کتێبخانەی دەنگی هاوکاری. کتێبی باوکی ئەو، نووسەر پەرینووش سەنیعی، وەرگێڕانی لە فارسییەوە ڕووناک شوانی، بابەت ڕۆمان، نۆبەتی چاپ یەکەم 2014، چاپخانەی پەنجەرە، تیراژ 1000 دانە. ژمارەی سپاردن لە بەڕێوەبەرایەتی گشتی کتێبخانە گشتییەکان ژمارە 1770 ی ساڵی 2014 ی پێدراوە. خوێندنەوەی، دەشنێ عومەر. مۆنتاژ، ڕێبین کازم. سەرپەرشتیاری پڕۆژە، خەیروڵا نیعمەت. ئەم وەرگێڕانە پێشکەش بە ڕەوانی پاکی هاوەڵی ئازیزم ساماڵ ئیسماعیل حەیدەر، ئەو مرۆڤەی دنیایەکی لە جوانی خوڵقاندبوو، ئەو کچە شۆخ و ژیرەی بە بێدەنگی ژیا و بە کش و ماتی پێشوازی لە مەرگ کرد. پێشکەشە بە کەمئەندامانی نیشتمانەکەم، ئەو مرۆڤە ئازایانەی بە ململانێیان لەگەڵ ژیاندا شرۆڤەی جوانییەکانمان بۆ دەکەن. ڕووناک شوانی. نامەی ڕۆماننووس پەرینووش سەنیعی. ڕووناکی ئازیز، سوپاسگوزارم کە کتێبی دووەمیشت وەرگێڕاوەتە سەر زمانی کوردی، هەرچەندە بەداخەوە کوردی نازانم. وەلێ هەموو ئەو هاوڕێیانەی کتێبەکەیان خوێندۆتەوە گەلێک ستایشی وەرگێڕانەکەت دەکەن. دیارە بابەتی ئەم کتێبە مەبەستی کتێبی دووەمە کە ناوەڕۆکەکەی بابەتێکی دەروونناسی منداڵە لەگەڵ کتێبەکەی تردا بەشی من، کە لە گیروگرفتی نەوەیەک لە ژنانی ئێران لە بارودۆخێکی دیاریکراودا دەکۆڵێتەوە. تەواو جیاوازە، بەڵام بە بڕوام بە تواناکانی ئێوە لە وەرگێڕاندا، دڵنیام ئەم کتێبەش جێی خۆی لە دڵی خوێنەری ئازیزی کورددا دەکاتەوە، هیوادارم ڕۆژگارت پڕ لە سەروەری بێت. پەرینووش سەنیعی. باسێکی ژیانی نووسەر پەرینووش سەنیعی. پەرینووش سەنیعی لە ساڵی 1949 لە تاران لەدایک بووە، لە قۆناغی ئامادەییدا بەشی وێژەی و لە زانکۆدا خوێندنی لە بەشی دەروونناسیدا تەواو کردووە و لەو بوارەدا کاری کردووە. سهم من کە لە ساڵی 2011 لە ژێر ناوی بەشی مندا وەرم گێڕاوەتە سەر زمانی کوردی، یەکەمین ڕۆمانی سەنیعییە. ئەم ڕۆمانە وەکوو باشترین ڕۆمانی ژن لە ساڵی 2010 لە ئیتالیا دەستنیشان کرا و خەڵاتی نێونەوتەوەیی پیکاجۆی وەرگرت. ڕۆمانی بەشی من بۆ سەر شەش زمان وەرگێڕدراوە. ئەم ڕۆمانە، باوکی ئەو، دووەمین ڕۆمانی سەنیعییە و سێیەم ڕۆمانیشی، ئازاری پێکەوەنووسان، ژیاننامەی لالە و لادنە، دوو ژنە جمکە بەناوبانگەکەی ئێران کە پێکەوە نووسابوون. ئەم ڕۆمانە، باوکی ئەو، لە کێشەگەلێک دەدوێت ڕۆژانە بە بەرچاومانەوە ڕوو دەدەن و کاریگەری ڕاستەوخۆ لەسەر دەروونی دەوروبەرەکانمان دادەنێن. بێ ئەوەی هەستی پێ بکەین بێباکانە بە تەنیشتیاندا تێدەپەڕین و چاوپۆشی لێ دەکەین. ئاریشەگەلێک ورد یان درشت پێوەندی تاکەکانی نێو خێزان، منداڵ و دایک و باوک دیاری دەکات. هەندێک جار مەوداکان بە ڕادەیەک دوورن، دیوارەکان بە ڕادەیەک بەرزن، لێک دوورکەوتنەوەیەکی ترسناک لە نێوان ئەندامانی خێزاندا ڕوودەدات، دوور نییە بە لێکترازان یانژی بەوە ڕابگات، ڕکابەرییەکی ناتەندروستی لێ بکەوێتەوە، ئەمە زەقتر دەبێتەوە ئەگەر لەبەر هەر هۆیەک دایک و باوکان لە مامەڵەیاندا فەرق و جیاوازی بخەنە نێوان منداڵەکانیانەوە. کێشەیەکی جیددی دیکە کە ڕۆماننووس ئاماژەی پێ دەدات، بوونی زارۆکێکی کەمئەندام یانەکو گەشە سنووردارە لە خێزاندا، ئەم منداڵانە بەهۆی کەموکوڕیی جەستەییەوە هەستیارتر دەبن، واتە پێویستیان بە مامەڵە و سۆزێکی فرەتر و تایبەتی هەیە. لە سایەی کەشێکی تەندروست و ئاسوودە، بەهرە چەپێنراوەکانیان دەردەکەون. لەم ڕۆمانەدا شەهابی گۆشەگیر لە هەندێک شوێندا لە قاڵبێکی کۆمیدیدا ئازارەکانی خۆیمان بۆ دەگوێزێتەوە، بە دەم گریانەوە بزە دەخاتە سەر لێومان و پێمان ئێژێت، ئەگەرچی لە منداڵانی تر زیرەکتر نیم، لێ گەوج نیم. هەر وەکو هەمووتان هەست و نەستم هەس، لەبەر ئەوەی ڕاستگۆم و فرت و فێڵ نازانم دەوروبەرەکەم بە دەستی کەمم دەگرن و بە گێلم دەزانن، وەلێ تۆی خوێنەر ئاگادار بە ئەمە ڕووە ڕاستەقینەکەی منە. لەم ڕۆمانەدا نووسەر توانای خۆی لە بواری دەروونناسیدا دەخاتە گەڕ و دەروازەی چارەسەریمان بۆ واڵا دەکات. خانمی سەنیعی ئازار، هەست و فەنتازییەکانی ئەم منداڵەمان هێند بە جوانی بۆ دەگێڕێتەوە، لەگەڵ خۆیدا دەمانباتە نێو دنیا کپ و بێدەنگەکەی شەهاب و وامان لێ دەکات لەگەڵ سات بە ساتی ئازارەکانیدا بژین و هاوسۆزی بین، هاوکات موچیاریمان دەکات، هەڵسەنگاندنمان بۆ مرۆڤەکان بە جۆری ڕوخسار، جلوبەرگ، پلە و پایە نەبێت، بەڵکو مرۆڤبوونمان بخەینە پێش هەموو شتێکەوە، نووسەر گرێ دەروونییەکانی ژن و ئارەزووە چەپێنراوەکانی لەنێو کۆمەڵگە داخراوەکاندا لەیاد نەکردووە، هەوڵی داوە لەسەر زاری چەند قارەمانێکی ڕۆمانەکەوە بەرجەستەی بکات. لێرەدا بە پێویستی دەزانم سوپاسێکی گەورە و فراوانی ڕۆماننووسی بەڕێز ڕێواز ئەحمەد و خاتوو نیشتیمان عوسمان بکەم، کە ئەرکی پێداچوونەوەی وەرگێڕانەکەیان لە ئەستۆ گرت و خۆم بە قەرزداری هەڵەچنی و پێشنیارەکانیان دەزانم، هیوادارم بەم کارەم توانیبێتم کەلێنێکی خاڵی لە بوونی ئەم جۆرە بەرهەمانە لە کتێبخانەی کوردیدا پڕ بکەمەوە. ڕووناک شوانی، سوێد، 18 ی هەشتی 2014. بەشی یەکەم شەهاب ئەرێ شەهاب ئەمە تۆی؟ بەڵێ. چەند بچکۆلە بووی، ئەمە کێیە ئاوها لە ئامێزی گرتووی؟ لە وێنەکە ڕامام، ئەمە کێیە؟ دەبێت کێ بێت؟ دڵم داخورپا و متەقم لێ بڕا، لە دەوروبەرم ڕوانی منەی ڕێگەی دەربازبوونم دەکرد. ماڵەکەمان جمەی دەهات، بەشێک لە میوانەکان هاتبوون، دایکم ئەمانی لە کوێ دیتبوونەوە؟ بەڕاستی گەورەبوون ئەوەندە گرینگە؟ من گۆڕانێکی ئەوتۆم لە خۆدا بەدی نەدەکرد، منداڵەکان وێکڕا قسانیان دەکرد، دەخەنینەوە و کەلوپەلی ماڵەکەیان دەقرساند، منی خانەخوێ نەمدەزانی چی بکەم، چەند دۆستێک وەژوور کەوتن، ئەوانی دی دەوریان لێدان. دەرفەتەکەم قۆستەوە و بە تاڵووکە و خێرا بە قاڵدرمەکاندا بۆ سەرێ هەڵاتم، کاتێ دەرگەی ژوورەکەم داخست و باڵم پێوەدا، هەرچەندە فرە ماندوو نەبووم، کەچی هەناسە پڕکێم وێ کەوتبوو. دەنگێکی ئاشنا لە ناخمەوە گوتی، دیسانەوە چ گلاراوێکتە؟ بەدەر لە ویستی خۆم بە دەنگی بەرز وەڵامم دایەوە، نازانم. دەنگی منداڵەکان لە مێشکمدا دەزرینگانەوە. ئەمەش ئەو خەڵوەتە نییە کە ئاتاجی بووم. لە ژوورەکە وەدەرکەوتم، دەرگەی بانێژەکەم کردەوە و بێ چرپە چوومە دەرێ. کۆشام دەرگەکە کڵۆم بدەم، کزەیەکی سارد لە سەر تەوێڵە گەرمەکەم نیشت. هەناسەیەکی قووڵم هەڵکێشا. تەماشایەکی نەردەوانە قەدەغەکراوەکانی پشت بانێژەکەم کرد. بڵاچەیەک بە پشتمدا هات. ئەمە هەمان ئەو ئازارە بوو کە بە ڕوانین بۆ ئەم نەردەوانانە هەستم پێ دەکرد و نەمدەزانی هۆیەکەی چی بوو. شتێک لە هزرە ئاڵۆزەکەمدا دەوروژا، بە نەردەوانەکاندا سەرکەوتم، چەندی بەسەر هاتنم بۆ ئێرە گوزەرابوو، ڕۆژێک، سەدساڵ، کاتەکان تێکەڵ بە یەکدی ببوون و بە خێراییەکی سەرسوڕهێنەر بۆ دواوە دەگەڕانەوە. ئەوی دەمێ لەسەر سەکۆی ناوەڕاستی بانێژەکەی پشتەوە دانیشتم، منداڵێکی 4-5 ساڵانە گێژ و تۆقیو بووم. لەو ڕۆژەوەی پەیم بە گێلییەکەم بردووە، بەم وشەیە هەستیار بووم. هەر کاتێ بەم ناوە بانگیان دەکردم، تووڕە و تەنگەتاو دەبووم. دەمزریکاند، شتێکم دەشکاند یان لە یەکێکم دەدا و فەرتەنەیەکی چاکم دەنایەوە، وەلێ لەو ساتەوەی ئەو ڕاستیەم قبوڵ کرد، ئیدی گۆڕرام، بە ژنەفتنی ئەم ناوە توڕە نەدەبووم، لێ هەروەکی ئەوەی شتێک بینەقاقای دەگرتم، یەکێک چنگی لە دڵم گیر دەکرد و هەموو ڕەنگەکان بۆر دەچوونەوە، ڕۆژ چیدی نەدەدرەوشایەوە، سەراسیمە چاوم بۆ گۆشەیەک دەگێڕا، لە سوچێکدا ڕۆدەنیشتم، ئەژنۆکانم لە ئامێز دەگرتن، سەرم لەسەریان دادەنا و خۆزگەم دەخواست لەمەش بچووکتر ببمەوە، بە ڕادەیەک کەس نەتوانێت بمبینێت. چیتر هێزی یاریکردنم نەدەما. خەندەم لە یاد خۆم دەبردەوە، هیچ شتێک دڵخۆشی نەدەکردم. ئەم ڕەوشە چەند دەمژمێرێک درێژەی دەکێشا و هەندێ جاران یەک دوو ڕۆژی دەخایاند. یەک دوو ڕۆژ بۆ منداڵێکی چوار ساڵانە چییە؟ ڕەنگبێ بە قەرای یەک دوو مانگی مرۆڤێکی بەتەمەن بێت. پێم وابێت ئەو دەمانەی بە ڕک و قینەوە هاشاوڵم دەبرد لە ئێستا باشتر بووم، سەڕەڕای ئەوەی تەمبێ دەکرام. شەڕیان لە تەکدا دەکردم، لێیان دەدام، ئەمنیش دەگریام، لێ هەموو شتێک بە زوویی کۆتایی پێ دەهات، یەک دوو دەمژمێرێک بەو لاوە درێژەی نەدەکێشا. خۆ جارێ لە بەراییدا پێم وابوو گێلی تشتێکی باشە و هەینێ بە گێل گازیان دەکردم، شادمان دەبووم، چوون هەمووان بە خۆشییەوە ئەوەیان دەگوتەوە. خەسرەوی ئامۆزام یەکەمین کەس بوو پەی بە گێلییەکەم برد و ئەو ناوەی لێنام، دەمێ منی دەبینی دەیگوت، ئای چ گێلێکی چاکی، وەرە بزانم، وەرە سەرت لە عەردەکە گیر بکە و قاچەکانت بۆ حەوا بەرز بکەوە تا نقوڵێکت بدەمێ، ئافەرین کوڕی باش. هەرچیەکی پێ بگوتمایە لاریم لێ نەدەکرد، ئەو هەم پێ دەکەنی و دڵخۆش دەبوو، هەم خەڵاتیشی دەکردم و دنەی دەدام، فریشتەی ئامۆزاشم لەبەر گێلییەکەم زۆری خۆش دەویستم، منی بە گێلۆکە چکۆلەکەم بانگ دەکرد و لە ئامێزی دەگرتم، چەندم حەز لە بۆن و بەرامەی بوو، ئەویش بە کارەکانم دڵشاد دەبوو، دەخەنییەوە، شوکولاتە و ساردەمەنی بۆ دەکڕیم، من زۆرم حەز لە شوکولاتە و ساردەمەنی بوو، لێ ڕاستییەکەی بە شادمانی وی پتر خۆشحاڵ دەبووم، ئامادە بووم لە پێناو فرەتر دڵخۆش بوونی ویدا هەموو شتێک بکەم. ئەوان هەمیشە بە دەم پێکەنینەوە پێیان دەگوتم گێلە، دیارە منیش پێم وابوو گێل شتێکی باشە، نەمدەزانی خەڵک بێجگە لە دڵخۆشی بە شتی دیکەش پێدەکەنن، ئیدی چی بکەم ئەمنیش گێل بووم. ژیانم بەر لە پەی بردنم بە ڕاستیە تاڵەکان ڕووناکتر بوو، ئاسمان ڕوونتر بوو، دەمتوانی چەندین دەمژمێر لە ناو باخچە بچکۆلانەکەی ماڵەکەمان بگەڕێم و بە ڕامان لە خاک، گەڵا و ئەو کرمە قاوەییانەی پاش باران دەهاتنە دەرێ ببەمە سەر و هەر ساتەی شتێکی نوێ بدۆزمەوە. دارە تاقانەکەی باخچەکەمان دۆستێکی زیندوو و وریا بوو، هەموو جارێ دوای ئەوەی لە سەیرانی نەورۆز دەهاتینەوە، گوڵی دەداینێ، دەمزانی ئەو لە خۆشیاندا ئەوە دەکات، چوون تەنها یەک جار و دروست دەمی هاتنەوەمان گوڵەکانی دەپشکووتن، چەند ڕۆژێک دواتر ڕەنگەکەیان دەگۆڕا و هەڵدەوەرین، دواتریش گێلاسی سووری بە تامی دەداینێ، ئەرکی ئەو بەرهەمهێنانی میوە بوو. وەلێ گوڵبەخشینەکەی لە پێشوازیکردن لە من بەولاوە، کە لە ماڵەکەدا لە هەمووان پتر خۆشم دەویست، هیچ مەبەستێکی دیکەی نەبوو، دەمانێک بە ڕووناکیی تیشکۆڵەکانی خۆر، کە لە تەنیشت پەردەکەوە بەر ژوورەکە دەکەوت، کایەم دەکرد، لەو گەردییە لە نێویدا دەخولایەوە ڕادەمام. ئەستێرەکان لە شەودا وریشەیەکی سەیریان هەبوو، وەلێ مانگ، مانگ تشتێکی دی بوو، پەیڕەوی هیچ یاسا و ڕێسایەکی نەدەکرد، ئاکاری مناڵێلی لاساری هەبوو. لە ڕواڵەتدا ئەرکی ڕووناککردنەوەی گەردوون بوو لە شەودا، وەلێ ئەگەر هەوەسی لێ نەبوایە، هەڵنەدەهات، کەچی لە ناوەختدا سەر و سەکوتی دەردەکەوت، بە شێنەیی بەرەو نێوەندی ئاسمان دەکشا، بەیانیان جارجارێ لە تەنیشت خۆرەوە دەمبینی، خۆی کاڵ دەکردەوە بۆ ئەوەی کەس نەیبینێت، فرەزانانە دەخەنییەوە، هەندێک جار تەنها سەری دەردەهێنا و بۆی دەڕوانیم. لێ هەنگێ دەبوو بە کوڕێکی چاک، ئیدی کەس لە هەمبەریدا خۆی بۆ ڕانەدەگیرا، دەمی خۆرئاوا بە جلوبەرگێکی ڕێکوپێکەوە، دەموچاو شۆردراو، قژداهێنراو، درەوشاوە و ئاکار شیرین دەردەکەوت و هەمووانی سەرسام دەکرد، سەڵاواتیان بۆ دەنارد و عەجولییەکەیان فەرامۆش دەکرد. وەلێ هەر چۆنێک بێت هاوکایەیەکی ناوازە بوو، هەمیشە ئامادە بوو بە دوومدا هەڵبێت، هاوشانی من بە دەوری حەوزەکەدا دەسووڕایەوە و لە خۆڕا دروست کاتێ من دەوەستام ئەویش ڕادەوەستا، تەنانەت تاقە جارێکیش هەڵەی نەدەکرد و هەنگاوێک چییە پێش نەدەکەوت، بڕوام بەوەی هێنابوو کە ڕشتەیەک پێکمان دەبەستێتەوە. ئەو هاوەڵی من بوو، چون تەنها بە دووی من دەکەوت. لەسەر سیسەمی حەسارەکە، لەسەر گازەڕای پشت دەخێڵ دەبووم و تەماشام دەکرد، هەمووان لە حەوشەکەدا دەهاتن و دەچوون، کەچی ئەو ندەکەوتە شوێن کەسیان، ئەو خودی من بوو، کەس نەیدەتوانی ناچاری کارێکی بکات. بەڵێ من مانگ و ئارشخۆر بوو، دروست کاتی خۆی دەهات و دەڕۆیشت و هەرگیز سەرپێچی نەدەکرد. لەو ڕۆژگارە ئاسوودانەدا نەمدەزانی گێلم. لە ترۆپکی وشیاریدا بووم، ئیتر چیدی ڕۆحم بەو ڕادەی بێدارییە نەگەشت. ئەو ڕۆژەی پێیم بەوە برد گێلی باش نییە، ڕۆژێکی فرە ناخۆش بوو. پێوە بووم بۆ ماڵی مامم دەچووم، کە چەند ماڵێک لەولای ئێمەوەن، خەسرەو لەگەڵ هاوەڵەکانی لە کۆڵانێدا یاری دەکرد. ئەو وەکوو ئارشی ئێمە نەبوو هەمیشە کتێب بخوێنێتەوە، بەڵکوو هاروهاج بوو، مامم دەیگوت، لە ئارشەوە فێر بە، هەرچەندە ساڵێک لە تۆ منداڵترە، هاوپۆلی تۆیە، هەموو ساڵێکیش بە یەکەم دەردەچێت، کەچی تۆ هەموو ساڵێک لە چەند وانەیەکدا دەرناچیت، لە دواڕۆژیشدا ئەو دەبێتە جەنابی دکتۆر و. ئەتۆش دەبیتە شۆفێری وی، جا بزانە، وا پێم گوتی. فەتانە خانمی دایکی خەسرەو بەم قسەیە دەهری دەبوو دەیگوت، گوویان خواردووە، منداڵەکەم دەیانی وەکو ئەوان لە گیرفانێ دەنێت. سەیری گیرفانی خەسرەوم دەکرد، گەلێک لەوە بچووکتر بوو جێی کەسی تێدا ببێتەوە، جا کەی ساڵێک لەم منداڵترە؟ ئەو پەڕەکەی چەند مانگێکە، پاشان ئەوان منداڵەکەیان زوو لە قوتابخانە دانا، وەکی دی ئەم لە شوێنی دروستی خۆیدایە، وەها ئێژێت هەرچەندە گەورەتری هاوپۆلی ئەویت، پیاو وا دەزانێت کوڕەکەم لە وانەکانیدا دەرنەچووە و لە خوێندن دواکەوتووە. مامۆ حوسێن گوتی، بوەستە خانم، با لەم کونەوە بێت، ئەوەش دەبینین. فەتانە خانم گوتی، بەڵێ بەڵێ، جا تۆ باوکی بیت، ئەمیش بە هیچ نابێت. ئەوان هەمیشە بە شان و باڵی منداڵەکەیاندا هەڵدەدەن، ئەتۆش منداڵە کڵۆڵەکەی من سەرکوێر دەکەیت. فەتانەی ئامۆژنم ئاوها بوو، وەختارێک دایکم دیار نەبوایە دەیگوت، عەنتەر خانم پێی وایە بە تەواوکردنی زانکۆ هونەری نواندووە، فیزم بەسەردا دەفرۆشێت، با ئەمجارە بیبینم بە خزمەتی دەگەم، خوا ڕەحمی کردووە ئەم منداڵەی چون مانگایە، هەر ئاوها گێژ و لاڵ لە مرۆڤ دەڕوانێت، ئەگینا مەگەر خوا خۆی بزانێت چەندی پۆزی منداڵەکانی لێ دەدات. ئەم قسانەی لە هەمبەر من دەگوت، چون من گێل بووم، متەقم لێوە نەدەهات، ئەرخایەن بوو ناتوانم ئەمانە بۆ دایکم بگێڕمەوە، وەلێ عانێ دایکمی دەبینی، قسەکانی خۆی لە زەیندا کاڵ دەبوونەوە، ئیدی نەیدەویست بە خزمەتی بگات، بە زمانی شیرین دەیگوت. تۆ خوێندووتە و لە ئێمە تێگەیشتووتری، دایکم دەیگوت، حەدم نییە، جا ئەم قسانە چین؟ شەرم دایدەگرت و چی دی متەقی لێوە نەدەهات. من دڵم بە فەتانە خانم دەسووتا، بەم ڕادەیە هەموو شتێکی بیر دەچووەوە، ئەگەرەکوو زمانم هەبووایە بە بیرم دەهێنایەوە. هەر چۆنێک بێت لەو ڕۆژانەدا خەسرەو کاتێ منی بینی گازی کردم و گوتی. هۆشەها بەگێل وەرە وەرە. ئەمنیش خارم دا و لە پاڵ دەستیەوە وەستام، لە بەردەمم ئیکلامی کێشا، دەستەکانی لە سەر شانم دانا و گوتی. ئافەرین کوڕی باش، ئێستا دەمەوێت بە هاوەڵەکانمی نیشان بدەی چ گێلێکی چاکی، منیش دواتر ساردەمەنییەکی گەورەت بۆ دەکڕم. باشە؟ دەی لەم سووچە سەرت لە سەر زەویەکە دابنێ و پێیەکانت بە دیوارەکەوە گیر بکە. زەوییەکە پیس و خۆڵاوی بوو، حەزم لە خاک و خۆڵ نەبوو، تەماشایەکی دەوروبەرم کرد بۆ ئەوەی شوێنێکی باشتر یان شتێک بدۆزمەوە سەری لەسەر دابنێم، خەسرەو گوتی. چاوەڕوانی چی دەکەیت، تۆ گێلۆکەیەکی باش بوویت، دەی دەست و برد کە، لەبەر خاتری من سەرت لەسەر زەوی دابنێ. دەشیا لەبەر دڵی وی ئەم کارەم بکردایە. بە خۆشحاڵییەوە سەرم لە بان زەوی و پێیەکانم بە دیوارەکەوە گیر کرد. هەموو دڵخۆش بوون و خەنینەوە. ئینجا گوتی. دەی، ئێستا خۆت لە خۆڵەکە بگەوزێنە تا هەموو شوێنێکت سپی دەبێت. خۆڵەکە پیس بوو. هەموو جارێک کە خۆڵاوی دەبووم دایکم لەگەڵم بە شەڕ دەهات. خەسرەو گوتی کوڕی چاک زوو کە، کوڕێل، چەپڵەی بۆ لێ بدەن. ئیدی چارم نەما، ئەوان فرە حەزیان دەکرد ئەوە بکەم، ئەمنیش لەسەر خۆڵەکە ڕاکشام و منداڵەکان چەپڵەیان لێ دەدا و بە پێکەنینەوە دەیانگوت. ئافەرین گێلە، ئافەرین گێلە، تل بدەرەوە، تل بدەرەوە. هەرچەند فرەتر دەتلامەوە، ئەوان پتر دڵشاد دەبوون و پێدەکەنین. دەمزانی دایکم لێم تووڕە دەبێت، وەلێ گرنگ نەبوو، خۆشی خەسرەو و هاوەڵەکانی ئەوی دەهێنا. فەرەج بەراز گوتی. واتە تۆ هەرچی پێ بێژیت ئەم جێبەجێی دەکات؟ ئەرێ ئەی چۆن دەیکات، ئاخر ئەمە گێلۆکە خاسەکەی خۆمە. فەرەج تەماشایەکی دەوروبەری کرد و گوتی، کەواتە پێی بێژە لە ئاوی ئەم جۆگەلەیە بخواتەوە. فەرهاد گوتی، نە بابە نایخواتەوە، هەرچەندە گێلیش بێت ئەمە ناخواتەوە. فەرەج گوتی، ئاخر ئەم دەڵێت هەرچیەکی پێ بێژم دەیکات. خەسرەو بە فیزێکەوە گوتی، بەڵێ هەرچی پێ بێژم دەیکات. وەرە کانێ من گرەو دەکەم لەم ئاوە ناخواتەوە، چ دەڵێی خەسرەو؟ گرەو دەکەیت؟ خەسرەو گوتی، لەسەر چی؟ لەسەر چەقۆ دەسک سەدەفیەکە، بەڵام ئەگەر هاتوو نەیخواردەوە، دەشێ تۆ پاسکیلەکەتم بدەیتێ. خەسرەو گوتی، چی؟ چیت بدەمێ؟ چەقۆ لە کوێ و پاسکیل لە کوێ؟ خۆ من گێل نیم، گێل ئەمەیە. باشە کەواتە هەفتەیەک بیدە دەستمەوە ڕازیت؟ نا ڕۆژێ. باشە ڕازیم. خەسرەو هاتە پەنام و ئەمجارەش دەستی لەسەر شانم دانا و گوتی. شەهاب گیان، ئێستا گەرەکمە بەمانی نیشان بدەیت چ گوێڕایەڵێکی چاکیت. وەرە تۆزقاڵێک لە ئاوی ئەم جۆگەلەیە بخۆرەوە، جا دوایی بە خۆم دەتبەم بۆ سەندەویچ فرۆشەکە، بابۆڵەیەکی گەورەت بۆ دەکڕم، پاشان ساردەمەنییەکت دەدەمێ. باشە؟ نا، نەمدەویست. ئاه، ئاوی جۆگەلەکە ڕەش بوو، کرمی تێدا بوو، بۆنێکی ناخۆشی لێوە دەهات. ڕووم وەرگێڕا. شەهاب گیان بڕوانە، لە بەردەم هاوڕێکانمدا شەرمەزارم مەکە، ئەی منت خۆش ناوێت؟ دە وەرە باریکەڵڵا، تەنها قومێک. فەرهاد گوتی، نە بابە نایخواتەوە، بە خۆم گوتم، هەرچەندیش گێل بێت، هەر دەزانێت دروست نییە بیخواتەوە. جا بۆ نا، کوڕی چاکە دەیخواتەوە، من پێی بێژم دەیخواتەوە، وا نییە؟ دەی وەرە ناز مەکە، تەنها قومێک. من لە کرمەکانی ناو ئاوەکە دەترسام. دەستم لە دەستی ڕاپسکاند و بەرەو ماڵێ هەڵاتم، وەلێ هێشتا دوو شەقاو نەڕۆیشتبووم، لە پشتەوە ئێخەی کراسەکەی گرتم. ها، بۆ کوێ؟ وات دەزانی دەهێڵم دەرباز بیت؟ هەتاکو لەم ئاوە نەخۆیتەوە نابێ بڕۆیت. گریان بەربینی گرتبووم، خەریک بوو ئێقم دەکردەوە، پشتی ملی گرتم و سەرمی لە ئاوەکە نزیک کردەوە. خەسرەو گوتی، دەی کوڕێل دنەی بدەن، چەپڵەی بۆ لێ بدەن، بڕوانن خەریکە دەیخواتەوە. کەس چەپڵەی لێ نەدەدا، وێدەچوو هەمووان قێزیان دەکردەوە. بە تۆبزی سەرمی بۆ ناو ئاوەکە پاڵنا، لووتم بەر لیتاوە بۆن ناخۆشەکەی ئاوەکە کەوت، هەستم بە خنکان کرد. لە ناکاو ڕاپەرجوویەک ڕووی دا. دەستی شل بووەوە و توانیم سەر بەرزەوە بکەم. دەنگی ئارشم ژنەفت هاواری دەکرد. وێڵی بکە گەمژە! من وەلا داکەوتم. ئاوم نەخواردبۆوە، لێ دەموچاوم پیس ببوو، قێزم دەکردەوە و هەر لە وێندەرێ ڕشامەوە. گەمژەی نەفام، چیت لە منداڵە داوە؟ ئەگەر لەم ئاوەی بخواردایەتەوە دەمرد. بۆچی تۆ شێتی؟ خەسرەو گوتی، نا، ئەم برایەی تۆ شێتە. گێلەی گەمژە، لە پێناو ساردەمەنییەکدا هەرچی پێ بڵێی دەیکا، لە پێناو بابۆڵەیەکدا گەرەکی بوو لەم ئاوە بخواتەوە، ئەرێ کوڕ گەل وا نەبوو؟ فەرەج گوتی. دروست ئێژێت، براکەت شێتە، نابێت وێڵی کۆڵانی بکەن. ئارش گوتی، تۆ بێدەنگ بە، بە خۆت شێتی. نا بابە، ئەنگۆ هەمووتان شێتن، ئەگەر تۆ شێت نەبوویتایە ئەوەندەت نەدەخوێند. ئارش بە قینەوە دەستی گرتم و بە دووی خۆیدا بەرەو ماڵێ ڕایکێشام. بەشی دووەم دایکی شەهاب پێوە بۆم فراوێنم بە شادی دەدا دەنگی دەرگەکەم ژنەفت گوێم نەدایە تا شەهابی لە خۆڵ و قوڕگەوزاودا دەست لە ناو دەست ئارش لە بەردەمم وەستا بێ ویستی خۆم هاوارم کرد وەی دایکت بمرێ بۆ وات لێ هات ئەدی نەمگوت جلەکانت پیس نەکەیت؟ ئارش بە توڕەیی و قینەوە بەسەرهاتەکەی کۆڵانی گێڕایەوە، لەگەڵ هەر وشەیەکیدا هەستم دەکرد خوێن بە تەوژمێکی پترەوە هوروژم بۆ مێشکم دەهێنێت، ئازای جەستەم دەلەرزی، شادیم هەڵگرت، دەستی شەهابم گرت و بێ گوێدانە سیپاڵ و سەر و گوێلاکم بەرەو ماڵی حوسێن ئاغا و فەتانە خانم ڕۆیشتم. لەبەر دەرکە دەستی شەهابم بەردا، بە هەموو توانامەوە پلم لەسەر زەنگەکە دانا، هەتاکوو دەرگاکەیان نەکردەوە پەنجەم هەڵنەگرت. لەگەڵ کردنەوەی دەرگەکە دەستی شەهابم ڕاکێشا، لە حەوشەکە تێپەڕیم، دەرکەی هۆڵەکەم کردەوە و لە وێندەرێ بە فەتانە گەیشتم کە بە پەشۆکاوییەوە هاتە دەرێ. حوسێن و شەهێن و فریشتە و خەسرەو لە بەردەم تەلەفیزیۆنەکەدا ڕوونیشتبوون. سینیی چایەکە لەسەر مێزەکە بوو. فریشتە وەکوو هەمیشە بەرەو پیرم ڕایکرد و شادی لە باوەشم دەرهێنا. هیچ گوێم بەو نەدا. دەتگوت چاوم لە خەسرەو بەولاوە کەسی دی نابینێت. دڵەکوتێکەم خێراتر ببوو. بە دەنگێک کە بۆ خۆشم نائاشنا بوو قیڕاندم، ئەتۆ چیت لە منداڵە داوە؟ دەڕۆستی دێی، بیرت لەوە نەدەکردەوە ئەگەر بێت و لەو ئاوە بخواتەوە نەخۆش دەکەوێت؟ بۆ سەر دەنێیتە سەری؟ خەسرەو بە داماوییەوە گوتی، ئامۆژن، من چی بکەم؟ ئەمە لە پێناو ساردەمەنی و شوکولات هەموو شتێک دەکات، چونکە گێلە. هەموو منداڵەکان لە کۆڵان شەڕی پێ دەفرۆشن، من ئاگام لێیەتی، بۆ ئەوەی کەس لێی نەدات. پێم گوت، چی چی؟ گێلی چی؟ شەرم دات ناگرێ ناو و ناتۆرە لە منداڵەکە دەنێی؟ هیچ گێل نییە. حوسێن ئاغا بە هێمنی گوتی، مریەم خانم خۆت دڵگران مەکە، بۆ وا تووڕە دەبیت؟ دروستە هەندێ منداڵ لەوانی دیکە کەم ئاوەزترن، منداڵێکی وەکوو ئارش زیرەک و بەتوانایە، یەکێکی تریش وەکوو ئەم زەین کوێرە. گوتم، نەخێر وا نییە، زەین کوێر نییە، ئێوە خەریکن ناو و ناتۆرەی لێ دەنێن. فەتانە بە گاڵتەجاڕییەوە گوتی، وای، چما ناتەوێ ئەو ڕاستییە قبووڵ بکەیت؟ منداڵێک تاکوو ئەم تەمەنە قسە نەکات، ئیدی کەم ئەندامە. گوتم، نەخێر قسە نەکردنی هیچ پەیوەندییەکی بە کەم ئەندامییەوە نییە، دکتۆرەکەشی گوتوێتی هەندێ منداڵ درەنگ زمانیان دەپشێت، هیچ کێشەیەکی هزریشی نییە. فەتانە گوتی، ئەم قسانە چین؟ تا نوکە نەمانبینیوە منداڵێکی چوار ساڵان یەک وشە نەیەژێت، ژیر و بە ئاوازیش بێت. ماشەڵڵا ئەم خەسرەوەی من گاگۆڵکێی دەکرد و قسانیشی دەکرد. بە ڕک و قینەوە گوتم، نا هێشتا لە سکتا بوو زمانی پژابوو، وەلێ زیرەکیش نییە، کەوابێ درەنگ و زوو ئاخافتن پەیوەندی بە هۆشەوە نییە. فەتانە لچی هەڵقرتاند و گوتی، وای، حوسێن ئاغا دیوتە لەبەر ئەو کوڕە گێلەی چی بە کوڕەکەم دەڵێت؟ حوسێن ئاغا لە شوێنەکەی خۆی بزوا بۆ لای من هات و لە کاتێکدا هەوڵی دەدا هێمن بێت گوتی، براژن هێور بەرەوە، دەبێت لە جیاتی تووڕەبوون بیرێک لە حاڵی ئەم منداڵە بکەینەوە. سات لە دوای سات دەنگم بەرزتر دەبۆوە. ئەم منداڵە هیچی نییە، ئێوە چارەیەک بۆ منداڵەکەی خۆتان بدۆزنەوە. مریەم خانم ئەم قسانە چین؟ براکەم قسەیەکی خراپی نەکردووە، لە دڵسۆزی خۆیەوە ئێژێت کوڕەکەتان بۆ دکتۆر بەرن، ئاخر منداڵێلی بنەماڵەی ئێمە هەموویان زرنگن، هەرگیز شتی ئاوهای تێدا هەڵنەکەوتووە. منیش گوتم، ماڵباتی ئێمەش هەموو زیرەکن، خەمتان نەبێت، ئەمیش هیچی نییە. بە توندی شادیم لە باوەش فریشتە دەرهێنا و بە شەهاب کە تاسا بوو بۆی دەڕوانیم گوتم، لەمەولا ئەوەی پێی گوتی گێل، بکێشە بە ناو دەمیدا، تێگەیشتی؟ لەمە پتر نەمدەتوانی بەرگەی ئەم ماڵە بگرم، دەستی شەهابم گرت و بێ ماڵئاوایی بەرەو ماڵێ گەڕامەوە. دەمزانی ئەم ڕەفتارەم بەلای ماڵە خەزوورانەوە، کە هەمیشە منیان بە هێوری و شەرمن بینیوە، نامۆ بوو، ئەو هەواڵە بە هەزار شاخ و باڵەوە چوون تۆپ دەتەقێتەوە، هەتاکوو گەیشتمەوە ماڵێ، بڵێسە لاسارەکانی تووڕەییم بۆ ماندوویی و خەمێکی قورس گۆڕان، زمانم کڵۆم ببوو، دەتگوت هەرچی لە ناخمدا پەنگی خواردبۆوە هەموویم هەڵڕشت، شەهابم بۆ گەرماوەکە برد و شۆردم، جلەکانیم گۆڕی، چاوی لێم نەدەترووکاند، هیچی ئەوتۆ لە نیگاکانی نەدەگەیشتم، دەمزانی ئەویش لەو ڕەفتارەم سەری سوڕماوە. لێ نەمدەزانی چۆنم هەڵدەسەنگێنێت، بە پێچەوانەی کپی و ئارامییە ڕووکەشەکەم، بە بەردەوامی لە ئاوەزی خۆمدا قسانم دەکرد و لە شەڕدا بووم. دەمێکی ناسر هاتەوە، جارێکی دی تووڕەییە دامرکاوەکەم ڕابوو، بە هەڵچوون و ڕکەوە گلە و گازندەم لەو ڕسوایی پێکردنەی جگەرگۆشەکەمان کرد، ئەو چوون هەمیشە بە بێدەنگی تەماشای کردم، قەیرێک سمێڵی جووی و گوتی. ئێستە پێت وایە چی بکەم؟ لەوانەیشە ئەوان دروست بێژن. بڕێک دۆش دامام و لێم ڕوانی، ئینجا وەکوو فیشەکە شێتە چووم بە ئاسماندا و هاوارم کرد، واتا تۆش پێت وایە ئەم منداڵە کەمئەندامە؟ ناسر گوتی، ئەگەر کەموکوڕییەکی نییە چما قسان ناکات؟ مەگەر دکتۆر نەیگوت گوێچکەی بێخەوشە و لە ڕووی جەستەییشەوە هیچ کێشەیەکی نییە، کەوابێ کەموکوڕیی هزری هەیە. گوتم، قسەی پووچ مەکە، منداڵەکەم هیچ گێل نییە، من دەزانم بە چاوانی لەگەڵم دەدوێت. ناسر گوتی، مریەم لێم گەڕێ، دەزانم ئەتۆ دایکیت، گەرەکت نییە ڕاستی قەبووڵ بکەیت. ئارێش درێژەی بە قسەکەی باوکی دا، دروست ئێژێت دایە، ئەگەر گێل نەبوایە، ئەو شتانەی کە پێیان دەگوت نەیدەکرد. پێم گوت، ئێ منداڵە نازانێت چاک و خراپ لە یەک جودا بکاتەوە، تۆ برا گەورەی ئەویت، دەبێت ئاگات لێی بێ. ئارێش گوتی، بە من چی، من هەر شەرم دەمگرێت لەگەڵ ئەو بڕۆمە دەرێ، هەموو دەڵێن براکەت گێلە، من هەرگیز نامەوێت برای ئەوهام هەبێت. پێم گوت، لاڵ بە، لە جیاتی ئەوەی ڕێگە نەدەی خەڵکی لەم قسانە بکەن، خۆتیش هەمان شت دەڵێیتەوە؟ ناسر گوتی، دروست ئێژێت مریەم، هەوڵ بدە ڕاستی قبووڵ بکەیت. منیش گوتم، نامەوێت لێم گەڕێن، کوڕی من هیچ گێل نییە، ئەم ڕاستییە لەگەڵ خۆتان بەرنە گۆڕەوە. ئیدی بە کوڵ گریام. بەشی سێهەم، شەهاب. تازە لە واتا ڕاستەقینەکەی گێلی گەیشتبووم، کەوابێت دەمێک بوو سووکایەتیم پێ دەکرا و پێم نەدەزانی. هەستم بە خەمێکی ئاوێتە بە تووڕەییەکی قووڵ دەکرد کە لە ناخمدا پەرەی دەسەند. پاشان بە ڕادەیەک لەم وشەیە نەفرەتم پەیدا کرد، بە ژنەفتنی سەرم مەنگ دەبوو، سوورهەڵگەڕانی ڕوخساری خۆم دەبینی، شتێک لە دەروونمدا دەجۆشا. بێ ویستی خۆم هەڵمەتم دەبرد و لەبەر ئەوەی بە قسە توانای دەربڕینم لە تەک بەرامبەرەکەمدا نەبوو، تشتێکم تێک دەشکاند. ورد و خاش و داغانم دەکرد. چیتر بە دەستی خۆم نەبوو. دەبوایە بە شێوەیەک ئەم هەستە تاڵەم لە دەروونم وەدەرنایە، ئەگینا دەمردم. ئەو دەمەی دایکم بە قین و تووڕەییەوە هەموو شتێکی بۆ باوکم گێڕایەوە، من لە سووچێکدا بە وردی گوێم بۆ قسەکانی ڕادەدێرا و بڵێسەی نەفرەتم کڵپەی دەسەند. وردەکۆڵانە چاوەڕوانی کاردانەوەی باوکم بووم، بە هیوا بووم ڕێ بگرێتە بەر و تۆڵەم لەوان بسێنێتەوە، بەلای کەمەوە دوو ئەوەندەی دایکم بەرگریم لێ بکات و خێزانەکەی مامم تێک و پێک بدات. کەچی بە ساردوسڕی و هێمنییەوە گوتی. ئەوان ڕاست دەکەن. سەراپای جەستەم لە تاو گریانی دایکم، قسەکانی باوکم و ئارێش کڵپەی دەساند. دەبوایە شتێک بکەم. چاوم بە دەرگە کراوەکەی ژووری ئارش کەوت کە پێشوازی لێ دەکردم. بێ چرپە خۆم خزانە ژوورێ. دەمزانی نابێت دەست بۆ شتومەکەکانی بەرم. لەوەتەی بە بیرم بێت ئەمەم لێ تاپۆ کرابوو. لامپای سەر مێزەکە هەڵکرابوو. کتێبەکان، پەڕاو و کاغەزی ورد و درشت پرش و بڵاو ببوونەوە. پێنووسە پاندانە تازەکەی لە تەنیشت مەقەبا گەورە و ئەستوورەکانی کە دوو ڕۆژی ڕەبەقی لە کاتی ئارش گرتبوو دانرابوو، شووشە مەرەکەبەکەم کە لەگەڵ پێنووسە پاندانەکە کڕیبووی هەڵگرت. دەنگی ئارش کاتێ دەیگوت پێم شەرمە لە تەک ئەمدا بۆ کۆڵان بڕۆم، هەموو ئێژن براکەم گێلە، لە گوێمدا دەزرینگایەوە. بە وردی مەرەکەبەکەم بە سەر کاغەز و مقەبا و کتێبەکاندا ڕژاند. کاتێ شووشە بەتاڵەکەم لە سەر زەوی دانا، هێور بوومەوە و هەستم بە ئۆخژنی کرد. دەتگوت ئاگرەکەی دەروونم دامرکایەوە. لە سەرەخۆ لە ژوورەکەوە دەرکەوتم و بە قادرمەکانا سەرکەوتمە سەرێ. لەگەڵ زریکەی ئارش، دایک و باوکم بە هەڵەداوان بۆ ژوورەکەی ڕایان کرد. سەرم لە درزی دەرگەکەوە هێنایە دەرێ بۆ ئەوەی چاکتر گوێم لە دەنگەکە بێت. ئارش بە دەم گریانەوە گوتی. هەموو ڕۆژنامە دیوارییەکانمی شێواندووە، دەشیا سبەینێ ڕادەستم بکردبایە، ئێستا چی بە مامۆستاکەم بدەم، ئەوەندەش پێوەی ماندوو بووم. بابە گوتی. مەرەکەبەکە چۆن بەسەریدا ڕژاوە؟ گوتی، لە خۆیەوە ناڕژێ، بە دڵنیاییەوە شەهاب ڕژاندوێتی. دایکم گوتی. بۆچی لە خۆڕا قسەی نابەجێ دەکەی؟ تا ئێستا شەهاب بێ پرس دەستی بۆ شتەکانت بردووە، ئیدی خوخودەی گەنەکاریشی بخەرە پاڵ، دیارە با هەڵی کردووە و ڕژاوە. باوکم وتی، دایکت دروست ئێژێ، پێم وا نییە شەهاب کاری ئاوها بکات. تا ئێستا شتی وا ڕووی نەداوە، هەرچەندە با بە ئێرە ناگات، پەنجەرەکان داخراون. ئەمە بەرایی گەنەکاریم بوو، تۆڵە چێژێکی خۆشی هەبوو، وێڕای ئەوەی شەپڕێو بووم، لێ ئەو دەمەی هەموو شتێک بە خێر گوزەرا. بە ئاسوودەییەوە لەسەر سیسەمە گەورەکەی ئارش کە لەم دواییانەدا بە من درابوو، لەگەڵ هەموو جووڵەیەکمدا جیڕەی دەهات، خێڵ بووم. ئیدی هیچ بەلامەوە گرینگ نەبوو چەندە بقین لەم سیسەمەیە. چەرپایە ئاسوودە و تۆکمەکەی خۆم کە بە شادی درابوو، زۆرم بەلاوە باشتر بوو. یانەکوو بە ڕادەیەک ئاواتەخواز بووم بۆ منیش سیسەمێکی چەکمەجەداری وەکوو ئەوی ئارش بکڕن. تەنانەت کاتێ شادی وەکوو هەموو شەوێک بە عەیارییەوە خۆی خزانە سیسەمەکەی دایکم و لە ئامێزی نووست، جاڕس نەبووم و ئیرەییم نەبرد. دەمێکی دایکم بۆ گۆڕینی جلەکەم و بە بیرهێنانەوەی ددانشتن بۆ ژوورەکەم هات، خۆم لە خەو دا. ئەو بە سەرسوڕمانەوە گڵۆپەکەی کوژاندەوە و چووە دەرێ. تەنانەت تاریکیش ترس و بیمی نەخستە دڵمەوە، وەکی ئەوەی بە ئەزموونە دژوارەکەی ئەو ڕۆژە گەورەتر ببووم. دروست نایەتەوە یادم وەلێ پێم وابێ لە هەمان شەودا بوو ئاسی و بەبی کە هەمیشە لە کونجێکدا خۆیان شاردبۆوە بە تەواوەتی دۆزیبنەوە. هەموو بەسەرهاتە تاڵەکەی ئەو ڕۆژەم بۆ گێڕانەوە. ئەوان دڵیان دامەوە و ستایشیان کردم. ئاسی گوتی. کارێکی باشت کرد، پڕ بە پێستی خۆی بوو. بەبی ماچی کردم و هەرسێکمان قەیرێک لە ژێر لێفەکەدا خەنینەوە. ئاسی گوتی، سبەینێ پاداشتەکەی باوکیشی لە دەستی دەنێ، ئەویش پێمان ئێژێت گێل. بیرمان لە زۆر شت کردەوە، ئەو کەلوپەلانەمان بە یاد هێنانەوە کە لە هەموو شتێک تر خۆشی دەوێن. سەرەنجام بە بێ سڵەمینەوە و دوودڵی گوتی. ئۆتۆمبیل! ئەو شەوە لە هەموو شەوێک درەنگتر چاوم چووە خەو. بە دەنگی ئوتومبێلەکەی باوکم چاوم هەڵهێنا، بە پڕتاو خۆم گەیاندە قەراخ پەنجەرەکە. ئاسی گوتی، ئاه داخەکەم درەنگ ڕابووین. لێ بەبی شادمان بوو، ئۆخژنێک بە دڵیدا هاتەوە. دڵم بە درێژایی ڕۆژەکە لە دۆخی ئاسایی خێراتر لێی دەدا و نوقمی پلانەکەی شەو بووم. دایکم چەند جارێک پرسی. تۆ ئەمڕۆ چیتە؟ بۆ وا ماتی؟ هۆشت لە کوێیە؟ لەگەڵ هاتنەوەی باوکم بێ چرپە بۆ حەوشەکە ڕۆیشتم. نەمدەتوانی دەست لە تەوەڵەسەندنەوە هەڵگرم. دەتگوت بوونم بەوە پەیوەستە. کزەبایەک جەستەی تەزاندم. دنیا تاریک و نووتەک بوو. لەبەر تیشکی ئەو ڕووناکییەی لە پەنجەرەکەوە دەکەوت، مقەستی گوڵچنییەکەی دایکم دۆزییەوە. ئەو قەیچییە گەورەیەی تا ئێستا نەک تەنها مۆڵەت، بەڵکوو نەموێرابوو دەستیشی بۆ بەرم. بە شێنیی لە ئۆتۆمبێلەکە نزیک بوومەوە. لە تەنیشتی ڕۆنیشتم. تەقەلام دا مقەستەکە لە تایەی ئوتومبێلەکە بچەقێنم، وەلێ دەڕۆستی نەهاتم. ئاسی گوتی، لەوانەیە تایەی پێشەوە نەرمتر بێت. ئەویشم تاقی کردەوە، وەلێ نەبوو. بەبی گوتی، بەسە، وەرە با بڕۆین. ئاسی گوتی، نا، کەواتە لەسەر ئوتومبێلەکە نیگارێک بکێشە. بە نووکی مقەستەکە دەستم داگرت و چەند هێڵێکم کێشا، بە بی گۆرانی بۆ دەگوتم، چاو چاو جووتێ برۆ کەپوو دەم و گردە کۆ چێو چێو گرگنە. لەناکاو گڵۆپی حەوشەکە هەڵکرا، بە واقوڕماوییەوە گوتی، شەهاب تۆ لەوێندەرێی؟ چی دەکەیت؟ سەرمات دەبێت وەرە ژوورێ. بە ئاوایەک ڕاچڵەکیم، مقەستەکە لە دەستم بەربوو و دەنگێکی ترسناکی لێوە هات. سەر و سەکوتی باوکم کە لە پشت دایکمەوە سەرەتاتکێی بوو لە دەرگەکەوە دەرکەوت. بە تووڕەییە هەمیشەییەکەیەوە هاواری کرد. ئەوە چی بوو؟ چیت دەکرد؟ بە پڕتاو سۆڵەکانی لە پێ کرد و ڕایکردە دەرێ. توند دەستی گرتم. چوون گەڵای دار دەلەرزین. دەمم وەکوو شەختە وشک هەڵاتبوو. دایکم لە دووی باوکم کە چەقۆکەی هەڵگرتبوو، تەماشای هێڵە ڕووشاوییەکانی ئوتومبێلەکەی دەکرد. غاری دا. لە ڕوخساری باوکمم ڕوانی شین داگەڕابوو. دەمزانی ماشێنەکەی خۆش دەوێت، لێ نەک بەم ڕادەیە. دەستی بڵند کردەوە. دایکم خۆی هاویشتە نێوانمان دەستمی لە دەستی باوکم دەرهێنا. چ دەکەی؟ وریا بە مقەستت لە دەست دایە. دەست دەوەشێنیت و گورزێک لە منداڵەکە دەوەشێنیت. وەلابە. بە دەستەکەی دیکەی مقەستەکەی گرت. دەبینیت خانم، دیوتە، ئینجا بڵێ کوڕەکەم شێت نییە. نەمدەزانی ئارشیش لە کەیەوە خۆی گەیاندە ئەوێ، گوتی. دایە بینیت، دوێنێکەش ئەم مەرەکەبەکانی بەسەر ڕۆژنامە دیوارییەکانمدا ڕشتبوو. دایکم وتی. ئاخر چی بووە، ئەو لە خۆڕا ئەم کارانە ناکات، لەوانەیە شتێکتان پێ گوتبێت، ڕەنجاندووتانە و ئازارتان داوە. باوکم گوتی، ئەم قسەیە چییە خانم، من هەر ئێستا هاتمەوە، هێشتا چاوم بەم منداڵەم نەکەوتووە. ئارش بە ڕک و قینەوە گوتی، ئەی من دوێنێ چیم لێ کردبوو، ئەو بەڵایەی بەسەردا هێنام، خۆ لە پێناویدا چەند شەڕێکیشم کردبوو، ئەگەر ئەو سیە ئاوەی بخواردبایەتەوە، ئێستا مردبوو، لە جیاتی سوپاس ئەو هەموو ڕەنجەمی بە بادا. خەنینەوەم هات. ئەم ئارشەش چ گەمژەیەکە، خۆی دەستی پێ کرد، ئینجا کاتێک هاتینەوە ماڵێ گوتی، شەرم دەکەم ئەمە برامە، بۆیە منیش مەرەکەبەکەم ڕشت، دەڵێی یەکەم و دووەم نازانێت. بابە دەستی بەسەر ئۆتۆمبێلەکە و هێڵە ڕۆشاوەکاندا دەهێنا، سات دوای سات قینەکەی ئەستوورتر دەبوو بەلای مندا. کە دەکۆشام لە پشت دایکم خۆم بشارمەوە وەرسووڕا. بە جووڵەیەک پڕی دایە دەستم و بە دەنگێک کە لە تووڕەییدا دەلەرزی گوتی، ئێستا نیشانت دەدەم بۆ ئەوەی چیتر هەڵەی ئاوها نەکەیت. بە دەستە زلەکانی دوو شەپازلەی لە پشت و لاملم دا. بە ڕادەیەک تۆقیبووم هەستم بە ئێشەکەی نەکرد. دایکم وتی، لێی مەدە، بە دەست خۆی نییە، دیارە شتێک بووە. باوکم وتی، شتی چی خانم؟ تەنها ئەوە نەبێت کە ئەم منداڵە ئاسایی نییە. ئێستا لە ژوورەکەیدا زیندانی دەکەم، نابێ نانی شێوانیش بخوات، بۆ ئەوەی تەمبێ بێت. تۆش خۆت تێ هەڵمەقورتێنە، ئیتر بەسە، پتر لە پێویست نازت داوەتێ. لە ژوورەکە لەسەر سیستەمەکە ڕۆنیشتم. ئاسی و بە بیرکرد بووم. گوێم بۆ دەنگەکانی دەرەوە ڕادێرا. دەنگی هەر چواریانم دەژنەفت. لە سەرەتاوە بڕێک باسی گێلی منیان کرد. ئینجا شادی بە زمانە منداڵانەکەی خۆی شتیلێکی گوت، بابا خەنییەوە. پێکڕا نانی شێوانیان خوارد. ئارش باسی خوێندنگەی بۆ باوکی کرد. خۆزگەن بە خۆیان، ئەوان یەک خێزانن. ئەمن لە بیر کراوم. هەستم بە مەودای دووریم لەوان و دەرکراوی کرد. بۆم ڕوون بۆوە کە بەشێک لەوان نیم. دڵم داگیرا. بە ئاسیم گوت، خۆشیان ناوێم، من منداڵی ئەمان نیم. بەبی فرە بەرگەی خەمی نەدەگرت. گوتی، نا، دایە خۆشی دەوێی، شتومەکت بۆ دەکڕێت، خۆراکت دەداتێ، هەندێ جار ماچیشت دەکات. ئەمشەویش ئەگەر ئەو نەبووایە، بە مقەستەکە لێی دەدایت و دەیکوشتی. ئەرێ، دەزانم، وەلێ ئەوانی دی خۆشیان ناوێم، بە تایبەتی ئارش و باوکی. ئەمنیش خۆشم ناوێن، باوکیان دەردەهێنم، جا بوەستە. ئەو شەوە پاش ئەوەی هەمووان نووستن، دایکم پاروەنانێک و کوکوی بۆ هێنام. کوکو خواردنێکی ئێرانییە وەکوو شفتە وایە، لە هێلکە و چەند جۆرێک سەوزە یان هێلکە و پەتاتە دروست دەکرێت. لە تەنیشت سیستەمەکەدا ڕۆنیشت، بە نیگەرانی و خەمبارییەوە تەماشای کردم و گوتی، کوڕە ئازیزەکەم، چیت لێ هاتووە؟ تۆ هەرگیز ئەم کارانەت نەدەکرد. سەرم لە ژێر پەتووەکە شاردەوە، چلۆن نەیدەزانی کە من ناچارم ئەم کارەیلە بکەم. لەو شەوەوە وەرچەرخانێکی تەواوم بەسەردا هات، هەموو پێکەنینێک سووکایەتیکردن بوو بە من. هەمیشە لە ئاوەزمدا سەرقاڵی بەدەستهێنانی بوارێک بۆ تۆڵەکردنەوە بووم، بە تایبەتی لە ماڵباتی مامم و خەسرەو، تاوەکو دوای دوو حەوتوو لە پاشنیوەڕۆی هەینییەکدا زەنگی دەرگەکە لێدرا. دایەگەورە و فریشتە بۆ ماڵمان هاتن. دایکم باخچەکەی ئاو دەدا، غافڵگیر بوو، نەیدەزانی چی بکات. هەنووکە ڕەنجا بوو، وەلێ نەیدەتوانی، نەیدەویست و نەیدەوێرا ڕوو بەوان، بە تایبەتی بە دایەگەورەم نەدات. باوکم بە شادمانییەوە بۆ پێشوازییان دەرچوو، سڵاو و هەواڵپرسیی لێ کردن و بەرەو هۆڵەکەی بردن، لێ دایەگەورە گوتی، نا ڕۆڵە، ئێرە باشترە، دانیشتن لە حەوشەکەدا خۆشترە. ئینجا لەسەر تەختەی سووچی حەوشەکە کە دایکم مافووری لەسەر ڕاخستبوو، ڕۆنیشت و وای کرد چارشێوەکەی بەسەر شانیدا بکەوێت. فریشتە چووە هۆڵەکە و بە خۆشییەوە شادی کە بەرەو ڕووی ڕایکرد، باوەشی لێ وەرهێنا و ماچی کرد. وای چەندی بەو ئاوڕدانەوەیەی لە شادی دڵگران دەبووم. لەگەڵ ئارش قسەی کرد و ئەمنی نەبینی. خەمبار و دڵتەنگ بە نەردەوانەکاندا سەرکەوتمە سەرێ. تاقەتی ژوورەکەی خۆمم نەبوو. تەماشای دەرگەی بانێژەکەم کرد کە لەبەر گەرمبوونی کتوپڕی ئاووهەوا کردبوویانەوە. بە ئاسپایی بەسەر ئەو لەم پەڕانی دایکم بۆ ڕێگەگرتن لە ڕۆیشتنی شادی داینابوو تێپەڕیم. بۆ لای مەحەجەرەکە چووم. لەوێوە هەموویانم دەبینی و بە ڕوونی دەنگیانم دەژنەفت. بۆ ئەوەی ئەوان نەمبینن بەسەر زەوییەکە هەڵەژیام. لە ژێر پەنجەرەکەوە بۆیانم دەڕوانی. دایکم یەک لە دووی یەک شەربەت، میوە و قاپی یەدەکی دەهێنا. ئینجا پەرداخەکانی کۆ کردنەوە. دایەگەورە گوتی، کچێ وەرە دانیشە، چەنێ هاتوچۆ دەکەی، ئەوەندە زەحمەت مەکێشە. دایکم خزمەتی کردن و جارێکی دی چووە ژوورێ. ئاسی گوتی، ئەمانە چ گەمژەن، ئەو زەحمەت ناکێشێت، چون گەرەکی نییە لە دیاریان دانیشێت، بۆیە ئەوندەی دێت و دەچێت. دایکم سینیە چایەکەی لە بەردەم دایەگەورەم ڕاگرت. ئەویش هەلەکەی قۆستەوە و گوتی، بیستوومە منداڵەکان دەماقاوڵەیان بووە، ئێوەش دڵگران بوون و چیدی ئاموشۆ ناکەن. بابە گوتی، نا دایە، ئەم قسانە چین، وەڵا من بە ڕادەیەک گرفتارم، کاتی سەردان و دیدەنیم نییە، بڕوا بکە منداڵەکانی خۆیشم نابینم. نەنە وتی، ئێ باشە ڕۆڵە بۆ ئەوەندە ئیش دەکەیت و خۆت ماندوو دەکەیت، ئەگەر کەمێک دەستتان بگرتبایە و قەناعەتتان هەبوایە ئاتاجی ئەم هەموو کارکردنە نەدەبوون. دەترسم خوانەخواستە زمانم لاڵ بێت بەڵایەکم بەسەردا بێت. باوکم وتی، نا دایە مەسەلەکە دەست پێوەگرتن و ئەمانە نییە، دەزانیت سێ منداڵ چ خەرجێکیان هەیە، مریەمیش لە دوای لەدایکبوونی شادییەوە ئیدی ناچار بوو واز لە ئیشەکەی بهێنێت، بەم شێوەیە مووچەیەکمان کەم بۆوە. ئەرێ بابە مووچەی ژن نرخی نییە، هەموو لە شتومەکی خۆڕازاندنەوە و هاتوچۆ و پارەی دکتۆر و کرێکار خەرج دەبێت، ئێستا ئەمانە لەولا بوەستن، ئێوە دوو برا نابێت لە یەکدی زویر ببن. ئەگەر حوسێن شتێکی گوتووە لە دڵسۆزییەوە بووە، قسەیەکی خراپیشی نەکردووە، ئێژێت ئەم منداڵە بۆ لای دکتۆر بەرن. دایە تێدەکۆشا دەنگی هێمن و بەئەدەب بێت، گوتی. خانم چەند جارێکمان بۆ لای دکتۆر بردووە، هەموو کەڕەتێک گوتوویەتی هیچی نییە، هەندێ منداڵ لە سۆنگەی هەزاران هۆوە درەنگ دەست بە ئاخافتن دەکەن. نەنە وتی، چی؟ هەر ئەوەندە؟ وێدەچێت ئەو دکتۆرە سەری لێ دەرناکات، بۆ لای یەکێکی باشی ببەن، چما دەبێت منداڵێک هەتاکو ئەم تەمەنە یەک وشەیش نەیەژێت و هیچیشی نەبێت؟ لەوانەیە ئەگەر زوو فریای بکەون چارەیەکی بۆ بدۆزرێتەوە. نا خانم، ئێوە نیگەران مەبن، ئەم منداڵە هیچی نییە، ئێمە خۆمان پتر خەمی دەخۆین. ڕۆڵە گیان خۆت مەخەڵەتێنە، گەرەکتە بێژیت کەمئەندامیش نییە؟ نا نییە، فرە زیرەکیشە. وەی ئەلحەق شتی ئەوهام نەژنەفتووە، ئێمە عومرێکمان بەسەر برد و ئەمەمان نەبینی، نازانم ئێوە. بەڵێ من زۆر کەسم بینیوە درەنگ زمانیان پژاوە و هیچ کێشەیەکیشیان نەبووە. خانم گیان ئەم قسانە چین، دەبێت ڕاستی قبوڵ بکەیت. دەڵێن فێرگە بۆ منداڵانی گێل هەیە، ئەگەر زووتر لەوێ دەست پێ بکات لەوانەیە چاکتر بێت. دەنگی دایکم دڕتر بوو. ئەم منداڵە گێل نییە. ئینجا بە تووڕە و تۆسنییەوە پیاڵەکانی هەڵگرت و چووە ژوورێ. دەمزانی ئەو بۆ موبەقەتە ڕۆیشتووە بۆ ئەوەی بگری. هەستم بە نەفرەتییەکی زۆر لە دایەگەورەم کرد کە تا هەتایە لە ناخمدا جێگیر بوو. ئارەزووم بوو سەری لێ بکەمەوە. تەماشایەکی دەوروبەرم کرد، هیچ لە بانیژەکەدا نەبوو. ئاسی گوتی. دەبێت تۆڵەی لێ بکەینەوە. دایەگەورە بە ئاوایەکی خاوەن ماف گوتی. کوڕم بینیت دیوتە ژنەکەت چلۆن پیاوەتیەکەمان دەداتەوە دڵت خۆشە ژنی خوێندەوارت هێناوە نازانین خەڵکی کام دۆزەخێکن بنە و بنەچەیان چیە ئەم منداڵە لە کێ دەچێت ئاخ ئەگەر کچی خاڵەکەت دەهێنا هیچ نەبێت دەمانزانی کێن و کێ نین خاڵۆشت یارمەتیەکی دەدایت ئیدی ئاتاجی ئەم هەڵپە هەڵپە نەدەبوویت وەلێ کاکم عاشق ببوو نازانم عاشقی کوێی ئەم ڕەش و بۆرە ببووی. وشتە و جادوویان لێ کردبووی، بە خۆم دەمزانی، بەڵام کێ گوێی لە قسەی من دەگرت؟ باوکم وتی، بەسە دایە، مریەم چ بێڕێزییەکی بە تۆ کردووە؟ لەم ژنە بەستەزمانتر نییە؟ بەڵێ بینیم، ئەدی ئەوە نەبوو وەڵامی نەدامەوە؟ جا خۆ هیچی نەگوت، تەنها گوتی بردمان بۆ دکتۆر و هیچی نییە. نە بە قوربان، ئەو چاوی بە ئێمە هەڵنایەت. فەتانە گیان بە ڕووی خۆشەوە هەفتەی حەو ڕۆژ داوەتمان دەکات، کەچی ناوێرین مانگی جارێکیش پێ بخەینە ماڵەکەی تۆوە. دایە لە کاتێکدا بە سینیە چایەکەوە بۆ حەوشەکە هاتبوو، ئەم قسەی ژنەفت و بە قینەوە گوتی، ئێوە بە خۆتان پێتان خۆش نییە بۆ ماڵی ئێمە بێن، دەنا هەمیشە دەرگەی ئەم ماڵە بە ڕووی ئێوەدا واڵایە، وەلێ ماڵی ئەوانتان بەلاوە باشترە. دیارە مافی خۆشتانە، هەرچییەک بێت ئەو خوشکەزای خۆتە و. پێکەوە 1001 ڕاز و نیازتان هەیە. بۆ ئەوەی فرمێسکەکانی لە بەردەم ویدا نەڕژێن، بۆ ژوورێ هەڵات. ئەم جارەش بۆ دەوروبەرم ڕوانی. ئاسی فرێخی دی و بە بی خەمبار بوو. چاوم بە پارچە خشتێک کەوت کە بۆ ڕێگە گرتن لە داخرانی دەرگەکە لە بەردەمیدا دانرابوو. بێ چرپە کشامەوە و هەستام. دانەویم و پڕم پێدا کرد. قورس بوو، بە قورسی بە هەردوو دەست بڵندم کردەوە، هێنام لە لای مەحەجەرەکە دامنا، لەسەر زەوییەکە تەخێڵ بووم، بە وردی خشتەکەم لە ژێر مەحەجەرەکەوە ڕەت کرد تا بە قەراغی دیوارەکە گەیشت، خشتەکە کەمێک جووڵایەوە، دەستم بە توندی لەسەری دانا، دایەگەورە بە چرپە گوتی. درۆ دەکەم؟ دە بڵێ درۆ دەکەی، ئەگەر کچی خاڵەکەت بهێنایە، نە ئێستا تووشی ئەم هەموو چارە ڕەشییە دەبوویت، نە ئەوەندە لێمان دوورەپەرێز دەبووی، نە ئەم منداڵە نەخۆشەت بۆ دەمایەوە، نەیش ناچار دەبوویت ئەم ڕادەیە ڕەنج بدەی و ئەم بارە قورسەت بەسەر شاندا بکەوێت. باوکم وتی، نا ئیتر بەسە، من هەرگیز ئامادە نەبووم لەبەر دەست خاڵم لە حوجرەدا ئیش بکەم، پاش تێپەڕبوونی یانزە ساڵان هەر دەست هەڵناگریت؟ بە دەست خۆم نییە ڕۆڵە، دەمێ کڵۆڵی تۆ دەبینم، ئاگر لە هەناوم بەردەبێت. دایە من کڵۆڵ نیم، زۆر بە ژیانی خۆم ڕازیم، تۆش ئەوەندە خەمی من مەخۆ. چی؟ بە منداڵێکی کەم ئەندام بەختەوەری، بەم هەموو کار و ڕەنجە؟ ئاسی گوتی. خشتەکە بە سەر سەریدا بەردەوە، ئەها، هاوسەنگی بکە. بە بی زارەترەک بوو، گوتی. مرۆڤ چۆن دەمرێت؟ ئاسی گوتی. وەکو فیلم ئێشی پێ دەگەیەت ئینجا دەخەوێت. ئەو پەڕەکەی چیتر قسان ناکات تۆش بێدەنگ بە ئەوەندە مەتۆقێ ئێستا دڵمان فێنک دەبێتەوە. زەڕڕەیەک خشتەکەم بۆ پێشێ پاڵنا بەبی گوتی، مەکە، ئاسی گوتی، دەستت هەڵگرە. خشتەکە زۆر قورستر ببوو دەستە بچکۆلانەکانم چیتر نەیاندەتوانی بیگرن خزاو لە ژێر دەستم دەرچوو بەبی لە ترساندا چاوەکانی بە هەردوو دەستی گرت. خشتەکە لە نێوان زەوی و ئاسماندا دەخولایەوە، بە ئاڕاستەی قژە چەرم و ڕەش و خەنەییەکەی دایەگەورە دەڕۆیشت. بەشی چوارەم، شەهاب. لەگەڵ بەربوونەوەی خشتەکە و زریکەی دایەگەورە، هەموو شتێک بەسەر یەکدیدا شێوا. باهۆز ئاسا بۆی دەرچووم، بە نەردەوانەکاندا چوومە خوارێ. لەو کاتەی دادەمویست بۆ پێشاوەکە بڕۆم، ڕووبەڕووی دایکم کە سەراسیمە لە موبەقەکەوەوە دەرکەوت بوومەوە. نەدەبوایە بوەستم. گورج خۆم بە ژوورێدا کرد. لەسەر پەنجەی پێیان ڕاوەستام، دەرگەکەم داخست و پاڵم پێوە دا. دڵم بە ئاوایەک توند لێی دەدا، وەکوو لێدانی مێکوت لە گوێچکەمدا دەنگی دەدایەوە. هەناسەم سوار بووبوو. هەڵوێستەیەکم کرد هەتاکوو دەنگەکانی دەرەوە ڕوونتر بوونەوە. یەکێ گوتی، ئاو بێنە. دایکم بە پەلە بۆ موبەقەکە گەڕایەوە. دوای ئەو دەنگی پێی بابەش هات. دایکم وتی. لەناکاو چەی ڕوویدا؟ باوکم وتی، نازانم چلۆن بوو، بەردێک لە ئاسمانەوە بەرەوە بوو بەسەر سەریدا کەوت. دایکم وتی، پێت وایە ئیشی کێیە؟ باوکم وتی، ناشێت ئەو منداڵە شێتە هەم دیسان دەستە گوڵێکی بە ئاودا دابێت. ئیدی ئەم جارە دەیکوژم. خێرا کە ئاوەکە بهێنە. قبوولەکەت لە کوێ دانا؟ لە پشت دەرگە داخراوەکەی پێشاوەکە لە ترساندا هەڵدەلەرزی. بەبی گوتی. کارێکی فرە خراپمان کرد، ئێستا ئەگەر پێی بزانن بەدبەختمان دەکەن، باوکی ئاریش دەمانکوژێت. ئاسی بە هێواشی و لەرزینەوە گوتی. ئێمە نەبووین، خۆی کەوت. شەهاب وا نەبوو لە دەستت خزا، بە خۆی بەربۆوە. نەمدەزانی چی بکەم، نیگەران و تۆقی بووم. جارێکی تر دەنگ و زەناکەی دەرەوە سەرنجی ڕاکێشام. هەنووکە هەموو ڕایان دەکرد، دەنگی پێی ئارش و شادیم دەناسییەوە. نازانم دایکم و بابە بۆچی بۆ موبەقەکە هاتن. بابە گوتی، شەکری زیاتری تێ بکە. دایکم وتی، الحمدللە بەخێر گوزەرا، تەنها کەمێک سەر و دەموچاوی ڕۆشاوە. باوکم وتی، کەمێک؟ هەموو دەموچاوی زامدار بووە، شانی ئێشی پێ گەیشتووە، لەبەر ئازار ئۆقرەی نییە. دایکم وتی، سوپاس بۆ خوا بەر سەری نەکەوت، دەنا مەگەر خوا بزانێت چی ڕووی دەدا. بابە وتی، ئاخ ئەگەر دەستم بەو کوڕە ڕابگات لەت و کوتی دەکەم. ئازاری جەستەم بوو بە دڵ و لێی دەدا، ئارەقەیەکی سارد بە پشتمدا دەچۆڕایە خوارێ. دایکم وتی، کام کوڕە؟ باوکم وتی، خۆت گێل مەکە، خۆت باش دەزانیت ئەوە ئیشی ئەو کوڕە گەوج و گێژەیە. دایکم وتی، باشە باشە لە خۆتەوە قسە دەرمەهێنە، ئەو منداڵە لێرە لە لای من بوو، بە خۆم بۆ سەر پێشاوم برد. ئاخ بەستەزمانە لە بیرم چۆوە، دوو دەمژمێرە لەوێن دەرێ ماوەتەوە. حەپەساو و باوەڕنەکردە دەستم لەسەر زارم دانا بۆ ئەوەی پێش لەو قیژەی خۆشییە بگرم کە. کە پێویستی خۆم خەریک بوو لە دەمم دەرپەڕێ. ئاسی گوتی. وای دایە چ درۆزنێکە. بابا بە بێ حەوسەڵەییەوە گوتی. درۆ مەکە، ئەگەر ئەو نەبێت ئەی ئیشی کێیە، خۆ لە خۆیەوە لە ئاسمان بەرنابێتەوە. دایکم وتی، من چوزانم، خۆ ئێمە خشت لە ماڵەکەماندا نییە. کە خۆت پارچەکانی بینی خشت بوو، پێدەچێت لە لێواری مەحەجەرەکەوە لێ بۆتەوە و کەوتووە. ئەم منداڵە کڵۆڵە ئاگای لە هیچ نییە و لە پێشاوەکەدا ماوەتەوە. تۆش لەو بێدەسەڵاتترت نەدۆزیەوە؟ دەنگی مامۆ حوسێن هات بەبی گوتی. ئەمە لە کوێ ڕاهات؟ چ زوو خۆی گەیاند؟ مامۆ حوسێن غاری دایە موبەقەکە و گوتی. ناسر لە کوێی؟ ئارامکەرەوەیەکت هەیە بیدەینێ؟ ئێشی زۆرە. باوکم وتی، نا، با بۆ نەخۆشخانەی ببەین، ئەگەر پێویستی بێت لەوێ دەیدەینێ. مامە حوسێن گوتی. زانیت کێ ئەمەی کردووە؟ شەهابت دۆزییەوە؟ دایکم خێرا وەڵامی دایەوە. ئەمە پەیوەندی بە شەهابەوە چییە؟ مامە حوسێن وتی، ئاخر ئەم کارە تەنها لەو دەوەشێتەوە، مرۆڤی ژیر ئەمە ناکات. دایکم وتی، لە خۆڕا مەیخەنە گەردن ئەو منداڵە، ئەو لە لای من بوو، ئیدی چون ناتوانێت قسان بکات و بەرگری لە خۆی بکات، هەموو بەرۆکی وی دەگرن. مامە حوسێن وتی، ئاخر چلۆن دەبێت خشتێک بکەوێتە خوارێ و بەبان سەر مرۆڤێکدا بکەوێت؟ دایکم وتی، ئەو خشتانە لەق و پەق بوونە، ناو بە ناو دانەیەکیان دەکەوێت. یانەکو لەوانەیە دراوسێکان یا لە کۆڵانەوە فڕێیان دابێت. لە کانگای دڵەوە پێکەنیم، هێور بوومەوە، دەریچەی هەناسەم کرایەوە، ئەمن هەنووکە پشتیوانێکم هەست، بەبی گوتی. بڕوانە دایە چ درۆزنێکی وشیارە، قوربانی بم. فریشتە گازی کرد. بابە، مامۆ گیان وەرن ئازاری ئێجگار زۆرە، هەتاکو زووە دەبێت بۆ نەخۆشخانەی ببەین. ئەو شەکراوە بهێنە با بڕۆین. جارێکی دی هەموویان وەکو پۆلێ مەل بە جریوە جریو بۆ حەوشەکە ڕۆیشتن. هاوکات لەگەڵ چوونە دەرەوەی ئوتومبێلەکەی بابا، دەنگەکان کەم بوون، ئۆخژنێکم پێدا هاتەوە، وەلێ چیتر خۆم بە پێوە بۆ ڕانەدەگیرا. هەر بەو ئاوایەی پاڵم بە دەرگەکەوە دابوو، بە شوێن خۆم دانیشتم. بە هاوەڵەکانم گوت، چەند باشە مرۆڤ دایکێکی ئاوها درۆزنی هەبێت، هەر بۆیەش خۆشم دەوێت. سرتا لە ماڵەکەوە نەدەهات، لەناکاو ڕا ترسە هەمیشەییەکە ناخی هێنامە لەرزە. ناشێ هەمووان ڕۆیشتبن و منیان بە تەنێ بەجێ هێشتبێت. تەنیایی زیاتر لە قڕە و لێدان دەیتۆقاندم. دایمە لە چاوەڕوانی ئەوەدا بووم ڕۆژێک جێم بهێڵن و بڕۆن. بە خولانەوەیەکی هێواشی دەسکەی دەرگەکە هەناسەیەکی ئاسوودەم هەڵمژی. سوپاس بۆ خوا بە تەنێ نیم، دایکم بە دەنگە هێمنەکەی گوتی، دەرگەکە بکەرەوە، ڕۆیشتن. دەنگی گەلەک شەکەت بوو، لە دوای ئەو هەموو جۆش و خرۆشە بە خۆشم فرە ماندوو بووم، لە دایکم و چاو سوورکردنەوەکەی نەدەترسام. بە دژواری دەرگەکەم واڵا کرد، دایکم بە ڕوخسارێکی هەڵبزڕکاوەوە لە لای دەرگەکە خۆی گڕمۆڵە کردبوو، هەینێ ئەمنی بینی قینەکەی ترەکی. دڵم پێی سووتا، وەلێ نەمدەزانی خۆم پتر شایستەی بەزەیم یا نەکووی، دەستی گرتم و بۆ لای خۆی ڕایکێشام، لە بەردەمی وەستام، سەرم دانەواند. دەنگی خەمگین و داگیراو بوو. دایکم وتی، ئەمە چی بوو کردت؟ ئەگەر بەر سەری بکەوتبایە دەمرد. ئەو کاتە تۆیان بۆ گرتووخانە دەبرد و تاقی تەنێ لە ژوورێکدا زیندانیان دەکردی. دەشێت تۆ بزانی ئەم کارانە زۆر ترسناکن، چلۆن نازانی؟ وای چەندم خۆش دەویست. خۆم لە ئامێزی وەرێنا و گریام. بریا بمتوانیبا بێژم ئەگەر جارێکی تریش یەکێ لە ڕووی تۆ قسەی خراپ بکات بەڵای ئاوها ترسناکی بەسەر دەهێنم، بریا دەمتوانی بڵێم لە دەورت گەڕێم دایکە، بە خۆشت نازانیت چەند شاد و دڵخۆشم چون دایکێکی درۆزنی وەکو تۆم هەیە. بەشی پێنجەم، شەهاب. لە ماڵی ئێمەدا بێجگە لە من هەموو زیرەکن، ئارش زۆر لە من گەورەترە. دایکم دەیگوت، ئەو دەمەی من لەدایک بووم، ئارش تازە دەستی بە خوێندن کردبوو. ئارش کوڕێکی خاس و مایەی شانازیی خێزانەکەمان بوو، ڕوخساری لە منداڵییەوە تاکوو هەنووکە نەگۆڕدراوە. باڵای فرە بەرز نییە، وەلێ باریکەلەیە، بە چاوێل و قژە ڕەش و پێستە سپییەکەیەوە تەنها سمێڵێکی کەمە بۆ ئەوەی دروست لە باوکی بچێت. وەکوو ئەو وردەکۆڵ، کەمدوو و لەخۆباییشە، دایمە دەڵێی خەمبارە، دەمێ منداڵیش بووین کاری بە منەوە نەبوو، هەمیشە خەریکی خوێندن یان نووسین بوو. باوکی بە چێژ و خۆشییەکی زۆرەوە تەماشای دەکرد، لە کاتێکدا مۆڕەی لە من دەکرد، بە دەست خۆی نەبوو. بە بینینم قەڵس دەبوو. شادی خوشکم دوو ساڵان لە من بچووکترە، لێ ئەوەندەی بە بیرم دێت چون بولبول قسان دەکات. ئێژیت هەر لە نواوە دەیزانی بدوێ. بە پێچەوانەی منەوە، زاری دەکردەوە و هەرچی لە دڵیدا بوو دەیگوت، بە ڕادەیەکیش گوڕووی دەگرت، نەدەترسا، نە زمانی تەتەڵەی دەکرد، نە شەرمیشی دەکرد. ئەو دەمەی دەدوا، دایکم پێی خۆش بوو، پێی دەگوت، شادی مایەی ژیانم. بەڵێ، شادی مایەی ژیانی وی بوو، هەر وەکوو چۆن ئەمن مایەی پەژارەی ژیانی بووم. دایمە دەیگوت. داخی ئەم منداڵە من دەکوژێت، هەستێکی زۆر ناخۆشە کاتێک بزانیت بۆ خێزانەکەت مایەی پەژارەی، هەندێ جار ئارەزووم دەکرد سەری شادی هەڵکەنم، لێ لە پێش ئەوەی دەستم بەری بکەوێت دەیقیژاند و دایکم سەراسیمە پێی ڕادەگەیشت، کەچی ئەو هەرچەندە ئازاری منی بدابایە، من نەمدەتوانی هیچ بێژم. تاقە سوودی لە دایکبوونی شادی ئەوە بوو کە دایکم بۆ چەند ساڵێک بۆ کار نەڕۆیشت و پێی ئەکرەم خانم لە ماڵمان بڕا، هەتاکو پێش هاتنی شادی بەیانیان هەموو خۆیان دەگۆڕی و دەڕۆیشتن و منیان بە گریانەوە لە لای ئەکرەم خانم بەجێ دەهێشت، بە ئاوایەک ڕەفتاریان دەکرد گوایە زوو دێنەوە، کەچی نەیاندەزانی ئەو ڕۆژانە چەند بەلامەوە درێژ بوون، هەموو ڕۆژێ پێم وابوو بە ئێجگاری ڕۆیشتوون و منیان بە ئەکرەم خانم بەخشیوە، تا ئەو کاتەی یەک لە دوای یەک دەگەڕانەوە، دڵم بە بارتەقای ماڵەکە دەئاوسا. دایکم ئەکرەم خانمی خۆش دەویست، دەیگوت ژنێکی باشە، لەوانەش بوو وابێت، هاریکاری دایکمی دەکرد، دایمە ماڵەکەی گسک دەدا و ڕۆژی چەند کەڕەتێک منی دەشۆرد، داماوە دردۆنگ بوو، منی بەدبەختیش دەبوایە هەمیشە وەکو بووکە شووشەی ناو جامخانە بریقەم بهاتبایە. هیچ شتێکی سەبارەت بە کایەکردن نەدەزانی، من دەشیا یان نان بخۆم یا بنووم، یانیش لە ناو چەرپایەکەمدا کە چوارچێوەیەکی بەرزی هەبوو دانیشتبایەم. ئەگەر پەڵەیەک بە جلەکەمەوە بوایە لێوی دەگەست و بە شێوەزارەکەی خۆی دەیگوت، وەی لەبەرت مرم، ئینجا وەها لە من و پەڵەکەی دەڕوانی، هەستم دەکرد بۆخڵێکی بەر جەستەم و ترس دایدەگرتم. ئەو هەمیشە گۆرانی خەمگینی دەگوت، دەمێکی کەیفخۆش بوایە. لەگەڵم دەدوا، وەلێ بە زمانێک تەنها بە خۆی دەیزانی، ناوی شتومەکەکان، کە تازە پێوە بووم فێریان ببم، بە شێوەیەکی دی دەگوت. من سەرم لێ شێوابوو، هەینێ لە حەوشەکەدا جلی هەڵدەخست، لەگەڵ دراوسێکەمان بە هەمان زمان دەدوا، دەمێکی کچەکەشی دەهێنا، ئیدی بە درێژایی ڕۆژەکە زمانی سەرەکی ماڵەکەمان زمانی وان بوو، لەگەڵ هاتنە ژوورەوەی دایکم زمانەکە دەگۆڕا، ناوەکان دەگۆڕدران و نەمدەزانی ئەوی سەرتاسەری ڕۆژەکە ناوی سوو بوو چلۆن هێکڕا دەبوو بە ئاو. بە لەدایکبوونی شادی هەموو شتێک گۆڕانی بەسەردا هات، چیدی دایە بۆ فەرمانگە نەڕۆیشت، وێڕای ئەوەی زۆربەی کاتەکەی لەتەک شادیدا بەسەر دەبرد و وەختارێک ئارش دەهاتەوە وانەی پێ دەگوتەوە، زۆر ئاگای لە من نەبوو، وەلێ هەر باش بوو، چیتر ناچار نەبووم هەموو ڕۆژێک لەناو خەم و خەفەتی ڕۆیشتنی ویدا بگریم، ئەوەندەی لە بوونی ئەرخایەن بووم و هەر کاتێک تاسەم بکردایە دەمتوانی بۆی بڕوانم، ئەمە بۆ من بەس بوو. هەنووکە ڕوخسارە جحێڵ و جوانەکەی ئەو سەردەمەیم لەبەر چاوانە، ئەو ئەسمەرییە، چاوە هەنگوینییە درشتەکانی و قژە پڕ و ڕەشەکەی، کە زۆربەی کات لە پشتەوە دەیبەست، لە هەمووشی پتر ددانە چەرم و زەردەخەنە دڵگیرەکەیم خۆش دەویست. مرۆڤە گرنگەکەی ماڵی ئێمە باوکی ئارش بوو، کە بەیانیان بە هەرا و زەنا لە ماڵێ وەدەردەکەوت. ئەمن دەکۆشام هەتا ئەو لە ماڵێیە لە خەو ڕانەبم. وەختارێک دەگەڕایەوە دنیا تاریک بوو، تومەز لە چەند شوێنێک ئیش دەکات، هەمیشە شەکەت و بێ حەوسەڵە دیار بوو، دەمێکی دەهاتەوە هەستم دەکرد سمێڵی شۆڕتر بۆتەوە، تاوەکو نانی شێوان ئامادە دەبوو لەبەردەم تەلەفزیۆنەکەدا وەنەوزی دەدا، بێ ئەوەی متەقی لێوە بێت نانەکەی دەخوارد، دوای ئەوە ڕۆژنامەکەی لەژێر هەنگڵی دەنا و شەوباشی دەکرد. ئیدی هێدی هێدی بە قادرمەکاندا سەردەکەوت و لە ژوورەکەی خۆیاندا کە ئەو دەم لە بەرامبەر ژوورەکەی من و شادی بوو، ئێستا گوێزراوەتەوە بۆ نهۆمی خوارێ، دەنووست. دایمەش بۆڵەبۆڵی ئەوەی بوو گوایە خەوی لێ ناکەوێت. دایکم لەگەڵ هاتنەوەی باوکمدا دەستی بە قسەکردن دەکرد. دەنگوباس، ئەوڕۆ چیت کرد؟ ئەو بێ حەوسەڵە و وردەکۆڵانە دەیگوت. هیچ، هەروەکو هەمیشە کار و کار. چیتە، تەواو نیت؟ چ پرسیارێلێک دەکەیت ماندووم. دایکم خەم دایدەگرت وەلێ هیچی نەدەگوت. من هەستم پێ دەکرد نەمدەزانی لەبەر شکۆی خۆی یاخود لەبەر شەرمێونی بوو بێدەنگ دەبوو پێداگری لە وەرگرتنەوەی وەڵام نەدەکرد. تەنها ئارش مافی ئەوەی هەبوو لە کاتی حەوانەوە و خەوی باوکی بگرێت سەبارەت بە وانەکانی پرسیاری لێ دەکرد هەتا پرسیارەکانی قورستر بوونایە باوکی شاد و شەنگوڵتر دەبوو ئەو دەم بە فیزەوە تەماشای دایکمی دەکرد و دەیگوت. ماشەڵڵا بڕوانە کوڕەکەم چەند وت و وریایە. بڕێ جاریش بە تەوسەوە ئاماژەی بۆ من دەکرد و دەیگوت. لە بیرتە ئەو دەمەی ئارش لە تەمەنی ئەمدا بوو چەندی شیعر ئەزبەر بوو. من لە مەبەستی تێدەگەیشتم، بەم قسانە دەستی بۆ گێلی و بێزمانی من ڕادەداشت و سەرکۆنەی دایکمی دەکرد. ئەوان دایمە سەبارەت بە قسەکردن و نەکردنی من دەدوان. هەندێ جار بە تۆپز دەیانویست وەهام لێ بکەن قسان بکەم. ئەمن لە هەموو شتێک پتر بەم هەموو خۆش و گۆشدانە بە لێنەهاتووییەکەم زارەترەک دەبووم، دەشێوام. دڵەکوتێ دەیگرتم، دەمویست هەڵبێم و لە ژوورێکی تاریکدا خۆم بشارمەوە. دەڕۆیشتم لە سووچێکدا هەڵدەکورمام، وەلێ هەموو قسەکانیان لە زەینمدا دەنگیان دەدایەوە، بە بی لەوەی وەکوو ئارەش زرنگ نییە و باوکی خۆشی ناوێت، فرە خەمی دەخوارد. ئاسی بە تووڕەییەوە دەیگوت. قیر و سیا، گرنگ نییە، چاویان دەردەهات، چەند حەز دەکەم لە هەموویان هەڵدەم، بوونی بابە بۆچی باشە، با ملی بشکێنێ و بڕوا، شتاقیانم خۆش ناوێت. بەبی دەیگوت، بەڵام ئەمن دایەم خۆش دەوێت. ئاسی ڕۆژ بە ڕۆژ پتر قینی لە باوکی ئارش دەبۆوە، زمانی منیش ڕۆژ بە ڕۆژ قورستر دەبوو، باشتر دەمزانی چەند گێلم و هەرگیز ناتوانم قسان بکەم. تەنها ئاسی و بەبی لێم تێدەگەیشتن و هەر بەو جۆرەی هەم خۆشیان دەویستم، بوونی ئەوان بۆ من بەهرەیەک بوو بۆ خۆی، نەمدەزانی کچن یان کوڕ چ جیاوازییەکی هەبوو، هەمیشە ئەوە بوون کە دەبێت هەبن، لەتەک ئەواندا دەمتوانی بە درێژایی کات بدوێم و گەمان بکەم. بەشی شەشەم، شەهاب. مانگێک بەسەر ئەو ڕووداوە نەخواستەنییەی بەسەر نەنکمدا هات تێپەڕیبوو، وەلێ ئەو هەنووکە ئاه و ناڵەیەتی، بەتایبەتیش کاتێ دایکم و بابەی دەبینی، پتر ئێشەکەی بە بیر دەهاتەوە و دەیگوت، ناتوانم دەستم ببزوێنم، بە تەواوەتی ئیفلیج بووم. ئاسی بڕوای بە قسەکانی نەدەکرد و بەدفەڕانە بە گوێمدا دەیچرپاند، درۆ دەکا، بە خۆم دیتم بە هەردوو دەستان دەستنوێژی دەگرت. ئەمن بەو کارەی کردبووم هەستی جۆراوجۆرم هەبوون، وێڕای ئەو ترسە زۆرەی دواتر و زانینی ئاکامەکەی، بوونمی تەنیبوو، لە ناخەوە هەستم بە پەشیمانی نەدەکرد و چوون دادوەرێکی یەکسانخواز کە دەزانێت حوکمێکی دروستی بەسەر تاوانباردا داوە، ویژدانم ئاسوودە بوو. هاوکات لە ناخەوە ئەرخەیان بووم کە بابا بە شێوەیەک پەی بە ڕاستییەکە دەبات، لەمەش فرە دڵگران نەبووم. وەلێ بێ ویستی خۆم تاوەکوو چەند ڕۆژێک خۆم لێی نەبان دەکرد. نەنکم لە ماڵ مامە حوسێن لە ناو جێگە کەوت. دایکم و فەتانە خانم ئەرکی چاودێریکردنی ئەویان لە نێو خۆیاندا دابەش کرد. لە ئەنجامدا پەیوەندیی هەردوو خێزانەکە پتر بوو. فەتانە خانم بە هەر بڕ و بیانووێک بوایە لە دایکمی دەپرسی، مریەم گیان، سەرەنجام دەرنەکەوت ئەم خشتە لە کوێوە هات؟ کێ هەڵیدا؟ دایکم بە بڕوایەکی تەواوەوە دەیگوت، 100% لە دەرێوە هەڵیانداوە، ئێمە لە ماڵێ خشت شک نابەین. من ئەو ڕۆژانەم لە ئاشتی و ئارامیدا بەسەر دەبرد، وەکو ئەوەی ئەو تۆڵەیەم قەیرێکی باش ئەهوەنی کردبێتمەوە، دایکم لەبەر خاتری من درۆی دەکرد، منیش دەکۆشام منداڵێکی خاس بم و بەپێی خواستی وی لێی دوور نەکەومەوە، کەچی خەسرەو دایمە لە بۆسەدا بوو بۆ ئەوەی بە تێنێم بخات و هەر عانێ بەلامدا تێپەڕیبایە بە هێواشی دەیگوت، گێلە چۆنی؟ بەم قسەیە دەهری دەبووم، قەسدم دەکرد هەڵمەت بەرم وەلێ خۆم دەپاراست، تەنها جارێکیان تفێکم لێکرد، ئەویش بە هات و هاوار خۆی بە دایکی گەیاند و گوتی، دایە بڕوانە ئەم شێتە چی کرد؟ فەتانە خانم تەماشایەکی پڕ ئاماژەی دایکمی کرد و سەرێکی لەقاند، دایکمیش بە بێزارییەوە گوتی، خەسرەو گیان سووچی خۆتە، بۆ سەر دەنێیتە سەری، دیارە ئازارت داوە، لەبەر ئەوەی ناتوانێت وەڵام بداتەوە، ناچارە بەو شێوەیە بەرگری لە خۆی دەکات. فەتانە خانم بە ڕکەوە ڕووی لێ خەسرەو کرد و گوتی، تۆ بە هیچ ئاوایەک توخنی مەکەوە با ئۆباڵی نەخەنە ئەستۆی تۆ. ڕۆژێکیان دایکم و فەتانە خانم بڕیاریان دا نەنە بشۆن، ژنەکان چوونە گەرماوەکە، دایکم پێی گوتم، ئا لێرەدا دانیشە هەتاکوو دێمەوە، بۆ هیچ لایەک نەڕۆی ها. لە پشت دەرگای گەرماوەکە دانیشتم، شادی وەکوو هەمیشە لە ژوورەکەی فریشتە بوو، قسەی بۆ دەکرد و ئەویش پڕ بە دڵ پێدەکەنی. دڵم داگیرا. بەبی گوتی. شادی بەم فرەوێژییەی فریشتەی لە خشتە بردووە، ئەویش چیدی ئێمەی خۆش ناوێت، لە مێژە لە ئامێزی نەگرتووین، چیتر حەز ناکات بۆ ژوورەکەی بڕۆین، تەنها شادی دەبات. دڵم لە خۆم داما، وەڕس بووم. ئاسی گوتی، ئەمانە چەنێک خۆیان دەشۆرن؟ چاوم بە خەسرەو کەوت، لە سەرووی نەردەوانەکەوە بە هێواشی گازی دەکردم. شەهاب وەرە سەرێ، بێرە و چشتێکت نیشان بدەم. دەمزانی ئەم ماستە موویەکی تێدایە، وەلێ نەمدەتوانی بەر لە خۆ هەڵقورتانم بگرم، بە کاوەخۆ بە نەردەوانەکاندا سەرکەوتم. ماڵی وان دروست چون ماڵ خۆمان بوو. لە بنەڕەتدا لەم کۆڵانە هەموو ماڵەکان وەکوو یەکدی بنیات نرابوون. ژووری میوان، نانخواردن، ئۆدەیەکی نووستن لە خوارێ و دوانیش لە سەرێ بوون. لە بەردەمیاندا بەرهەیوانێکی لێ بوو و تاقەکەی خەسرەو وەکوو هەمیشە بە سەرێکدا شێوابوو. کاغەز و مقەبای گەورە لە هەموو شوێنێکدا بڵاو بوو، سەتڵێکی پیسی پڕ لە جرێش لە سەر مێزەکە بوو. وێدەچوو دەیویست کۆلارە دروست بکات. بە پارێزەوە چوومە سەرێ. خەسرەو دەرگاکەی داخست و گوتی، لەسەر سیسەمەکە دانیشە. ئینجا چەکمەجەی مێزەکەی کردەوە، شەمچە و جگەرەی هێنا، ئێژیت گەنجینەیەکی شاراوە نیشان دەدات، بە فیزەوە گوتی، دەزانیت ئەمە چییە؟ جگەرەیە، ئەوەندە باشە، کە گەورە بووم دەبمە جگەرەکێش، ئێستاش چاکی دەکێشم، بڕوانە. شەمچەکەی هەڵکرد. چاوم لە گڕە زەرد و شینەکەی بڕی. جگەرەکەی خستە لالێوی و گڕی دا. دووکەڵێکی سپی هەڵکشا. بۆنەکەی هەوای ژوورەکەی داگرت و لە پەنجەرەکەوە چووە دەرێ. خەسرەو چاوەکانی داخستن و گوتی. ئەتۆ نازانی چ چێژێکی هەس. وەرە تۆش بیکێشە، فرە باشە. ڕووم وەرگێڕا و دەستم بە خەسرەوەوە نا کە لە بەردەممدا وێستابوو. خەسرەو گوتی، دە وەرە، چەند ترسنۆکی، کەس پێی نازانێت، مژێکی لێ بدە، بڕوانە ئاوها، مەترسە، ئەگەر خراپ بوایە بە خۆمیش نەمدەکێشا. تەماشایەکی دووکەڵە بەحەواچووەکەم کرد، سەرسامی ئەم پاڵەوانیەتییە بووم، خەسرەو بە لێزانییەوە جگەرەکەی خستە نێو لێوانم و گوتی. ئێستا هەر وەکوو چۆن بە قامیش ساردی دەخۆیتەوە، هەناسەیەکی قووڵ هەڵکێشە. بە تەواوی توانامەوە هەناسەم هەڵکێشا. هێکڕا دووکەڵ ناخی تەنیم، تەنانەت کەللەی قانگ دام. هەستم بە دووکەڵێکی خەست و بۆگەن لە هەموو خانەکانی جەستەمدا کرد. کەوتمە کۆخەگۆخ. هەناسەم گیرا. لەبەر کۆخە شین و مۆر هەڵگەڕام. چاوەکانم چی وایان نەمابوو لە کالانە بێنە دەر. هەستم کرد جەرگ و ڕیخۆڵەکانم خەریکن لە ئەوکم وەدەر دێن، هەر لەوێدا هەرچی لە گەدەم هەبوو هەمووم هەڵهێنایەوە و بێ ئاگا لە سووچێکدا کەوتم، خەسرەو قیڕاندی. چەپەڵ، ون بە لەبەر چاوم، ژوورەکەمت پیس کرد. ئینجا بە قیژەقیژ ڕایکردە خوارێ، دایکم لە ئارەقە خوسا و تۆقی و لە گەرماوەکە وەدەرکەوت، فەتانە خانم لە پشتەوە سەرێکی کێشایە دەرێ و خەسرەو بە بێزارییەوە گوتی. دایکە، ئەم گەمژەیە لە ژوورەکەمدا ڕشایەوە، هەموو کەلوپەلەکانمی بەیەکدا شێواند. فەتانە خانم بە تووڕە و تۆسنییەوە ددانی لە جێڕەوە برد و گوتی، ئەی نازانی ئەم منداڵە ئاسایی نییە، خۆی بۆ ناگیرێت، بۆچی بۆ ژوورەکەتت برد؟ دایکم گوتی، وەلێ ئەم هەرگیز لە خۆڕا دڵی تێکهەڵ نایەت، دیارە نەخۆش کەوتووە. ئینجا بۆ لای من کە بە ڕەنگێکی بزڕکاو و سستییەوە لە پاڵ نەردەوانەکاندا وێستابووم، هات، دەستی لە سەر تەوێڵم دانا و پرسی، چیتە ڕۆڵە، بۆچی دڵت هەڵشێوا؟ ئەو حەزی دەکرد بە بەرچاو خەڵکەوە بە شێوەیەک بدوێت وەکو ئەوەی من دەتوانم وەڵامی بدەمەوە. فەتانە خانم یارمەتی نەنکمی دا بۆ ئەوەی لە گەرماوەکە وەدەرکەوێت و لە سەر قەنەفەکە دانیشێت. جلەکانی ئەویش وەکو ئەوانەی دایکم تەڕ و چرچ و لۆچ ببوون. ئاسی گوتی. خۆ خشت بە سەر پێیەکانیدا نەکەوتووە، بۆچی ئاوها بەڕێوە دەڕوات بە تفەڕ؟ فەتانە خانم چووە موبەقەکەوە و بە گسک خاکناس سەتڵۆکەیەک ئاو و پەڕۆ کۆنەیەکەوە هاتە دەرێ. هەنووکە نەفرەتی لێ دەباری و دەموچاوی بە یەکدا دابوو، دەتگوت ئەویش دڵی بە یەکدا شێواوە. دایکم گوتی، فەتانە گیان بمدەرێ، بە خۆم خاوێنی دەکەمەوە. فەتانە خانم لە خودای ویست، دەم و دەست شتومەکی پاککردنەوەکەی دایە دەست دایکم. دامێنی کراسەکەی دایکمم گرت و وێڕای وی چوومە سەرێ. چیتر نەمدەتوانی تەنانەت بۆ چرکەیەکیش بەرگەی نیگا پڕ لە سووکایەتییەکانی نەنکم و ئەوانی دیکە بگرم. دایکە بە ڕووگرژییەوە دەرگاکەی داخست و سەرقاڵی خاوێنکردنەوەی مافوورەکە بوو. بە ڕوخساریدا دیار بوو خەمبار و ماندووە. بەبی گوتی، دیوتە، هەمیسان هێنامانەوە گریان. قەسدم دەکرد سەری خەسرەو هەڵکێشم. چاوێکم بە دەور و بەردا گێڕا. سەتڵێک کەتیرە لەسەر مێزەکە بوو. دارەکەی ناویم هەڵگرت. کەتیرەکەم لەسەر مێزەکە و ئەو شتانەی لەسەری بوو هەڵسوو. دایکم بە ڕادەیەک سەرقاڵ و خەمبار بوو، ئاگای لە من نەمابوو. هێکڕا سەری بەرز کردەوە. هەترش چوو لە بەردەم سەتڵەکە وێستام. بە سارد و سڕییەوە گوتی. بۆ لەوێ ڕاوەستاوی؟ بڕۆ دانیشە. سەری داخست. سەتڵەکەم هەڵگرت و لە پشتم شاردمەوە و پشتاوپشت چووم لەسەر سیسەمەکە دانیشتم. سەتڵەکەم بردە ژێر پەتووەکە. لارم کردەوە کەتیرەکەم ڕشتە سەر نوێنەکە. ئینجا ئەو سیپاڵەی لەسەر تەختەکە بوو بردم نا ژێر پەتووەکە و لە کەتیرەکەم وەردان. دایکم کە کارەکەی تەواو ببوو گوتی. دە هەستە دەی هەستە، ئەمەش کاری ئەمڕۆمان. کپ و مات لەکی دامەنەکەی دایکمم گرت و بە قادرمەکاندا ڕۆچوومە خوارێ. ئەو ڕۆژە زوو بۆ ماڵ گەڕاینەوە. دایکم دەم و دەست بۆ گەرماوەکە ڕۆیشت. منیش بۆ ژوورەکەم غارم دا. دەرگەکەم بە ڕووی شادیدا داخست. کە بە دووم کەوت، دەستەکانی ئاسی و بەبیم گرت. ئەوەندە لە ژوورەکە هەڵبەزاینەوە تاکوو سەرمان وەگێژ کەوت. وای چ شادمان بووین. ڕۆژی دواتر فەتانە خانم بە تووڕەییەوە باسی کەتیرە و نوێنە تێوەدراوەکە و ئەو سیپاڵانەی کە ناچار بوون فڕێی بدەن بە ئاب و تابەوە بۆ دایکم گێڕایەوە، دایکم بە سادەیی گوتی. باشە بۆچی سەتڵە کەتیرەکەی لە ناو نوێنەکە دانابوو؟ وێدەچوو هەمووان لە چاوەڕوانی ئەم پرسیارەدا بوون، پێکڕا دەستیان بە قسان کرد، وەلێ دەنگی فەتانە خانم لە هی هەموویان بڵندتر بوو، ئەمەیان بێژە، بە خۆی داینەناوە، وا دیارە ئەو ڕۆژەی بۆ ژوورەکەی خەسرەو چووە ئەم کەتنەی کردووە. دایکم تووڕە بوو، مەبەستتان چییە؟ خۆ من چووبووم ژوورەکە پاک بکەمەوە، واتە ئێژن من ژنێکی پۆخڵم؟ فەتانە خانم گوتی، نە بابە مەخسەدم تۆ نەبوو، وەلێ دەڵێم لەوانەیە ئەو منداڵانەی لەگەڵ تۆدا بوون لە بێ ئاگایی تۆدا ئەوەیان کردبێت. دایکم گوتی، واتە شەهاب؟ نا، هەرگیز وا نییە، تەواوی کاتەکە چاوم لێی بوو، یەک چرکەش بە تەنێ جێم نەهێشت، نا، ئەو نەیکردووە، من دڵنیام. ئاوڕی دایەوە تەماشای کردم، وردە وردە شەپۆلی گومان تەمی خستە سەر نیگاکانی، سەری ڕاوەشاند، دەتگوت دەیەوێت ئەو گومانانەی بە زەینیدا هاتووە دوور بخاتەوە. بەشی حەوتەم، دایکی شەهاب. ئەو ماوەیە بە هیچ کڵۆجێک لە شەهاب نەدەگەیشتم. منداڵێک بەو هەموو هێمنییە، کتوپڕ ببوو بە بوونەوەرێکی ئاڵۆز، کارگەلی سەیر و سەمەرەی دەکرد. لەبەر خۆمەوە گوتم، ئایا دەبێت تەمێی بکەم؟ تۆ بێژی ئەم منداڵە بەڕاستی کەم ئەندام بێت؟ ئایا ئێمە لە پەروەردەکردنی ویدا کەمتەرخەم بووین؟ وەلێ من هەموو ژیانم بۆ خێزانەکەم تەرخان کردووە، هەر لە بەیانیەوە تا شەوێ چون نۆکەر لەم ماڵەدا ڕەنج دەدەم. ئەم منداڵە لە چی کەمە؟ چما ئارش و شادی ئاوها نین؟ ئارشێکی وردەکۆڵ لە خوێندنەکەیدا، گوێڕایەڵ و هەمیشە یەکەمی پۆل، بێجگە لە هەندێ سەرکێشی منداڵانی نەبێت، هەرگیز کێشەی بۆ نەناوینەتەوە، شادیش دەڵێی نوقڵە، نازدار، زیرەک و سەر و زوان خۆش، شوکور بۆ خوا ئەوم هەیە و دەروونم ئارام دەکاتەوە، دەنا لە خەفەتی شەهاب و ئەم ژیانە بێ ئاڵوگۆڕەدا دەهری دەبووم. چیتر تاقەتی ناسریشم نەبوو، هێندێک جاران پێم وابوو ئەویش حەوسەڵەی ئێمەی نییە، هەوڵم دەدا ئەو هەستە بەیاد بهێنمەوە کە بووە هۆی هاوسەرگیریمان، دەورانێکی لێوانلێو لە ئارەزووی گەوجانە، ڕۆژێلێک پێمان وابوو گەر بەکالۆریۆسمان لە کیمیادا هەبێت، ئیدی دەتوانین جیهان بخەینە خزمەتی خۆمان. ئەو دەمانەی دڵەخورپەی تاقیکردنەوە و ئەشق ئاوێتەی یەکدی دەبوون، سبەینان وەختانێک لە خەو ڕادەبووم، نەمدەزانی لە هەوڵی کامیاندام، ئەو هەستە چی بەسەر هات، چەند بەسەر ئەو ڕۆژانەدا گوزەرا، لە کون و کەلەبەرەکانی ناخمدا منەم دەکردن، چوون گەڕان وەدووی پەڕۆ کۆنەیەک، لە نێو سنووقێکی تووڕهەڵدراوی ماڵەکەدا تیکە و واڵایەکم دەدۆزییەوە، وەلێ بە ڕادەیەک تۆزاوی و کرچ و کاڵ ببوو، بە ئاستەم دەناسرایەوە. ئیدی پێم خۆش نەبوو تەنانەت دەستیشم وێی کەوێ. ئایا ئەمە هەمان ئەو خواستە بوو کە من کچە تاقانەکەی ئەحمەد عەلی خان بەو هەموو لاف لێدان و ئارەزووەوە چاوەڕوانم دەکرد؟ ئەمنێکی دەمویست بیسەلمێنم هیچم لە کوڕان کەمتر نییە. هەمیشە نەفرەتم لەو ژیانەی دایکم دەکرد کە دەشیا دایمە خزمەتی مێردەکەی و پێنج کوڕە پڕ خوتە و بۆڵەکانی بکردایە. من کە لە هەموو براکانم پترم خوێند، لە فەرمانگە لە هەمووان فرەتر کارم دەکرد و هەموو لێم ڕازی بوون، چلۆن بووم بە کەیبانوویەکی سادە و ساکار؟ نا، ئەمە ئەو ڕۆڵە نەبوو وا بۆ خۆمم وێنا کردبوو. بۆچی و بۆ کێ هەموو ئارەزووەکانم بە بادا چوون؟ ئایا ئەم ئەشقە کرچ و کاڵەوە بووە شایستەی ئەم هەموو قوربانییە بوو؟ بڕێک جاران هەستم دەکرد مەودایەکی ئێجگار زۆرمان لە نێواندایە، ئەو چیتر منی نەدەبینی، هەمیشە شەکەت و داگیراو بوو. هاوکات، وێڕای چڕبوونەوەی کێشەی شەهاب، پەیوەندی ئێمە سارد و سڕتر دەبوو، وەکی ئەوەی من هۆکاری لاڵی شەهاب بم. بەشی هەشتەم، شەهاب. ئیدی فێر ببووم چلۆن تۆڵەی خۆم لەو کەسانە بکەمەوە کە بە گێل ناوزەدیان دەکردم، دڵم ئاو بخواتەوە و بتوانم لەگەڵ ئاسی و بەبی کایە بکەم. هەرسێکمان لە ناو ئۆدەکەدا هەڵخەینەوە و پێبکەنین. هەڕەشەشم لێ دەکرا، وەلێ گرینگ نەبوو. لەو کاتەوەی باوکی ئارش لە سۆنگەی بەرمقەستدانی قاتەکانی دارکاری کردبووم و لە ژوورێکدا شەو و ڕۆژێک زیندانی کردم، چیتر سڵم لە هەڕەشە نەدەکردەوە. چی لەمە خراپتر هەبوو؟ بریا بمتوانیبایە جوێن بدەم. هەموو منداڵەکان دەیانزانی جوێن بدەن. زۆرم حەز دەکرد ئەم وشە ئەفسووناوییانەم بزانیبایە، لێ حەیف. ئەوێ دەمێ نەمدەزانی بۆ ئەوەندەم گێزی فێربوونی جوێنم، بەڵام هەستم دەکرد ئەمە چاکترین ڕێگەی تۆڵەسەندنەوەیە. بۆ جوێندان پێویستیت بە هێز و بازوو نییە، گەورەتر یا زل و بەخۆوەتر بی، تەنها ئەوەندەت بەسە زمانت بێتە گۆ و هەرچیەک بەرامبەرەکەت دەهری دەکات بێژیت. خودی ئەم وشانە خودان دەسەڵاتن، ئەگەر لە شوێنی خۆیاندا بە دروستی بەکاریان بهێنیت، ڕەقیبەکەت تا ڕادەی مەرگ دەچووزێننەوە. ئیدی حەوجەت بە گێرەشێوێنی نییە، دەڵێی ئەم جوێنە بۆ مرۆڤی بێ دەسەڵاتی چون من داهێنراوە. لە نێو هەموو قسەکاندا جوێنم دەناسییەوە. بە وردی گوێم بۆ ڕادەدێرا و لە زەینمدا دەمپاراست. واتای هەندێکیانم دەزانی، وەکوو سەگباب. جارێکیان باوکی ئارش، نازانم لەبەر چی لە ئارش تووڕە بووبوو، بە دایکمی گوت، بەم سەگبابە بێژە چیتر بەرگەی ئەم هەموو نازەی ناگرم. تووڕەیی ئەو لە ئارش زۆر سەیر بوو، لێ ئەم وشەیە لەویش سەیرتر بوو. ئێمە بۆ ژوورەکەی خۆمان ڕۆیشتین، ئاسی گوتی. بەڵێ، گوتی سەگباب، کەواتە باوکی ئارش سەگە. من گوتم، باوکی ئارش خودی خۆیەتی، کەواتە خۆی سەگە. وای ئەو ڕۆژە چەند پێکەنین، لە ناو ژوورەکەدا هەڵمان دەخستەوە و دەمانگوتەوە سەگباب، سەگباب، سەگباب. وەلێ واتای بڕێک لە جوێنەکان تێنەدەگەیشتم و نەمدەزانی بۆ خەڵک بە ژنەفتنیان بەو ڕادەیە قەڵس دەبن، وەکوو ئەو ڕۆژەی منداڵێک بە خەسرەوی گوت ئەتوو دایک قاوەییت، خەسرەو بە ڕادەیەک تووڕە و تەنگەتاو بوو، پەلاماری کوڕەکەی دا و تێریان یەکتر کوتا. گەلێکم بیر لە واتای ئەم وشەیە کردەوە، ئایا کێشە چییە ئەگەر یەکێک دایکی قاوەیی بێت؟ باشە بۆ قاوەیی؟ ئەبی گوتی. قاوەیی ڕەنگە، وا دیارە دایکی جلی قاوەیی لەبەر دەکات. ئاسی گوتی، جا با لەبەری بکات، ئینجا چییە؟ زۆربەی ژنەکان پۆشەنی قاوەیی لەبەر دەکەن، وێدەچێت حەزی لەو ڕەنگە نەبێت. گوتم، ئێ منیش پێم خۆش نییە، حەز دەکەم دایکم پۆشەنیی پەمەیی لەبەر بکات، لێ بۆ جلی قاوەییش بەو ڕادەیە قەڵس نابم. قەیرێک ئاوەزمان بڕی نەکرد، تاکو ئاسی گوتی، لەوانەیە مەبەستی قاوەی خواردنەوە بووبێت. فەتانە خانم کاتێکی بیویستبایە سەبارەت نەنکم و پوورم بەو زووانی بکات، بۆ ماڵمان دەهات، دایکم قاوەی دەم دەکرد و وێکڕا دەیانخواردەوە، بە ئێمەشیان نەدەدا، دەیگوت بۆ منداڵ باش نییە. دواتر کەمێک تەماشای ناو فنجانە خاڵییەکەیان دەکرد و قسەی هەلەق و مەلەقیان بۆ یەکدی دەکرد. جارێکیان فەتانە خانم بە دایکمی گوت. تا دوو وەعدەی دی، دوو هەفتە یان دوو مانگ، شتێک ڕوو دەدات فرە خۆشحاڵت دەکات. دایکم بە شادمانییەوە گوتی، توخودای، حەتمە شەهابم بە قسان دێت. نەمدەزانی چما هەموو شتێ لە کۆتاییدا دەگەڕایەوە سەر قسەکردن یان نەکردنی من. فەتانە خانم بەدفەڕانە لچێکی هەڵقرچاند و گوتی، پێم وا نییە، پێوەندە بە مەسەلەی پارەوە، پووڵێ، چ شتێکتان دەست دەکەوێت. دایکم داهێزرا. ئاسی گوتی. بەڵێ، قاوە خراپە، تەماشای دەکەن و شتی پڕوپووچ ئێژن، دەشێت دایکەکان نەیخۆنەوە، چما باوکی ئارش هەرگیز نایخواتەوە، مامم نایخواتەوە و لەم قسانە ناکات، ئەمە شتێکی خراپە و پەیوەندی بە دایکەکانەوە هەس، هەر بۆیەش بە ئێمەی نادەن. بەبی گوتی، دەشێ کارێ بکەین چیتر دایە نەیخواتەوە. چەند ڕۆژێ دواتر لە ئۆدەکە لەتەک هاوەڵەکانم گەمەم دەکرد، بۆنی قاوە تەشەنەی کرد، لە سەرووی قادرمەکانەوە سەرێکم کێشا. دایکم و فەتانە خانم لە هۆڵەکەدا دانیشتبوون و قاوەیان دەخواردەوە، یەکەوڕاست خەسرەویش هاتە ژوورێ، دڵم داخورپا. ئاسی گوتی، هەنووکە ئەگەر ببینێت دایکی و دایکی ئێمەش قاوە دەخۆنەوە چ دەکات؟ بە هەڵەداوان بە نەردەوانەکەدا ڕۆچوومە خوارێ، گەیشتمە لای مێزەکە، شێلگیرانە و هەر وەکوو چۆن گەورەکان خۆیان بە سەر منداڵاندا تووڕە دەکەن و بە ئاگایان دەهێننەوە، هەرچییەک لە سەر مێزەکە هەبوو پەرش و بڵاوم کردنەوە، فنجانی قاوەکان ورد و خاش بوون و هەندێکی بەر فەتانە خانم کەوت، ئەویش قیژاندی و گوتی، ئەوە چ گلەراوتە کوڕە؟ دایکم واقی وڕمابوو تەماشای دەکرد، ئینجا بە تووڕە و تۆسنییەوە هاواری کرد، چیتە؟ بۆ وا دەکەیت؟ چما شێت بووی؟ فەتانە خانم بە تیزەجاڕییەوە گوتی، چما چمای ناوێت، ئیدی شێتە و بڕایەوە، ئاخر منداڵی ژیر ئا ئەمە دەکات؟ لە خەسرەوم ڕوانی، چاوەڕوان بووم وەڵامیان بداتەوە، وەلێ ئەو دەستی بە سکیەوە گرتبوو و دەخەنییەوە، سەرەنجام گوتی، من ئێژم ئەمە شێتە، ئێوە دەڵێن نا، دە فەرموو. سەیر بوو بەلامەوە، ئەی بۆچی قەڵس نەبوو؟ ئەی مەگەر لە سۆنگەی ئەو دایک قاوەییەوە نەبوو ئەو کوڕەی بەو جۆرە دارکاری کرد؟ دایکم دوو شەپازلەی چاکی بە بناگوێمدا سرەواند. بۆ نهۆمی سەرەوەی بردم و لە ژوورەکەمدا زیندانی کردم، گوتی نابێت تا شەو لە ژوورەکەم وەدەرکەوم. من بە ڕادەیەک گێژ و وێژ و حەپەسابووم، دڵگران نەبووم، خۆیشم دەمویست کەمێک بە تەنها بم. پاش ئەوەی ئەوان ڕۆیشتن، ئاسی گوتی، دیتت کێشەکە قاوە نەبوو؟ ڕەبی گوتی، ئەدی بۆچی بۆتە جوێن؟ گوتم، نازانم. ئاسی گوتی، ئاها، ئێستا تێگەیشتم، بە هەر شتێک بێژی دایکت ئەوەیە خراپە، قاوە خراپ نییە، وەلێ ئەگەر بڵێی دایکت قاوەیە ناپەسەندە. کەواتە ئەگەر بێژین دایکت چایە ئەویش خراپە؟ وا دیارە ئەویش زۆر ناپەسەندە، چوون دایک نابێت بە چای. چ گاڵتەجاڕییەکە، ئەم گەورانە چەند گەمژەن، چ تشتگەلێک بۆ خۆیان دەدۆزنەوە. هەرسێکمان دامانە قاقای پێکەنین. ئاسی هەرچییەکی لە ژوورەکە دەدۆزییەوە دەیخستە پاڵ ناوی دایکە و ئێمەش لەبەر پێکەنین ئاگامان لە خۆمان نەدەما. دایک کورسی، دایک مێز. بەبی گوتی. نا، دەکرێت تشتێک بێت بخورێت، دایک پاقلە بە پڵاو، دایک شۆربا. بە ڕادەیەک نوقمی پێکەنین ببووین ئیدی ئاگامان لێ نەبوو کەی دایکم وەژوور کەوت. زارە ترەکی و تەماشای کردم و گوتی. دایکت بمرێ، کوڕم چیت لێ قەوماوە، بۆ وا پێدەکەنی، ناشێ بە ڕاستی تێکچووبی. سەری فەتانە خانم لە پشت دایکمەوە دەبینرا، من دەکۆشام پێکەنینەکەم قوت بدەمەوە، دەستم بە دەممەوە گرت و بێدەنگ بووم، کەچی ئەم ئاسیە بەدفەڕە بە گوێمدا چرپاندی، دایک باینجان. ئیدی بەری پێکەنینەکەم بۆ نەگیرا، دایکم بە چاوێکی پڕ ترسەوە گوتی، وای بەو شێوەیە پێ مەکەنە دەترسم، فەتانە دیوتە چ قوڕێکم بۆ گیراوەتەوە، خەتای خۆم بوو، نەدەبوا لێی بدەم، نەدەشیا زیندانی بکەم، وا دیارە ئەمانە کاریان لێ کردووە. تەواوی ئەو ڕۆژە دایکم لە دوور ڕا چاودێری دەکردم، منیش ناچار بووم بۆ ئەوەی ئەو نەترسێت، بەری پێکەنینەکەم بگرم. ئاسی گوتی، بەڕاستی ئەم گەورانە گەمژەن، کەس هەیە لە پێکەنینی منداڵەکەی بترسێت؟ شەوێ کاتێ باوکی ئارش گەڕایەوە، دایکم بە نیگەرانییەوە بەسەرهاتەکەی بۆ گێڕایەوە و گوتی، من چیم کردووە؟ پاش ئەوەی لێی داوم و زیندانی کردووم، لە جیاتی ئەوەی بگریم، شەپۆلی پێکەنین گرتوومی. باوکی ئارش سەری ڕاوەشاند و گوتی، دەبێت پزیشکێکی پسپۆڕ بدۆزمەوە، کێشەکە ڕۆژ بە ڕۆژ جددیتر دەبێت، خەریکە نیشانەی خراپی لێ دەردەکەوێت. دایکم خەم و خەفەت دایگرت و گوتی، بە جددی پێت وایە کێشەی دەروونی هەیە؟ باوکم گوتی، ئەی ئەوەی دەیکات لێکدانەوی تری هەیە؟ دایکم گوتی، لەوانەیە بە شتێک دڵی خۆشە، ئاخ ئەگەر دەیتوانی بێژێت بیر لە چی دەکاتەوە. دایکە چ گەوجە، ئەگەر بمانتوانیبایە قسە بکەین، ئیدی لە بەراییەوە دەمانپرسی دایک قاوەیی واتای چییە و لە خۆڕا ئەو فنجان و قاپانەشمان نەدەشکاند. سەرەنجام کۆڵمدا و قبوڵم کرد لەمەولا تەنانەت لە واتەی جوێنەکان نەکۆڵمەوە، تەنانەت ئەوانەی بە دایکیش نادرێن. چونکە هەرچۆنێک بێت من گێلم و سەرم لەم شتانە دەرناچێت، خۆ پێویستیش ناکات مرۆڤ واتای جوێن بزانێت، تەنها ئەوەندە بەسە کە بزانێت چەند خراپە، دەکرێت ئەمەشیان لە ڕادەی توڕەیی ئەو کەسە بزانرێت کە جوێنەکەی پێ دەدرێت. بۆ نموونە لە پاش چەند حەوتوویەک لەو دەمیدا لەگەڵ دایکم بۆ گۆشت کڕین چووبووین، کابرایەک خەریک بوو شتێکی بۆ ئاغا سادق دەگێڕایەوە، بە تووڕەییەوە گوتی. ئەو دەییوسە، ئەگەر دەستم پێ ڕادەگەیشت. دەم و دەست هەستم کرد ئەم وشەیە لە جوێن دەچێت، گوێچکەکانم قوت بوونەوە، تەماشای دایکمم کرد، سوور هەڵگەڕابوو و دەیویست لە دووکانەکە وەدەرکەوێ، ئاغا سادق گوتی. عەیبە، تۆزێ شەرم بکە، ژن و منداڵی لێیە. داوای لێبوردنی لە دایکم کرد، ئەوێ دەمێ زانیم ئەم قسەیە نەک تەنها خراپە، بەڵکو فرە پیسیشە، تاکو گەیشتینە ماڵێ ئەو وشەیەم لەبەر خۆم دەگوتەوە، وشەیەک بەم بچووکییەوە چ دەسەڵاتێکی هەبوو، چەند ئاوازێکی خۆشی هەبوو، خڕ و خنجیلانە، چوون ماتان لە زاران بەردەبۆوە، بەبی گوتی، ئێ باشە چی دەگەیەنێت؟ پێم گوت، هیچ واتایەکی نییە، وەلێ زۆر پیسە، دروست لەو دایک قاوەییە دەچێت، نابێ ژنان بیژنەون، ئەدی نازانیت؟ ناوی ئاژەڵێلی چون سەگ، کەر، وڵاخ گەلێک خراپ نین، ئەوانەی مانایان نییە زۆر خراپن، ئەگەر ناوی ئەوانە بهێنیت تەواوی ژنەکان وەدەر دەکەون، پیاوێل بە ڕادەیەک تووڕە و تەنگەتاو دەبن بەر دەبنە وێزەی یەکدی. ئەوێ ڕۆژێ لەگەڵ ئاسی و بەبی لە ناو ژوورەکەدا هەڵمان دەخستەوە و ئەم وشە خۆش ئاوازەمان کە لە دیدی مندا وەکوو تیشکۆڵەی پەمەیی و شین بوون، دەگوتەوە. بەشی نۆیەم، شەهاب. ئەو هاوینە هێکڕە پەڕجووێک ڕوویدا و منی لە ژێر باری ئەو چاودێرییە گشتی چی وای نەمابوو شێتی دەکردم قوتار کرد. داخوازیی پوورە شەهێن و ئامادەکردنی تەدارەکی زەماوەندە دەستوبردەکەی وی بوو بە جێگەی بایەخی هەموو لایەک، گشتیان دڵخۆش و کامەران بوون، هەموو گفتوگۆکانیان سەبارەت بە زەماوەندەکە بوو، دایکم، فەتانە خانم، نەنکم و پوورێ چەندین دەمژمێر دادەنیشتن و باس باسی جلی بووکێ، داوەت و ئەو شتانە بوو. فەتانە خانم بەرگدرویەکی لێهاتوو بوو، بە هاوکاری دایکم کە لە کاری زەنگیانە چنیدا شارەزا بوو، کراسی بووکێیان دەدووری، تەواوی ژوورەکە پڕ لە پارچەی تۆڕ و ساتانی چەرموو بوو، پارچەی لێ بەفرئاسا، نەرم و لووس کە لە ژێر دەستە ئافرێنەرەکانی دایکم و فەتانە خانمدا کراسێکی ئەفسانەیی لێ دەردەچوو، دروست وەکو ئەوانەی لە ناو کتێبی چیرۆک و فیلمی کارتۆندا دیتبوومن. ئەمن کەیل و شەیدای ئەم پارچە سپی و جوانانە بووم، عانێ زانیم کراسێکی دروست چوون ئەوی بووکێیان بۆ شادیش دووریوە، ئیدی ئاگر لە هەناوم بەر بوو، بە بی گوتی. خۆزگەم بە خۆی، هەمووان خۆشیان دەوێ، لە بەر ئەوەی قسان دەکەم، کەچی لە تەک ئێمەدا خراپن. هەموو ڕۆژێک بۆ تەواوکردنی جلەکان بۆ ماڵی مامم دەڕۆیشتین، دوو ڕۆژی مابوو بۆ زەماوەندەکە، بارودۆخی من ساز نەبوو، دایکم گوتی، ئەم منداڵە سەرمای بووە، دەستە فێنکەکەی لە سەر ئەنیەم دانا، تای لێیە، ناتوانم بە تەنیا جێی بهێڵم، دەبێت پشوو بدات. بابا بە بێحەوسەڵەییە هەمیشەییەکەیەوە گوتی، تۆش نەمابوو ئێستا نەخۆش بکەوی، ئەویش ئەمڕۆ کە خەنەبەندانە و زۆر پێویستیان بە هاوکاری تۆیە. دایکیشم دەیگوت جلی بووکێ تەواو نەبووە، زۆری خەم بوو تا دووسبەی ئامادە نەبێت. باوکم گوتی ئەگەر ئەمڕۆ نەڕۆی ئیدی تاکوو حەوت پشتیان ناوت بەسەر زاریاندا نایەت. دایکم گوتی، دەزانم، بۆ ڕۆیشتن هەر دەڕۆم، وەلێ بریا ئەمڕۆ ئارەش بۆ فێرگە نەدەچوو، بۆ ئەوەی ناچار نەبم شەهاب لە تەک خۆمدا ببەم، لە ماڵەوە جێم دەهێڵا بحەوێتەوە. باوکم گوتی، نابێت، نابێت ئارەش لەبەر ئەم لە خوێندنەکەی دوا بکەوێت، خۆ دایانی منداڵەکانی تۆ نییە، شادی هیچ کێشەیەکی نییە، بە خۆت ئێژی فریشتە چاودێری دەکات و زۆر کاری لەگەڵ دەکات، ئەمیش لە تەک خۆتدا بەرە، لە سوچێکدا بیخەوێنە. دایمە بە ئەم ناوزەدی دەکردم، هەر وەکی ئەوەی من ناوم نەبێت، چەند قینم لەم تەرزی ئاخاوتنەی دەبۆوە. دایکم منی لەسەر قەنەفەکە لە هۆڵەکەدا خەواند، سەرگەرمی کارەکەی خۆی بوو، بە تەواوەتی لە بیری کردم، کاتەکە بە کاوەخۆ دەگوزەرا، حەجمانم لێ بڕا، تاوێک لە بەردەم تەلەفیزیۆنەکە ڕۆنیشتم، خەو بردمیەوە، ڕابووم، سەرەنجام کاتی فراوێن هات، لە پاش نان خواردن هەموو لە مەتبەخەکەدا سەرقاڵی کۆکردنەوەی شتومەک و قاپشتن بوون، پێم خۆش بوو لە پاڵ دایکمدا بم، وەلێ ئەو وەدەری نام و گوتی، بڕۆ کوڕم، بەردەست و پێمان مەگرە، بڕۆ لەوێندەرێ بنوو، هەر ئێستا دێم. شەکەت و بێتاقەت بووم، دەمزانی دایکم دەگەڕێتەوە ژووری جلدروونەکە، دەرگەی ژوورەکەم واڵا کرد. کراسەکە لە نێوەندی ژوورەکەدا ڕاخرابوو، لە نزیکیەوە ڕۆنیشتم، کەمێکم لە پارچەکە بە دەستەوە گرت، دەموچاوم پێوە نا، چەنێ نەرم و فێنک بوو، دروست وەکوو پەتوە قەدیفەکەی خۆم بوو کە بێ ئەوە نەمدەتوانی بنووم، دامێنی کراسەکە هێندی پانوپۆڕ بوو، جێگەی منی تێدا دەبۆوە. لە نێوەڕاستی دانیشتم، پارچەکانی دیکەم لە پێیەکانم ئاڵاند، فێنکییەکی سازگار سەراپای جەستەی داگرتم. چاوە داغانەکانم قورس بوون، سەرم بە توێی چینی کراسەکەدا پێچاند و نوقمی خەوێکی قووڵ بووم. زراوترەکی و لە هەرا و هەنگامەی پوورەشەهێن لە خەو ڕاچڵەکیم، تەواوی ژنەکان لە ژوور سەرم وێستابوون و وەها بە چاوی پڕ نەفرەتەوە تەماشایان دەکردم. ئازای جەستەم کەوتە لەرزین، لەو ساتەدا دانە دانەیان قەسدیان دەکرد بمخنکێنن. دوای تاوێک ئەم نیگا پڕ نەفرەت و سارد و سڕانە ڕوویان لە دایکم کرد کە لە بەردەم دەرگاکەدا وێستابوو، هەستم بە لەرزینی بەدەنی کرد، دایە گەورە بەو دەنگە گڕەیەوە گوتی. دیتت چی کرد؟ تەواوی کراسەکەت چرچ و لۆچ بووە، سەیری شوێن پێیەکانی بکە. پوورم دەستی کرد بە گریان، فەتانە خانم گوتی، دەمزانی دەستە گوڵێک بە ئاودا دەدا. دایکم و ڕووکاس تەماشای دەکرد، ڕەنگ و ڕووی سپی هەڵگەڕابوو، هاتە پێشێ، کراسەکەی بە دەستەوە گرت و ئەمدیو و ئەودیوی کرد، ئینجا گوتی. بە خۆم چاکی دەکەمەوە، وەکی خۆی لێ دێتەوە بەڵێن دەدەم. پێویست ناکات، دەترسم خراپتری لێ بێت، بە خۆمان چاری دەکەین. دایکم گوتی، نا ئێوە پێی ڕاناگەن، ئەدی نەتاندەویست بۆ ئارایشگا بچن؟ ئەمشەویش ئەم هەموو میوانەتان هەن، ئەمن دەیبەم هەمووی تەواو دەکەم. بە ڕێکوپێکی بۆتانی دەهێنمەوە، ئەرخەیان بن، هیچ نییە، پەڵەکان بە دەست دەشۆم و ئوتووی دەکەم، نیگەران مەبن. من و دایکم بە خۆمان و ئەو کراسەی لە نایلۆنی گەورەیان نابوو گەڕاینەوە ماڵێ. شادی لە لای فریشتە نووستبوو. دایکم دڵ پڕ لە کەسەر و مات بوو. کراسەکەی شت. لە کراسەکەی پوورە شەهێن و زەماوەندەکەی قەڵس بووم. ئاسی گوتی. ئەمانە بۆ ئەوەندە گەوجن؟ خۆ ئێمە نەماندەویست کراسەکە بشێوێت، هیچمان لێ نەکرد، تەنها لەسەری نووستین. دایکم کراسەکەی بە دەرگاکەوە ئاوێزان کردەوە، خۆشی لە بەردەمی ڕۆنیشت و زەنگیانەی دامەنەکەی پێدا دەدڕوو، دەموچاوی گرژەوە کردبوو، زەنگی تەلەفۆنەکە لێی دا. دایکم بەو ماندووییەوە بەرزەپێ هەستا، وەڵامی تەلەفۆنەکەی دایەوە، گوێم پێوە بوو هەر دەیگوت، دڵنیابن چاک بۆتەوە، هیچ شوێنەوارێکی نەماوە، نا توخوا وا مەیێژن، بڕوا بکەن بە مەبەستەوە ئەوهای نەکرد، منداڵەکە نەخۆشە، خەوی دەهات، لە وێندەرێ خەوت. دیار بوو لەو لاشەوە قسەگەلێک دەگوتران کە ئاکامەکەی گریانە بێدەنگەکەی دایکمی لێ کەوتەوە، لە ناخمدا ڕق و کینەیەکی پڕ لە نەفرەت جۆشی دەدا. ئەمانە چەنێ دایکم دەهێننە گریان، وێدەچوو دایکیشم ڕۆژ بە ڕۆژ لە هەمبەریان لاوازتر دەبوو. بەمە توڕەییم کڵپەی دەسەند، بۆ دەوروبەرم ڕوانی، قەستەکە لەسەر زەوی لای پای مێزەکە بوو. هەڵم گرت، بۆ دەستە بچکۆلانەکانی من گەورە و قورس بوو. بە ئاستەم بە هەردوو دەستم کردمەوە، تیکەیەکم لە پارچەکە خستە نێوی، هەردوو لای مقەستەکەم گوشی. دوای چەند جارێک کردنەوە و داخستن، کونێکی گەورەم لە دامێنەکەی کرد. ئاسی گوتی، بەم کارە دەهری دەبن. بەبی هەراسان بوو گوتی، با ئەوانیش ئەوەندە دایکە نەخەنە گریان. بەشی دەیەم، دایکی شەهاب. بە دیتنی تڵیشە گەورەکەی دامێنی کراسەکە، بێ ویستی خۆم زریکاندم. لەگەڵ قیژەکەی مندا مقەستەکە لە دەست شەهاب بەربۆوە. تەواوی بەدەنم دەلەرزی. دەتگوت دەستیان بە سیمی کارەبا بەستووم. دەستەکانم لەسەر زارم دانا بۆ ئەوەی پێش لە هاوار و زەنای پتر بگرم. چاوەکانم چی وایان نەمابوو دەربڕۆقن. بە دژواری قسەم بۆ هات و گوتم. وای! سیاچارە خۆم، خودا لێمت بستێنێ. بە هێکڕا هەڵمەتم بۆی برد. بە هەرچی هێز لە پێیە بچووکەکانیدا بوو، بەرەو نەردەوانەکان غاری دا. سەرکەوتە سەرێ. دەرگەی ژوورەکەی خڕ داخست. تەقەلای دەکرد دەرگەکە کڵۆم بدات، دەمزانی ناتوانێت. دووی کەوتم. پێیەکانم دەلەرزین و بڕستم لێ بڕا. توانای ڕاکردنم نەبوو. تا نیوەی قاڵدرمەکان پتر نەمتوانی بڕۆم. دەستم بە محەجەرەکەوە گرت بۆ ئەوەی هاوسەنگیی خۆم ڕاگرم، هاوارم کرد. سەگ باب بێرە خوارێ، لە دەست تۆ چی بکەم، تا سەرم نەخۆی واز ناهێنیت. پاش قەیرێک هەرەوزەنا، ئەو وزەی لە تووڕەیی و گرژیدا پەیدام کردبوو لێم بڕا. بوغز ئەوکی گرتم، لەسەر نەردەوانەکە ڕۆنیشتم، دەستم لەسەر چاوم دانا و بە دەنگی بەرز گریام. نازانم چەندێک بەم حاڵە مامەوە، کاتێک دەستە بچکۆلە و سووکەڵەکانی شەهاب وە خۆی هێنامەوە، دەمزانی ئەو بەرگەی گریانی من ناگرێت. وەلێ نەمدەزانی دەیەوێت کوتەکیش بخوات بە مەرجێ ئەمن نەگریم. دەبوایە چیم لەتەک ئەم منداڵەدا کردبا؟ لێم ڕوانی چاوە هەنگوینییە درشتەکانی پڕ ڕۆندک بوون، لەو خەمەی ڕوخساری داگرتبوو جەرگم بڕا، ئەویش هێندەی من ئازاری دەچەشت، هەستم پێ دەکرد. لە ئامێزم وەرنا و بە خەمبارییەوە گوتم، ئاخر بۆ؟ بۆ وا دەکەیت؟ ئەتۆ منداڵێکی فرە خاس و هێمن بووی، بۆچی ئاوهات لێ هات؟ سەری دانەواند. من دەزانم تۆ لە قیندا وا دەکەیت، وەلێ ئەم کارانەت زیانی ئێمەی لێ دەکەوێتەوە. ئەتۆ نازانی بەمەی کردت چ بەڵایەکت بەسەرمدا هێنا، پێت وایە بەو شێوەیە تەنها پوورە شەهێن پەست دەبێت؟ تۆ هەرچیەک بکەیت لە پێش هەمووانەوە ئەشکەنجەی من دەدەیت. ئەدی منت خۆش گەرەک نییە؟ نا، خۆشت ناوێم. قینەکەی بەر بوو و بە کوڵپ دەستی کرد بە گریان، بە توندی خۆی لە ئامێزمدا شاردەوە. کەواتە ئەگەر منت خۆش گەرەکە، چیتر شتی وا مەکە، هەر کەسێ ئەزیەتی دای وەرە بە خۆم بێژە، جا ئەوسا دەزانم چی دەکەم، حەوجە ناکات تۆ هیچ بکەیت. بە سەرسوڕمانەوە بۆی ڕوانیم، پەیم بە هەڵەکەم برد. نا، پێویست ناکات بیڵێیت، بە خۆم دەزانم کێ ئازاری داوی و لە هەمووشی گرنگتر خوا هەموو شتێک دەبینێت و دەژنەفێت. بە خۆی وەڵامیان دەداتەوە، گەلێک لەوەی تۆ قورستر و خراپتریش، ئەتۆ پشووت درێژ بێت. بیاندە دەستی خوا و من. باشە؟ بەڵێن دەدەی؟ ئاخ، ئەگەر تۆ زەڕڕەیەک ئەمنت خۆش بوێ، کاری لەو جۆرە ناکەیت. دەنا من لە خەم و خەفەتدا دەمرم. ئێستا کاتێک ئەم کراسەم بینی، چی نەمابوو بمرم. حەز دەکەی بمرم؟ چی دی دایکت نەبێت؟ سەری لە شانم گیر کرد، بە شێنەیی دەستەکانیم لە گەردنم واڵا کرد، لە چاوەکانیم ڕوانی و گوتم. کەواتە بەڵێن دەدەیت؟ ئەرێ. بە بەڵێ سەری ڕاوەشاند. دڵنیا بم هەر کەسێ ئەزیەتی دا یەکڕاست غاردە بۆ لای خۆم. باشە عەزیزی دڵەکەم. جارێکی تریش سەری داخست. هەردووکمان هێور ببووینەوە. لە شوێن خۆم ڕابووم و بۆ لای کراسەکە چووم. بە سڵەمینەوە تەماشای دامێنە هەڵپاچراوەکەم کرد. هیچ چارەیەک نەبوو. دەشیا دامێنەکە لە بەشی سەرووی جیا بکرێتەوە و پارچە بەرمقەست کەوتووەکەی لێ بکرێتەوە. بۆ موباقەکە ڕۆیشتم و پیاڵەیەک چاییم تێ کرد. ڕۆنیشتم بەڵکو وزە و تواناوە بەر خۆم بهێنمەوە. دوای چەند چرکەیەک لە هێکڕا ڕامپەڕیم، کوا شەهاب؟ ناشێ دەستە گوڵێکی دیکەش بە ئاودا بدات. بە ترسەوە خۆم بە ژوورەکەدا کرد، کاتێ بینیم شەهاب بە دەستە بچکۆلەکانی خەریکە بە کەتیرە پارچە لێکراوەکە بە دامێنی کراسەکەوە دەنووسێنێ، ڕۆندک لە چاوەکانم زایی، بە هێواشی گوتم. نا ئازیزەکەم، بەمە نابێت. تۆ خۆت زەغڵەت مەکە، ئەمن دەزانم چۆن وەهای لێ بکەم کەس پێی نەزانێت. عەلاگەکەم لە دەرگەکە هێنایە خوارێ، کراسەکەم لە کۆشم دانا و دەستم بە هەڵوەشاندنەوەی کرد. لە تەنیشتمەوە ڕۆنیشت، بە خەم و لاپرسەن تەماشای ئیشەکەمی دەکرد. دامێنەکەم لە سەر زەوییەکە ڕاخست. چینەکانی کرانەوە، باش بوو کونەکە لە لای تەڵیشەکەوە بوو، بە مقەستەکە بڕیم. پارچەیەکی درێژم بۆ لای شەهاب توڕدا و گوتم، بگرە، ئەمە هی تۆیە، وەلێ وریا بە کەس نەیبینێ ها! کەچی بە توڕوتۆسنییەوە پارچەکەی لوول دا و هاویشتیە نێو تەنەکەی خۆڵەکەوە. مەکینەی دروومانەکەم هێنا و سەرقاڵی دوورینی تڵیش و چین چینەکانی دامێنەکە بووم. لەگەڵ واڵابوونی دەرگەکە و هاتنە ژوورەوەی ئۆتۆمبێلەکە، شەهاب بۆ لای پەنجەرەکە هەڵات. بە هێوری پێم گوت. تۆ بڕۆ لە ژوورەکەت بنوو. بە غاردان چووە سەرێ. ناسر و ئارش بە ژوور کەوتن. هەوڵم دا هەڵسوکەوتم ئاسایی بێت. نەفامانە گوتم. ئەمڕۆ زوو هاتیتەوە. ئەدی بە خۆت نەتگوت زوو بێمەوە بە دووی ئارشیشدا بڕۆم بۆ ئەوەی بە خەنەبەندانەکە ڕابگەین؟ وتم. بەڵێ، لێ دەترسام لە بیرت بچێت. ناسر وتی. ئەوە خەریکی چیت؟ ئەم کراسە هێشتا تەواو نەبووە؟ وتم، بۆ نا، وەلێ پەڵەیەکی تێکەوت، هاتم پاکی بکەمەوە، کەچی خراپتر لەوتا، ئەو تیکەیەم دەرهێنا، دامێنەکەی بە ڕادەیەک چیندارە، ئەم تۆزقاڵە دیار نامێنێ، بەڵام توخوا وریابە لە زارت دەرنەچێ باسی بکەیت. ناسر وتی، بەڕاستی تۆش فرە سەرەڕۆی، چون کوڕەکەت هەر خەریکی تێکدانی شتەکانە. وتم، تێکدانی چی؟ ئەمەش ڕوو دەدات، نیگەرانی ئەم منداڵە بووم. بۆچی هەمدیسان شتێک ڕوویدا؟ نا بابە شتی چی، ئێ منداڵەکە نەخۆشە، خەممە، تەواوی ڕۆژەکە نوستبوو. باشتر، ئیدی بواری خراپەکاری نەبوو، هەستە، هەستە، وردە وردە کارەکانی تەواو بکە، ئێ گەرەکت نییە بۆ خەنەبەندانەکە بێیت؟ وتم، ڕاستت دەوێت نا، ئێوە بڕۆن، دەبێت تا کەس پەی پێ نەبردووە کراسەکە تەواو بکەم. ناسر وتی، چما دەبێت؟ بڕۆم چی بێژم، ئەوان تەنها ئەمشەو ئاتاجی هاوکاری تۆن، ئەتۆش گەرەکت نییە بێی؟ وتم، هیچ پێویستیان بە یارمەتی من نییە، هەر ئەوەندەی ئەم کراسەیان بۆ بدوورم گەورەترین هاوکاریم کردوون، خۆ سەرلەبەیانی هەموو کار و فرمانەکانمان کرد. تەواوی شتەکان هەڵوەژێراو بوون، بۆ ئیشی بەردەستیش ئەکرەم خانم و کچەکەی دەڕۆن، بڕۆ شادی بهێنەرەوە لە لای فریشتە مایەوە، ئینجا بڵێ منداڵەکە نەخۆشە، مریەم ناتوانێ بێت، خۆ منداڵەکانیش لە وێندەری نەبن باشترە. ئەوانیش زۆریان پێ خۆش دەبێت، ئەگەریش زانیت گەلێکیان پێویست بە هاتنی منە و پێداگرییان کرد، کاتی نانی شێوان زەنگێکم بۆ لێ بدە، لە چاوتروکاندنێکدا منداڵەکان هەڵدەگرم و دێم. ئارش ڕۆیی شادی هێنایەوە، وەلێ گوتی. فریشتە زۆر پێداگری کرد شەو بیبەینەوە بۆ ئەوێ، گوتی بۆ سەماکردن لە بەردەم میوانەکان مەشقی کردووە. منیش شۆردم، جلم لەبەری کرد و قژە جوانەکەیم بە قردێلەی پەمەیی بەست و خستمە ئامێزی ناسرەوە، تاکو بەر دەرکە ماڵئاوەییم لێ کردن. دەمێکی گەڕامەوە، دیتم شەهاب بە حەسرەتەوە چاوانی لە دەرگەکە بڕیون. لای درەنگانی ئێوارێ دامێنەکەم تەواو کرد، وەلێ هەنووکە فرە کاری مابوو، دەبوا زەنگیانەی بەسەردا بدوورم. گەلێک شەکەت بووم، هەستم دەکرد چیتر چاوم نابینێت، وا لە خۆدا ڕۆچووبووم، هەستم بە هاتنی شەهاب نەکرد. دەمێکی چاوم هەڵێنا، دوو پەرداخ شەربەت و پەرداخێک ئاوی لە بەردەمم دانا و غاری دا، پەرداخێکی دیکەشی هاورد. دەمزانی دەیەوێت ئیشێکم بۆ بکات، بەزەیم پێدا هاتەوە گوتم. دەتەوێت یارمەتیم بدەیت؟ بە ئاماژەی سەر وەڵامی ئەرێی دامەوە. ئاوەکەم هەڵقوڕاند و بە دڵێکی لێوانلێو لە خەم و ماندوویی، ئیدی نازانم بە خۆمم گوت یان بەو. باشترین یارمەتی تۆ ئەوەیە لەگەڵم بدوێی. تەنانەت بە یەک وشە، تەنها یەک وشە، بێژە دایە. ئەو دوو دنۆکە فرمێسکەم سڕینەوە کە لەو دەمی سەرقاڵی کارکردن بووم ڕژابوونە سەر گۆناکانم. پاشی چرکەساتێک دەنگێکی پڕ سۆز بە هێمنی گوتی، دایە. دڵم بە تەپەتەپ کەوت، بەوەی ژنەفتم بڕوام نەکرد و بە سەرسوڕمانەوە گوتم، چیت گوت؟ ئەمە ئەتۆ بووی؟ دەستەکانم لەسەر شانی دانا، ڕۆندک بە چاوانمدا هاتە خوارێ، بە پاڕانەوەوە گوتم، بیڵێرەوە یەک جاری دی. بە دەنگ زەنگی تەلەفۆنەکە ڕاچڵەکیم، هەینێ وەڵامم دایەوە، بە پێکەنینێکی ئاوێتەی گریان و شادمانی دەمگوت، ناسر دەزانی چی ڕوویدا؟ ئەم ئێستا شەهاب پێی گوتم دایە، بە خودای ڕاست ئێژم، نازانیت چ دەنگێکی خۆشی هەس، بە خۆی هێکڕا گوتی دایە، ئەرێ هەر ئێستا. باشە پێیان بێژە نانی شێوان دانەنێ تا خۆم بۆ هاوکاریان دێم، بەڵێ خەریکە کراسەکەش تەواو دەبێت، سبەی دەیدەمە دەستیان، هەر ئێستا جل دەگۆڕین و دێین. دووشێکی خێرام گرت و جلم لەبەر کرد، قژم کە هێشتا تەڕ بوو لە پشتەوە بەست، سووراوێکی سووری کاڵم لە لێوم دا، شەهاب بە زەردەخەنەیەکی جوانەوە بۆی ڕوانیم، هەمیشە ئاوها بوو. وێڕای شادمانی من، ورەی وەبەر دەهاتەوە و دەروون کەیل دەبوو، وەکی ئەوەی ڕۆحمان پێکەوە گرێ درابێت. بە ڕادەیەک دڵخۆش بووم، خێرا خێرا قسانم دەکرد. وای خوایە گیان شوکرم، بە خۆم دەمزانی، لە بەراییەوە دەمزانی تۆ هیچت نییە، ئەمێستا لە هەمبەر واندا سەرفرازم، چیتر کەس ناتوانێت تانەوتە شەرم لێ بدات. دەست شەهابم گرت و بە شانازییەوە ڕێگەی ماڵی حوسێناغامان گرتە بەر. بەشی 11 شەهاب ڕوخسارە خەمبار و شەکەتەکەی دایکم بە ڕادەیەک دڵتەنگی کردبووم، بۆ تەسکینی وی ئامادەی هەموو کارێک بووم، ئەم تاسە بێسنوورە سڵکردنەوەی لە ئاخاوتن لە یاد بردمەوە. زارم هەڵێنا و زۆر بە ڕەوانی وتم دایە، ئەم دەنگە نامۆیە لە گوێچکەمدا زرینگانەوەیەکی سەیری هەبوو، ئاخۆ ئەمە دەنگی من بوو؟ لە شادمانییەکەی دایکم چێژم دەبرد، دەمێکی دڵخۆش دەبوو، چەندە جوانتر دەبوو، لێ هێدی هێدی لەم خۆشحاڵی و ڕەفتارە نائاساییەی تۆقیم. لە ڕێگەی ڕۆشتنمان بۆ ماڵی مامم، ئاسی وتی، بۆچی بە باوکی ئارشی گوت قسەمان کرد، ناشێ نیازی بێت بە هەموویان بێژێت. سام دایگرتم، دەستم لە دەستی ڕاپسکان، دەمویست بگەڕێمەوە، دایکم سەرمەستانە بۆی ڕوانیم، دەستی گرتم و گوتی، وەرە ئازیزەکەم، کوڕە شیرینەکەم. لەگەڵ چوونە ژوورەوەماندا هەموویان بێدەنگ بوون، هەمان ئەو کەسانەی هەرگیز بایەخیان بە من نەدەدا، ئێستا نیگاکانیان لەسەرم لانابەن. دڵم بە تەپەتەپ کەوت، تەنانەت دایکیشم ترسی لێ نیشت. فەتانە خانم فرەزانانە هاتە پێشێ، لەسەر ئەژنۆ ڕۆنیشت بۆ ئەوەی بە باڵای من ڕابگات و بە پێکەنینەوە گوتی. ئافەرین کاکە شەهابی گوڵ، ژنەفتوومە قسان دەکەی، دەی بێژە فەتانە گیان، دەی بڵێ ئافەرین. دەموچاوی بەو هەموو ئارایشەوە لە نزیکەوە چ ترسناک بوو، خۆم لە پشت دایکم شاردەوە. دەبڵێ دەی. جەستەم گەرم داهاتبوو، دایکم دەستی گرتم و گوتی، لێی گەڕێ، وەڕس دەبێت. فەتانە خانم وتی، ئای لەوە، ئەدی نەتگوت قسان دەکات، ئێ باشە دەمەوێت بزانم چلۆن ناوم دەهێنێت. دایکم وتی، بەو شێوەیە دەیترسێنیت. فەتانە خانم وتی، بۆچی چیم نەکردووە، چ ناز و عینوانێکی هەس؟ خەسرەو بە تیزە جاڕییەوە تەماشای دەکردم. بابە هاتە پێشێ، دەموچاوی لێ نزیک کردمەوە. ئێستا کە گوتت دایە، دەی بابەیەکیش بێژە، با ئێمەش خۆشحاڵ بین. هەموو وێکڕا چاوەڕوان بوون. هەستم دەکرد خەریکە هەناسەم توند دەبێت، دڵەکوتێم وێ کەوت. دایکە، تاقە پشت و پەنا و هیواکەم، خیانەتی لە تەکدا کردبووم. ئەو ڕازەی کە دەبوا تەنها لە نێو خۆماندا بمابایەتەوە، بۆ هەمووانی درکاندبوو. بلەز دەستم لە دەستی ڕاپسکاند. ڕوو ماڵی خۆمان هەڵاتم و سوێندم خوارد ئیدی چیدی دڵم بە دایکم نەسووتێت و هەرگیز ئەم هەڵەیە دووبارە نەکەمەوە. ئەو ڕۆژانە بەسەر چوون، سەرەنجام گفتوگۆ سەبارەت بە نەئاخاوتنی من بڕایەوە، دوای ماوەیەک هەمووان، تەنانەت دایکیشم، بەو ئەنجامە گەیشتن کە ئەو بە ڕادەیەک مگێزی بیستنی وشەی دایە بووە لە زاری منەوە، پێی وابووە ئەمن گوتوومە دایە. هێدی هێدی دەستبەردارم بوون و منیش جارێکی دی ڕۆچوومە نێو ئاسوودەیی بێزمانییەکەی خۆمەوە. بەشی دوانزە، شەهاب. مانگی یەکەمی هاوین بە زەماوەند و داوەتەکانی دوای شایی بەسەر برا. ئارش لە سۆنگەی وانە و خوێندنی زۆریەوە کاتی بۆ ئەم هاموشۆیانە نەبوو. وێ دەچوو ئارەزووی لە میوانی نەبێت، بەلایەوە چاکتر بوو لە ماڵێ کتێب بخوێنێتەوە، سەیری تەلەفیزیۆن بکات و نیگار بکێشێ یان کاری دەستی بکات. پێم وابێ ئەویش لە پەیوەندی و قسەکردن لەگەڵ خەڵکدا بێزار بوو. پتر وێڕای سامانی هاوەڵی کە دروست وەکوو خۆی بوو، چاویلکەیەکی گەورەی لە چاوە بچکۆلانەکانی دەنا، بۆ ماڵمان دەهات، هەمیشە وێکڕا قسەی زلزلیان دەکرد و بۆ سەلماندنی بیروبۆچوونەکانیان دڵ و دەروونی ڕادیۆ، گیسکی کارەبایی، یاخۆ شتێکی دیکەیان دەردەهێنا و هەڵیان دەڕشت، دیارە ئەم کارەی ئەوان تێکدان نەبوو، بابە دەیگوت، کوڕەکەت تاقیکردنەوە دەکات، بە ڕادەیەک زیرەکە لە دواڕۆژدا دەبێتە داهێنەر. ئەو کاتە دایکم لەبەر چوونە میوانی، لە مانەوەی ئارش لە ماڵێ کەڵکی وەردەگرت و منی لە لای ئەو بەجێ دەهێشت، بەم ئاوایە ئەرخایەن دەبوو لە تەک شادیدا لەو میوانیانە بەشدار دەبوون. ئارش زۆربەی جارەکان کاری بەسەر منەوە نەبوو، ئەویش وەکوو بابا منی بە شایستەی ئەوە نەدەزانی لەگەڵم بدوێت یان بایەخم پێ بدات. هەموو منیان لە کۆڵ خۆیان دەکردەوە، من لە پەراوێز خرابووم. کاتی خۆ ئامادەکردن بۆ چوونە میوانی، جووڵەیەکی نائاسایی بەسەر ماڵەکەدا زاڵ دەبوو، ئەمنیش لەم ژوور بۆ ئەو ژوور وەدوویان دەکەوتم. دایکم هەمیشە چەند دەست جلی تاقی دەکردەوە تاکو یەکێکی هەڵدەبژارد. ئارەزووم دەکرد ئەم ڕەوشە چەندین دەمژمێر بخایەنێت و هەرگیز ڕووبەڕووی ئەو بێدەنگییە نەبمەوە کە وەکوو مۆتەکە کەشی ماڵەکەی دادەگرت. دایکم منی ماچ دەکرد و دەیگوت. بەتام بوو؟ نانی شێوانی بەتام ئەو بەرتیلە بوو کاتێ بۆ میوانی دەچوون بە ئێمەیان دەدا. پاش ئەوەی ئێمە ڕۆیشتین تۆش دانیشە لەو نیگارە جوانانە بکێشە و ئینجا بڕۆ بنوو. وەلێ دەمێکی ئەمن دەمامەوە، ماڵ کش و مات دەبوو. ئیدی تاقەتی هیچم نەدەما، بێجگە لە هێڵە بێ ناوەڕۆک و پڕ تووڕەییەکانم بەولاوە هیچی ترم بۆ نەدەکێشرا. ڕۆژ بە ڕۆژ پتر هۆگری دۆستە خەیاڵییەکانم دەبووم. ئاسی دەیگوت، لێیان گەڕێ ئاوە و ئاو چن، کەچی بە بی فرە خەمبار دەبووم. بەشی سیانزەهەم، شەهاب. لە دوای نیوەڕۆی ڕۆژێکی گەرمی هاویندا شتێکی سەیر ڕوویدا. فریشتە هات بۆ ماڵمان. سەرپۆشێکی جوانی لەسەردا بوو. من ئەبڵەق بووم. بۆم دەڕوانی. ئاسی گوتی. چی لە خۆی کردووە؟ چەندە جوان بووە. بە پێچەوانەی جارەکانی پێشوو، دەمێکی وەژوور کەوت یەکەوڕاست بۆ لای شادی نەچوو، بەڵکو چوون ڕابردوویەکی گەلێک دوور منەی منی کرد و بانگی کردم، لە پشت دەرگەکەوە هاتمە دەرێ، لە ئامێزی وەرێنام، چەندم حەز لە باوەشی وی بوو، پڕ بە سینەم بۆنی جەستەیم کرد، بە چێژ و سەرسوڕمانەوە گوێم بۆ قسە چاوەڕوان نەکراوەکەی ڕادێرا. فریشتە لەگەڵ من دوا. وەلێ ڕووی لە دایکم بوو و گوتی، دەی بڕۆین بۆ یاریگا؟ مریەم گیان دەمەوێت شەهاب لەگەڵ خۆمدا ببەم بۆ گەڕان، ڕێگەمان دەدەیت؟ دایکم بە گومانەوە بۆی ڕوانی و گوتی. شەهاب؟ بۆچی شەهاب؟ چما چییە، ئەمن شەهابم فرە خۆش دەوێت، بە بیرتان نایەت جاران چەندمان یاری دەکرد؟ ئێستاش دەڕۆین کەمێک لە یاریگەکە دەگەڕێین و زوو دێینەوە. دایکم وتی، نە ڕۆڵە گیان، دەترسم شتێک بقەومێت، من تاقەتم نییە. ئەگەر دەتەوێت شادی ببەی قەیناکە. لێ شەهاب، نا، لە لای خۆم بێت خاترجەم دەبم. فریشتە وتی، بە خودای ئاگام لێی دەبێ و هیچ ڕوونادا، ڕاستییەکەی زۆرم بیر لە شەهاب کردەوە، ئێمە وەکوو پێویست گوێی نادەینێ. ئەمن بە خۆم لەو کاتەوەی ئەم شادییە هەروهاجا زمانی پژاوە و ئەوەندە ئێسک سووکە، بە تەواوەتی شەهابی بیر بردوومەتەوە، بە نیگاکانیدا دەزانم شەهاب لێم ڕەنجاوە، دەمەوێت بە جۆرێک قەرەبووی بکەمەوە. دە توخوا بهێڵن چەند ڕۆژێک جارێ لە تەک خۆمدا بیبەم بۆ گەڕان. دایکم هەنووکە بە گومانەوە تەماشای دەکرد. تەواوی بوونم لێوانلێوی ئارەزووی چوونە گەڕان لەگەڵ فریشتەدا بوو. چ پەرجوویەک ئەم بەختەوەرییەی بە دیاری بۆ هێنابووم. دەستی دایکم ڕاکێشا و بە نیگایەک ئارەزووەکەی خۆم پێی ڕاگەیاند. دایکم بە تەمای ئەوە بوو نەهێڵێت بچینە دەرێ، لێ نیگاکانی من شلیان کرد. بە دڕدۆنگییەوە وتی، نازانم، دەترسم کێشەت بۆ بنێتەوە و ئەمجارەش شەرمەزارم بکات. فریشتە وتی، ئەرخایەن بە، کێشە نانێتەوە، وانییە شەهاب؟ سەرم بە ئاماژەی پشتگیری قسەکەی لەقاند، باشە، دەی خاسە کوڕ، هەڕاکە، جلێ جوان لەبەر بکە، با پێکەوە بۆ گەڕان بڕۆین. دەست و پێی خۆم گوم کرد، بلەز چوومە گەرماوەکە، دەست و دەموچاو و پێم بە تایبەت ئەژنۆکانم پاک پاک شۆرد، دایکیشم بۆ هاوکاریم هات، پانتۆڵە کورتە شینەکەم و بلوزە خانە خانە سپییەکەم لەبەر کرد کە هەنووکە لە تازەییدا بۆنی خۆشیان لێ دەهات. لێ گەڕام دایکم بە جوانی قژم شانە بکات و تاڵە درێژ و لووسەکانی تەڕ بکات و بەلادا بیخات. فریشتە گوتی، تەماشا کە چ کوڕێکی قۆزت لێ دەرچوو. مریەم گیان، ئەم شەهابە لە شادیش جوانترە، وا نییە؟ دەستی فریشتەم گرت، بە شادمانییەوە لە ماڵ وەدەرکەوتم. بە دەنگ گریانەکەی شادی کە لە دوومان دەیقیژان، هەستم بە ئۆخژنی و لەخۆبایی بوون دەکرد. بەبی گوتی، شادی بەستەزمان چەندی پێ خۆشە لەگەڵمان بێت. ئاسی بە پێداگرییەوە گوتی، ئەمە شوێنی وی نییە، ئینجا سەرلەبەیانی تاوێک لەگەڵ دایکە بۆ گەڕان ڕۆیشتووە. ئەوەی دایە دەیبات گەڕان نییە، بۆ بازاڕ دەچێت، منیش لە تەک خۆیدا دەبات، لە خۆڕا ناویشی لێ دەنێن گەڕان، پێی وایە ئێمە کەرین. ئەم گەڕانە لەگەڵ چوونە دەرەوە ڕۆژانەکەی یاوەری دایکم جیاوازە. دەتگوت لە قەفەس دەرباز بووم. هەستم بە نوێبوونەوە دەکرد. ئاوڕم بۆ لای فریشتە دایەوە و لە ڕوخساریم ڕوانی، بۆ ئەوەی بزانم ئەویش چون من دڵخۆشە، دەمویست بە نیگایەک سوپاسی بکەم، لێ فریشتە هیچ هۆشی لای من نەبوو، وێدەچوو نیگەران بێت، هەرچەندە دەستی توند دەگوشیم، کەچی منی بە تەواوەتی فەرامۆش کردبوو، کەمێک دەستیم ڕاکێشا بۆ ئەوەی سەرنجی بەلای خۆمدا ڕابکێشم، فریشتە بە بێتاقەتیەوە گوتی. شەهاب گیان بڕوانە، ئەگەر کوڕێکی چاک بی و گوێڕایەڵم بی، لە گەڕانەوەماندا بەستەنییەکی گەورەت بۆ دەکڕم، باش؟ حەپەسام، قسەکەی بۆنی مامەڵەی لێ دەهات، لە قسەکانی خەسرەو دەچوون، ناشێ فریشتەش بیەوێت گاڵتەم پێ بکات و گێلییەکەم دەربخات. لە شەقامەکە پەڕینەوە، چووینە ناو یاریگەکە. فریشتە بێ ئەوەی ورتەی لێوە بێت منی بۆ لای یارییەکان برد. تا دەهات دڵەڕاوکێکەی پتر دەردەکەوت. هەستم کرد منەی یەکێک یان شتێک دەکات. دوای قەیرێک جحێڵێک بە تەنیشتماندا تێپەڕی و بە هێواشی شتێکی گوت. بزەیەک کەوتە سەر لێوی فریشتە و پێی گوتم، بڕۆ شەهاب گیان، بڕۆ یاری بکە. من ئالێرەدا لەسەر ئەم لاتەختەیە دادەنیشم و ئاگام لێت دەبێت. دەستی بەردام، لە کاتێکدا لە ئاوڕدانەوەیەکی بەردەوامدا و بە لاپرسەنییەوە تەماشام دەکردن، بۆ لای یارییەکان ڕۆیشتم. فریشتە لە تەنیشت جحێڵە غەوارەکە دانیشت، وێ دەچوو پێشتر یەکدییان دەناسی. خەریک بووم هۆی خۆشەویستییە ناکاوەکەی فریشتەم دەدۆزییەوە. تەواوی هۆشم لای وان بوو. بێ ئەوەی ئارەزووم لێ بێت، سواری جۆلانەکە بووم. تاوێکیش لە لای یارییەکانی دیکە هەڵوەستەیەکم کرد، بە دەوری ستوونێکدا سووڕامەوە. ئەوان تەنانەت سەیریشیان نەدەکردم. ماندوو بووم. ئیدی نەمدەزانی چی بکەم. بە دڕدۆنگی و شەرمەوە بۆ لایان ڕۆیشتم. فریشتە گوتی، ها شەهاب گیان چییە؟ چیتر گەرەکت نییە کایە بکەیت؟ سەرم لەقاند و هەوڵم دا لە تەنیشت ئەواندا ڕۆبنیشم. جحێڵەکە گوتی، تۆ بڵێی ئەم کوڕە لە هەموو شوێنێ جاڕۆدا؟ فریشتە وتی، نا بابە ئەرخەیان بە ئەمە قسان ناکات. پاشان شتێکی بە گوێچکەیدا چرپاند. سەرم داخست. ئەمن دەمزانی سەبارەت بە گێلی و لاڵی من دەدوێن. پتر لەوەی تووڕە و تۆسن بم، خەمبار بووم. کاتێک فریشتە ماڵئاوایی لەو کرد، دنیا ڕوو لە تاریکی دەچوو. لە ڕێگەی گەڕانەوەدا شاد و شەنگوڵ بوو. لەگەڵ من دەدوا و پێدەکەنی. تەنانەت ماچیشی کردم و ساردەمەنییەکی گەورەشی بۆ کڕیم. لەوەودوا ئەم گەڕانە بووە بەشێک لە بەرنامەی ڕۆژانەمان. دایکم دڵخۆش بوو، دایمە سوپاسی فریشتەی دەکرد. ئەمن حەزم لە چوونە گەڕان، کایەکردن لە یاریگە و خواردنی ساردەمەنی دەکرد، وەلێ هیچ هەستی پێزانین و شوکرانەبژێریم بۆ فریشتە نەبوو. ئەو هەموو ڕۆژێک بە بیانووی بردنە دەرەوەی من، دەیتوانی لە ماڵ وەدەرکەوێت و ئەو داهۆڵە قژدرێژە کە زانیبووم ناوی ڕامینە ببینێت. هەر کاتێک پاسەوانەکە دەهات، خۆی سەرقاڵی یاریکردن لەگەڵمدا دەکرد و وەهای نیشان دەدا گوایە لەبەر من لە یاریگەکەدایە. لە ڕاستیدا ئەم پەیوەندییە مامەڵەیەک بوو پتر بە قازانجی فریشتە تەواو دەبوو، کەچی هەردوومان بەمە قایل بووین و گەرەکمان نەبوو بیشێوێنین. ڕۆژێکیان فەتانە خانم لە ڕێگەی بازاڕەوە بۆ ماڵمان هات، بە دایکمی گوت. بەڕاستی فریشتە هەموو ڕۆژێ شەهاب بۆ یاریگە دەبات؟ بەشی چواردەیەم، شەهاب. فریشتە چەند ڕۆژێک دەنگی نەبوو، دایکم بە سەرسوڕمانەوە گوتی. چیتر فریشتە بە دووت نایەت، چی بووە، ئەزیەتت دا؟ شانم هەڵتەکاند. دوای نیوەڕۆی ڕۆژێک فریشتە دەرکەوت، دایکم گوتی، فریشتە گیان، پێم وابوو ئیدی وازت لە بەرنامەی چوونە پارک هێناوە، دیارە دەبێت هەر وابێ، ماوەیەکی تر خوێندنگە دەکرێتەوە، دنیاش زووتر تاریک دەبێت، تۆزێکیش ساردی کردووە، چاکتر نییە چیتر ئەو زەحمەتە نەکێشیت؟ ئاسی پێکەنی و گوتی، ئەو زەحمەت ناکێشێ، غەریبی ئەو کوڕە دەکات، بە گەیشتن بەو، دڵی دەکرێتەوە و زۆریش شادمان دەبێت. ئەوەندەی چاوتروکانێک ئامادە بووم، گەلێک وردەکۆڵ بووم پاش ئەو تێهەڵدانە ڕامین ببینم. بە هەڵەداوان خۆمان بە یاریگەکە گەیاند، لەگەڵ بینینی سەروبیچمی ڕامین چی وای نەمابوو لەبەر پێکەنین ببوورێمەوە. بە دەستم زارم گرت، بەبی و ئاسی بە دەنگی بڵند دەخەنینەوە. بەبی گوتی. وایە چی بەسەر هاتووە؟ بۆچی سەریان تاشیوە؟ ڕوخساری داغان کرابوو، بە شەرمەوە سەری دانەواند. فریشتە بیری چوو بۆ یاریکردن بنێرێت بۆ لای ڕامین، غاری دا و گوتی. کوێر بم چیان لێ کردووی؟ ڕامین وتی، بۆم مەڕوانە، گەلێک ناشرین بوومە، دەترسم لە سەروبیچمم دڵت بەیەکدا بێت. فریشتە وتی، بۆیە نەتدەویست بتبینم، تۆ بە هەموو شێوەیەک هەر قۆزی. تۆ نازانی دڵم چەند لەلات بوو؟ دەستم لەسەر زارم توند کرد بۆ ئەوەی دەنگی پێکەنینەکەم دەرنەیەت. ئاسی و بەبی لەبەر پێکەنین بەسەر زەویەکەدا کەوتبوون. خۆم لە پشت لاتەختەکەدا شاردەوە. ڕامین گوتی. چیتر نابێت بەم شێوەیە بەردەوام بین. سزای لێدانی 40 قامچیان بەسەردا سەپاندووم و بڕیارەکە بە هەڵپەسێردراوی ماوەتەوە. فریشتە وتی، یانی چی؟ ڕامین وتی، ئارێ باوکم داوای کرد و پاڕایەوە. ڕازی بوون قامچیم لێ نەدەن، لێ ئەگەر جارێکی دی بە هەر تاوانێک بگیرێم 40 قامچیەکەم لێ دەدەن. فریشتە وتی، وای بمرم. ڕامین وتی، هێشتا ڕۆژی سەدان جار شوکرانەبژێر بووم کە تۆ بۆی دەرچوویت، دەنا مەگەر خودا بزانێت چی دەقەوما. فریشتە وتی، بەڵێ، ئەی لەمەولا چۆن یەکدی ببینین؟ تۆ نەبینم شێت دەبم. ئەم چەند ڕۆژە چون مریشکی سەربڕاو وابووم. ڕامین وتی، ئەمنیش هەروەها، بەڵام ناو یاریگاکەش مەترسیدارە، دەبێت جێیەکی ئاسوودە بدۆزینەوە. وەکوو کوێ؟ ڕامین وتی، دەشێت ماڵێک بدۆزینەوە، ئیسماعیلی هاوەڵم باڵەخانەیەکی هەیە، گوتی ئامادەیە کلیلەکەمان وێداتێ و جار جارێ بڕۆین لەوێندەرێ یەکتر ببینین. فریشتە وتی، ئۆی، منداڵێک لەو تەمەنەدا باڵەخانەی هەس؟ ڕامین وتی، نا، ئەو هاوتەمەنی ئێمە نییە، گەورەترە، وەلێ گەلێک جوامێرە، هاوەڵێکی زۆر نزیکمە. ئەو دوکانە بچووکەی قەراغ جادەکە هی وییە، باڵەخانەکەش هەر لەسەر ئەو دوکانەیە. نا، دەترسم باش نییە. ئەدی ئەوە باشە لە شەقام و یاریگە و چێشتخانە بمانگرن و بەرقامچیمان بدەن، لە هەموو شوێنێک ئابڕوومان بچێت، چما چی دەکەین؟ ڕامین هێکڕا ڕاچڵەکی و گوتی. هاتن، سبەینێ هەمان کات لە ناو دوکانەکە. بە تاڵوکە و خێرا دوورکەوتەوە و ئەمن و فریشتەش تاوێک لەسەر لاتەختەکە دانیشتین. تاقەتی یاریکردنم نەبوو. فریشتە سەیری کردم و گوتی. ئێستا چی بکەین؟ شانەکانم هەڵتەکاندن. دوو ڕۆژ تێپەڕی فریشتە دەنگی نەبوو. پێم وابوو چوونە یاریگە تەواو بووە و چیتر فریشتە نایەتە سۆراغم. وەلێ پێشنیوەڕۆی ڕۆژی سێیەم زەنگی دەرگەکە لێی دا، فریشتە بوو. بە سەرسووڕمانەوە بۆیم ڕوانی، دایکم گوتی، فریشتە گیان بەرنامەکەت گۆڕاوە، چیتر دوای نیوەڕۆان بۆ یاریگە ناڕۆن؟ فریشتە وتی، مریەم گیان، ڕاستییەکەی پاشنیوەڕۆان فرە قەرەباڵغە، ئەم منداڵە ناتوانێت بە ئارەزووی خۆی کار بکات، بیرم لێ کردەوە سەر لە بەیانیان بڕۆین باشترە. دەمێکی لە ماڵ وەدەرکەوتین، فریشتە گوتی. شەهاب گیان هەڵێ درەنگە. بەڵام بەرەو لای یاریگەکە نەڕۆشتین، سەرەنجام پاش ماوەیەک ڕاکردن بە چەند کۆڵانێکدا تێپەڕین، شەکەت و شەڵاڵ لە عارەقەدا بە دوکانی لاکۆڵانێکدا کە ناوی سوپەرمارکێتیان لێ نابوو گەیشتین. پیاوێک ئاماژەی بۆ کردین و وەژوور کەوتین. دوو کورسی و مێزێکی بچکۆلەی نیوبازنەیی لە پاڵ دیوارەکەدا بوون. فریشتە منی لەسەر یەکێک لە کورسییەکان دانیشاند، خۆیشی پاڵی بەوی دیکەوە دا و تەماشای دەوروبەری کرد. ڕامین هات. ئاسی گوتی، دەڵێی شیشی کەبابە، لە خۆڕا پێکەنینم هات. فریشتە و ڕامین بە سەرسوڕمانەوە سەیریان کردم. فریشتە چاوێکی لە ڕامین داگرت و بە دەستی ئاماژەی بۆ سەری کرد. واتای ئەو ئاماژەیەم دەزانی. هەستم کرد دەموچاوم سوور هەڵگەڕاوە. سەرم داخست. فریشتە بە ڕامینی گوت، چی بکەین؟ ڕامین گوتی، ئەگەر لێرە بمانگرن، ئیدی ڕێگەی دەربازبوونمان نییە. دەرکەی ئێرەش دادەخەن. ئیسماعیل داماو دەبێت. وەرە با بڕۆینە سەرێ، بۆ ناو باڵەخانەکە. ئاخر شەرمە لە ماڵی خەڵکی، بە تەنێ ئەمن و تۆ، ئەی ئیسماعیل چیمان پێ دەڵێت؟ ڕامین وتی، هیچ، ئەو دەزانێت ئێمە یەکدیمان خۆش دەوێت، ناشتوانین لە جادە و یاریگە و چێشتخانەکاندا یەکدی ببینین، ئیدی چارمان نییە. بە ئاماژەیەک بۆ من بەردەوام بوو. تازە ئەتۆ پاسەوانێکی ئاوهایشت هەیە، ئیدی لە چی دەترسی؟ منیش کە لە ئاماژەکەی فریشتە دڵگران ببووم، بە ژنەفتنی ئەم قسەیە کەمێک هێور بوومەوە و گەوەزە بووم. لەو کاتەدا پیاوێکی تەمەن نزیک سی ساڵان و ئێسک قورس بە سمێڵێکی ئەستوور و قژێکی لوولەوە هاتە پێشێ، ساردەمەنییەکی بۆم ڕاداشت و گوتی، دەی بڕۆنە سەرێ تا گۆڤەندێکتان بۆ نەناومەتەوە، ئەگەر بێن لێرە بتانبینن بەدبەخت دەبن. ڕامین ئاماژەی بۆ دەرگای کرد و گوتی، بڕوانە، نەردەوانەکە لەو پشتەوەیە، نزیک پێشاوەکە، ئەمن دەڕۆم، پاش چەند چرکەیەک تۆش بە دوومدا بێ. فریشتە بە دەنگێکی لەرزۆکەوە گوتی، باشە، با شەهاب ساردەمەنییەکەی بخوات، دێین. ڕامین وتی، نا، زۆری پێ دەچێت، شەهاب هەر لێرەدا دادەنیشێت و ساردەمەنییەکەی دەخوات. تا ئێمە دەگەڕێینەوە. فریشتە وتی، نا نابێت، بێ شەهاب بۆ هیچ شوێنێک نایەم. ڕامین وتی، باشە بابە، با بە ساردەمەنییەکەیەوە بێتە سەرێ، ئەمن وەڕس دەبم. ڕامین ڕۆیشت. بە نابەدڵی کەمێکم لە ساردەمەنییەکە خوارد. یاروێ قژلوول بۆی دەڕوانین و ئاماژەی بۆ فریشتە دەکرد بڕوات. فریشتە گڕدۆنگ بوو. سەرەنجام بەرزەپێ هەستا و گوتی، شەهاب گیان وەرە، وەرە بڕۆین. هەستام، فریشتە دەستی گرتم. لە سوپەرمارکێتەکە چووینە دەرێ، پیاوەکە بانگی کرد، فریشتە گوێی پێ نەدا. کاتێ گەیشتینە سەر کۆڵانەکە، دەنگی ڕامینمان ژنەفت کە بە خێرایی بە دووماندا غاری دەدا. کۆشام خێراتر ڕاکەم، لێ پێیەکانی فریشتە سست ببوون. ڕامین بە هەناسکەبڕکێ پێمان گەیشت و گوتی، چیتە؟ بۆچی ڕۆیشتی؟ فریشتە وتی، ناتوانم، ئەو ئیسماعیلە نەچووە دڵمەوە، بە ئاوایەک تەماشای دەکردم شەرمێ دەکەم. ڕامین وتی، تۆ کارت بەو چییە؟ داماوە، ئەو بواری داوین بچینە ماڵەکەی، خراپە؟ ناشێ بڕوات بە من نەبێ. فریشتە وتی، چما، بڕوام بە تۆ هەیە، وەلێ ئەو شوێنەم پێ باش نییە. ڕامین وتی، ئەی چی بکەین، تۆ شوێنێکی تر شێت دەبیت؟ ناشێ بتەوێت پەیوەندیمان نەمێنێت و چیدی یەکتر نەبینین. فریشتە وتی، وای، نا، من بەرگەی دووری تۆ ناگرم. ڕامین وتی، منیش هەروەها، ئەگەر نەتبینم شێت دەبم، خۆ لە دەرەوەش نابێت، چارمان نییە. زۆر شت هەیە دەبێت بۆت باس بکەم. گەرەکت نییە بزانی چیم بەسەر هاتووە؟ گومانیان لە تەلەفۆن کردنیشمان هەیە، دەمێکە تێر بە دڵ قسانمان نەکردووە، تۆ ئەم جارە وەرە، ئەگەر پێت خراپ بوو چیتر مەیە. فریشتە دەستی گوشیم، بە هەنگاوگەلێکی پڕ دوودڵییەوە بەرەو سوپەرمارکێتەکە گەڕایەوە، ئەم جارەیان یەکەوڕێ بۆ پشتی دووکانەکە ڕۆیشتین، نەردەوانەکان تاریک بوون و بۆنێکی ناخۆشی لێوە دەهات، کە پووم گرت لە سەرێ ڕا لە دەرگەیەکی بۆرەوە چووینە ژوورێکی گەورە، پیس و بەسەر یەکدیدا شێواو، سەر قەنەفەکان پڕ لە جلوبەرگ و کەلوپەلی شڕوپڕ بوون، بالیف، لێفە و چەرچەفی لوولدراو لەسەر تەختێک دانرابوون. چەند قاپێکی پیس، پاشماوەی جگەرە لەناو تەپڵێکی گەورەدا بۆنی ئۆدەکەیان هەڵگرتبوو، پەیکەرێک و تابلۆیەکی ڕەشهەڵگەڕاو و بێ ڕواڵەت بە دیوارەکەدا هەڵواسرابوون. گوڵدانێک بە چەند گوڵێکی نایلۆنەوە لەسەر تەلەفیزیۆنەکەدا بوو. قینم لە هەموو شتێکی ژوورەکە دەبۆوە، تاسەی ماڵە پاک و تەمیز و ڕۆشنەکەی خۆمانم دەکرد. فریشتە دەموچاوی بەیەکدا دا و وتی، وای ئێرە بۆچی ئاوهایە؟ ڕامین وتی، ئاخر دەتەوێت ماڵی کوڕێکی زگورتی چۆن بێت؟ کەسی نییە. خۆیشی بە ڕادەیەک گرفتارە، تەنانەت هەفتەی ڕۆژێکیش بواری نییە دەستێک بە ژوورەکەیدا بهێنێ. درەنگ سەرنجم دا کە ساردەمەنییەکەم لە دەست ڕامینە و تواوەتەوە لە بەردەممدا داینا. تەلەفیزیۆنەکەی هەڵکرد و گوتی، بچکۆ گیان وەرە دانیشە، تەماشای تەلەفیزیۆن بکە و ساردەمەنی بخۆرەوە. لە بەرامبەر تەلەفیزیۆنەکە دانیشتم، ئەوانیش لەسەر قەنەفەکەی پشتمەوە دانیشتن، لە بەراییدا کەمێک باسی کۆمیتە و دادگا و دڵەڕاوکێ و شتی دیکەیان کرد، دواتر دەنگیان هێمنتر بۆوە، چیتر تێنەدەگەیشتم چی ئێژن. کاتێک دەنگیان نەما، ئاوڕم دایەوە و بۆیانم ڕوانی، فریشتە ڕووپۆش و سەرپۆشەکەی لە خۆی کردبۆوە، بە ئاسوودەییەوە سەری لەسەر شانی ڕامین دانابوو، دەستی یەکدییان گرتبوو. ڕامینیش بە نەشئەوە قژی بۆن دەکرد. بە کامی دڵ خۆزگەم دەخواست لە یاریگەکەدا بووینایە. ڕۆژی دواتر هەمان بەرنامە دووبارە بۆوە، ئەمجارەیان ڕامین فیلمێکی ڤیدیۆیی خستە سەر و دەنگی بڵند کردەوە و گوتی. شەهاب گیان نازانی چ فیلمێکی خۆشە، دانیشە سەیری بکە. بە گومانەوە تەماشایم کرد، لە بەردەم تەلەفیزیۆنەکەدا ڕۆنیشتم. کۆشام دەنگیان بژنەفم. لێ ماوەیەک بوو دەنگ نەدەهات. ئاوڕم دایەوە، وای خوایە گیان، دەستم لەسەر زارم دانا، ڕووم کردە ئەملاوە، بەڵام هزر و هۆشم بەلای ئەوانەوە بوو. نەمزانی فریشتە بۆچی یەکڕا لەسەر تەختەکە هەستا. منیش ڕاپەڕیم، دەستی فریشتەم گرت و بۆ لای دەرگەکە ڕامکێشا. ڕامین بە پاڕانەوەوە گوتی. چیتە؟ چی بوو؟ ببوورە، بەخوا مەبەستم نەبوو، ئاخر نازانی چەندم خۆش دەوێیت؟ ئاتاجی تۆم. فریشتە وتی. دەزانم، بۆیە نەمدەویست لێرە یەکتر ببینین. ڕامین گوتی. نا، بڕوا بکە چیتر دووبارە نابێتەوە. فریشتە گوتی. نا ڕامین گیان، چاکتر وایە ئەو یاریگەیە جێژوانمان بێت، ئێستا دەشێ بڕۆم، تاکو سبەینێ لە یاریگەکە ماڵئاوا. بەم هەڵوێستەی فریشتە دڵخۆش و سەربەرز بووم، دەستیم گرت و بە نەردەوانەکاندا هاتمە خوارێ، فریشتە دووم کەوت، هەوای دەرەوە پاکژ بوو، هەناسەیەکی قووڵم کێشا. ڕۆژی دواتر بۆ یاریگەکە چووین، فریشتە منی بۆ لای یارییەکان برد و بە ترسەوە تەماشای دەوروبەری دەکرد، ڕامین لە پشت درەختەکانەوە دووراودوور چاوی لێمان بوو، ئاماژەی بۆ فریشتە کرد کە بۆی نەڕوانێ، فریشتە شڵەژابوو. ئەمن چێژم لە یاریکردنەکە نەدەبینی. لە جۆلانێکە دابەزیم، دەستی فریشتەم گرت بە هێوری و ئارامی بەرەو ماڵەوە ڕۆیشتین. فریشتە دایمە خەمبار و تەنها بوو، تاکو بەیانییەک وێدەچوو پاسەوانەکان کاری گرنگتریان هەبوو ئێمەیان لە بیر چووبوو، فریشتە و ڕامین لە یاریگاکە دانیشتن و پڕ بە دڵ وێکڕا گفتوگۆیان کرد، چاوەکانیان دەدرەوشانەوە، منیش شادمان بووم، هەینی ئەوان لەوێندەرێ بوون، ئەمنیش بە بیرێکی ئاسوودەوە لە داهاتووم دەڕوانی. لە ڕێگەی گەڕانەوەدا فریشتە بە دڵخۆشی و نەشئەوە ڕازی خۆی بۆ درکاندم، بە وردی گوێم بۆ ڕادێرا، دەمزانی چاوەڕوانی وەڵام نییە، تەنها دەیەوێت بدوێ و گوێبیستێکیی دەوێت، لە کۆتاییشدا گوتی. شاهاب گیان، ناتوانم بۆ دیداری نەڕۆم، چ باش دەبوو ئەگەر ئەم یاریگەیە ئاسوودە بوایە، تۆ دەتوانیت وریا بی، ئەگەر پاسەوانەکان هاتن ئاگادارمان بکەیتەوە. سەرم بە ئاماژەی دڵنیایی بۆم لەقاند. هەستم بە لەخۆبایی بوون دەکرد. ئامادە بووم هەموو کارێک بکەم بەو مەرجەی چیتر بۆ ئەو ژوورە پیسە نەڕۆن. ڕۆژی دواتر لە یاریگاکەدا هەست بە ئارامی دەکرا. ئەمن چوون پاسەوان لە دەوری داتەختەکەی فریشتە و ڕامین ئێشکم دەگرت و ئەو دەوروبەرەم خستبووە ژێر چاودێرییەوە. تەنیا دوو جەحێڵ بە ترس و لەرزەوە بە غاردان بە پەنامدا تێپەڕین، هەستم بە مەترسی کرد. هەروەکو چاودێری ناو فیلمەکان لە پشت دارێکدا پەنام گرت. پاسەوانەکان لە جادەی سەرووی یاریگەکەوە هاتن و لە هەڵمەتێکی هەمەلایەنەوە بە چواردەوردا بڵاو بوونەوە. بە هەموو توانامەوە ڕام کرد و خۆمم بە فریشتە گەیاند. هەردووکیان بە بینینی ڕوخسارە زەرەندەکەم ڕاچڵەکین. ڕامین گوتی، هاتن؟ بە پڕتاو خۆی هەڵدایە پشت دارێک. لێ وێدەچوو یەکێ لە پاسەوانەکان دەمێک بوو لەوێدا خۆی مەڵاس دابوو. پشتی ملی گرت و یەکێکی تریش لە پشت فریشتە دەرکەوت و بە تووڕە و تۆسنییەوە گوتی، دەی بڕۆ. هەردووکیان ڕەنگ و ڕوویان وەکوو زەردێچەوە زەرد هەڵگەڕابوو. پێم وابێ بە خۆشم لەوان خراپتر بووم. فریشتە دەلەرزی، بە پاڕانەوەوە گوتی، کاکە بە خودا هیچمان نەکردووە. وتیان بەڕێکەوە. هەرسێکمان بە ترس و لەرزەوە بەرەو ئاستانەی یاریگاکە ڕۆیشتین. ڕامین لێوی شین هەڵگەڕابوو. بە دەنگێکی کرخنەوە گوتی، واز لەمان بهێنن، گوناهی من بوو، لێگەڕێن ئەمانە بڕۆن. وتیان قسە مەکە ئەوان و ئەتۆش دەبەین. بۆ پەلەکردن لە ڕۆیشتن بە دەست پاڵێکی بە ڕامینەوە نا، ساتمەیەکی کرد و چەند شەقاو پێشتر بەربۆوە. ڕامین هەستی بە سووکایەتی پێکردن کرد، ڕابۆوە، فریشتە فرمێسکی دەڕشت. ڕووم وەرگێڕا بۆ ئەوەی لەمە پتر نەبمە مایەی شەرمەزاری بۆ ڕامین. دەتگوت بەو ڕسواییەی وی ئەمنیش سەرنەوی بووم. لە بەردەم ئاستانەی یاریگاکەدا فریشتەیان دایە ئەو ئۆتۆبوسەی تایبەت بە کیژان بوو کە دوو ژن بەرپرسی بوون. فریشتە بەو هیوایەی ژنەکان پتر لێی تێدەگەن دەستی بە گریە و زاری کردەوە، کەچی وا دیار بوو ئەوان گەلێک لە پیاوەکان توندتر بوون و لێبوردنیان نەبوو. بۆ ناو ئۆتۆبوسەکە پاڵیان نا، چی وای نەمابوو لە ترساندا زارەترەک ببم، دامێنی ڕووپۆشەکەی فریشتەم ڕادەکێشا و دەمزریکاند، سەردەستەی پاسەوانەکان کە پیاوێکی گەنج بوو هاتە پێشێ، فریشتە بە دەم گریان و پاڕانەوە و نزاوە گوتی. کاکە بە خودای ئەمن هیچم نەکردووە، ئەم منداڵە لاڵە، ناتوانێت قسان بکات، بۆ گەڕانم هێنابوو، خەریکە دڵی ڕادەوەستێت، خودای لێگەڕێ بۆ ماڵەوەی بەرم. ژنە پاسەوانەکە گوتی. بۆ ناو ئوتومبێلەکە بگەڕێوە، ئاوڕی دایەوە بۆ لای سەردەستەکە و بەردەوام بوو. درۆ دەکات، ئەمن ئەمانە دەناسم، گوێی مەدەرێ. هاوار و زەناکەم کە چیتر بە خۆیشم نەمدەزانی چلۆن لە ئەوکم دەردەهات، زێدەتر کرد. پاسەوانەکان بە دڕدۆنگییەوە تەماشایان دەکردین. فریشتە لە ئوتومبێلەکە بازی دایە خوارێ و گوتی، وای بمرم، ئێستا پیران دەکات، ئاخر ئەم گەشکەدارە. سەر دەستەکە هات و بە فریشتەی گوت، هەڵیگرە و بڕۆ. پاسەوانەکە گوتی، نا قوربان، ئەمانە درۆ دەکەن، بڕوانە باڵاپۆشەکەشی ناڕێکە، مۆڵەتم بدەرێ خۆم ئەم منداڵە ژیر دەکەمەوە. سەردەستەکە وتی، زەهرا خانم، ئەتۆ لێیان دەگەڕێی یان نا؟ کچێ دەبڕۆ لێ ئەگەر کەڕەتێکی دی لەم ناوە بتبینمەوە، ئیدی بە خۆت دەزانی. فریشتە دەستی گرتم و هەردوومان بە دەم گریانەوە ڕوو بەرەو ماڵ هەڵاتین. کاتێک نزیکی ماڵێ بووینەوە وتی، بۆ ماڵی خۆمان دەچین، دایکم لەوێ نییە، دەست و دەموچاوت بشۆرە و دواتر بە خۆم دەتبەمەوە. فریشتە کلیلەکەی دەرهێنا و بە هێمنی دەرگەکەی واڵا کرد، کەس لە ماڵێ نەبوو، بۆ ژوورەکەی ڕۆیشتین و خۆی فڕێدایە سەر سیسەمەکەی و بە دەنگی بەرز گریا. منیش لەسەر عەرزەکە ڕۆنیشتم و پاڵم بە دیوارەکەوە دا، بە ڕادەیەک ماندوو بووم توانای بزووتنەم نەبوو. دوای چەند چرکەیەک هەردووکمان هێور بووینەوە. فریشتە لەسەر تەختەکەی هەڵتروشکا و گوتی، لەبەر ڕامینی مرم، دیتت چلۆن لێیان دا؟ هەنووکە ئەمەیان هیچ نییە، ئاخۆ ئەو قامچییانەی بڕیار وایە لێی بدەن چۆنە؟ وای بەرگەیان ناگرێت، لەژێر دەستیان دەمرێت. جارێکی دیکە دەستی بە گریە و زاری کردەوە. بەرەو لای ڕۆیشتم، دڵم پێی سووتا، دەستم بەسەر قژیدا هێنا، باوەشی لێ وەرهێنام و گوتی، ئێستا چی بکەین؟ پێت وا نییە چاکتر بێت هەواڵەکە بە دایکی و ئەوان بدەین بۆ ئەوەی بچنە سۆراغی؟ دەستی ڕاداشت، تەلەفۆنەکەی لەسەر مێزەکە هەڵگرت و ژمارەکەی لێدا، ئینجا بە دەنگێک کە هەوڵی دەدا لە دەنگە ئاساییەکەی خۆی گڕتر بێت گوتی، خانم، پاسەوانەکان ڕامینیان لە یاریگاکەدا دەستگیر کرد، بردیان بۆ کۆمیتە، بڕۆن یارمەتی بدەن. تەلەفۆنەکەی داخست. خشتەی چوونە پارک بۆ ماوەیەک پەکی کەوت. فریشتە هەمیشە داگیراو و خەیدی لە ماڵدا گۆبەندی دەنایەوە، بە زویری بۆ ماڵی ئێمە دەهات و بە هەر بڕ و بیانووێک بوایە. دەستی بە گریان دەکرد. فەتانە خانم بە دەستیەوە گیری خواردبوو. ڕۆژێک بە دایکمی گوت. نازانم چ بەڵایەکیەتی، بە هەموو شتێک گڕوو دەگرێ، فرە بەدخوو بووە، کاتێ بۆ ئێرە دێت هیچتان بۆ نادۆکێنێت؟ دایکم گوتی، نەوەڵا تەنها ئەوەندە ئێژێت کە خەسرەو تەشقەڵەی پێ دەکات، ئەمیش لە گیان خۆی بێزارە. ئیدی بۆ سەرێ بۆ ژوورەکەی شەهاب دەڕوات. فەتانە خانم وتی، لە خۆڕاوە دەڵێت خەسرەوی داماو، نایێژم خەسرەو بێ گێچەڵە، وەلێ ئێجگار ئاوهایش نییە وا ئەم ئێژێت. دوای دە ڕۆژ فریشتە جارێکی دی بە شادمانی و ڕوو بە پێکەنین و لەچکێکی ڕەنگئاڵ و تەنکە ئارایشێکەوە هاتە سۆراغم و گوتی، شەهاب گیان ڕابە، دەی هەستە، دەمێکە بۆ گەڕان نەچووین. دایکم تەماشایەکی کرد و گوتی، دیسان چی بووە، یاری گەلەکەت لێی داوی؟ فریشتە وتی، حەجمانم لێ بڕاوە. وتم چەند ڕۆژێکی تر دووبارە خوێندنگە دەکرێتەوە چیتر ناتوانم ئەم منداڵە بۆ گەڕان بەرم، دەشێت لەم چەند ڕۆژەی ماوە کەڵک وەرگرین. هەزاران پرسیار بە زەینمدا دەهاتن، ئاخۆ چ قەوماوە؟ ڕامین گەڕاوەتەوە؟ ئەمانە چلۆن ناترسن جارێکی دی گەرەکیانە بۆ یاریگەکە بڕۆنەوە؟ ئەگەر ئەم جارە پاسەوانەکان ببینمەوە دەتۆقم، ئەوەندەی دەرگەی ماڵەکەمان لە پشت خۆمانەوە داخست و لەگەڵ فریشتە بە تەنێ مامەوە، هەڵوێستەیەکم کرد، دەستیم ڕاکێشا و بە دەرلەوەنگیەوە دیقەتیم دا، فریشتە بۆی ڕوانیم و گوتی، چییە؟ وەرە با بڕۆین، دەترسی؟ سەرم لەقاند. مەترسە، بۆ یاریگەکە ناڕۆین، تا بۆ سوپەرمارکێتەکە دەڕۆین، ڕامین دەبینین و دەگەڕێینەوە. ئاو بێنە و دەست بشۆ. لە نەفرەتدا دەم و چاوم گرژەوە کرد، سەرم بە ئاماژەی تووڕەیی و دوودڵی لەقاند. فریشتە وتی، چی بکەم؟ هیچ جێگایەکی تر بۆ ژوان شک نابەین، چارمان نییە، خەریکم دەهری دەبم، زۆری بیر دەکەم، ئەدی ئەتۆ غەریبی ناکەیت؟ بە سەر ڕاوەشان و لەج هەڵقرتان وەڵامی نەرێم دایەوە، پێکەنی و گوتی. ئاخر تۆ ئاشقی نیت، تۆ هەر نازانیت ئەشق مانای چییە، لەی من هەمیشە تاسەی دەکەم، کوڕێکە دەڵێی مانگە، ئەویش هەمیشە بیر و هۆشی لای منە. چی وای نەمابوو لە خەم و خەفەتاندا دەمردم، دەزانیت چەند قامچیان لێداوە؟ وای بمرم، هەمووی خەتای من بوو، ئەمڕۆ یەکەمین ڕۆژە لە ماڵەوە دەردەکەوێت، هەتاکو نەیبینم خاترجەم نابم. ئێژێت دکتۆرەکان گوتویانە لەوانەیە لەبەر ئەو لێدانەوە گورچیلەکانی لە کار بکەون، ئەگەر من نازم بەسەردا نەکردبایە و بۆ ماڵی ئیسماعیل نەچوومایە ئەمەی بەسەر نەدەهات. ئاسی گوتی. وای لەم بەدبەختیە، ئیدی لەمەولا دەبێت هەموو جارێ بۆ ئەوێندەر بڕۆین. ئەو ڕۆژە فریشتە و ڕامین بە شادی و کامەرانیەوە بە یەکتر گەیشتن، ڕامین بە شانازیەوە جێ زامەکانی نیشان دەدا، فریشتە بە سۆزەوە بۆی ڕوانی و پرسی، زۆر دێشێت؟ ڕامین پاڵەوان ئاسا سەبارەت بە ئازارەکەی دوا و فریشتە ستایشی قارەمانێتی وی کرد. ڕۆژ لە دوای ڕۆژ ژوان لەو ئۆدە پیسەدا بۆ فریشتە ئاسایی بۆوە، وەلێ من جاڕز دەبووم، قینم لە ئیسماعیل دەبۆوە کە هەر جاری بە بیانوویەک دەیویست لە باوەشم بگرێت و لەسەر ئەژنۆکانی دامنیشێنێت، زۆرم لەبەر گران بوو کە فریشتە و ڕامین هەمیشە لە ئامێزی یەکدیدا بوون، ڕۆژێکیان ڕامین گوتی. شەهاب گیان بڕۆ خوارێ ساردیمان بۆ بهێنە. پێم خۆش نەبوو بە تەنێ بڕۆم، لە ئیسماعیل سڵم دەکردەوە. خۆم لە داواکەی نەبان کرد و ڕووم لێ وەرگێڕا. ڕامین دەستی گرتم و گوتی، بڕۆ بچکۆل، ساردەمەنییەکی تایبەتیشی بۆ داناوی، هەنووکە شوێنی زاماکانم ژان دەکەن، تۆ کوڕە خاسەی، بڕۆ ساردییەکان بهێنە، خەریکم لە توینیەتیدا دەخنکێم. تەماشای فریشتەم کرد. ورتەی لێوە نەدەهات و مت ڕۆنیشتبوو، لە نیگاکانی هیچ تێنەگەیشتم، بە ترسەوە چوومە خوارێ، دەستم بۆ ساردییەکان ڕاداشت، ئیسماعیل بە زەردەخەنەیەکی ناحەزەوە شووشەکە و پەرداخێکی وێ دامێ. دوو شەقاوم هەڵهێنا، سەرنجم دا بە هێواشی دووم کەوت، لە ترساندا ساردییەکە لە دەستم بەربۆوە، بەرەو لای نەردەوانەکان غارم دا. سیما نالەبارەکەی لە تاریکی ڕێی نەردەوانەکاندا ترسناکتر ببوو، چی وای نەمابوو بمگرێت. باش بوو دەنگی زەنگۆڵەکانی سەر دەرگەی دووکانەکە هەواڵی هاتنی مشتەری دا، ئەو بۆ سوپەرمارکێتەکە گەڕایەوە. بە پێ لەرزە بە نەردەوانەکاندا سەرکەوتم، دەستگیرەی دەرگاکەم ڕاکێشا، لێ دەرگەکە کڵۆم درابوو، بە شەق لێم دا، خەریک بوو دەهری دەبووم. لە بەردەم دەرگاکەدا دانیشتم و دەستم بە گریان کرد، دەبی گوتی. ئێمە فرە کڵۆڵین، چون ناتوانین قسان بکەین، هەموو کەسێک دەتوانێت چ بەڵایەکی بوێت بەسەرماندا بیهێنێت، کەسیش بە دەنگمانەوە نایەت و فریامان ناکەوێت. لە هەمووان پتر لە فریشتە ڕەنجا بووم. چلۆن مۆڵەتی بە ڕامین دا ئاوها بکات و ئێستاش دەرگەکە ناکاتەوە؟ پاش تاوێک وێدەچوو فریشتە بە گێژ. ڕامیندا چووبێت. سەرپۆش و باڵاپۆشەکەی لە دەست دابوو، بە تۆپز دەرگاکەی وەڵا کرد، قژی ژاکاو بوو، لە سەر نەردەوانەکان سەرپۆشەکەی بە سەریدا دا و لە ناو دووکانەکەشدا باڵاپۆشەکەی لە بەر کرد. پێشی ویوە دەرکەوتن بە درێژایی ڕێگەکە بەرەنیسکم دا و ناڤکێشان و دڵناواییەکانی فریشتە هێوریان نەکردمەوە. چیتر باوەڕم پێی نەمابوو، لە ناخەوە لێی زویر بووم، ئیدی ئامادە نەبووم لەگەڵی بۆ گەڕان بڕۆم، ئەو دەمەی فریشتە دەهات خۆم ون دەکرد، کەڕەتێکیان ویستی بە تۆپز لەتەک خۆیدا بمبات، هیژاندم، دەستم بە مەحەجەرەکەوە گرت و گریام، دایکم بە سەرسوڕمانەوە یارمەتی دام، فریشتە ڕۆیشت و بەرنامەی سەرگەرمیی هاوینم کۆتایی هات، بەڵام لەم ماوەیەدا فرە شت فێر بووم، شتگەلێک کە بۆ تەمەنی من زۆر بوون، سەرقاڵیان دەکردم و نەمدەتوانی بە دروستی لێیان تێبگەم، بڕێ جار بە شەرم و فەدێوە وێڕای ئاسی و بەبی دەربارەی دەدوام، جارێکیش هەوڵم دا لەگەڵ شادی دەمەلاسکێیان بکەمەوە، لێ ئاه دڵم هەڵشێوا، بە ئاسیم گوت، چەپەڵە، دەمی لیکی پێوە بوو. بەشی پانزەهەم، دایکی شەهاب. خوێندنگە کرایەوە. ژیان جارێکی تر کەوتەوە سەر ڕەوتی ئاسایی. فریشتە چیتر بۆ شوێن شەهاب نەدەهات. نازانم چی ڕووی دابوو وا شەهاب نەیدەویست فریشتە ببینێت. فرە ئەهوەن ببوو، پتر لە بیر ڕادەچوو. تەنانەت لە ژوورەکەدا نەدەخولایەوە و یارییە سەیر و سەمەرەکانی جارانی نەدەکرد. چیتر نیگارەکانی نیشان نەدەدام و چەند جارێ بە ڕێکەوت بینیمن سەرم لە هێڵە تێکەڵ و پێکەڵەکانی دەرنەچوو، کاتێک ئەوانەی بە دەستمەوە بینی گەلێک ترسا، بە شێوەیەکی سەیر پەلاماری دان و پارچە پارچەی کردن، هەستم کرد ئەمانە شتگەلێکن نەدەبوایە ئەمن بیانبینم، وەلێ خەمە گەورەکەم پەیوەندی ئەو و باوکی بوو. ناسر پیاوێکی هێژا و خەمخۆر بوو، خۆی بۆ خزمەتی خێزانەکەی تەرخان کردبوو، بەڵام لە شتێکدا کەمایەسیی هەبوو، شتێک کە دەبوایە لە منداڵییەوە لەسەری ڕابهێنرایە، کەچی فێر نەکرابوو. ئەو نەیدەزانی سۆز و خۆشەویستی خۆی دەربڕێت. لە ڕوانگەی ویدا ئەو دەربڕینە کارێکی گەوجانە بوو، شەرمی لە بەیانکردنی دەکرد. لە بنەڕەتدا پێی وابوو هەرچییەک لەگەڵ ئاوەز و لۆژیکدا نەگونجێت، ئەوە زۆر گرنگ نییە و تەنانەت بێنرخیشە. دەیویست هەموو شتێک دروست و بێ کەموکوڕی بێت، ئەو لە هیچ کەموکوڕییەک نەدەبوورا، بەتایبەت ئەگەر لەلایەن من و منداڵەکانییەوە بوایە. ئارش بە هەموو توانایەوە تێدەکۆشا بۆ ئەوەی ئاواتەکانی باوکی بەدی بهێنێ. بە ڕادەیەک پەیوەستی ئەم ئارەزووە بوو تا دووچاری هەمان دڕدۆنگییەکەی باوکی ببوو، بە ئاوایەک نوقمی سەعیکردن و خوێندن لەگەڵ مامۆستای تایبەت و بەدواداچوونی ورد و درشتی وانەکانی بوو، ناسر بە شانازییەوە باسی دەکرد. هەموو دنیایان دەدا و ئەویش بەم قسانە پتر ڕۆدەچووە نێو ڕاڕایی خۆیەوە. لەو کاتەوەی ناسر دڵنیا بوو کە شەهاب کەموکوڕی هزری هەیە، ئیدی باری ئارشی قورستر کردبوو، پێی وابوو بە بوونی منداڵێکی بلیمەت دەتوانێت ئەو نەنگییە قەرەبوو بکاتەوە، کە لە سۆنگەی کەمایەسی ئەوی دیکەیانەوە تووشی بووە، ئەوی ئاوها بێت چلۆن دەتوانێ بوونی شەهاب قبووڵ بکات، نەک بە تەنێ پەیوەندی ئاسایی کوڕ و باوکایەتی لە نێوانیاندا پێک نەدەهات، بەڵکوو ڕۆژ بە ڕۆژ پتر لە یەکدی دوور دەکەوتنەوە و ئەمنیش لەو بەینەدا گیرم خواردبوو. بە دڕ و تەشقەڵەی گەوجانە هەوڵم دەدا بارەکە ئاسایی بکەمەوە، لێ بێ ئەنجام بوو. بۆ نموونە ڕۆژێکیان قاپێک میوەم بە دەستیەوە دا و گوتم، شەهاب گیان ئەمە بۆ باوکت ببە. قاپەکەی بە توندی لەسەر مێزەکە دانا، گوتم، شەهاب گیان بۆ وا دەکەیت، باوکت لە ڕێوە هاتووە ماندووە، ئەم میوەی بۆ بەرە و لە پەنایەوە دانیشە، تاسەی کردووە. نیگاکانی ناڕەزاییان پێوە دیار بوو. جارێکی دی قاپە میوەکەم بە دەستیەوە دا. هەستە کوڕم ئەمە بەرە، کەللە ڕەقی مەکە، مەگەر باوکت خۆش ناوێت؟ لچی هەڵقورتاند و قاپەکەی فڕێدایە نێوەڕاستی موبەقەکە، دەورییەکە ورد و خاش بوو. ناسر هاواری کرد. چی بوو؟ حەپەسام. بە لەسە هەڵات و بۆ ژوورەکەی چوو. گوتم. هیچ، قاپەکە لە دەستم بەرەوە بوو. شانزەهەم، شەهاب، بە ڕادەیەک قینم لە دایکم هەڵدەستا، هەر باوکت باوکتی بوو، ئاسی گوتی، دایکت چ گەوجێکە، خۆ ئەو باوکی ئێمە نییە، باوکی ئارشە، دایکە وێڕای ئەوەی دەتوانێت قسان بکات، ئەوەندە وریایە دەزانێت ئێمە چیمان دەوێت، چۆن لەمەیان حاڵی نابێت؟ یانی نازانێت مناڵێلی چاک، تەندروست، جوان و زرنگ بۆ باوکەکانن و گێل، ناشرین و نەخۆش، ئەوانەی توانای قسەکردنیان نییە هی دایکەکانن؟ ئەگەر تۆسقاڵێ سەرنج بدات و گوێ بۆ قسەکانی باوکی ئارش ڕادێرێت، دەزانێت، لێ ئەو دایمە کەمزەینە. خەم بۆ ئێمە دەخوات، ئاگای لێ نییە کاتێک ئەو گاز دەکات دەڵێت کوڕم وەرە، لە هەموو شوێنێکدا بە شانازییەوە ئێژێت ئەمە کوڕمە. هەینێ لەو دەڕوانێت، نیگاکانی تژی دەبن لە خەندە و سۆز، کەچی بە هیچ ئاوایەک پێی خۆش نییە ئێمە ببینێت، حەز ناکات بە هیچ کەسمان بناسێنێت، هەمیشە دەڵێت، خانم وەرە ئەم منداڵەت هەڵگرە، واتە ئەمە کوڕی تۆیە، منداڵی من نییە. دایکە چلۆن لەمانە نافامێ ئێمەش ئاوڕی لێ نادەینەوە هەر دایکەمان بەسە. دروست نازانم پێوەندی من و باوکم کەی و لە کوێدا بچڕا. ئەوەی بە زەینمدا دێت دەگەڕێتەوە بۆ ئەو ڕۆژەی شادیان هێنایەوە ماڵێ. بابا بە شادی و کەیفەوە لە باوەشی گرتبوو، چاوێلی دەدرەوشانەوە. ئەوێ دەمێ هێشتا لەسەر ئەوە ڕاهاتبووم هەینێ دەهاتەوە، بۆ پێشوازی وی بڕۆم، خۆم دەگەیاندە بەردەم دەرگاکە، دەستەکانم بڵند دەکردنەوە بۆ ئەوەی لە ئامێزم بگرێ، دەمێکی لە باوەشی بابە دەبووم کە بەرزترین و خۆشترین شوێنی دنیا بوو، بە خۆشییەوە فەرمانەکەیم بەجێ دەهێنا، کاتێکی دەیگوت، ئێستا بابە ماچ بکە. ئەو ڕۆژگارە بابا لە قسەکردنم بی هیوا نەبوو، نەیدەزانی کەم ئەندامم، لێ ئەو ڕۆژە هەرچەند دەستم بڵند کردەوە و بە دەور و خوریدا دەهاتم، باوەشی لێ وەرنەهێنام، تەنانەت نەیشیبینیم، وەختارێک بە دەم ماچەوە شادی لەسەر قەنەفەکە دانا، ئەمنیش دەمویست هەمان کار بکەم، بەڵکو سەرنجی ڕابکێشم، کەچی ڕۆیشت، بە تەنی و بێ ئومێد لە پاڵ بابە وێستام، شادی گریا، بابە ڕاچڵەکی و بانگی دایکمی کرد. لەو کاتەدا پێیە زلەکەی بە قاچمدا نا و پانی کردەوە، ئێش بە ئازای جەستەمدا گەڕا، زریکاندم، وەلێ بابا ڕۆیشتبوو بۆ ئەوەی شووشە شیرەکەی شادی بهێنێ، هەینێ گەڕایەوە، بە تووڕە و تۆسینیەوە بۆی ڕوانیم و گوتی، تۆ چیتە لە خۆڕا دەقیژێنیت؟ تەنانەت نەیشیزانی پێی شێلاوم، ڕۆژی دواتر دایە گوتی، پێی ئەو منداڵە بۆ شین و مۆر بۆتەوە؟ بابا کە چەند ڕۆژێ مۆڵەتی وەرگرتبوو بۆ ئەوەی هاوکاری دایکم بکات، گوتی، چوزانم، دیارە بەر شتێک کەوتووە. لەو ڕۆژگارە هەستیارانەدا ئەم بێباکییە بۆی دەردەخستم کە هیچ پێگەیەکم لە دڵی باوکمدا نییە، چیتر توخنی نەدەکەوتم، دەترسام دووبارە پێم شین بکاتەوە. چەند جاران هاتەوە ماڵێ و بیری چووەوە لە ئامێزم بگرێت، باوەشە واڵاکەمی نەبینی، لە بەردەم ئاوێنە بڵندەکەی بە دەرکەی دۆڵاپەکەدا هەڵواسرابوو ڕۆیشتم. تەماشای خۆمم کرد، گەلێک بێ جورم و لاواز بووم، بڕیارم دا ئیدی هەرگیز بە هاتنەوەی وی دڵشاد نەبم، بە پیرییەوە نەچم و ماچی نەکەم. هەرچی فرەتر لە قسەکردن دوا دەکەوتم، بابا زیاتر لێم دوور دەکەوتەوە. دەتگوت بوونی من سووکایەتی بوو بە کەسایەتی، سەربڵندی و پیاوەتیی ئەو و هەستی کامڵبوونی دەخاتە ژێر پرسیارەوە. بە سەرسوڕمانەوە تەماشای دەکردم و نەیدەزانی بۆچی خودا منداڵێکی ئاوهای پێ بەخشیوە. چیتر لەگەڵمدا نەدوا. تومەز بە بۆچوونی وی، پیاوی ژیر لە تەک کەسێکدا قسان ناکات کە توانای وەڵامدانەوەی نەبێت. ئەمن نایەژم بە ئەنقەست ئەمانی دەکرد، لێ لە خۆڕا ڕەنجاو و لە بوونم شەرمەزار بوو. من بەو منداڵییەم بە ڕوونی پەیم بەم ڕاستییە دەبرد. یەکەمین جارم لە یادە دەمێکی بۆ لای پزیشکی پسپۆڕیان بردم، ژوورەکە تاریک و کەلوپەلەکان قاوەیی بوون، نیگارێکی تووقێنەری پڕ پوولەیەک بە دیوارەکەدا هەڵواسرابوو، وێدەچوو بە دەستی نیگارکێشێکی نابەڵەد کێشرابێت، تەمەنی شادی ساڵ و نیوێک بوو، بە جوانی قسەی دەکرد. هەموو ئاخافتنێکی منداڵانەی وی چوون تەوژمێکی بەهێز بوو بە گوێی مندا. نیگاکان منیان تاوانبار دەکرد و دەیانپرسی، ئەدی ئەتۆ بۆ قسان ناکەیت؟ تەماشاکە چەندی لە تۆ منداڵترە و قسان دەکات. کردنەوە لە ئاخافتن شڵەژانێکی هەمیشەیی تووش دەکردم، هەر کە دەمویست قسە بکەم و وشەیەک لە زارم بێتە دەر، تووشی دڵەکوتێ دەبووم، گوێچکەکانم دەزرینگانەوە و. دەنگی دەوروبەرەکەم دەبوو بە هاژ و هوژ و کپ دەبوو. ئەوێ ڕۆژێ بابا بە دکتۆرەکەی گوت. جەنابی دکتۆر تەمەنی نزیکەی چوار ساڵانە تا ئێستا قسان ناکات، خوشکە یەک ساڵ و نیوەکەی چوون بولبول هەموو شتێک دەڵێت. دایکم گوتی ماشەڵا و چەند جارێک لە مێزە تەختەکەی بەردەمی دا. دکتۆرەکەی خۆی ئێژێت هیچی نییە، بە خۆی هێدی هێدی دەست پێ دەکات. ئەمە باشە، لێ پێم وابێ گەلێک درەنگ دەبێت، لەوانەیە چارەسەرییەکی دیکەی بوێت. لە قسە نەکردن بەولاوە هیچ کێشەیەکی تری هەیە؟ دایە گوتی، بەڵێ جەنابی دکتۆر، بەم دواییانە میزیش بە خۆیدا دەکات، دەمێک بوو لە کۆڵی ببۆوە. مات و حەپەساو بۆ دایکمم ڕوانی، لەو بڕوایەدا نەبووم بەم سادەییە لە بەردەم کەسێکی نەدیو و نەناسیاودا ئابڕووم بەرێت. ئەمە دوو جارە وا دەکات، کەڕەتەکەی پێشووتریش خەتای خۆی بوو، چوون ئاگای لێم نەبوو، بە ڕادەیەک ماتڵی کردم تاکوو ئەوە ڕووی دا کە نەدەبوو ڕوو بدات. دکتۆرەکە گوتی، ئاساییە، زۆربەی منداڵان بۆ ڕاکێشانی سەرنج میز بە خۆیاندا دەکەن، بە پێی پێویست ئاگاداری دەبن و سۆزی دەدەنێ؟ بابە گوتی، ئەوەی لە دەستمان بێت کەمکاری ناکەین، لێ پێم وابێت ئەم منداڵە لەمەشدا کێشەی هەیە، فرە سارد و سڕە، ئێژیت هەستی نییە، ئەگەر ساڵێکیش نەمبینێت، بە دەرکەوتنم شادمان نابێت. کاتێک لە ئامێزی دەگرم، تەنها بیر لەوە دەکاتەوە چۆن قورتاری ببێت، ناهێڵێت ماچی بکەم، هیچ کاردانەوەیەکی بۆ خۆشەویستی نییە، لەیستۆکی بۆ دەکڕم، هەرگیز دڵخۆش نابێت، تەنانەت ئاوڕیشیان لێ ناداتەوە. دایکم گوتی، نا ئاوهایش نییە، هەینێ تۆ لە ماڵێ نیت یارییان پێ دەکات، تەنها لە بەراییدا گوێی ناداتێ، لەوانەیە نەزانێت کامیان تازەن، پێم وابێت جارجارێ لاساری دەکات. بابە گوتی، لاساری لەگەڵ کێدا دەکات؟ منداڵێکی ئاوها چوزانێت لاساری چییە؟ دکتۆرەکە گوتی، لە ڕووی جەستەییەوە هیچ کێشەیەکی نییە، لە کاتی خۆیدا کەوتە سەر پێ، ژنەفتنی باشە؟ دایکم وەڵامی دایەوە، نا، پێم وا نییە لەوەدا دواکەوتبێت، ماشەڵڵا شادی دوو هەفتەی مابوو ساڵێک پڕ بکاتەوە، بەسەر پێ کەوت، لێ ئەم ساڵێک و سێ مانگان بوو ئەو دەمەی پێی گرت، ژنەفتنیشی بە خودای نازانم، دیارە دکتۆر پشکنینی بۆ کردووە و ئێژێ هیچ کێشەیەکی نییە، هەینێ قسەی لەتەکدا دەکەیت تێدەگات. لێ ناوبەناو کە بۆ فیلمی کارتۆن دەڕوانێت یاخۆ سەرگەرمی یاریکردنە، گازی دەکەم، ئێژیت هەر ناشبیستێ، کایەکانیشی بە جۆرێک سەیر و سەمەرەن. زۆر جاران تەماشای ئاسمان دەکات و بە دەوری حەوزەکەدا غار دەدات، ئینجا هێک ڕادەوێستێ، جارێکی دیکە دەست پێ دەکاتەوە، چوون شێتەیل، سەرم گێژ دەخوات، هەرچی دەڵێم دانیشە، دەڵێی نابیستێ. دکتۆرەکە هاتە پێشێ و گوتی، لەسەر تەختەکە دایبنێن. خۆشیم لە چارەی دکتۆر نایەت، هەڵسوکەوتیان پێشبینی ناکرێت، بڕێ جار شوکولاتت دەدەنێ، جارناجارێکیش لە خۆڕا دەرزییەک بە لەشی مرۆڤدا دەچەقێنن، ئێژیت بەڵایانە، دواییش دەڵێن نایە شێت، ئەم قسانەیان هێندەی تر دەهریم دەکەن، چەندم حەز دەکرد منیش دەرزییەک بچەقێنمە جەستەی دکتۆرەکە بۆ ئەوەی بزانێت ئێشێ یان نا. خۆ پزیشکەکەی خۆم قژێکی سپی و جوانی هەبوو، میهرەبان و قنج بوو، وەلێ ئەم دکتۆرە بەو سمێڵە ڕەشە ئەستوور و هەیکەلە ناشرینەوە، پیاوە بەدفەڕەکانی ناو فیلمی کارتۆنم بە یاد دەهێنێتەوە، بە هیچ شێوەیەک نەدەچووە دڵەوە، بە تایبەتی کاتێک بە بەرچاومەوە سەبارەت بە خەوشەکانم دەدوا، دایکی وا لێ دەکرد لەگەڵ شادیدا بەراوردم بکات، بۆ ئەوەی پتر کەموکوڕییەکانی من و کەفتنەبەری شادی بدۆزنەوە. بابا بڵندی کردمەوە، بە هیچ کلۆجێک نەمدەویست لەسەر مێزی پشکینینەکە ڕۆنیشم، لاقەکانم ڕەپ ڕاگرت بۆ ئەوەی نەتوانێت دامنیشێنێ، بابا بە تۆز داینیشاندم و بە پزیشکەکەی گوت. سەرنج دەفەرمووی بە هیچ شێوەیەک دیار نییە لەبەرچی هێک ڕا لە کەللەی دەدا و سەر شەقی دەکات. دکتۆرەکە وەڵامی نەدایەوە، سەرقاڵی پشکنینی گوێچکە و قوڕگ و دڵ و سنگم بوو. بیستۆکەکە سارد بوو، ختووکەم هات و خۆم گرمۆڵە کرد، هێور بەوە بچکۆل! بیستۆکەکەی وەلا دانا و سەری لە دەموچاوم نزیک کردەوە و وتی، دەنگم دەبیستی، وا نییە؟ تەماشایەکی سمێڵە ڕەش و ئەستوورەکەیم کرد، دوو تاو موو دروست لە ژێر کونەلووتیدا سپی ببوون. بەبی گوتی، بڕوانە ئێژی چڵمە و بە پەپوویدا شۆڕ بۆتەوە. پێکەنین گرتمی. دکتۆر بۆ خۆی قسانی دەکرد و منیش تەواوی سەرنجم خستبووە سەر سمێڵی کە بە ئاوایەکی گاڵتەجاڕانە دەبزوا و سەر و خواری دەکرد. وردە وردە بیرم لەوە کردەوە ڕەنگبێ ئەمە مووی سپی نەبێت لە بەردەم کەپوویدا، بەڵکوو چڵمە و بەسەر سمێڵیدا شۆڕ بۆتەوە. ڕووم وەرگێڕا، دکتۆر گازی کردم و دەموچاومی بەلای خۆیدا وەرسووڕاند و گوتی. ڕۆڵە بڕوانە تەماشای من بکە. بە پارێزەوە ئاوڕم دایەوە، بەبی گوتی. ئا، بۆ ناچێ کەپووی پاکەوە بکات، دڵم هەڵدەشێوێت. دکتۆرەکە وتی. سەیرکە کوڕم، ئەمجارەش ڕووی وەرسووڕاندم. چەپڵە لێدە، بڕوانە ئەوها. بە ئاوایەک دەستەکانی لێک دا کە دەنگی چەپڵەیەکی قایم بەرز بۆوە. دەی چەپڵە لێ دە بزانم. بە پەستییەوە بۆیم ڕوانی. بەبی گوتی، گەوجە، پێمان دەڵێ چەپڵە لێ دەن، چما ئێمە شادین؟ هەستم کرد سووکایەتیم پێ کراوە. دەستەکانم لەسەر سنگم کڵێڵە دا. دانیشتم و ڕووم وەرگێڕا. دکتۆرەکە تووڕە و تۆسن ببوو. لە ژووری چاوەڕوانیدا دەنگی گریان و بەگژیەکداچوونی دوو منداڵ دەهات. یاریدەدەرەکە سەری کێشایە ژوورێ و گوتی، جەنابی دکتۆر، ئەمانە ئۆدەکەیان ژێروژوور کرد، نەخۆشگەلێ فرە دانیشتوون، بەو بەرنامەیەش ڕاناگەیت. بە دەستی ئاماژەی بە یاریدەدەرەکەی کرد کە بڕواتە دەرێ و گەڕایەوە بۆ لای من، ڕووی وەرسووڕاندم و بە پێداگرییەوە گوتی، باشە بچکۆل، زانیت چیم لێت ویست؟ چەپڵە لێدە، دەستەکانت لێک بدە. ڕووم وەرگێڕا و دەستە لێکئاڵاوەکەم توندتر بە سینگمەوە قایم کرد، ئەویش بە ئاشکرا تووڕەیی پێوە دیار بوو. بە هێمنی دەستە گڵێڵدراوە بچووکەکانی کردەوە. لەو گوشارە زۆرەی کە بۆ هێشتنەوەی دەستە لێکئاڵاوەکەم لە دۆخی خۆیدا و بێزاریم لە پێشێلکارییەکەی دکتۆر و سەرکەوتنی وی، سوور هەڵگەڕام. دەبوا بەرگریم لە خۆم بکردایە. سەرم بۆ ئەو لایەی دەستی پزیشک کە پیلی توند کردبووم برد و بە ددانە ورد و تیژەکانم بەری دەستیم گەست. دکتۆر گوتی. ئاخ! دەستی بەردام. دەشیا هەڵاتمایە. هەرچەندە مێزەکە بڵند بوو، بە قەڵەمبازێک خۆم هەڵدا و بە ئاراستەی ئەو بەرەوەی ژوورەکە غارم دا. دایک و باوکم واقیان وڕمابوو، بۆیانم دەڕوانی. بابە هەڵسا بۆ ئەوەی دووم کەوێت. دکتۆرەکە گوتی، لێیگەڕێن، گرینگ نییە، کێشەی ئەم منداڵە تەنها قسەکردن نییە، بە مەزندەی من لە ڕووی هزریشەوە کێماسی هەیە، دەبێت چەند پشکنینێکی بۆ بکەم، کەمێک نرخیان گرانە، لە یاریدەدەرەکە بپرسن، وەختارێک بڕیارتان دا تەلەفۆنی بۆ بکەن بۆ ئەوەی کاتتان بۆ دیاری بکات. وێدەچوو چیتر پشووی مانەوەمانی نەدەگرت، دەرگەکەی واڵا کرد. دایکم گورج شادی هەڵگرت تەنانەت بەوە ڕانەگەشت جانتاکەی دروست بە دەستەوە بگرێت لە ژوورەکە وەدەرکەوت بابەش بە چەند شەقاوێک خۆی گەیاندە لام. لەسەر دەست بەرزی کردمەوە و هاتینە دەرێ. ئەمنیان بۆ پشکنین نەبرد. دایکم لە بەراییدا ڕازی نەبوو دەیگوت ئەم پزیشکە سەری لە هیچ دەرناچێت قسەکانی دکتۆر تەباتەبایی لە هەمووی دروستترن ئەو گوتوێتی هیچی نییە سەرەنجام خۆی دەکەوێتە قسەکردن. باباش کاتێ نرخە سەرسوڕهێنەری پشکنینەکەی 20 ئیدی پشتی تێکرد، لێ لەوە خاترجەم بوو کە کێشەی دەروونی و هزریم هەیە و بۆیەش ناتوانم قسان بکەم، هەڵبەتە ئەو باوەڕی خۆی بەم ڕاستییە بەیان نەدەکرد، چونکە نەیدەویست ببێتە مایەی پەژارە و خەم بۆ دایکم. سەرەنجام بۆ دڵنیاییبوون لەوەی باوەڕی پێ هێناوە، بڕیاری دا دوا هەوڵی خۆی بدات، یان بە هەر ئاوایەک بووە بمهێنێتە قسەکردن. یاخود دوا بڕیاری سەبارەت بە کەمئەندامییم بدات. لەو ڕۆژەوە باری خەمەکەم ئەوەندەی دی قورستر بوو. بابە شەکەت و ماندوو لە ئیش دەهاتەوە، پاش ئەوەی دەست و دەموچاوی دەشۆرد، بانگی دەکردم، هەوڵی دەدا هێور و نەرم و نیان بێت، وەلێ بە ڕوخساریدا دیار بوو چەندی لەم ئەرکە قورسەی لە ئەستۆی گرتووە قەڵس و بێزارە. بە خوڵقێکی سادەوە منی کە لە هەئان و ساتێکدا ئامادەی هەڵاتن بووم، لە پەنای خۆیدا دادەنا و دەیگوت. شەهاب گیان بێژە ئاو، دەی بێژە ئاو. متەقم لە خۆم دەبڕی و نیقەتی زەویم دەدا، بابە هەم دیسان دوبارەی دەکردەوە، زارت بکەوە و ئاوها بێژە ئا، ئاو. وردە وردە لەرینەوەی دەنگی کە لە ئەنجامی توڕەییە پەنهانەکەیەوە پتر دەبوو، ترسەکەی زێدەتر دەکردن. ئینجا گێروکێشە دەستی پێ دەکرد. خۆ ئەمە هیچی ناوێت، زارت هەڵبێنە و بە یەک وشە بڵێ ئاو. تێدەگەی چی ئێژم یان نا؟ ئیدی زمانم بە تەواوەتی لە گۆ دەکەوت، دڵە کوتێکەم دوو ئەوەندە دەبوو، دەمم قوت دەکردەوە. گەلێک لەوە دڵڕەنجاوتر بووم کە لەگەڵ ئەم پیاوەدا بدوێم، سەرەنجام شادی لە هەر شوێنێک بوایە بە دەستدایە هەڵدەهات و بۆ لای ئێمە دەهات، یاخۆ ڕەنگبێ دایکم بە دەستی ئەنقەست ئەوی بەرەڵا دەکرد بۆ ئەوەی قوتارم بکات. ئەویش بێ سڵەمینەوە خۆی دەهاوێشتە ئامێزی بابە و شوێن خۆی خۆش دەکرد. سیمای بابا دەگەشایەوە و بە دایکم کە بۆ بردنەوەی وی دەهات دەیگوت، لێیگەڕێ قەیدی نییە. سەری ماچ دەکرد و بە سینگی خۆیدا دەگوشی. ئەمن بە هیچ ئاوایەک پێم خۆش نەبوو ئەم دەربڕینە ببینم. دوای ئەوە وانەکە شێوازێکی دیکەی لە خۆ دەگرت. بابا دەستبەردار نەدەبوو. دیسانەوە دەیگوت. بێژە ئاو. ئەمجارە شادی بە گەوەزەوە دەیقیژاند، ئاو! لەو کاتەیدا ئەگەر لە باوەش بابا نەدەبوو، مستێکی چاکم تێ دەسرەواند. بابا گوتی، دەنگێک دەربێنە با بزانم دەنگت هەیە، دەی بڵێ پشیلە چۆن دەمیاوێنێ. ئینجا شادی بە دەنگێکی ناسک دەیگوت، میاو، میاو. ئیدی شیرینکارییەکانی شادی دوایی نەدەهات. بابا بە ڕادەیەک بەو سەرسام دەبوو، ئیدی منی لەبیر دەکرد و منیش دەمتوانی بە شێنەیی بۆی دەرچم و لە ژوورەکە خۆم بشارمەوە. دوای ماوەیەک بابا دەستبەردارم بوو، وانە هەراسان ئامێزەکەمان کۆتایی پێهات. بەشی حەڤدەهەم، شەهاب. دوا ڕۆژەکانی پاییز بوو، دەوروبەری دەمژمێر چوار فریشتە هات بۆ ماڵمان، لاواز و ڕەنگ و ڕووی زەرد هەڵگەڕاو بوو. ڕام کرد بە نەردەوانەکاندا سەرکەوتم، وەلێ گەرەکم بوو قسەکانی بژنەفم، لە پەنای حەجەرەکەدا ڕۆنیشتم، فریشتە بە دایکمی گوت، بە شەهاب بێژە با بێت، دەمەوێت بیبەم بۆ گەڕان. دایکم بە سەرسوڕمانەوە بۆی ڕوانی و گوتی، دیسانەوە چی ڕوویداوە فریشتە گیان؟ وا خەیاڵی گەڕان لە مێشکی داوی، تازە خوێندنگەش کراوەتەوە و تۆ هەزار ئیشت هەیە، ژنەفتووشمە، وانەکانت قورسن، دنیاش ساردە و زوو تاریک دەبێت، پێم وابێت ئەم گەڕانانە دروست نین. فریشتە گوتی، نە مریەم گیان، لە یاریگاکەدا تۆزێ پشوو دەدەم، کتێبەکەشم دەبەم، تا شەهاب کایە دەکات ئەمن دەخوێنم، لە ماڵێدا وەڕس دەبم، لە هەوای ئازاددا چاکتر تێدەگەم. ئاسی گوتی، تەماشاکە چ درۆزنێکە، نەڕۆی ها! دایە گوتی، وەڵا من نازانم، خۆت و دایکت و باوکت دەزانن، لێ وابزام شەهاب پێی خۆش نییە بێت. فریشتە گوتی، بە خۆم بڕۆم لێی بپرسم؟ فارم دایە ژوورەکە، بە قەڵەمبازێک خۆم هەڵدایە ناو سیسەمەکەم، پەتووەکەم بەسەر خۆمدا دا و خۆم کردە خەو، فریشتە وەژوور کەوت، لە ڕەخی تەختەکە ڕۆنیشت، بە هێواشی گوتی، هەستە، هەستە، ناز مەکە، کەی ئێستا وەختی خەوە، هەستە با بڕۆین بۆ یاریگاکە. پشتم لێ کرد. بەڵێنت دەدەمێ بۆ یاریگاکە دەڕۆین، ڕامینیش گەلێکی پێ خۆشە بتبینێت، ئۆتۆمبیلێکیشی بۆ کڕیوین، هەستە. دوا کەوتم. لە بێدەنگییە ناکاوەکەی وردەکۆڵ بووم. سەرم دەرهێنایە دەرێ، ڕەنگی بزڕکابوو، بۆ دایکمی دەڕوانی کە لە نێو لاشی پانی دەرگاکە وێستابوو. کەسمان نەماندەزانی کەی هاتووە و چەندی لە قسەکان ژنەفتووە. بە تەتە و پتەتەوە گوتی. خۆی لە خەو ڕاداوە. دایکم بە گومانێکەوە لە کەلەنیگاکانیدا دەبینرا گوتی. فریشتە گیان وازی لێ بێنە، بە خۆت دەزانی چەند لاسارە، کە گەرەکی نەبێت هەرچی بکەیت نایەت، ئەگەر بە زۆر بیبەیت کێشەیەکت بۆ دروست دەکات، مادامەکێ لە ماڵێ پەستی ئا لەم حەوشەی ئێمە دابنیشە و بخوێنە. ئاسی پێکەنی و گوتی، دایکە چەند گەوجە. سەرمان لە ژێر پەتووەکە شاردەوە و پێکەنین، فریشتە بە خەم و پەژارەوە هەستا، بە دەستی لە پشتی دام و گوتی، باشە ئەتۆش بە تەنێ بمهێڵەوە، ئەی هاوەڵی نیوە ڕێگە. فریشتە ڕۆیشت، دنیا تاریک بوو، دەمێکی زەنگی دەرکە لێیدا، دایکە دەرگاکەی کردەوە، خەسرەو لە چاوتروکانێکدا گەیشتە نێوەڕاستی هۆڵەکە، کاتێ ئەمنی بینی گوتی، ئێ هاتنەوە، ئەی فریشتە کوانێ، چما نایەتەوە ماڵێ؟ بانگی کرد، فریشتە، فریشتە لە کوێن دەرێی؟ دە وەرە ئێستا دێتەوە. دایکە هاتە پێشێ و گوتی، خەسرەو گیان چی بووە، بە دووی فریشتە دەگەڕێی؟ خەسرەو گوتی، ئێ سڵاو، بەڵێ لێرە چ دەکات؟ بێژە با بێت. دایکم گوتی، فریشتە لێرە نییە. خەسرەو گوتی، ئەی شەهاب چلۆن هاتۆتەوە، مەگەر لەگەڵ فریشتە نەبوو؟ دایکم گوتی، نە، فریشتە دوای نیوەڕۆ لە دووی هات، لێ شەهاب نەڕۆیی، بۆ تا ئێستا نەگەڕاوەتەوە؟ خەسرەو، نە بابە، ئەی لەگەڵ کێ بۆ گەڕان چووە؟ دایکم گوتی، وێدەچێ بە تەنێ ڕۆیشتبێت، دەیویست بڕوا لە یاریگاکە بخوێنێت. خەسرەو بە هەوەسئاسا بێ خوداحافیزی لە ماڵ وەدەر کەوت. هەنووکە پێنج چرکە نەگوزەرابوو، لە تەک فەتانە خانم لە نێوەڕاست هۆڵەکەدا سەوز بوون. مریەم گیان فریشتە لە کوێن دەرێیە؟ دایکم گوتی ئەمن چووزانم، پاشی نیوەڕۆ بە دووی شەهابدا بۆ ئێرە هات، وەلێ شەهاب تەندروستی باش نەبوو، لەگەڵی نەڕۆیشت، پێم وابوو دەگەڕێتەوە ماڵێ. فەتانە خانم گوتی نا نەهاتۆتەوە، ماڵوێران خۆم، ئەگەر بەڵکی بزانێت ئەرز و ئاسمان لێک دەدا. دایکم گوتی، جارێ درەنگ نییە، کتێبەکەشی بە دەستەوە بوو، گەرەکی بوو بخوێنێت. فەتانە خانم بە پارێزەوە گوتی، لەم تاریکی و سەرمایەدا؟ دایکم گوتی، شایەد بۆ ماڵ دەستە خوشکەکەی بۆ خوێندن چووبێت. فەتانە خانم گوتی، کام دەستە خوشکەی؟ دایکم گوتی، نازانم، دەشێ ئێوە بیانناسن، ژمارە تەلەفۆنەکانتان هەس، تەلەفۆن بکەن بزانن لە کوێن دەرێیە. فەتانە خانم گوتی، ئاخر تا ئەم دەمەی شەو. دایکم گوتی. مناڵەیل کاتێ پێکرا دەبن ئیدی ئاگایان لە کات نامێنێت. خەسرەو گوتی، دیارە دووبارە بۆ ماڵ ئەو سۆسەنە ورچە ڕۆیشتووە. ژمارەکەی لە ناو پەڕاوی تەلەفۆنەکەدا نووسیوە، با بڕۆین تەلەفۆنی بۆ بکەین. فەتانە خانم گوتی، با بڕۆین. مریەم گیان ببوورە، پێویست ناکات بە مامی بڵێی، باشە؟ نامەوێت بەر گوێی باوکی بکەوێت، دڵنیام لە هەر شوێنێک بێت ئێستا سەر دەردەکات. دایکم گوتی، کەوابێ هەر کاتێ هاتەوە ئاگادارم بکەنەوە. باشە. لەگەڵ ڕۆیشتنی ئەوان دایکم ڕووی لە من کرد و گوتی، چ باش بوو تۆ نەڕۆیشتی، بۆ نەتدەویست بڕۆی؟ ئەتۆ دەزانیت بۆ کوێ چووە؟ شانەکانم هەڵتەکاند. پاش دەمژمێرێک بابە و ئارش هاتنەوە. ئارشی داماو لەبەر ماندوویی هێز و وزەی ڕۆیشتنی نەبوو. دایکم دەم و دەست بەرەو پیری چوو، جانتاکەی لێ وەرگرت و گوتی، بڕۆ دەست و دەموچاوت بشۆرە، هەتا جلەکەت دەگۆڕی، نانی شێوان ئامادە دەکەم. دیارە گەلێک شەکەتیت، وا نییە؟ لەسەر سفرەی نانخواردنەکە ئارش خەونوچکەی بوو، دایە گوتی. ئارش گیان، نانەکەت بخۆ و بڕۆ بنوو. ئارش گوتی، نابێت، دەشێ بخوێنم، سبەی تاقیکردنەوەم هەیە. دایکم گوتی، نا ئازیزەکەم، بڕۆ بخەوە، بەم ماندوویە ناتوانی بخوێنی. من بەیانی زوو لە خەو هەڵت دەستێنم. ئارش چەند کەوچکێکی دیکەی خوارد و بە مردەلۆژەیی بۆ ژوورەکەی چوو، دایکم بە بابەی گوت، بۆ ئەوەندە گوشار دەخەیتە سەر ئەم منداڵە، ئەم وانەی ماتماتیکی بۆ چی بوو، خۆ لە وانەکانیدا زۆر باشە. باوکم گوتی، چی؟ باشی چی، نمرەکەی لە ماتیماتیکدا حەڤدەیە. دایکم گوتی، 17 خراپ نییە، وانەکانی قورسترن، چیتر فێرخوازی سەرەتایی نییە هەموو کاتێک 20 وەرگرێت. باوکم گوتی، ئەم قسەیە چییە؟ دەبێت سبەی دووسبەی لە پێشبڕکێی ماتماتیکدا بەشدار بێت، ئەگەر ئاگامان لێ نەبێت بە یەکەم دەرناچێت. دایکم گوتی، دەی با دەرنەچێت، تەندروستی گرینگە یاخود یەکەم بێت، باشە تۆ بۆ ئەوەندە بەلاتەوە گرینگە یەکەم بێت؟ باوکم گوتی، لەبەر خۆی، لەبەر دواڕۆژی، دەشێ ئەمیان مایەی شانازیمان بێت. دایکم گوتی، ئەها، ئاوها بێژە، دواڕۆژ و ئەمانە بیانوون، تۆ بیر لە خۆت دەکەیتەوە، دەتەوێت پۆز لێدەی، بڵێی کوڕەکەم یەکەمە، بەلاتەوە گرنگ نییە ئەم منداڵە لە ژێر باری ئەم گوشارەدا بچەوسێتەوە. دایکم بە قینەوە قاپەکانی لەسەر مێزەکە کۆکردەوە و لە نێو قاپشۆرەکەی دانان. ئاسی گوتی، باریکەڵا، دایە بڕێ جاران گەلێک وشیار دەبێت. پێو بووم ددانم دەشۆرد، ئانێ زەنگی دەرگاکە لێیدا. بابا بە سەرسوڕمانەوە بیستۆکەکەی هەڵگرت و پلی بە دوگمەکە دانا. بە دایکمی گوت، خێرە ئیشەڵڵا چی بووە؟ برا قوڕ کرا بە سەرما فریشتە گوم بووە. دایکم غاری دایە پێشێ و بۆ فەتانە خانمی ڕوانی و گوتی، لە ماڵ هاوەڵەکانی نەبوو؟ تەلەفۆنتان کرد؟ فەتانە خانم گوتی، بەڵێ تەلەفۆنمان بۆ هەموو ئەو ژمارانەی لە دەفتەرەکەدا بوو کرد، لێ کەس سۆراغی نەدەزانی. بابا لە ماممی پرسی، ئەدی نەیگوت بۆ کوێ دەچێت؟ هەر ئاوها ڕێی گرتە بەر و ڕۆیشت؟ کەی ڕۆیشت؟ مامم گوتی، چوزانم، لە دایکی بپرسە. فەتانە خانم دەستی بە گریان کرد. چۆن هەموو جارێ هات بۆ شوێن ئەم شەهابە بۆ ئەوی بیباتە دەرێ، ڕۆڵەکەم ئەوەندە میهرەبانە، گەرەکی بوو شتێک بۆ ئەو منداڵە بکات، دەیگوت ئەمن دەیهێنمە گۆ، ئەمە چەند مانگە لە بەرایی هاوینەوە تاکو ئێستا هەموو ڕۆژێک تەواوی کاتی خۆی بۆ ئەوە تەرخان کردووە ئەم منداڵە ببات و فێری شتی بکات، هەرچی دەمگوت کچم دەستبەرداری بە. ئاگات لە دەرس و دەورەکەت بێ، ئەمانە کەڵکیان نییە، کاتی خۆت بە فیڕۆ مەدە، دەیگوت. نا گوناحە، دەبێت یەکێ ئەم ئەرکە لە ئەستۆ بگرێت، ئەمن دەمەوێت مامم دڵخۆش بکەم، وا ئەمڕۆ هاتووە و ئەم منداڵە لە تەکی نەڕۆیشتووە، نازانم ئەویش بۆ کوێ چووە، دایکم بە حەپەساوی و پەستییەوە گوتی. هەموو ڕۆژێکی چی دەهاتە دووی ئەم منداڵە، ئەمە پتر لە سێ مانگە شەهاب لەگەڵ فریشتە بۆ هیچ جێگەیەک نەڕۆیشتووە. فەتانە خانم گوتی، وای، واتە گەرەکتە بێژی فریشتە شەهابی نەدەبردە یاریگا؟ کەڕەتێکیان بە خۆم هاتم لێتم پرسی. دایکم گوتی، خانم ئەوە هاوینێ بوو، مانگێ مانگ و نیوێ هەموو ڕۆژێک دەهات و بە یاریگەی دەبرد، وەلێ جارێکیان شەهاب ڕەنجا بوو، چیتر نەیویست لە تەکی بڕوات، دوای ئەوە ئیدی هەرگیز بە دووی نەهات، تاکوو ئەم دوایی نیوەڕۆیە، لێ شەهاب ئەمجارەش نەڕۆیی. فەتانە خانم، مامۆگیان و خەسرەو بە سەرسوڕمانەوە تەماشای دایکمیان دەکرد. مامم خێراتر بە خۆیدا هاتەوە و تووڕەییەکەی زێدەتر بوو، ئاوڕی بۆ لای فەتانە خانم دایەوە و گوتی، ئەی ئەمە هەموو ڕۆژێ بۆ کوێ چووە؟ فەتانە خانم کەوتە پتەپت و ڕەنگی بزڕکا، گوتی، بە خودای نازانم، مریەم سەهوو نیت، ناشێ منداڵەکەی لە بەردەم دەرگەوە بردبێت و تۆ ئاگادار نەبووی. دایکم بە ئاشکرا تووڕە بوو. ئەم قسەیە چیە فەتانە؟ کەی منداڵەکانی من لە کۆڵان بەرەڵا بوون تا یەکێ بێت بیانبات و ئاگام لێ نەبێت؟ ئەمن پێنج چرکە تێناپەڕێت منداڵەکانم بانگ دەکەم، هەواڵیان دەپرسم، چلۆن دوو دەمژمێر دیار نەبن و سۆراغیان نەزانم؟ نا گیانە، بۆ هەر شوێنێک چووبێت بە تەنێ چووە و لە تەک منداڵەکەی مندا نەبووە. مامم هاواری کرد، هەمووی کەمکاری تۆیە، بە خۆت و ئەم پەروەردەیەتەوە، یەکیان لەوی دییان گووترن. ئەتۆ چ دایکێکی وا کچەکەت ڕۆژی دوو دەمژمێر ون بوو و ئاگادار نەبووی؟ ئەمن چی بکەم؟ چما بە تەنێ کچی منە، ئەدی تۆ بۆ ئاگات لێ نەبوو؟ منداڵە داماوەکەم گەرەکی بوو یارمەتی برازاکەی تۆ بدات، من بێژم مەیکە؟ مامم گوتی، خانم تا ئێستاش نەتزانی ئەوە بیانوو بووە؟ بابا کەوتە نێوبژی و گوتی، باشە ئێستێ کاتی ئەو قسانە نییە، ئێستا ئەوەی گرنگە دۆزینەوەی فریشتەیە، ئێوە مەزەنەی ئەوە ناکەن بۆ چ شوێنێک ڕۆیشتووە؟ تەلەفۆنم بۆ ماڵی هەموو هاوەڵەکانی کرد نەبوو. ماڵی خزمان چی؟ ماڵی دایە، شەهێن. فەتانە خانم گوتی. نا بابە، خزم و کەس بزانن فرە خراپ دەبێت، توخودای بڵاوی مەکەنەوە، مریەم گیان، خوا بمکاتە قوربانت، با کەس نەزانێت. دایکم گوتی، ئەرخەیان بە، من نە چاوم بە کەس دەکەوێت، نە ڕۆژی دەمژمێرێکیش لە تەلەفۆن لەگەڵ خەسوو و دش و خزم و خێش قسان دەکەم و نامیلکەی کاریان بۆ دەخوێنمەوە. فەتانە خانم چاوی ئەبڵەق بوو، بابە گوتی، پێم وایە ئەگەر زویر بووبێت بۆ ماڵ خزمان دەڕوات. کێشەتان نەبووە؟ پێش ئەوە پەس نەبوو؟ فەتانە خانم گوتی. نا کێشەمان نەبوو، هەر ئەوەندەم گوت دەست لەم منداڵە هەڵگرە، ئەگەر بواری چاکبوونەوەی هەبووایە ئێستا چاکەوە ببوو، ئەویش بەرسڤی نەدایەوە. لێ ئەمە بەینێکە بە کەیف نییە، لە فکران ڕۆدەچێ، لاواز بووە و خەمبارە، من پێم وابوو لەبەر ئەو منداڵە دڵتەنگە. دایکم بە تیزەجاڕییەوە پێکەنی. مامم گوتی. من ئێژم تەلەفۆنێ بۆ دایکم بکەین، پێویست ناکات بێژین چی ڕووی داوە، ئەگەر شتێک بووبێت بە خۆی باسی دەکات، تەنانەت بە دەنگیدا دەردەکەوێت. فەتانە خانم گوتی. من پاشی نیوەڕۆ دەمژمێرێک لەگەڵ میمی قسەم کرد، ئێستا بێژم چی، گومان دەکات. باشە با مریەم گیان تەلەفۆن بکات. دایکم گوتی. من ئەگەر ئەمن تەلەفۆن بکەم فرەتر دەکەوێتە گومانەوە، چونکوو من تەنها ئەگەر کارێکی گرنگم هەبێت تەلەفۆن دەکەم نەک لە خۆڕایی. بابە گوتی، گەرەکتە من بە بیانووی هەواڵ پرسین تەلەفۆن بکەم و سۆراغی بزانم؟ مامم گوتی، ئەرێ ناسر گیان تۆ تەلەفۆن بکە، ئەگەر دایە هەواڵێکی لەلا بێت بە وردی بۆ تۆی باس دەکات. بابا تەلەفۆنەکەی هەڵگرت، لەگەڵ نەنە و پاشی وی لەتەک پوورە شەهێن قسەی کرد. فەتانە خانم تەلەفۆنی بۆ خوشکەکانی کرد، هیچ ئاکامێکی نەبوو، دەستی کرد بە گریان، مامم حەجمانی لێ بڕابوو. پانی و بەرینی ماڵەکەی دەپێوا، ئەمن گێژ ببووم، ئاسی و بەبیش مرتەقیان لە خۆیان بڕیبوو، بابە گوتی. دەبێت بنکەی پۆلیس ئاگادار بکەینەوە، فەتانە خانم گوتی. وای قەلەندەر خۆم، نا. دایکم وەکو ئەوەی رێگە چارەکەی دۆزیبێتەوە راپەڕی و گوتی. ئەها زانیم، گیراوە. کێ گرتوێتی؟ دایکم گوتی. کۆمیتە، چوون هەموو گەنجێ. مەشڵەژێن، زۆر گرینگ نییە، لەم ڕۆژانەدا یەکبین کچانی جحێڵان لە پارک و یاریگاکاندا دەگرن. ئاخر لەبەر چی؟ دایکم گوتی، لەبەر زۆر شت، سادەترینیان خراپی باڵاپۆشی. بابە گوتی. دروست ئێژێت، لەوانەیە پاشی ئێرە بۆ پارکێ چووە، لەوێندەرێش خۆتان دەزانن دایمە گەنجەکان دەپێچنەوە و بۆ کۆمیتەیان دەبەن. مامم بە تووڕەیی و تەنگەتاوییەوە گوتی. سەگباب، باوکی دەردەهێنم، چما چ بەڵایەکت بوو دەرچوویتە دەرێ؟ دایکم بە هیوای هێورکردنەوەی بارودۆخەکە گوتی، ئەرێ ماڵتان ئاوا بێ، خۆ مەرج نییە شتێکی کردبێت، سەرەنجام ئەوان بڕ و بیانوویەکی لێ دەگرن. باشە ئەی پاش هیوی چی دەبێت؟ بابە گوتی. هیچ، چارەسەر دەبێت، دەی با ئێستا بڕۆین سەرێک لە کۆمیتەکان بدەین، بزانین چی بووە. مامم گوتی، دەیکوژن. باوکم گوتی، واز بێنە کاکە، جارێ با بیدۆزینەوە. دایکم گوتی، حوسێن ئاغا خۆت دڵتەنگ مەکە، بڕوا بکە لەم دەور و زەمانەدا بە دەگمەن دایک و باوک هەن منداڵی جەحێڵیان هەبێت و نەچووبێتنە کۆمیتە. هەینێ لە فەرمانگە کارم دەکرد، هەموو ڕۆژێ هاوکارەکانم باسی ئەوەیان دەکرد، منداڵەکانیان گرتوون و هەر یەکەیان بەسەرهاتێکیان هەبوو، ئیدی ئەم کێشانە ئاسایی بوونە. ئەوەندە گەورەی مەکەرەوە، شوکرانە بژێر بە ئەگەر لەوێ بێت، لە شوێنی دیکە باشترە. هەموو زارەترەک بوون و چاویان لە دایکم بڕیبوو، وەکی ئەوەی هەر یەکەیان جێیەکی خراپتریان لە زەیندا وێنا دەکرد. خەسرەویان بۆ ماڵێ ناردەوە، بۆ ئەوەی ئەگەر فریشتە هاتەوە یا تەلەفۆن کرا وەڵام بداتەوە و هەمووان ئاگادار بکاتەوە. بابە و مامم سواری ئوتومبێلەکەی بابە بوون بۆ ئەوەی کۆمیتەکان بەسەر بکەنەوە. فەتانە خانم چاو بە گریانەوە لە لای دایکم مایەوە بۆ ئەوەی لە بێ هەواڵی و تەنهایی شێت نەبێت. دایکم شادیی لە سەر قەنەفەکە هەڵگرت کە کەس نەیدەزانی کەی خەو بردوویەتیەوە. هاتە سەرێ. ئەمن هەڵاتم و خۆم لە خەو دا. دایکم شادیی لە سەر جێگەکەی خۆی دانا. لە ڕەخی سیسەمەکەی من ڕۆنیشت، گۆرەوییەکانی لە پێم دەرهێنا و دایپۆشیم، دەستی بە سەر سەرمدا هێنا و بە ئەسپایی ماچێکی گۆنای کردم، گەلێکم پێ خۆش بوو. بەشی هەژدەهەم شەهاب لە نیوەشەوێدا بە دەنگی دەرگە و دەنگەدەنگ ڕابووم، نازانم خەوم لێ کەوتبوو یان نا، بەرەو لای نەردەوانەکان ڕۆیشتم، دایکم و فەتانە خانم، بابە و مامیان پرسیار پرچێن کردبوو. چی بوو؟ سۆراغی نەبوو؟ لە پەنای نەردەوانەکان لە تاریکیدا ڕۆنیشتم، سەرم بە محەجەرەکەوە نا. بابە، مامی کە چەمابووە لەسەر قەنەفەکە دانا. فەتانە خانم کێشای بە سەری خۆیدا و بە دەم گریانەوە گوتی. ئەی ئەم چیەتی؟ هیچ نییە، دووبارە پشتی دێشێت، ئەو منداڵەشمان نەدۆزیەوە. دایە چوارپەلی شکا، گوتی، ماڵ خراپ خۆم، نەبوو. بۆ کوێن دەرێ چوون؟ هەموو شوێنێ، سەرمان بە هەموو کۆمیتەکاندا کرد، بۆ نەخۆشخانەکانی ئەم دەوروبەرەش ڕۆیشتین، سەرەنجام ناچار بووین هەواڵەکە بە بنکەی پۆلیس بدەین، هیچ سەرەداوێک نەدۆزرایەوە، بڕیار وایە سبەی بڕۆین بۆ پزیشکی دادوەری. فەتانە خانم زریکاندی و کەوتە سەر قەنەفەکە، دایکم گوتی، ئەم قسەیە چییە لە بەردەم ئەم بەدبەختە دەیکەن؟ ئەوێ شەوێ گەلێک قورس بوو، کۆتایی نەدەهات، پەتوویەکیان لە سەر عەرزەکە بۆ مامم ڕاخست، بۆ ئەوەی لە سەر جێگەیەکی ڕەق بنوێت، ئەو هەڵاژیا، چاوی لە بنمیچەکە بڕیبوو، ئەوانی دیکە لە سەر قەنەفەکان دانیشتبوون. فەتانە خانم یەکبین دەگریا. من هەستام و بۆ ژوورەکەم گەڕامەوە. بەیانی پێش تاوهەڵات، شەڵاڵی ئارەقە و تۆقیو لەو مۆتەکەیەی دیتبووم لە خەو ڕاچڵەکیم. شادی هەنووکە لە خەودا بوو. هەموو کپ بوون. لە ئەوەدەکەم هاتمە دەر. لایەکی دەرگەکەی دایە و بابەم واڵا کرد. سیستەمەکەیان تێک نەچووبوو. برینگامەوە. ناشێ ڕۆیشتبێتن. بە ئەسپایی بە نەردەوانەکاندا شۆڕ بوومە خوارێ، بە بینینی بابە کە لە سەر قەنەفەکە خەو بردبوویەوە هێور بوومەوە. بۆ سۆراغی دایکم بۆ موبەقەکە ڕۆیشتم، کەچی لەوێ نەبوو. لە لایەکی ژوورەکەی ئارشدا ڕووناکییەکی کز دەبینرا. سەرێکم کێشایە ژوورێ. ئارش لە پای مێزەکەی دانیشتبوو دەیخوێند. دایکم لە سەر سیستەمەکەی ئەو تخێڵ ببوو. بە ئەسپایی خۆم خزانە ژوورێ و بە دیار سەری دایکم ڕاوەستام. دایکم بە بینینی من ڕاپەڕی و بە سەر سوڕمانەوە گوتی، ئەتۆ بۆ بەم بەیانییە زووە ڕابووی، تازە دەمژمێر شەش و نیوە، دوێنێ شەویش درەنگ نووستی. لە ڕۆخی سیسەمەکە ڕاکشام، خۆم پێوە لکاند، لە پەنای ویدا هەستم بە ئاسوودەیی دەکرد، ئارش ڕووی لە دایە کرد و گوتی. کاتێکی مام و ئەوان هاتنەوە ئەم ڕاببوو؟ بەڵێ، لێ نەمزانی کەی چوو بنوێت. کەوابێت ئەم هەموو دڵسۆزییە بۆ شەهاب نەبوو. دایکم گوتی، من لە سەرەتاوە دەمزانی ئەم ماستە موویەکی تێدایە. ئارش گوتی، ئەدی بۆ ڕێگەت دەدا شەهاب ببات؟ دایکم گوتی، ئاخر فریشتە لەوانی دی جیاوازە، کچێکی میهرەبانە، کاتێک شەهاب منداڵ بوو زۆری خۆش دەویست. ئارش گوتی، ئەرێ، بەڵام وەختێ شادی لەدایک بوو ئیدی ئەوی پشتگوێ خست. باشە، ئێستا چی ڕوودەدات، دەیدۆزنەوە؟ دایکم گوتی، خودا دەزانێت، تازە ئەگەر بیشیدۆزینەوە دیار نییە لە چ بارودۆخێکدایە، ئێستا دەبێت تەنها نزا بکەین، فەتانەی کڵۆڵ، خودا ڕەحمی پێ بکات. ئارش گوتی، بابە بە نیاز نییە ئەمڕۆ بمگەیەنێت؟ دایکم گوتی، نا کوڕم، توخودای لێی گەڕێ، با تاوێ بخەوێت، بە درێژایی شەو بێدار بوو، دەشێ دەمژمێر هەشت بە دووی مامتدا بڕوات، ڕۆژێکی گرانی لە پێشدایە، خودا بە خێری بگێڕێت. ئارش گوتی، باشە، بە خۆم دەڕۆم، پاشنیوەڕۆش وانەی ئینگلیزیم هەیە، با نەیەتە شوێنم، شەو بە خۆم دێمەوە. دایکم گوتی، حەوجە ناکات ئەمڕۆ بڕۆی، دەترسم شەو بە تەنها بیتەوە. ئارش گوتی، خۆ من کچ نیم بمڕفێنن. دایکم گوتی، باشە تەنها ڕۆژێکە، مەڕۆ، خۆ دنیا وێران نابێت. ئارش گوتی، ئەمن لە خودام گەرەکە، دەترسم باوکم بێژێت بۆچی نەڕۆیشتی. دایکم گوتی، ئەوەیان بۆ من جێ بهێڵە، تۆ زووتر بێرەوە، لەوانەیە پێویستی بە هاوکاری تۆ بێت. ئەو ڕۆژە نەمتوانی دەم بۆ قاوەڵتی بەرم. ناخم لێوانلێو لە هەرا و زەنا بوو. دڵەکوتێم بوو، بە بی یەک بین لە هزرمدا دەیگوت، دەبوا لەگەڵی بڕۆیشتبایەی. بە بێ ئامانج لە ژوورەکە و حەوشەکەدا هاتوچۆم دەکرد. چ بەڵایەک بەسەر فریشتەدا هاتووە، تۆ بێژی ڕامین ئازاری دابێت؟ ئەوان لەو ژوورە چیان دەکرد؟ بریا هەرگیز بۆ ئەو ماڵە پیسە نەدەڕۆیشتین. بۆچی پاسەوانەکان نەیاندەهێشت لە یاریگەکەدا بن؟ پارکەکە فرە باش بوو، لەوێندەرێ کاری خراپیان نەدەکرد، تەنها قسانیان دەکرد. دوای ڕۆیشتنی بابە و مامم، فەتانە خانم هات، هەنووکە دەگریا، دایکم دڵنەوایی دەدایەوە، لێ دیار بوو خۆشی باوەڕی بە قسەکانی خۆی نییە. دایکم سینی بەرچاییەکەی بۆ هۆڵەکە هێنا، شادی بەرامبەر خۆی دانا بۆ ئەوەی خواردنی بداتێ، فەتانە خانم گوتی. بە کێ دەوێرم بڵێم چیمان بەسەر هاتووە، چ ئابڕووچوونێ، چ ماڵوێرانییەک، خودایە چ گوناهێکم کردبوو ئەم بەڵایەت بەسەردا هێنام. دایکم بە زمانێکی هیوابەخش دەکۆشا فەتانە خانم هێور بکاتەوە، ئەمە یەکەمین جار بوو پێکەوە ساز بن، تانە و تەشەریان لە یەکدی نەدەدا، هەردووکیان لە ناخەوە خەمبار بوون و دەگریان، ئەمنیش بۆ یەکەم جار هەستم بەوە کرد کە دڵم بە فەتانە خانم دەسووتێت، شادی پشتی لە قاوەڵتی کرد و سەرقاڵی گەمە کردن بوو، دایکم لەگەڵ فەتانە خانم دەدوا و ئاگای لە پارووەکەی دەستی نەبوو. فەتانە خانم گوتی. کەواتە ئەم ماوە دوور و درێژەی دەیگوت بۆ یاریگە دەڕۆم، درۆی دەکرد؟ لە کەیەوە شەهاب لەگەڵی نەدەچوو؟ دایکم گوتی، دەمێکە، لە خەرمانانەوە. ڕۆژێ کە گەڕانەوە زانیم شەهاب فرە گریاوە. ڕۆژی دواتر وەختارێک فریشتە هات، هەرچی کردم و کۆشام نەیدەویست تەنانەت چاویشی پێی بکەوێت. ئیدی بە هیچ کڵۆجێک لەگەڵ فریشتە نەڕۆیی. بەڵێنی حەڵوا و ساردەمەنی و لەیستۆکیش بێسوود بوو. ئەوێ دەمێ بە پێداگرییە پتر لە پێویستەکەی فریشتە سەرم سوڕما. یانی چی ڕووی دابوو؟ دایکم گوتی، بە خۆم لە فریشتەم پرسی، گوتی، شەهاب سواری جۆلانێ ببوو، من لەوێ دانیشتبووم، چەند هاوپۆلێکم بینی، لەگەڵیان پیاسەم کرد و ڕۆیشتم بۆ کۆشکەکە شتێک بکڕم، لەو دەمیدا ئەو هاتبوو، دەمێکی بینیبووی لەوێندەرێ نیم، ترساوە و گەلێک دڵگران بووە، پێی وابووە ئەمن جێم هێشتووە، ئیدی لەو ساوە نە هیچ دەخوات، نە گوێم پێ دەدات. فەتانە خانم گوتی، جا پێت وایە وا بووە؟ دایکم گوتی، وەڵا نازانم، بە خۆت دەزانی شەهاب لە منداڵییەوە لە بەتەنێ مانەوە هەستیارە، ئەو کاتی بۆ فەرمانگە دەڕۆیشتم هەموو بەیانییەک وەها دەگریا، دەتگوت یەکەمین جارە بەتەنێ ماوەتەوە، وابزانم لەوە سڵ دەکاتەوە جێی بهێڵین. لە بازاڕدا بە ڕادەیەک پێمەوە دەلکێت، ئێژیت بەرەڵای دەکەم و هەڵدێم، وەلێ دەشێت ئەم ڕەنجانە درێژخایەنەی لە فریشتە و نەڕۆیشتن لە تەکیدا هۆکاری دیکەشی هەبێت. فەتانە خانم گوتی، ئاخ ئەگەر ئەم منداڵە زمانی دەبوو، شاڵڵا ئاوها نەبوایە. دایکم گرژەوە بوو گوتی، چلۆن؟ فەتانە خانم گوتی، ببوورە ببوورە مریەم گیان توخدای زویر مەبە، بە دەست خۆم نییە ئاسایی نیم، چیتر دڵت لێم نەڕەنجێ، ئەمێستا تۆ تاقە پشت و پەنای منی، مەخسەدم ئەوەیە کە ئەگەر قسەی کردبایە فرە باش بوو. ئەو گەلێک شت دەزانێت. دەیتوانی هاوکاریمان بکات. دایکم گوتی، سەبر کە، ئەتۆ بەرچایی بە شادی بدە با من بڕۆم بیدوێنم. من تەواوی ئەو کاتە لەسەر نەردەوانەکان ڕۆنیشتبووم و گوێم بۆ قسەکانیان ڕادەدێرا. ئاسی گوتی، چی بکەین؟ پێیان بێژین بیانبەین بۆ ئەو سوپەرمارکێتە بچووکە؟ بەبی گوتی، وای نا، لە بیرتە چەندی لەوە دەترسایە کێ بزانێ بۆ کوێ دەچێت؟ ئەگەر ئێستا ئاشکرای بکەین و مامۆ بزانێت چی دەقەومێ؟ بە خۆی گوتی، گەر باوکم بزانێت دەمکوژێت. ئاسی درێژەی پێ دا. ئەی ئەو ئیسماعیلە چەپەڵە بۆ ناڵی؟ ئەگەر گەرەکی بێت هەمدیسان لە باوەشمان بگرێت و بە دووماندا بێت، چی بکەین؟ قوڕی بەسەر، چەندم قین لێیە. دایکم بەرزەپێ هەڵسا و بەرەو لای نەردەوانەکان هات. لە شوێن خۆم دەرپەڕیم، سەرکەوتمە سەرێ و ژوور کەوتم، دەرگەکەم خڕ داخست و خۆم خزانە نێو لێفە بەرش و بڵاوەکان، کە بە پێچەوانەی هەموو ڕۆژێ دایکم ڕێکی نەخستبوون، دایکم بە نەرمونیانییەوە لێفەکەی وەلا دانا و گوتی. شەهاب گیان، ڕابە ئازیزەکەم، دەزانم نەنووستووی. ڕابووم، دانیشتم، لێ سەرم داخستبوو، تەماشای دایکمم نەدەکرد، دوو پەنجەی خستە ژێر چەناگەم و سەرمی بە هێمنی بەرزەوە کرد، سەیری چاوەکانم کردم و گوتی. شەهاب گیان، زانیت چی قەوماوە؟ پێم وابێت فریشتەیان ڕفاندووە، دەشێت ئێمە بیدۆزینەوە، یارمەتیمان دەدەیت؟ ئاسی گوتی، ئێمە هاریکاری بکەین؟ ئێمە؟ خۆ ئێمە گێلین و ناتوانین قسان بکەین. دایە درێژەی پێدا. شەهاب گیان بڕوانە، ئەمن پرسیارت لێ دەکەم، تۆ تەنها گوێ ڕادێرە، ئەگەر پێت خۆش بوو، هەر کاتێ قسەکەم دروست بوو، سەرت بلەقێنە، باشە؟ ئەتۆ لەگەڵ فریشتە تەنها بۆ یاریگە دەڕۆیشتی؟ دایکم بە جووڵەیەکی فرە لەسەر خۆی سەرم وەڵامی نەخێری وەرگرت. لەوێ بەولاوە بۆ کوێ دی دەڕۆیشتن؟ دەمم قوتەوە کرد و سەرم وەرسووڕاند. ئاه، ببوورە، پرسیارەکەم باش دانەڕشت. دەزانیت ئەو شوێنەی دی لە کوێیە؟ پێڵوەکانی چاوم لێک نا، دایکم بزوا و پرسی. دەتوانیت بۆ ئەوێندەرێم بەری؟ پێم وابێت ترس و بیم لە چاوەکانمدا ڕەنگیان دایەوە، بۆیە دایکم گوتی، دەترسیت؟ سەرم لەقاند. وتی، مەترسە، ئەمنت لەگەڵدام. ناهێڵم هیچ کەسێک ئازارت بدات. لەوەش پتر، دەتوانین باوکت و ئەوانیش ئاگادار بکەینەوە. ترسەکەم هەڵکشا. دەستیم پاڵنایە دواوە و سەرم لە نێو پەنجەکانی دەرهاورد. دایکم گوتی، باشە، باشە، بە هیچ کەسێک ناڵێین، بە تەنێ ئەمن و تۆ، بەڵێنت دەدەمێ، باشە؟ کەواتە وەرە بۆ ئەوێم بەرە، ئەتۆش گەرەکتە ئەو بدۆزرێتەوە، وا نییە؟ ئەگەر بتوانین پەیدای بکەین، زۆر خۆش دەبێت، هەمووان دڵخۆش دەبن و دەزانن تۆ چەند کوڕێکی چاکی. من بە هیچ شێوەیەک بەلامەوە گرینگ نەبوو لە دایکم بەو لاوە کەس بە کوڕە خاسەم بزانێت. ئەو دەم و دەست، بلوزە، چرچ و لۆچ و چڵکنەکەی گۆڕین. وێکڕا شۆڕبووینەوە خوارێ. فەتانە خانم پەرداخە شیرەکەی بە دەستەوە بوو، چاوی لە نەردەوانەکان بڕیبوو، شادی هەوڵی دەدا لە شیرەکە بخواتەوە، لێ ئەو هۆشی لای وی نەبوو، پەرداخەکەی خوار نەدەکردەوە. دایکم باڵاپۆشەکەی لەبەر کرد و گوتی. فەتانە گیان، با شادی لە لای تۆ بێت، ئەمن و شەهاب تاکوو دەرێ دەڕۆین و دێینەوە. فەتانە خانم گوتی، دەزانێت لە کوێیە؟ دایکم گوتی، با بڕۆین بزانین. فەتانە خانم گوتی، منیش لەگەڵتان دێم، لێرە بمێنمەوە شێت دەبم. دایکم گوتی، نا، نابێت، ئەی شادی چی لێ بکەین؟ لەوانەشە فریشتە تەلەفۆن بکات، دەشێ یەکێ لە ماڵێ بێت. ئێمە خێرا دێینەوە. فەتانە وتی، یانی دەکرێ پشت بە قسەکانی ئەم منداڵە ببەسترێت؟ دایکم گوتی، گەر دەتەوێت پشتی پێ نابەستین. زۆر باشە، ئەمنیش ناڕۆم، ڕوونیش نییە ئەگەر هەر لەو جێگەیە بێت کە چەند مانگێک لەمەوبەر لەگەڵ شەهابدا ڕۆیشتووە. فەتانە گوتی، نا، نا، سەهوو بووم، تو خودای بڕۆ، لەوانەیە شوێن پێیەک هەڵگرنەوە، بڕۆ. بەشی 19 دایکی شەهاب بە دووی شەهاب کەوتم ئەویش بە گەوەزەوە ڕێگەی نیشان دەدام لەوەی بایەخی پێدرا شاد و بکەیف بوو ئەمەش ترسەکەی ڕەواندبۆوە پاش ئەوەی چەند کۆڵانێکمان بڕی، دەستی لە ناو دەستم دەلەرزی و هەنگاوەکانی سستەوە بوون. وتم، چییە کوڕم، گەیشتین؟ چیتە ڕۆڵە، دەترسیت؟ مەترسە، ئەمن لەگەڵتم، تەنها نیشانم بدە کام ماڵەیە. بە دەستی لەرزۆکەوە ئاماژەی بە باڵەخانەیەک کرد. پێم گوت، کوێ؟ ئەو ماڵە سوورە؟ سەری ڕاوەشاند، چەند شەقاوێک چووە بەرەوە و دەستی بۆ تابلۆی سوپەرمارکێتەکە ڕاداشت. ئەم دوکانە؟ بە سەر پشتڕاستی کردەوە. شەهاب گیان، لە تەک کێ بۆ ئێرە دەهاتن؟ تەنها تۆ و فریشتە بوون؟ سەری بە ئاماژەی نەخێر لەقاند. کەواتە یەکێ دیکەشتان لەگەڵدا بووە. کێ بوو؟ پیاو بوو؟ تۆ ئەگەر بیبینی دەیناسیتەوە؟ باشە، ئەمانە فرە گرینگن. ئافەرین کوڕە شیرینەکەم کامە کەر ئێژێت تۆ گێلی. بەرەو سوپەرمارکێتەکە ڕۆیشتم دەستی ڕاپسکاند پێم گوت چیە کوڕم دەشێت بڕۆین بزانین چی قەوماوە ئەگەر تۆ دەترسیت ئا لێرەدا بوەستە بەخۆم دەڕۆم. دوای ئەوەی چەند شەقاوێک ڕۆیشتم بە دووم غاری دا و توند دەستی گرتم. لە بەردەم دەرکەی سوپەرمارکێتەکەوە وەستام، دەرگاکە داخرابوو، بە سەرسوڕمانەوە تەماشایەکی دەوروبەرم کرد و لەبەر خۆمەوە گوتم. ئەمە چ سوپەرمارکێتێکە لەم دەمی بەیانییەدا داخراوە؟ ئێستا چی بکەین؟ ئێرە بەستراوە، دڵنیای دروست ئێرە بوو؟ بە توندی سەری ڕاوەشاند. زۆر چاکە، خۆ ئێستا کەسی لێ نییە، دەبێت چاوەڕوان بین تاوەکو یەکێک دێت، لەوانەیە باشتریش بێت ئەگەر بڕۆین و دواتر بێینەوە. شەهاب تووڕە و تەنگەتاو بوو، خێرا خێرا سەری دەلەقاند، لە مەبەستی نەدەگەیشتم. تۆزێ بە دڕدۆنگییەوە وێستام، ئینجا دەستیم گرت بەرەو ماڵێ ڕێگەم گرتە بەر. دەستی ڕاپسکاند بەرەو لای سوپەرمارکێتەکە هەڵات، مستە بچووکەکانی بە دەرکەی سوپەرمارکێتەکەدا دەکێشا، گەڕامەوە، نەمدەزانی چی بکەم، وتم، بۆ وا دەکەیت، نابینی داخراوە، کەسی لێ نییە، بۆچی لە دەرکە دەدەیت؟ بێ گوێدانە من دەرگەکەی دایە بەر شەق و مستەکۆڵە، ناشێ پێت وابێت یەکێک لێرەیە، لەوەی سەرەنجام تێگەیشتم، دڵخۆش بوو سەری ڕاوەشاند. منیش هاریکاریم کرد و بە کلیلەکەی دەستم لە شووشە و ڕووپۆشە کانزاییە ڕەشەکەی سەر دەرگەکە و پەنجەرەکانم دەدا، کۆشام لە درزی پەردە سپییەکەی کە سفت بە یەکدا هاتبوو بۆ ناوەوە بڕوانم، پیاوێک بەوێدا تێپەڕی گوتی، خاتوون مەگەر نابینی داخراوە، بڕۆ لە شوێنێکی دی شت بکڕە. ڕووم وەرگێڕا و درێژەم بە پێداکێشانەکەدا دا. دوای چەند چرکەیەک ژنێک کە دراوسێی ئەو شوێنە بوو، سەری لە پەنجەرەکەوە هێنایە دەرێ و بە دەم بۆڵە بۆڵەوە گوتی. چ خەڵکێکن، ئەرێ نابینی داخراوە، بۆ ئەوەندە دەنگە دەنگ دەنێنەوە؟ پێم گوت، ئەمن ئەرکێکم لەسەرە. ژنەکە گوتی، ئەمانە تاکوو دەمی نیوەڕۆ دەنوون. گوتم، هەر لەم دووکانەدا دەخەون وانییە؟ وتی، ئەرێ، پێم وابێت. پێم گوت، ببوورە، وەلێ دەشێ ئەمانە هەڵسێنم. ئەویش گوتی، شتێکت لە بیر چووە؟ دڵخۆش بووم بەوەی بیانوویەکی بۆ دۆزیمەوە، گوتم، بەڵێ، هەموو شتەکانم لە نێو جانتایەکدا بوون، دوێنێ شەو لەم سوپەرمارکێتەدا جێم هێشت. شەهاب بە زەردەخەنەیەکی شاراوە تەماشایەکی پەسەندئامێزی کردم. ژنەکە سەرێکی لەقاند، پەنجەرەکەی پێوەدا و گوم بوو. ئەمن بە کلیلەکانەوە جارێکی تر کەوتمە وێزەی دەرگاکە. دەنگ نەبوو، بێ هیوا بووم. شەهاب یەکێ لە بەردە سپییەکانی دەوری باخچەکەی هەڵگرت و گرتیە پەنجەرەکان. وتم، سوودی نییە، وەرە با بڕۆین، دەمژمێرێکی دی دێینەوە. بە تووڕەییەوە بەردەکەی فڕێدا. بەردەکە لە محەجەرەکەوە بەر پەنجەرە درزبردووەکە کەوت و شکا. زارەترەک وەستام. ڕەنگ بە ڕوومەوە نەما. شەهاب خۆی لە پشتمدا شاردەوە. پاش چەند چرکەیەک پیاوێکی شەپڕێ و کاس لە تاریکییەکەوە هاتە دەرێ. ڕووناکی ڕۆژەکە لە چاوەکانی دەدا. بە دەنگێکی ناسکەوە هاواری کرد. چی بووە؟ بۆ وا دەکەیت؟ دوو ڕێبوار وەستان و چاوەڕوانی شەڕ و ئاژاوە بوون. کابرا کلیلەکانی ئەمدیو ئەودیو دەکرد. منەی کلیلی دەرگا ئاسنینەکەی دەکرد. سەرەنجام دەرگەکەی واڵا کرد و هاواری کرد. گوتی، چەتیو بزانە چیت کرد، دەبێ بیبژێری، پێت وابوو لێت دەگەڕێم بۆی دەرچی؟ هەڵمەتی هێنا و چنگی لە مەچەکم گیر کرد، بە تووڕەییەوە دەستم ڕاپسکاند بە دەنگێکەوە کە کەمێک دەلەرزی، گوتم، شەرم بتگرێ. ئەویش پێی گوتم، دەبێت پارەی شووشەکە ببژێریت، پێت وایە شار بێ حاکمە؟ پێم گوت، باشە دەیدەم، لێ دەبێت وەڵامی پرسیارەکەم بدەیتەوە، دوێنێ کیژێک بە ناوی فریشتە بۆ ئێرە هات؟ کابرا لە جێی خۆی هیشکەوە بوو، هەڵوێستەیەکی کرد، ئینجا گوتی. هەزار کەس بۆ ئێرە دێن و دەڕۆن، ئەمن چووزانم ناویان چەس؟ پێم گوت، وەلێ ئەمەیان جودایە، ئەم منداڵە ئێژێت تۆ ئەو کچە باش دەناسیت. پیاوەکە سەیرێکی خوارێ کرد و ئینجا شەهابی کە لە پشت باڵاپۆشەکەمەوە سەری دەرهاوردبوو بینی، ڕاچڵەکی. غاری دایە سەر جادەکە و بە دەنگی بەرز بەو چەند کەسەی گردبووبوونەوە گوتی، تەماشای چی دەکەن؟ بۆچی سینەمایە؟ بە ئەسپایی گوتی، ئەم منداڵە گووی خوارد، خۆ ئەو لاڵیشە. گیانم وەبەر هاتەوە، سەهوو نەبووم، گوتم، سەیرە، کەواتە ئەم منداڵەش چاک دەناسیت، وەلێ بە هەڵەیان تێگەیاندووی، لەگەڵ کەسانی وەکوو تۆ قسان ناکات، لە تەک مندا کە دایکیم و پۆلیس ڕاست ئاخڤێت. یارۆ بە ژنەفتنی ناوی پۆلیس پتر دەست و پێی خۆی ون کرد و گوتی، باشە ئێستا وەرە ژوورێ بزانم چی ئێژیت، دروست بێژە چیت گەرەکە. بە دڕدۆنگیەوە وەژوور کەوتم، تۆقیبووم، هەرچەندە وەهام نیشان دەدا کە سڵ لە هیچ ناکەمەوە. پێم گوت، من هیچ قسەیەکم لەگەڵ تۆدا نییە، تەنها بڵێ فریشتە لە کوێیە؟ پێی گوتم، چووزانم، چما هەروا وا لێهاتووێک ون دەبێت، بۆ لای من دێت. پێم گوت، وەلێ فریشتە بۆ ئێرە هاتووە. پێی گوتم، فرە بوون ئەوانەی بۆ ئێرە دەهاتن، ئەمن چووزانم کامیان بووە. بە خۆت دەبینی، کەس لێرە نییە، وەرە هەموو شوێنێک بگەڕێ. بۆ دەوروبەرم ڕوانی، بە سەرین و لێفەی سەر تەختەکەدا دیار بوو کە پیاوەکە شەو لەوێدا نووستووە. تاکوو ناوەوەی دووکانەکە ڕۆیشتم. نا، ئێرە شوێنی نەپەنی نییە. بە دوودڵییەوە وەستام، نەمدەزانی چی بکەم. شەهاب دەستی بەردام و بەرەو پشتەوەی هۆڵی دووکانەکە غاری دا، کابرا دووی کەوت. ئەمنیش هەڵاتم. ئەوێ گەلێک تاریک بوو، بە باشی نەمدەبینی. پێکڕا چاوم هەڵهێنا. بینیم کابرا لە سەر پلیکانەکان وەستاوە و شەهاب بە ژێر هەنگڵیەوە دەست و پێ ڕادەوەشێنێت. قیژاندم، وێڵگە، خوێڕی لێی چڵکن. کابرا شەهابی فڕێدا، ئەوم گرتەوە و. بە دەنگێک کە لە تووڕەییدا نەڕ ببوو هاوارم کرد، دەڕۆی فریشتە بهێنیت یان کۆمیتە ئاگادار بکەمەوە؟ پێی گوتم، چۆن بزانم تا ئێستا هەواڵت نەداونەتێ یاخود دواتر ئاگاداریان ناکەیتەوە؟ ئەرخایەن بووم فریشتە لێرەیە، قسەکانی بۆنی مامەڵەیان لێدەهات. بە هێوری گوتم، نا، ئەمن گەرەکم نییە ئابڕووی کچەکە بچێت، هێشتا بە دایک و باوکیشیم نەگوتووە، ئەگەر ڕێگەی بدەی بێت دەیبەمەوە ماڵێ. ئێژم لە ماڵی هاوەڵەکەی بووە، بە خۆم دۆزیومەتەوە، بە هیچ شوێنێکیش ناوی تۆ نابەم، چونکو ئابڕووی دەچێت، وەلێ ئەگەر نەیەت، هەموو کۆمیتە و بنکەی پۆلیسەکانت دەهێنمە سەر، ئەوسا کارێکت پێ دەکەن پاشگەز ببیتەوە، بۆ تۆ چاکترە هەر ئێستا پێی بڵێی بێت. ئەگەر ئێستا بێتەوە گۆمەکە ناشڵەقێت، لێ ئەگەر دوا بکەوێت، مەگەر تەنها خوا فریات بکەوێ. باوکی و مامی بەختت دەسووتێنن. کابرا بێدەنگ بوو، قسەکانی هەڵدەسەنگاند، قەیرێک وەستا و سەری بەرز کردەوە و گوتی، باشە، لێ ئەگەر ناوی من و ئەم سوپەرمارکێتە بهێنیت، ژاراوت دەرخوارد دەدەم. پێم گوت، دە بڕۆ بیهێنە دەی، تا کەس نەهاتووە. یارۆ سەرکەوتە سەرێ، دەرگەی ئۆدەکەی کردەوە و گوتی. بە پەلە خۆتان کۆ بکەنەوە، بڕۆن گوم بن، چیتر نەیەنەوە ئەم ناوە، هەڕن! فریشتە بە قژێکی پەخش و پەرێشانەوە، ڕەنگ و ڕوو بزرکاو، وڕ و کاس، لاواز و تۆقیو، لە بەردەم دەرگاکە وەستا، لە پەنایەوە جحێڵێکی 18 19 ساڵان لە ژوورەکەوە دەرکەوت، بە ڕادەیەک کز و بێ جورم بوون. وای فریشتە، ئەتۆ لێرە چی دەکەیت؟ فریشتە بە دەنگێکی لەرزۆکەوە گوتی. بە تەنیایی؟ پێم گوت، ئەرێ، خاترجەم بە، بێرە و هەموو لە دووت دەگەڕێن، بۆ ئاوهات کرد؟ فریشتە گوتی، نا، نایەم، دەترسم. پێم گوت، نا، مەترسە، دەڕۆین بۆ ماڵی خۆمان، ناهێڵم کەس بزانێت لە کوێندەرێ بووی. ئێژم لە دایکت تووڕە بووی، زویر بووی و بۆ ماڵی دەستە خوشکەکەت چووی، وەلێ دواتر پاشگەز بوویتەوە و هەواڵت بۆ ناردم. ئەمنیش بە دووت هاتم و تۆم هاوردەوە. فریشتە بە هێمنی دەستی لە ناو دەست کوڕەکە دەرهێنا و بە دڕدۆنگی بە نەردەوانەکاندا شۆڕ بۆوە، یاریدەم دا تا باڵاپۆشەکەی دەستی لەبەر بکات و سەرپۆشەکەم بە سەریدا دا. فریشتە بە درێژایی ڕێگەکە ئارام ئارام ڕۆندکی دەڕشت. شەهاب کە وزە ببوو، دەستی گرتبوو ڕێنمایی دەکرد. بەشی بیستەم، شەهاب، بە هاتنەوەی فریشتە، ئەو هەراوزەنایەی لە شەوی پێشتر دەستی پێ کردبوو، شێوەیەکی دیکەی لە خۆ گرت. فەتانە خانم شەپازلەیەکی توندی لە فریشتە دا و لە هۆش خۆی چوو. فریشتە یەکبین دەگریا. دایکم ئاوی بە دەموچاوی فەتانە خانمدا دەپرژاند. هاتەوە هۆش. دەستی بە گریان کرد و بۆ یەکەمین جار باوەشی لێ وەرهێنام، ماچی کردم و گوتی. بە قوربانت بم، خودا بتپارێزێت، بزانە چارەنووس بەو شێوەیە بوو تۆ ببیتە فریشتەی ڕزگارکەری من. دایکم فریشتەی بۆ گەرماوەکە نارد و بەسەرهاتەکەی بۆ فەتانە گێڕایەوە، ئەویش سبارەترەک گوێی ڕادەدێرا و بە ڕوومەتی خۆیدا دەکێشا و لێوی دەگەست، دواتریش گوتی. لەبەرت مرم مریەم، نەبادا ئەمانە بەر گوێی باوکی بکەون، دەنا خوێنێک دەڕێژێت. دایکم گوتی، نا خاترجەم بە، ئێژین لە تۆ ڕەنجاوە و ڕۆیشتووە، لە ماڵ هاوەڵەکەیدا ماوەتەوە، شەوی بەسەردا هاتووە و نەیتوانیوە بگەڕێتەوە، بەتەما بووە تۆزێ خەفەتتان بداتێ، سەرەنجام ئەمڕۆ پاش ئەوەی هێور بۆتەوە تەلەفۆنی کردووە و شوێنەکەی خۆی پێ گوتین و ئێمەش چووین هێنامانەوە. درۆکانی دایکم ئاویان لێڵ نەدەکرد، شانازیم پێوە دەکرد، ئاسی گوتی، باریکەڵا چ دایکێکی ئازامان هەیە، ئەدی بۆ ناوێرێت لە هەمبەر بابە و نەنەدا زار هەڵبێنێ و گریانی دێت. فەتانە گوتی، ئێستا ئەوان لە کوێن، دڵم لە لای حوسێنە، پشتی خراپ وەرگەڕابوو، ئازاری زۆر بوو. بە دڵنیاییەوە ئێستا تەلەفۆن دەکەن، من ناسرم ڕاسپارد تا دەمی نیوەڕۆ تەلەفۆنێکیان بۆ بکەن. فریشتە بە قژی تەڕ و ڕەنگ و ڕووە زەرد هەڵگەڕاوەکەیەوە هات و لە بەرامبەر دایکم و فەتانە خانمدا ڕۆنیشت. فەتانە گوتی، بۆ ئاوهات کرد؟ نەتگوت چ بەڵایەکمان بەسەر دێت؟ بیرت لە ئابڕوومان نەکردەوە؟ فریشتە دەگریا. دایکم لە پشتی پەتانەوە ئاماژەی کرد بێدەنگ بێت، ئینجا گوتی، فریشتە پێم وابێ تەندروستیت باش نییە. گەرەکتە بڕۆی بخەویت؟ فریشتە بە دەم گریانەوە گوتی، ئێستا چی ڕوو دەدات؟ فەتانە خانم بە قینەوە گوتی، جا دەتەوێ چی ڕوو بدات؟ ئابڕووت بۆ نەهێشتینەوە، ئەلان باوکت دێتەوە چی پێ بێژم؟ فریشتە گوتی، وای ئەبێت خۆم بکوژم. دایکم گوتی، ئەمە چ قسەیەکە؟ هیچ نەبووە. تۆ لە تەک دایکتدا دەمەقاڵێت بووە، منداڵانە ڕەفتارت کرد، بێ ئەوەی بە کەس بڵێی بۆ ماڵی هاوەڵەکەت ڕۆیشتی، ئینجا وەختارێک پاشگەز بوویتەوە تەلەفۆنت کرد. فریشتە گوتی، دەترسم بڕۆمەوە بۆ ماڵێ. دایکم گوتی، دروست ئێژێت، فەتانە گیان با چەند ڕۆژێک لێرە بمێنێتەوە، هەر کاتێ ئاو لە ئاسیاو بڕا، باوکی هێورەوە بوو، بە خۆی دێتەوە ماڵێ. فەتانە خانم گوتی، وایە، پێم وابێت ئەمە باشترین ڕێگەچارەیە. زەنگی تەلەفۆنەکە لێیدا. دایکم خێرا تەلەفۆنەکەی هەڵگرت و بە دڵخۆشییەوە گوتی. چلۆن ئاگامان لێ نییە؟ ئاگادارین و مژدەمان پێیە. ئەرێ بە خودای، وا لە پاڵمەوە دانیشتووە. بەڵێ ماشەڵا باشە. لە ماڵ دەستە خوشکەکەی بووە، بەیانی تەلەفۆنی کرد. ئەمن و شەهاب چووین و هێنامانەوە. من چۆن بزانم تۆ لە کوێندەری تا تەلەفۆنت بۆ بکەم؟ شێوازی قسەکردنەکەی گۆڕا. سڵاو کاکە حوسێن، مزگێنیم دەوێت. وای ئەم قسەیە چییە؟ تۆ دەبێت بەوە دڵخۆش بیت کە سەلامەتە. دەتگوت پەیوەندییەکە پچڕا، دایکم بە ئەسپایی تەلەفۆنەکەی دانا. فەتانە خانم تۆقیبوو، پرسی، چی ئێژێت؟ دایکم گوتی، فرە تووڕەیە، دیارە مافی خۆیەتی، وەلێ گرینگ نییە، بەسەر دەچێت، ئەمێستا دەشێت فریشتە لە بەر چاوی دوور بخەینەوە، فریشتە گیان، ئەتۆ بڕۆ سەرێ، لە سەر سیسەمەکەی شەهاب و کچانێ بدە، جارێ خۆت بە باوکت نیشان مەدە. فریشتە بۆی ڕوانیم، بە لەخۆباییبوونەوە بەرزەپێ ڕابووم، دەستیم گرت و بۆ ئۆدەکەمم برد، فریشتە لە سەر سیسەمەکەم پاڵ کەوت، ویستم لێفەکەی بە سەردا بدەم، گوتی. گەرەکم نییە. دەستی بە گریان کرد، لە پەنایەوە ڕۆنیشتم، چیتر لێی دڵگران نەبووم، بە هێمنی دەستم بە سەر قژەکەیدا هێنا، بێچارە بووم، ئەمن کیژێکی گەلێک خراپم، دەبێت باوکم بمکوژێت، بە تووڕەییەوە سەرم ڕاوەشاند و گۆنا بە ئەسرین تەڕبووەکەیم ماچ کرد، فریشتە هەستا و توند لە ئامێزی وەرێنام. ئا، شەهاب گیان، تۆ تاقە کەسی منی، نزیکترین کەسی لە منەوە، تاقە کەسی ڕاستییەکان دەزانێت. ئەمن دڵنیام هەموو شتێک تێگەیشتی، بە تەنێ تۆ دەزانیت کە من گەرەکم نەبوو بۆ ئەوێ بڕۆم، بە خودای نەمدەویست، زۆرم بەرگری کرد. بە دەنگی دەرگە و ئۆتۆمبێلەکە کە بۆ ناو حەوشەکە دەهات، دەرگەی هۆڵەکە کە یەکێک بە توندی واڵای کرد و بە شوێن ئەودا هاواری مامم ئەمن و فریشتەی هێنایە لەرزین. ئەو سەگبابە لە کوێندەرێیە؟ فەتانە خانم بە تکا و پاڕانەوە گوتی، تو خودای حوسێن هێور بەرەوە، وەرە دانیشە پەرداخێ ئاو بخۆرەوە. نا، تا ئەو هیچ و پووچە نەکوژم ئۆقرە ناگرم. خانم لە ماڵ هەڵدێ، خودای دەزانێت لە کوێ بووە، کەنیشکێک شەو نەگەڕێتەوە ماڵێ بۆچی باشە؟ کاکە هێمن بەرەوە، لە خەمی خۆتدا بە، بەم پشت ئێشەیەوە دەشێت کەمێک بحەوێیتەوە، ئەگینا ئیفلیج دەبیت، ها! مامە حوسێن گوتی. حەوانەوەی چی؟ چما ئەمانە دەهێڵن لە بەیانیەوە تا ئێوارێ بۆ ئەم بێ چاو و ڕوویانە ڕەنج دەدەم؟ دیوتە چلۆن پاداشتم لە دەستی دەنێن؟ دایکم گوتی، حوسێن ئاغا خۆ هیچ نەبووە، بۆ ئاوها دەکەیت؟ دانیشن با بۆتان بگێڕمەوە، بۆچی وا گەورەتان کردۆتەوە؟ ئەمجارە خەسرەویش هاتە قسە، ئاسی گوتی، ئەمیان کەی هات؟ چۆن هیچ نەبووە، ئەم کچە بەرەڵڵایە، کەس نازانێت بۆ کوێ چووە، شەو لەگەڵ کێ ماوەتەوە؟ فەتانە خانم تێی خوڕی گوتی، خەسرەو تۆ خۆت تێ هەڵمەقورتێنە. چلۆن بێدەنگ بم، ئەمن برایم. دایکم گوتی، برای هیت نیت کەیفی خۆتە، ئەگەر برایەکی چاک بوویتایە ئەوەندەت نەدەڕەنجاند لە دەستت هەڵبێت. خەسرەو گوتی، لە دەستی من؟ من کارم بەو چییە، چما چیم لێ کردووە؟ دایکم گوتی، بە خۆت دەزانی، چیتر درێژەی پێ مەدە، تو خودای حوسێن ئاغا دانیشە، ئەم شەربەتە بخۆرەوە، ناسر وەرە یاریدەی بدە ڕۆ بنیشێت. بە درێژایی ئەو کاتە فریشتە بە ئاوایەک لە ئامێزی گرتبووم و هەڵدەلەرزی، هێندەی نەمابوو هەناسەم لێ ببڕێت، لەگەڵ هێوربوونەوەی هەرا و هەنگامەکەی خوارێ، دەستەکانی فریشتەش خاو بوونەوە، ئەمنیش توانیم خۆم لە نێو دەستەکانی دەربهێنم. فریشتە خۆی هاوێشتە سەر تەختەکە، بە پارێزەوە بە نەردەوانەکاندا شۆڕ بوومە خوارێ، لە پەنای دایکم وێستام و دامێنی کراسەکەیم گرت، بە دەست بەرکەوتنی ئەو یان هەر شتێکی وی هەستم بە ئاسوودەیی دەکرد، دایکم بە دەنگێکی هێمن گوتی. حوسێن ئاغا، ئەم منداڵانەی تۆ بە قۆناغێکی قەیراناوی تەمەنیاندا تێدەپەڕن، دەبێت لەگەڵیان پشوودرێژ و نەرمونیان بن. لە شتێلێک دەڕەنجێن مرۆڤ زەینی بۆ ناچێت. کاردانەوەکانیان منداڵانە و نەگونجاون، دواتر خۆشیان پاشگەز دەبنەوە. فریشتەش فرە دڵناسکە. نازانم لە نێو وی و دایکیدا چ دەمەقاڵێیەک ڕووی داوە، خەسرەویش ڕەنجاندوویەتی. ئیدی ئەویش زویر بووە و بۆ ماڵی هاوەڵەکەی ڕۆیشتووە، دوایی پاشگەز بۆتەوە و گەڕاوەتەوە، لەڵاو بڕایەوە. مامە حوسێن گوتی، بڕایەوە؟ لە دوێنێ شەوەوە باوکم هاتە بەرچاوم، داماو بووم، نازانی چیم چەشت؟ لە پزیشکی دادوەریدا سیمای هەر مردوویەکم دەبینی، هەستم دەکرد خەریکە دڵم دەوەستێ، هەزاران غایلە و خەیاڵ بە زەینمدا هاتن، سەت جاران مردم و زیندوو بوومەوە، ئێستا ئێژیت بڕایەوە؟ دایکم گوتی، منداڵە، نەیزانیوە چی دەکات، تۆ مافی خۆتە، چیدی کاری وا ناکات، ئێستا ئیدی شوکرانەبژێر بن کە بەخێر گوزەرا، سوپاسی خودای بکەن، هێور ببنەوە، بیر لە تەندروستی خۆتانیش بکەنەوە. فەتانە خانم شەربەتەکەی دایە دەست مامۆ حوسێن و بە دەم گریانەوە گوتی. هەرچی بڵێی مافی خۆتە، لێ مریەم دروست ئێژێ، ئەم منداڵانە لە تەمەنێکی هەستیاردان، بە دەست خۆی نەبووە، بە ڕادەیەک پەشیمانە، ئەوەندە گریا و داوای لێبوردنی کرد، ئیدی مەگەر خودا بە خۆی بزانێت. باشە لە چ کاولێک بووە؟ فەتانە گوتی، لە ماڵی هاوەڵەکەی. مامە حوسێن گوتی، کامە هاوەڵەی؟ مەگەر دوێنێ شەو تەلەفۆنمان بۆ هەموویان نەکرد؟ خەسرەو هاتە پێشی و بە تووڕە و تۆسینەوە گوتی، بابە گیان درۆ دەکەن، کام دەستە خوشکی؟ ئەمن بە خۆم لەگەڵ هەموویان قسەم کرد. ئەگەر دروست ئێژن ناوی چییە، ناونیشانی، ماڵەکەی بدەن، با بڕۆم لێی بپرسم. دڵم داخورپا، ناشێ مامم بە گفتەی وی بکات و بۆ ماڵی هاوەڵەکەی بڕوات، دایکم کەمێک شڵەژا. کوڕە شەرم بتگرێ، بۆچی تۆ هەموو هاوەڵ و هاوپۆلەکانی فریشتە دەناسیت؟ بە خۆم بۆ بەردەرگەی ماڵەکەیان ڕۆیشتم، خەڵکێکی چاک بوون، بنیادەمگەلێ بەڕێز بوون، لەگەڵ دایکیشی قسەم کرد. حوسێن ئاغا ماندوو بوو، لێ هەنووکە خەیدی بوو، گوتی، ئەگەر خەڵکێکی باش بوون، ئەدی بۆ ئاگاداریان نەکردینەوە؟ دایکم گوتی، دایکیان نەیزانیبوو ئێوە ئاگاتان لێ نییە، پێی وابووە فریشتە مۆڵەتی وەرگرتووە شەو لە ماڵی وان بمێنێتەوە. خەسرەو گوتی، بە خودای درۆیە، ئەم هاوەڵە لە کوێوە پەیدا بوو، چۆنە تا ئێستا کەس نەیبینیوە؟ دایکم گوتی، بۆ نا، خۆ شەهاب دەیانیناسی، چەند جارێک لەتەک فریشتەدا بۆ ئەوێ ڕۆیشتوون، ماڵەکەشی دەناسی، ئەمنی برد، ئەگەر ئەو نەبوایە ماڵەکەم نەدەدۆزییەوە. هەموو نیگاکان کەوتنە سەر من، خەسرەو بە تووڕەییەوە گوتی، ئەمە، ئەم گێلە، بینیتان، گوتم هەمووی درۆیە، ئاخر کەی ئاوەزی بەو شتانە دادەشکێت، ئەگەر دروستە وەرە ئەمنیش ببە، دەی وەرە. بۆ لای من هات، توند مەچەکی گرتم و بەرەو لای دەرگەکەی ڕاکێشام، دایکم و فەتانە خانم زارەترەک بوون، سەر لێشێواو و شپڕێو بوون. خەسرەو گوتی، دەی وەرە با بڕۆین، گێلەی گەلحۆیە، تا ماڵەکەم نیشان نەدەی دەستبەردارت نابم. گڕی قین و تووڕەیی لە تەواوی جەستەمدا بڵێسەی دەدا، تەواوی ئەو ئازارانەی بە دەست خەسرەو دیتبوومن لە بەردەم چاومدا بەرجەستە بوون. بەو نەفرەت و توانایەی هەرگیز لە هەیکەلە بچووکەکەم ڕانەدەبینرا، دەستم لە دەست خەسرەو ڕاپسکاند و قیژاندم. دەیوس، دایک قاوەیی. ئەم دژوێنانە خراپترین دژوێنگەلێک بوون کە دەمزانین و لە زەینی خۆمدا بە کەسی خراپ و بەدفەڕم دەدان، وەلێ لە بێدەنگیە ناکاوەکەی ئەوانەوە زانیم ئەم کەڕەتە لە زەیندا نەگوتراون، بەڵکوو هاتوونەتە سەر زمانم و گشتیان ژنەفتوویانە. خەسرەو خاوەو ببوو. چەند چرکەیەک لە شوێن خۆم هیشک هەڵاتم، پاشان بۆ ڕەهابوون لە ئابڵوقەی نیگا حەپەساوەکانی دەوروبەرم گریام و بە نەردەوانەکاندا چوومە سەرێ، ئاتاجی چۆڵەوانییەک بووم. بۆ ئەوەی لەوەی ڕووی دابوو ڕابمێنم، لە دوای خۆم هاوارە لێوانلێو لە شادییەکەی دایکمم ژنەفت کە بەر لە هەموویان واقوڕمانەکە بەری دابوو. دایکم گوتی، قسەی کرد، بینیتان؟ قسەی کرد. مامم بە پێکەنینێکی کورتەوە گوتی، بەڵێ. جا چ شەکرێکی شکاند. دواتر دای لە قاقای پێکەنین. خەنینەوەکەی هێدی هێدی تەشەنەی کرد، هەموو لە بەراییدا بە هێمنی و دواتر بە دەنگی بڵند پێکەنین. بە سەرسوڕمانەوە لە سەرووی نێردەوانەکانەوە تەماشام کردن. لە بەر پێکەنین ڕۆندک بە چاوانی ماممدا دەهاتە خوارێ، بە دەم سڕینەوەیان گوتی. ناسر گیان، ئەگەر بڕیار وایە کوڕەکەت بەم شێوەیە بئاخفێت، چاکتر وایە هەر قسان نەکات. دەنا دایک و خوشکمان ناهێڵێت. بابە هەنووکە حەپەسابوو، بڕوای نەدەکرد، بێ ویستی خۆی گوتی، ئەمە لە کوێ فێر بووە؟ دایکم گوتی، لەو شوێنەی هەموو منداڵان فێری دەبن. بەرەو ژوورەکەم ڕۆیشتم، لێ فریشتە لەوێ نووستبوو. بوارم نەبوو لەگەڵ هاوەڵەکانمدا بە تەنێ بم. دەرگەی بالیژەکەم واڵا کرد. تاوێ لە گۆشەیەک وەستام، لە سەرێ ڕا دیتم ماڵی مامم دەڕۆیشتنەوە، بابە ژێرهەنگڵی ماممی گرتبوو، وێدەچوو مامم چیدی تووڕە نەبوو. فەتانە خانم پەیتا پەیتا سوپاسی دەکرد، خەسرەو قەڵس بوو. بە ڕۆیشتنی وان کەشەکە هێمنەوە بوو، لەو نەردەوانانەوە سەرەوژوور بوومەوە کە بامێژەکەی بە پشت سەربانەکەوە دەبەست، لە سەر سەکۆکەی نێوەڕاستیدا ڕۆنیشتم، گەلێک ماندوو بووم، ئاسی گوتی، ئەتۆ دژمانت پێ دام؟ پێم گوت، بەڵێ، ئەوانیش ژنەفتیان، واتە قسەکان لە زارمەوە دەرهاتن. ئاسی گوتی، ئەرێ، بینیت چەنێک حەپەسان؟ هەموویان بێدەنگ بوون، وەکوو ئەوە وابوو لە خەسرەو هەڵدێی. بەبی گوتی، دژوێنەکانمان فرە خراپ بوون، وا نەبوو؟ پێم گوت، بەڵێ، باوکی ئارش گوتی ئەمانە لە کوێ فێر بووە؟ هەستم بە خاڵیبوونەوە دەکرد، بارێکی قورس لەسەر شانەکانم هەڵگیرابوو، یەکەمین هەنگاوم هەڵهێنابوو، خۆرەتاوێکی زستانی دڵگیر بوو، هەموو شتێک جوان و ڕەنگین دەهاتنە بەرچاوم. هەستام و ڕووم لە لێواری بانێژەکە کرد، تەماشای حەساری دراوسێکەی پشتی ماڵەکەمانم کرد. گەورە و پڕ لە دار و درەخت بوو، تەنها دوو دار کە لقەکانیان دەگەیشتنە سەربانەکەی ئێمە سەوز بوون، ئەوانەی دیکە گەڵایان پێوە نەمابوو. هەرگیز دارم لە سەرووەوە نەبینیبوو، لق و پۆپەکانیان تەڕ و بڕتر دیار بوون. شتێک لە قەراغ و گەڵا و چڵەکاندا دەجووڵایەوە. ئەی خوایە گیان، ئەوێ هێلانە بوو. تاسام، دەنگێکم ژنەفت، لێ فرەتر سەراسیمەی جوانی و بزێوی ئەم بوونەوەرە بچووکانە بووم. گەرەکم بوو بزانم ئەمانە چین. بۆ ئەوەی پتر لێیان نزیک ببمەوە و ئەو دیوی ببینم، تا ئەوەندەی لە توانامدا هەبوو بە دیوارەکەدا هەڵگژام، پێتڕا هەستم بە ئێش و ئازارێکی سەیر لە پشت و ناوقەدمدا کرد و یەکێ بە دەست بەرزی کردمەوە. لە ژێر هەنگڵی باوکمدا لە قەپرتێن بوو، نەمدەزانی چی ڕووی داوە. تووشی هێدمە ببووم، چەند شەپازلەیەکی دیکەشی لە پشتم سرەواند، نازانم شەپازلەکان زۆر بەهێز بوون یاخود لە ناکاو و نەزانینی هۆیەکەی بوو وا ئێشەکەی بە ڕادەیەک پتر کرد کە تاکو ئێستاش بە ڕوانین بۆ نەردەوانەکانی پشت بانێژەکە هەستی پێ دەکەم، لە سەر عەرزەکە داینام، بە سەرسوڕمانەوە چاوم لە سەر و سیما سوور هەڵگەڕاوەکەی بڕی. هیچ هۆیەک بۆ ئەم هەموو تووڕەیی و خۆ سەغڵەتکردنە نەبوو، قامکەی لە بەردەم چاوم ڕاوەشاند و گوتی، کێ ڕێگەی پێ دای بۆ ئێرە بێیت؟ ئەی نەمگوتبوو کەس بۆی نییە لە نەردەوانەکانی پشت بانێژەکەوە بێتە سەرێ؟ دایکم کە لە سەر دواپلەی قادرمەکان وەستابوو گوتی، شوکور بۆ خوا لە کاتی گونجاودا گرتتەوە. باوکم گوتی، بەڵێ، تا نێوقەدی خۆی ئاوێزان کردبۆوە، خودا ڕەحمی کرد. جارێکی دی ئاوڕی بۆ لای من دایەوە، وەی لە حاڵت، جارێکی تر بێیتە سەرێ، وەهات تێ هەڵدەدەم هەرگیز نەتوانی هەڵسیتەوە، جارێ دەشێ بکێشم. بە پشتە دەستی دانەیەکی هێواشی بەسەر دەممدا ماڵی، ئەمەشیان بۆ ئەو دەژوێنەی وێت دا، لەمەولا دەبێ تەنها قسەی باش بکەیت، تێگەیشتی؟ دایکم گوتی، ئەرێ دە وازی لێ بێنە، ئێستا کاتی ئەو قسانە نییە. دایکم دەستی گرتم و بە وریاییەوە نەردەوانەکانی پشت بانێژەکەدا هاتینە خوارێ. ناسر، ئەم پلیکانانە زۆر خراپ و ترسناکن، دەبێت چاکیان بکەیتەوە. لە زەینمدا هەموو شتێک تێکەڵ بە یەکدی ببوو، ڕامان و سەرسوڕمان جێگەیان بۆ نەفرەت و تووڕەیی چۆڵ دەکرد، خەم و ژانی دارکارییە بێهۆیەکە چەند جاران زۆرتر دەبۆوە. دەمێکی گەیشتمە خوارێ، بۆ ئاودەستەکە غارم دا، دەرگەکەم خڕ داخست، لە پشتی وەستام، ئاسی گوتی. چ گەوجێکە، باشە لەبەر ئەوەی فریشتە لە ژوورەکەماندا نووستووە، بۆ ئەوەی پێکەوە قسە بکەین، ناچارین بۆ پشتی بانێژەکە بڕۆین. بەبی گوتی، ئاخر ئێژن پشت بانێژەکە ترسناکە. پێم گوت، ترسناکی چی، بە خۆیان نازانن چلۆن بە نەردەوانەکاندا سەرکەون، لە خۆڕا دەڵێن ترسناکە، ئەدی لەبەر چی کێشای بە سەر دەمماندا؟ گوتی، لەبەر ئەوەی قسەی خراپت کرد. گوتم، بە گۆترە، چما لەبەر قسەی خراپ لە کەس دەدرێت، ئەدی خۆی هەمیشە ئێژێت سەگ باب، منداڵەکان لە کۆڵاندا دایمە جوێن دەدەن، خۆ هەینێ شادی ئێژێ باوک سەگ، کەر، هەموویان پێدەکەنن، پاشان ئێمە بەومان نەبوو، بە خەسرەومان بوو، ئەو بۆچی قەڵس دەبێت؟ چما بەو ڕادەیە خەسرەوی خۆش دەوێت و پشتی دەگرێت؟ ئەدی بۆ کاتێ خەسرەو پێمان دەڵێت گێل، بەرگریمان لێ ناکات، ئێژێت لەمەولا دەشێ قسەی چاک بکەیت، بۆچی کێ ویستویەتی قسە بکات؟ ئەویش لەتەک وی، لەبیرت نەچێت هەرگیز قسەی لەگەڵ نەکەیت. بەشی 21 دایکی شەهاب. دژوێنەکانی شەهاب کاریگەری خۆیان هەبوو، کەشەکە گۆڕا، فەتانە سوودی لە دۆخەکە وەرگرت و گورج و گۆڵانە چووە ژێر باڵی حوسێن ئاغا و گوتی، با بڕۆینەوە بۆ ماڵی خۆمان، دەبێت حوسێن بنوێت. خەسرەو گوتی، ئەی فریشتە کوانێ، بۆ نایەتەوە؟ فەتانە خانم لە وەڵامدا بە بێزارییەوە گوتی. ئیدی ئەم خۆ تێهەڵقورتانە ئیشی تۆ نییە. دەیەوێت چەند ڕۆژێ لە لای مریەم بمێنێتەوە، وانەی پێ دەڵێتەوە. خەسرەو گوتی، بەڵێ بەڵێ، سەعی دەکات. فەتانە گوتی، باشە سەعی ناکات، دەیەوێت چەند ڕۆژێ لە تۆ دوور بێت. تا کەمێ ئەهوەن بێتەوە، بە خودای ئەگەر ئەمنیش بمتوانیبایە لە دەست تۆ هەڵدەهاتم. ئەوان ئۆغریان کرد و ماڵەکەمان چۆڵ بوو. ناسر بە بێ حەوسەڵەییەوە لە سەر قەنەفەکە تخێڵ بوو گوتی. بە ڕاستی بەخت یاوەرمان بوو کە بە خێر گوزەرا، ئەگەر نەماندیتبایەتەوە خودا دەزانێت ئێستا لە چ بارودۆخێکدا بووین، ئەتۆ نازانیت لە دوێنێ شەوەوە تا ئەلعان چ دیمەنیەلێکمان بینی؟ باشە هەر بەو جۆرە بوو کە گێڕاتەوە؟ بە دردۆنگیەوە بۆیم ڕوانی تا چ ڕادەیەک بەرگەی ژنەفتن دەگرێت. نەنکم دەیگوت پیاو چەند کەمتر بزانێت باشترە، پێویست ناکات هەموو شتێک بە پیاو بڵێن، بە لەسەرخۆیی گوتم بەڵێ هەر بەو شێوەیە بوو. ئێستا فریشتە لە کوێیە؟ لە سەرێیە، لە هۆدەکەی شەهاب نووستووە، پێم وابێت ناساغە. سەرمای بووە؟ نا، ڕەنگە ڕووی نەماوە و خەمبارە، ئەو کیژە زیتەڵە و بەدەماخە یەکبین ئەسرین دەڕێژێت. ئاخر بۆ؟ چییەتی؟ چوزانم، ئەم خەسرەوە زۆر دەیڕەنجێنێت. ناسر گوتی، خۆ ئەمە تازە نییە؟ منیش پێم گوت، دایکیشی لێی تێناگات، با چەند ڕۆژێ لێرە بمێنێتەوە، دەچمە بنج و بنەوانیەوە، با بڕۆمە سەرێ بزانم چۆنە، ئەتۆ ناتەوێت بێی بیبینی؟ ناسر گوتی، چما کارێ گەلێک چاکی کردووە بێم بۆ دیداری، چی نەمابوو بچێتە خوێن برا کڵۆڵەکەم، نەبا پشتگوێی بخەم، ئەی شەهاب بۆ نایەژی؟ منیش گوتم، بەڵێ دیتت کوڕەکەم قسان دەکات، کەڕەتێکی دیکەیش من دروستم گوت، بە خۆی گوتی دایە. ناسر گوتی، یانی چی، کەواتە ئەم دەتوانێت بئاخفێت؟ پێم گوت، وێدەچێ هەر دەمێ گەرەکی بێت. ناسر گوتی، سەیرە، ئەم منداڵە قسە ناکات، قسە ناکات، تەنیا ئەگەر بیەوێت دژوێنێکی ئاوها بدات، بەڕاستی چییەتی، ئاخۆ دەتوانێت بدوێ؟ بۆچی قسە ناکات؟ کێشەکەی لە کوێدایە؟ منداڵێکی فرە ئاڵۆزە، دەشێ بۆ لای دەروونناسێکی بەرین. پێم گوت، وا ئێستا دەستی پێ کردووە، ئیدی کێشە نییە، بەرە بەرە هەموو قسەیەک دەکات. وەلێ چ خوێن شیرین بوو، لە بەری مەرم، لە خۆشیاندا بوورامەوە. ناسر گوتی، ئاگادار بە خاتوون، ئەگەر بە دژمانەکانی پێ بکەنین دڵگەرم دەبێت، چیتر دەڕوەستی نایەین، ئابڕوومان بۆ ناهێڵێ، دەشێ لە ئێستاوە وردەکۆڵانە بەری پێ بگرین، نەکەی چۆن قسەی کردووە لە باوەشی بگری و قوربان و سەدەقەی بیت. دەبێت بزانێت ئێمە تەنیا بە قسە خۆشەکانی شادمان دەبین. گوتم، وای فرە دژوارە، ئارەزووم دەکرد سەت ماچی بکەم. ناسر گوتی، فرە خوێن شیرین بوو، بۆ پۆزەوی لێی دەدا، لێ دەبێت دان بە خۆدا بگرین، ئێستا لە کوێیە؟ پێم گوت، هەڵە، چووە سەرێ، بڕۆم بیهێنم با قسەی لەتەکدا بکەین. فریشتە گوتی، شەهاب بۆ ژوورەکەی خۆی نەهاتووە. لە هەموو شوێنێک بۆی گەڕاین، ژێر سیستەمەکان، ئۆدەکان، پێشاو و گەرماوەکە، ناسریش نیگەران بوو، ناتوانێت لە ماڵەوە دەرکەوێ، هەر لە سەریەیە، نەبادا بۆ بانێژەکە چووبێت. بە خەمخۆرییەوە بە نەردەوانەکاندا سەرکەوتین، قفڵی دەرگەکە واز بوو، ناسر گوتی، ناشێت بۆ پشت بانێژەکە ڕۆیشتبێت. بە ترسەوە بۆ یەکدیمان ڕوانی، پلیکانە و لێوارە تەنگەکانی پشت بانیژەکە فرە بەسام بوون، بە کاوەخۆ سەرکەوتینە سەرێ، بە دیتنی وی کە بە دیوارەکهۆ ئاوێزان ببوو، هەناسەم لە بەر بڕا. دەستم لە سەر سینەم دانا و لە ناوەڕاستی قادرمەکاندا ڕەق ڕامام. ناسر لە سەرخۆ و بێ ورتە لێی چووە پێشێ، نەمدەزانی چ شتێک بەو ڕادەیە سەرنجی ڕاکێشابوو کە دەستی بۆ ڕاداشتبوو، دەیویست بیگرێت. هەینێ ناسر بڵندی کردەوە، پێیەکانی لە عەرز بڕابوون، باوکی بۆ ئەوەی چیتر زاتی ئەوە نەکات بەوێدا بچێتە سەرێ تەمبێی کرد. بەشی 22 شەهاب ئەوێ دەمێ گێرە و کێشەکان بە ڕادەیەک زۆر بوون کە من. دژوێنەکان و ئاخافتن و نەئاخافتنم فەرامۆش کرابوون. کێشە گرنگەکە گریانە هەمیشەییەکەی فریشتە و ئەو قسانە بوون کە لە پشت دەرگا داخراوەکانەوە بە دایکمی دەگوتن. هەموو ڕۆژێک پاش ئەوەی ئارش و باوکی دەڕۆیشتن، فەتانە خانم بۆ ماڵمان دەهات، چەندین دەمژمێر لە تەک دایکمدا قسانی دەکرد و ئەسرینی هەڵدەڕشت. هەرچی گوێم ڕادەدێرا، دەکۆشام و تەقەلام دەکرد، نەمدەزانی چ باسە. چەند کەڕەتێک دایکم بە تەنێ بۆ دەرەوە ڕۆیشت، تا بەیانییەک ڕێک دوای چوونە دەرەوەی بابا، دایکم کە نیگەرانی لە سیمای نیشتبوو، جلی دەرەوەی لەبەر کرد، منی لای فەتانە خانم بەجێهێشت و لەگەڵ فریشتە، کە وەکوو بی ناو ئاو دەلەرزی، لە ماڵێ وەدەرکەوتن. دیار بوو بە دووی کارێکی گرنگ کەوتبوو. فەتانە خانم بە هیچ شێوەیەک هۆشی بەلای ئێمەوە نەبوو، یەکبین دەهات و دەچوو، دەستەکانی بەیەکدا دەدا و نزای دەکرد، دڵەڕاوکێکەی ماڵەکەی سیخناخ کردبوو، ئێمەشی خستبووە دڵەخورتێوە. چی ڕووی دابوو؟ دایکم و فریشتە بۆ کوێن دەرێ ڕۆیشتن؟ ئەمانە چ ڕازێک دەشارنەوە؟ چما دایکم سەبارەت بەم هاتن و چوونەی بە بابە نایەژێت؟ دیسانەوە ئاسی و بەربی بێدەنگ بوون. دەمە دەمی نیوەڕۆ بوو، کەچی دایکم و فریشتە نەگەڕانەوە. فەتانە خانم لەسەر سەر دەخولایەوە و نیازی نەبوو فراوێنمان بداتێ. شادی تیکە نانێک لەوەی لە بەرچایی لەسەر مێزەکە مابوو و وشکەوە ببوو، هەڵگرت و وشکە جاوی کرد. لێ ئەمن هەستم بە برسێتی نەدەکرد. سەرەنجام ئەو ساتانە گەلێک بە دژواری و سامناکی تێپەڕین. دایکم کە بنپیلی فریشتەی گرتبوو وەژوور کەوت. فریشتە کز و لاواز، ڕەنگ لە ڕووی نەمابوو، دەلەرزی و بە دژواری ڕێی دەکرد. فەتانە خانم بە دیتنی وان هۆن هۆن گریا. دایکم بە داخوڕینێکەوە کە لەو بە دوور بوو گوتی. توخودای فەتانە بەسە. لە بەیانیەوە سەت جار مردم و زیندوو بوومەوە، بزانە تووشی چ کارگەلێکم دەکەیت. فریشتەیان بە دژواری بۆ سەرێ برد و لە سەر سیسەمەکەی من کە ماوەیەک بوو بە فریشتە درابوو خەواند. فەتانە خانم شۆربای هێنا و کردی بە دەم فریشتەوە. بۆ ژوورەکەی دایکم ڕۆیشتم، لە سەر تەختەکەت خێڵ ببوو، بۆیم ڕوانی، چەند شەکەت بوو. دوای قەیرێک بە بێحەوسەڵەیی هەڵسا و جلەکانی گۆڕی. بۆ من کە بە نیگەرانییەوە لێی ڕامابووم، زەردەخەنەیەکی خەمناکی خستە سەر لێوانی، دەستێکی بەسەر سەرمدا هێنا و گوتی. ئێوە مناڵگەلێ چاک بوون. چوومە پێشێ، پێیەکانیم لە باوەش گرتن، دایکم لەسەر سیسەمەکە ڕۆنیشت، لە باوەشی گرتم و گوتی. نازانم چەندی تێدەگەیت، وەلێ دڵنیام ئەتۆش خەمت بوو، هاوڕازە ئازیزەکەم. نازانی چ ڕۆژێکی دژوارم بەسەر برد. ئەو دەمی ماچی کردم، لەسەر عەرزەکەی دانام و ڕۆیشت. لە لای دەرگەکەوە تەماشایەکی فریشتەی کرد. پێکەوە بە قادرمەکانەوە هاتینە خوارێ. فەتانە خانم بە دەم پاککردنەوەی مێزی موبەقەکە گوتی، خودا بمکاتە قوربانت مریەم، تا مردن قەرزارت کردم. ئەگەر تۆم نەبوایە چیم دەکرد؟ لێ چما ئەوەندەت پێچوو؟ ئەو گوتبووی کاری دەمژمێرێکە. دایکم گوتی، یەک دەمژمێری چی؟ ئەگەر دەزانیت چی ڕوویدا. کۆرپەلەکە گەورە بووبوو، ئامێرەکانی ئەوەندەی پێویست نەبوون، پزیشکەکە بەنجی نەبوو، خوێنبەربوونەکەی فرە بوو، بە کورتی خودا بەزەیی پێماندا هاتەوە. هێندی نەمابوو لە دەستمان بچێت، ئەوەندەم نەفرەت لە خۆم کرد کە بۆچی ئەم ئەرکەم لە ئەستۆ گرت، ئەگەر خودا نەخواستە شتێک ڕووی بدایە ئەمن بەرپرسیار دەبووم. ئەگەر ناسر بزانێت؟ فەتانە خانم گوتی، هەزار جار لە خودای بەزیاد بێت بەخێر گوزەرە، دەزانم هێدمەی زۆرت بەسەردا هات. وەلێ ئەگەر تۆ نەبوویتایە ئەمن هیچم لە دەست نەدەهات، بە خۆیشم لە هۆش خۆم دەچووم و بەسەر دەستاندا دەمامەوە، ئەدی ئێستا چۆنە؟ دایکم گوتی، خوێنبەربوونەکەی گیرساوەتەوە، وەلێ گەلێک بێهێزە، دەشێ هێزی وەبەر بهێنینەوە. بۆم دەرکەوت بە ڕووداوێکی ترسناکدا تێپەڕیون و فریشتە بە ئاوایەک زامدارە، وەلێ نەمتوانی حاڵی وی و ئەو کۆرپەلەی گەورە ببوو سەرتابەری بەسەرهاتەکە پێکەوە گرێ بدەم. فریشتە دە ڕۆژی دیکەش لە ماڵمان مایەوە تاکو بەرەو چاکبوونەوە ڕۆیشت. لەم ماوەیەدا دایکم و بابا فرەتر بۆ ماڵی مامم دەڕۆیشتن. من لە لای فریشتە دەمامەوە. ئەو هێدی هێدی کەوتە قسەکردن. فەتانە خانم کتێبەکانی بۆ هاورد، لێ ئەو نەیدەخوێند، کتێبەکەی واڵا دەکرد. لە خاڵێکی دوور ڕادەما و مات دەبوو. سەرەنجام دوای نیوەڕۆی پێنجشەممەیەک، فریشتە کەلوپەلەکانی کۆ کردەوە و هەموو پێکڕا بۆ ماڵی مامم ڕۆیشتین. مامم فریشتەی ماچ کرد. فریشتە قەیرێک گریا و داوای بەخشینی کرد. فەتانە خانم لە خۆشیاندا هەڵدەسووڕا و خزمەتی دەکردین. دایە گەورە، پوورە شەهێن و مێردەکەی، دایکی فەتانە خانم و فەریدە خانمی خوشکە گەورەشی هاتن. بە هاتنی وان ئیدی کەس سەبارەت بە کێشەکەی فریشتە نەدوا. ئەمە ڕازێک بوو لە نێوان خێزانی ئێمە و ماممدا کە هەر یەکە و پشکێکی لێ دەزانی. دایە گەورە یەکبین گلە و گازندەی دەکرد کە ئەمە مانگێکی ڕەبەقە نەمبینیون، چما دیار بوو لە کوێندەرێن؟ هەر یەکە و بیانوویەکی دەهێنایەوە، کەسیش وەڵامی دروستی بە دەستەوە نەدەدا. دایکم لەگەڵ فەتانە خانم لە مەتبەخەکەدا چاییان ڕۆ دەکرد و چپە چپیان بوو. دایە گەورە بە سەر سوڕمانەوە بۆیانی دەڕوانی. فەتانە خانم بە لای مندا تێپەڕی و ماچی کردم. مامم دەمێ تەماشای دەکردم، لە خۆڕا پێدەکەنی. دوو جاران بانگی کردم و شوکولاتی لە دەمم نا. فریشتە قاپی شیرینییەکەی لە بەردەمم دانا و هاوکات دانەویەوە و لاجانگی ماچ کردم. پاشان قاپی شیرینیەکەی لە بەردەم پورە شەهێن ڕاگرت، پورێ گوتی. چی قەوماوە هەموو بە دەور و خولیدا دێن، تۆش ئەوەندە نازی مەدەرێ، هەم دیسان کارێکی خراپتان بە دەستەوە دەدات ها. فریشتە گوتی، وای پورێ ئەتوو نازانی چ گوڵێکە. پورە شەهێن شیرینیەکەی هەڵگرت، کاتێک فریشتە دوور کەوتەوە، سەری بە لای دایەگەورەدا چەماندەوە و بە هێوری گوتی. چی ڕووی داوە؟ ئێژیت گەلێک دۆستن. دایەگەورە لچی هەڵقرتاند و سەری لار کردەوە و گوتی. شکور بۆ خوا، جووتە برا پێکەوە ساز بن، ئەمنیش خاترجەم دەبم، لێ گەڕێ با وا بن، خۆ ئێمە ئێرەیی نابەین. ئارێش لە پەنای بابا ڕۆنیشتبوو، تەماشای یاریکردنی. تەختە نەردەکەی بابە و مامی دەکرد، خەسرەو چەند کەڕەتێک گازی کرد. لێ ئارش بە سەر وەڵامی نەرێی دایەوە و ئامادە نەبوو بۆ ژوورەکەی بڕوات، خەسرەو گوتی، چاوت دەرێ، منداڵینە وەرن. بابەک و بارام کوڕەکانی میمی فەریدە دوور کەوتن، بارام لە نێوەڕاستی نەردەوانەکانەوە گەڕایەوە و بە من کە لە سەر پلیکانی یەکەمدا ڕۆنیشتبووم گوتی. ئەتۆش وەرە، خەسرەو گەرەکیەتی شتێکی زۆر سەرنجڕاکێشمان نیشان بدات. دڕدۆنگ بووم، بە هیچ ئاوایەک باوەڕم بە خەسرەو نەبوو، لێ بە ڕادەیەک بێتاقەت بووم، شادی بە ئاوازێک کە پوورێ لێی دەدا سەمای دەکرد و هەمووان پێدەکەنین و چەپڵەیان لێ دەدا، دایکم لە مەتبەخەکەدا هاریکاری فەتانە خانمی دەکرد، ئارش لە پەنای باوکی ڕۆنیشتبوو. بابا بۆ جوڵاندنی داشەکان ڕاوێژی پێ دەکرد، بە حەسرەتەوە بۆیانم ڕوانی، چەندی مگێزم بوو ئەمنیشیان بانگ بکردایە، پەنای خۆیان دایان نیشان بمامایە. سۆز و خۆشەویستی تەواوی دونیا لە بەرامبەر پەراوێزخستن و بێڕەحمی وی بەلامەوە هیچ نرخێکیان نەبوو، سەرم داگرت و بە ئارامی بە دووی کوڕەکان بە قادرمەکاندا سەرکەوتمە سەرێ. خەسرەو دەرگەی ئۆدەکەی خڕ داخست و گوڵۆمی دا، چون جاری پێشوو جگەرە و شقارتی لە چەکمەجەکە دەرهێنا، کوڕەکان بە سەر سوڕمانەوە بۆیان ڕوانی، بارام گوتی. جارێ منداڵی، ناتوانی جگەرە بکێشی. خەسرەو گوتی. ئەمن منداڵم؟ ئۆه، سێ ساڵە لە تۆ گەورەترم، دەمێکیشە دەیکێشم، ئەم ئاگادارە، دەستی بۆ من ڕاداشت. لێ دروستە مناڵێل ناتوانن بیکێشن، ئەمە مژێکی لێدا و هەمووی هەڵهێنایەوە، ژوورەکەی پیس کردن. منداڵەکان سەراسیمە تەماشایان دەکرد، خەسرەو بە پۆز و نواندنێکی پیاوانەوە جگەرەکەی لە لالێوی دانا و هێند بە لێهاتوویی شقارتەکەی لێدا و جگەرەکەی پێکرد، ئەو دەم پەنجەرەکەی واڵا کرد. پەنجەرەکە بە تۆڕێکی سیمی گیرابوو، دووکەڵەکەی بە نێو تۆڕەکەدا فوو کردە دەرێ، کوڕیژگە سەرسام لە بوێری و جەربەزەیی وی ئەبڵەق ببوون و تەماشایان دەکرد. لە دەرێ دەنگەدەنگ دەهات. یەکێک دەسکەی دەرگەکەی چەرخاند. فریشتە گوتی. کوڕگەل، لێرەن؟ ئەو هەمووە بانگم کردن چما وەڵامتان نەبوو؟ نانی شێوان تەواو بوو، بۆ نایەن بیخۆن؟ ئێه، بۆچی دەرگاکەتان کوڵم داوە؟ زوو کەن بیکەنەوە. خەسرەو شەپڕێو بوو. سووک جگەرەکەی تووڕ هەڵدایە نێو چەکمەجەکە و گوتی. وا هاتین. خێرا دەرگەکەی واڵا کرد و پێی گوتین، غار دەن، غار دەن بڕۆین نان بخۆین. ئەمن هێندەم خواردنی جۆراوجۆر خواردبوو چیتر نەمدەتوانی نانی شێوان بخۆم. قاپەکەم هەڵگرت و بە دووی دایکمدا بۆ مەتبەخەکە ڕۆیشتم. هەموو دەوری فەتانە خانمیان دابوو. ئەویش بە بێ ئاماژە بە هۆکارە ڕاستەقینەکەی، هێند بە ترش و خوێوە باسی دژوێندانەکەی منی بۆ دەکردن. دایکم زەردەخەنەی لێ دەدا. پووریە و دایەگەورە هاژ و واژ دەیانڕوانی. دڵم داخورپا. نەبادا ئەمانیش چوون باوکی ئارش لەبەر ئەوەی قسەی نابەجێم کردووە لێم بدەن، یاخود گەرەکیان بێت ئەو قسانە دووبارە بکەمەوە. ئاکاری گەورەکان هەرگیز پێشبینی ناکرێت. لە لایەکەوە لە سۆنگەی ئەوەی بنیادەم شتێکی گوتووە دارکاری دەکەن، لە لایەکی تریشەوە دەخەننەوە و بە خۆشییەوە بۆ یەکدی دەگێڕنەوە. هەڵاتم، چوومە نهۆمی سەرێ، لە ژێر دەرکی ژوورەکەی خەسرەو دووکەڵێکی چڕ دەهاتە دەرێ، بەبی گوتی. ئاه، دیسانەوە خەریکی جگەرەکێشانە. دەرگەی ئۆدەکەی فریشتەم واڵا کرد، کەسی لێ نەبوو، بە دڵنیاییەوە وەژوور کەوتم. دوای نیوەڕۆ بە خۆی هەینێ کەلوپەلەکانی کۆ کردەوە، وتی، سوپاسگوزارم کە ئۆدەکەت وێدام، ئەتۆش هەر کاتێ پێت خۆش بوو بۆ ژوورەکەی من وەرە. لەسەر سیسەمەکەی هەڵاژیام، ئاسی و بەدی لە پەنام ڕۆنیشتن، ئاسی گوتی. دەشێ تۆش فێری جگەرەکێشان بی، بۆ ئەوەی خەسرەو ڕووشکێن بکەین. بەبی گوتی، ئاه، نا، بۆنی ناخۆشە، پیاو دڵی هەڵدەشێوێت. هەرا و زەنایەکی تۆقێنەر و ناڕوون ڕایچڵەکاندم، دەتگوت هەمووان وێکڕا غار دەدەن و دەقیژێنن. لە ژوورەکەوە دەرکەوتم، ماڵەکە بە دووکەڵ قانگ درابوو، قادرمەکانم نەدەبینی، بە کۆکەکۆک کەوتم، یەکێ لە خوارێوە هاواری کرد، ئەوە شەهابە، لە سەرێ جێ ماوە، یەکێ بە ڕاکردن سەرکەوت و خێرا لە باوەشی گرتم و ڕفاندمیە خوارێ، مامم بە دەنگی بڵند گوتی. هەمووتان بڕۆن بۆ حەوشەکە، ئێرە مەترسیدارە، بڕۆنە دەرێ. لەگەڵ ئەوان بۆ دەرێ پاڵ نرام، فەتانە خانم بە سەر خۆیدا دەکێشا و دەیگوت، ماڵ وێران بووم. بابە، مێردی پوورێ، شووی فەریدە خانم و کوڕیژگە بە پەقرەج و سۆندەوە دەهاتن و دەچوون. دوای چەند چرکەیەک دەنگی ئاژێری ئوتومبێلی ئاگرکوژێنەوە هات. وای چەندی جوان بوون، ماشێنگەلی سوور بە لوولەی درێژ و شووت لێدانەوە. ڕێک وەک ئەوانەی لە فلیمدا هەن هاتن. هەرگیز دیمەنی سەرسامکەری ئەوهام لە نزیکەوە نەبینیبوو. ئاگرەکە دەمرکایەوە. بەڵام ئەوان دەستیان هەڵنەدەگرت. ئاوی ئاوێتە بە کەفی سپییان بەسەر هەموو شوێنێکدا دەبرژان. کەلوپەلی ماڵەکە هەمووی سەرئاو کەوتبوون. چەند ئاگرکوژێنەوەیەک مافوور و نوێنی ژوورەکەی خەسرەویان لە پەنجەرەکەوە تووڕ هەڵدایە حەوشەکە، هەنووکە دووکەڵیان لێ هەڵدەستا. بە شۆڕ و شەوقەوە بۆ ئەم هەموو ڕووداوە چاوەڕوان نەکراوانەم دەڕوانی و لە هەموو شتێک چێژم دەبرد. بە پارێزەوە لە ئوتومبێلی ئاگرکوژێنەوەکە نزیک بوومەوە. چ شتگەلێکی سەیر و سەرنجڕاکێشی تێدا بوو، دەستم لێیان دا. مامم لە قەراغ باخچەکەدا ڕۆنیشتبوو، سەری بە هەردوو دەستی گرتبوو، باوکم بە دیاریەوە وێستابوو، یەکێک لە ئاگرکوژێنەوەکان، دیار بوو سەرۆکی ئەوانی دیکە بوو، لە هەمبەر بابە وەستا و سەبارەت بە چۆنیەتی ئاگرکەوتنەوەکە پرسیاری کرد، هەمووان لە دەوری کۆ ببوونەوە و گوێیان بۆ قسەکانی ڕادەدێرا. پێم وابێت ئاگرەکە لە دۆڵابی جلەکانی نهۆمی سەرەوە دەستی پێکردووە، ئایا منداڵەکان بە ئاگر یارییان دەکرد؟ فەتانە خانم هاتە پێشێ و گوتی. لە ڕاستیدا لەو کاتەدا هەموو منداڵەکان لە خوارێ و لە لای خۆمان بوون. لە هێکڕا هەمووان بێدەنگ بوون. ئەوەی لە هزری هەموویاندا بوو، دایە گەورە بە زاریدا هات. بە تەنێ شەهاب نەبێت، ئەو لە سەرێ بوو. سەرەکان بە لای مندا وەرسووڕان و نیگاکان دیقەتیان دەدام. بابا بە حەپەساوییەوە وشک وەستا. دایکم ڕەنگی بزڕکا و بە پرتە پرتەوە گوتی، وەلێ ئەم هەرگیز نازانێت شقارتە پێ بکات. ئەی شقارتەی لە کوێ بوو؟ خەسرەو کە لە تاریکیدا هەڵقوڕما و نەپەنیبوو، گیانی وەبەردا هاتەوە و لە سێبەرەکەوە هاتە دەرێ، گوتی، شقارتە لە ژوورەکەی مندا بوو، پێش نانی شێوان، ئەو دەمی لەوێندەرێ بووین، دیتی، بە خۆم نیشانم دا، کوڕ گەلوانییە؟ بارام و بابەک کپ و مات بۆیان ڕوانی. ئەدی شقارتەکەم نیشانتان نەدا، ئینجا لە ناو چەکمەجەی مێزەکەم دانا. هۆ بابەک وا نەبوو؟ بەڵێ لە دەستی بوو لە چەکمەجەکەی نا. باشە وا بوو. لێ. دەی باشە دوای ئەوەی ئێمە بۆ نانخواردن هاتینە خوارێ ئەم گەڕاوەتەوە شقارتەکەی هەڵگرتووە پێی کردووە و هەموو جێیەکی سووتاندووە. متەقیان لێ بڕا بە ڕادەیەک حەپەسابوون بە دروستی دەرکی ڕووداوەکەیان نەدەکرد لە نیگا خەیلییەکانی وان سام دایگرتم بە هیوای دەستی یارمەتی پەنام بۆ دایکم برد و بۆیم ڕوانی. لێوی لە من زارەترەکتر و تۆقیوتر بوو. بابە ڕەنگ و ڕووی زەردەوە ببوو. دایەگەورە لە پێش هەموویانەوە بە خۆدا هاتەوە، لە قسەکەیدا ڕق و کینەیەکی کۆنی هەڵڕشت. چاو لێکە ناسر، ئەو کاتە گوتت ئەم منداڵە بەستەزمانە نەبوو، بەردەکە لە دەرێوە هاوێژرا و بەر سەرم کەوت، ئەدی ئەم جارە چ دەڵێی؟ بەم هەموو بەڵگەیەوە بە خۆتاندا بچنەوە، ئیدی ئەم منداڵە ترسناکە، تاکو یەکێکی نەکوشتووە، کەسی تیا نەبردووە، بیرێکی لێ بکەنەوە. دایکم دای لە پڕمەی گریان و بە غاردان لە ماڵ مامم وەدەرکەوت، بابە بەرەو لای من هات، هەستم کرد پێیەکانم ئیفلیج بوون، توانای هەڵاتنم نەبوو، لە بەردەمم هەڵتروشکا. هەردوو بازووی گرتم و بە هەموو توانا پیاوانەکەی خۆیەوە گوشی، هاواری کرد، ئەتۆ ئەمەت کرد؟ سەگ باب، تۆ ئاوهات کرد؟ لە نێو دەستەکانی ویدا بۆ پاش و پێش دەجووڵامەوە، خۆمم لە هەموو کاتێک بچووکتر و بێ پەناتر زانی. دەی بێژە، بێ شەرەف، ئەتوو دەتوانیت قسان بکەیت، بڵێ چ گوویەکت خواردووە؟ شەپا زلەکەی و ڕووکاسی کردم. تامی خوێنە سوێرەکەی لێومم کرد. دەمێکی فریشتە کەوتە ناوبژی کردن. لە ترس و بیمدا چی وای نەمابوو تۆقم بچێت. باوەشی لێ وەرهێنام و گوتی، توخودای بەسە مامۆ، ئێستا ئەم کارانە چ سوودێکیان هەس؟ ئەم هێشتا گەلێک منداڵە. دەستمی لە ناو دەست ئارژنا و ئەویش بێ ئەوەی ورتەی لێوە بێت ئەمنی بەرەو ماڵێ بردەوە. بەشی 23 شەهاب لەو ڕۆژگارە تاڵەدا هیچ کەسێک قسەی لە تەکدا نەدەکردم، تووڕە و زویر نەبووم، لێ زۆرم هەست بە تەنیایی و نائومێدی دەکرد. هەنووکە بڕوام بەوە نەدەکرد کە مرۆڤ دەتوانێت بەو سادە و ساکارییە درۆ بکات. هەڵبەتە دایکیشم درۆی دەکرد، بەڵام درۆکانی ئەو بۆ پاراستنی من بوون نەوەکو بۆ داڕمان و لەناوبردنم. تازەیی لە واتای درۆ دەگەیشتم، بەم تێگەیشتن و گەورەبوونە زمانم بە تەواوەتی کڵۆم ببوو، تەنانەت لەگەڵ ئاسی و بەبیش نەدەدوام، دەتگوت بۆ ئێجگاری هزریان جێهێشتبووم و بزر ببوون. دایکم و بابە یەکبین ناکۆک بوون و شەڕیان دەکرد. بابە سەرلەبەیانی ڕۆژی دواتر چەند کرێکار و بەننایەکی بۆ ماڵی مامم برد و گوتی بە خۆی پارەکەیان بۆ دەبژێرێت. دایکم تووڕە بوو و دەیگوت. ئەتۆ بەم کارەت ددان بەوەدا دەنێیت کە شەهاب ئەم کەتنەی کردووە. باوکم گوتی. بێگومان ئەو بووە، ئەدی کێ کردوویەتی، ئەو هەمووە شایەتن، هەر ئەم بوو خەریک بوو دایکە داماوەکەیشم بکوژێت. دایکم گوتی، ئەم منداڵە تا ئازاری نەدەن و تووڕەی نەکەن زۆر بێوەیە. باوکم گوتی، لە خۆڕا قسە مەکە خانم، ئەو شەوەی هەموو کۆ ببووینەوە، فریشتە دەهات و دەچوو ماچی دەکرد. کاکەم شوکوڵاتی لە زاری دەنا، فەتانە خانم قوربان و سەدەقەی دەبوو، ئەمیش چاک پاداشتەکەی دامەوە، مردنم لەو شەرمەزارییە پێ باشتر بوو. ئەم منداڵە ئاوەزی نییە، ڕەفتارەکانی بەڵگەیان ناوێت، خۆ ئەگەر لە تۆڵەی ئازاردان ئەم کارانە بکات، ئیدی ئەوە فرە ترسناکە، دەزانیت لە چی دەترسم؟ ئەگەر سبەی و دووسبەی شادی، چون خۆت ئێشیت، ئەم ئاغایەی ڕەنجاند و تووڕەی کرد، دەزانیت چی دەقەومێت؟ ئەگەر تۆ ئاوها دەستەوستان بوەستی و ددان بە ڕاستییەکاندا نەنێیت، تا ڕۆژێ دێیتەوە سەر لاشی شادی، وایە؟ ئەم قسانە نەک تەنها دایکم، بەڵکو منیشی هێنایە لەرزە. لاوازی و بێ دەسەڵاتی دایە، دوای ئەوەی بەو ئەنجامە گەیشت کە من گێلم، نیگەرانی بابە و لە پەراوێز خستنم، شەڕ و ئاژاوەکانیان کە لە زێدەبووندا بوون و ئەمن لەم دواییانەدا نەفامانە پێم وابوو کۆتاییان پێ هاتووە، جارێکی دیکە هاتنەوە گۆڕێ و بە لوتکە گەیشتن. دایکم چیتر ئەو ژنە نەبوو کە بە تەنێ خۆی فریشتەی ڕزگار کرد و بەرەنگاری هەموویان بووەوە. بەو شێوەی چاوەڕوانیم لێ بوو بەرگری لێ نەدەکردم. وێدەچوو ئەویش لە ناخی خۆیدا پەی بە کەمتوانایی من بردووە و بڕوای بەوە هێناوە کە لە دەستم دێت خوشکەکەم بکوژم. بە لاوازبوونی ئەو، منیش تووشی داڕمان دەبووم. چیتر گومانم لە شێتبوونم نەبوو. دەمێ دەمهێنایە بەر چاوی خۆم، ڕۆژێ دێت و خوشکەکەم دەکوژم، بە لەرزە دەهاتم. ئەوان ئێژن لە دەستم دێت، کەوابێت ڕاستە، ئەمن دەتوانم. ئەو کاتە ئەم غایلەیە وەکوو مرووژانە دەستی دەهێنامە خورین. بۆ قوتاربوون لەم هەستە بە یەکدیدا دەمگوشین و لە پشت سەرم یاخود لە گیرفانەکانمدا دەمشاردنەوە. ڕۆژێک بابا زووتر لە کاتی ئاسایی هاتەوە، دایکم بە ئەهوەنی و خەمبارییەوە جلی لەبەر کردم، دەستی شادی گرت و. سواری ئوتومبێلەکە بووین، شادی بە زمانە ژیرانەکەی یەکبین شیعری دەگوت، هەمیشە لە شیعر خوێندنەوە و زمانە بولبول ئاساکەی پیشم دەخواردەوە، بەبی گوتی، لە قینی تۆ شیعر دەڵێت. وریا بووم نەوەکوو بێ ویستی خۆم دەستم بڵند نەبێتەوە و بە سەریدا بکێشێت، لێ غایلەکەم خەریک بوو باڵای دەکرد. هەینێ لەبەر دەنگی شادی نەمدەتوانی گوێم لە قسەکانی بابە و دایکم بێت، ئیدی حەجمانم لەبەر بڕا و بە هەموو هێزێکمەوە بە تەوقی سەریم داماڵی. شادی سریکاندی، دایەوەر سووڕا و بە بۆڵەبۆڵ شادی بۆ کورسییەکەی پێشەوە برد، بابا بە نیگایەکی تێزەجاڕییەوە بۆ دایکمی ڕوانی و سەری بادا، ئاسی گوتی، چ بکەین، بە دەست خۆمان نییە، ئێمە شێتین. بابا بە دەم ئاژۆتنەوە بە دایکمی گوت، بۆ ئەوەندە ماتی، مەگەر بۆ پزیشک بردنی منداڵەکە کارێکی نابەجێیە، ئەمە ئەرکی ئێمەیە، دەشێ ڕاستی ببینین، ئەمە دەبێت ساڵێ تر بۆ فێرگە بڕوات، لە چ جۆرە قوتابخانەیەک دایبنێین، ئەگەر بزانین بە دروستی کێشەکەی چییە، دەتوانین فرەتر یارمەتی بدەین، ڕەنگبێ ئەگەر ئاستی ناتەواوی هزری و. جۆرەکەی دەستنیشان بکەن، دەتوانن چارەسەری بکەن. ئێژن لە هەندەران بۆ ئەم جۆرە منداڵانە فێرگەی تایبەتی شەو و ڕۆژانە هەیە. دایکم گوتی، کام جۆرە منداڵ؟ من تا ئێستا بڕوا ناکەم ئەو ئاگر کەوتنەوەیە کاری ئەم بێت، چوون ئەم منداڵە ناتوانێ قسە بکا، هەموو شتێک دەخەنە ئۆباڵی وی. باوکم گوتی، خانم، سەرەنجام کەی دەتەوێت ڕاستیەکە قبوڵ بکەیت؟ ئەم منداڵە کێشەی هەیە، ئایا ئەگەر دکتۆر ئەمەت پێ بڵێت قبوڵی دەکەیت؟ دایکم گوتی، من نازانم بۆچی کەس گەرەکی نییە لە منداڵ تێبگات. بڕێک جار مەزەندە دەکەم تۆش خۆشت ناوێت، ئایا هەرگیز لە ئامێزت گرتووە؟ باوکم گوتی، نا، چما دەرفەتم هەیە؟ هەزار شتم ڕێکخست بۆ ئەوەی ئەم دەمژمێرە دەستم بەتاڵ بێت و بتوانم لەگەڵتان بۆ دکتۆر بێم. باشە، تۆ بۆچی هەموو شتەکان تێکەڵ و پێکەڵ دەکەیت؟ هەمیشە دەتەوێت من بە کەمتەرخەم بخەیتە ڕوو، کەمئەندامیی ئەم منداڵە زگماکییە. تێگەیشتی؟ دایکم گوتی. وەلێ من پێم وایە لە سۆنگەی کەمتەرخەمی ئێمەوەیە ئەم منداڵە ئەم کارانە دەکات، ڕەنگبێ بە پێی پێویست ئاوڕی لێ نادەینەوە. باوکم گوتی، مەگەر تۆ بەڵا لێی داوی هەستی کەمتەرخەمی دەخەیتە ئۆباڵی خۆت، ئێمە لەگەڵ هەموو منداڵەکانمان وەکوو یەک هەڵسوکەوتمان کردووە، ئەدی چما ئەوانی دی بەو شێوەیە نەبوون، خۆ گەلێک لە منداڵی ئاسایی باشترن، منی داماو شەو و ڕۆژ خەریکم کاریان بۆ دەکەم، ئیدی دەبوایە چیم بکردایە، کەمتەرخەمیم کردووە؟ دایکم گوتی، هەر ئەم کارکردنە یەکبینەی تۆ دروست نییە، ئاخر ئێمەش پێویستمان بە تۆیە، جاران بەو شێوەیە نەبوویت، بە بوونت لە تەک ئێمەدا چێژت دەبرد، کەچی ئێستا لە دەستمان هەڵدێیت، پێم وایە لە دووریی ئێمە ئاسوودەتری، جارێ تۆ لە بنەڕەتدا پێت خۆش نییە ئەم منداڵە ببینیت، ئێژیت لە بوونی شەرمەزاریت. باوکم گوتی، ئەم قسانە چین خانم، قسە و قسۆڵۆکم مەخەرە پاڵ، من دەکەم و دەکۆشم لە جیاتی ئەم ئەدا پڕ هەڵچوونە دەروونییە بە لۆژیک لە کێشەکە بڕوانم، تەواوی کات خەریکم بیر لەوە دەکەمەوە چی بکەم بۆ ئەم منداڵە نەخۆشەی تووشم بووە، چارەسەری نەخۆشیە دەروونییەکان گەلێک درێژخایەنتر و هەستیارترن لە بیماری جەستەیی. بۆیە ئاتاجمان بە پارەی فرەتر و پێداویستیی پترە، هاوکارەکەم دەیگوت ئەم دەروونناسانە بۆ هەر دانیشتنێک چەندین هەزار تمەن وەردەگرن. پێت وایە بۆچی کاری سێیەمم وەرگرت؟ هێز و توانام فرە بوو؟ تۆ بڵێی پێم ناخۆشە چوون هەموو پیاوێک شەوانە بێمە ماڵێ و بحەوێمەوە؟ نا خانم گیان، خەریکم پارە کۆ دەکەمەوە، گەرەکمە دەست لە مووچەی ئەم کارەم نەدەم و بۆ چارەسەری ئەمی دابنێم، تەنانەت ئەگەر پێویست بوو بیبەم بۆ دەرەوەی وڵات. دایکم گوتی، هەندەران، چما ئەم منداڵە چ نەخۆشییەکی دژواری هەیە؟ باوکم گوتی، ئەی باوکەڕۆ، مریەم ئەتۆ بۆچی ئاوها دەکەیت؟ مەبەست ئەوەیە سوود لە باشترین دەرفەت وەرگرم، بۆ ئەوەی دواڕۆژ ویژدانم ئازارم نەدات، لەوێندەرێ بۆ ئەم جۆرە منداڵانە خوێندنگەی تایبەت هەیە. دایکم گوتی، ئاخر چما چییەتی، گەڕوگولە، تووشی شێرپەنجە بووە؟ باوکم گوتی، ئا ئەوەیە کێشەی نەخۆشیی دەروونی، کە لە ڕواڵەتدا هیچ نیشانەیەک دیاری نادات، تۆ پێت وایە ئەو کەسانەی بە سانایی و بێ ئازاری ویژدان تاوان دەکەن و مرۆڤ دەکوژن، تەندروستن؟ نا ئازیزەکەم، نەخۆشیەکەی ئەوان گەلێک لە گەڕوگولی و شێرپەنجە خراپترە، ئەگەر لە کاتی خۆیدا چارەسەر بکرابانایە بەم ئاکامە نەدەگەیشتن. دایکم پێی گوت، ئاگاداری چی ئێژیت؟ خەریکی منداڵەکەمان لەگەڵ پیاوکوژەکاندا بەراورد دەکەیت. باوکم گوتی، خانم، چاوت بکەرەوە و ڕاستیەکان ببینە، بەلای کەمەوە تاکو ئێستا دوو کەڕەت هەوڵی ئەم کارەی داوە، ئێمە وەکو باوک و دایک بەرپرسیارین، نابێت دەستەوستان بین و ڕێگە بدەین شتێک ڕووبدات دواتر نەتوانین قەرەبووی بکەینەوە. دایکم گوتی، ئیدی بەسە، نامەوێ لەوە پتر بژنەفم، دایکم دایە پڕمەی گریان. باوکم گوتی، ئەوەتا، ناتوانم یەک وشەت پێ بێژم، زەمینەی بیستنی ڕاستییەکانت نییە. یەکێک بڵێت، بانچاوی ئەم کوڕە برۆیە، بە گەرووی بنیادەمدا دەچیت، کەوابێت وچان بگرە، دکتۆر هەموو شتێکمان بۆ ڕاڤە دەکات. دایکم گوتی، ئەمن گەرەکم نییە بە هیچ شێوەیەک بۆ دکتۆر بێم. باوکم گوتی، ژنەکە ئاقڵ بە، هیچی نییە یانی چی، ئەدی ساڵێکی تر بۆ خوێندنگە چ دەکەیت، بەم حاڵەیەوە هیچ فێرگەیەک وەری ناگرێت، نابێت لە پزیشکێکی پسپۆڕ یارمەتی وەربگرین؟ نۆرینگەکە قەرەباڵغ بوو، دایکم و بابا لە تەنیشت یەکدی و ئەمنیش لەسەر کورسییەک لە بەرامبەریان ڕۆنیشتم، دڵم توند لێی دەدا، ئەو منداڵانەی لەوێندەرێ بوون شێوەی تایبەتیان هەبوو. یەکێکیان گەورە بوو، لێ لە ناو گالیسکەدا دانیشتبوو، دەست و پێی لە یەکدی ئاڵابوون. دانەیەکی تر قەڵەو و ڕەنگپەڕیو بوو، چاوە ماندوو و نیمچە کراوەکانی لە من بڕیبوون. دایکی یەکبین لیکەکەی کە بە زاریدا دەهاتە خوارێ، دەیسڕییەوە. ترس و بیم بە سەراپای هەستە نەرێنییەکانی ناخمدا تەشەنەی کرد. ئاسی گوتی. دیارە ئەم پزیشکە دەزانێت ئێمە گێل و کەمئەندامین، ئەو دەمی بەو پارەیەی باوکی ئارش کۆی کردۆتەوە بۆ شوێنێکی دوورمان دەنێرێت، بۆ خوێندنگەیەکی تایبەتی، وێڕای ئەم منداڵانە لەناو ئەو فێرگەیەدا زیندانی دەکەن، ئەو کاتە ئیدی هەرگیز دایە نابینین. بیری دوورکەوتنەوە لە دایکم دڵتەنگی کردم، هەرچەندە دایکم ناپاکی لە تەکمدا کردبوو، قبووڵی کردبوو کە ئاگرکەوتنەوەکە من کردوومە، بەڵێ، دیارە باوەڕی کردووە، دەنا بە توندی ڕووبەڕووی هەموویان دەوەستا و بەرەنگاریان دەبۆوە و چوون کەڕەتەکەی پێشوو درۆیەکی ساز دەکرد و ڕزگاری دەکردم. گەلێک لەویش دڵشکاو بووم. بەبی گوتی، هەموو گەرەکیانە ئێمە نەمێنین، دەیانەوێت دوورمان بخەنەوە. دڵنیا بووم ڕۆژێک دادێت و ئەوە دەکەن، ئیدی گشتیان ئاسوودە دەبن. چیتر باوکی ئارشیش لە بوونی منداڵێکی چوون و شەرم ناکات، دووبارە وەکو جارانێ بەختەوەر دەبن و ئیتر شەڕ ناکەن. ئاسی گوتی. باوکی ئارش ئەم پیلانەی داناوە بۆ ئەوەی لە دەستمان قوتار بێت. بەبی گوتی. ئەگەر پزیشکەکەش قسەکانی باوکی ئارش بکات، ئیدی هیچمان لە دەست نایەت، بۆ ئەو خوێندنگەی دەرەوەی وڵاتمان ڕەوانە دەکەن. دایکم لە جێی خۆی ڕابوو، دەستی شادی گرت و بۆ لای پێشاوەکە ڕۆیشت، بە ئارامی لە منیشی پرسی، شەهاب گیان، تۆ هیچت ناوێت؟ شانم هەڵتەکاند، ڕۆژی سەت جاران ئەم پرسیارەی دەکرد، بابە ڕۆژنامەی دەخوێندەوە، بێ چرپە لە شوێن خۆم هەستام و لە نۆرینگەکە وەدەرکەوتم. بەشی 24 شەهاب شەقامەکە جمەی دەهات هەموو خەڵکەکە بە ڕادەیەک گەورە و باڵا بەرز بوون دەبوایە بۆ دیتنی دەموچاویان تا لە توانامدا بوو سەر بڵند بکەمەوە، چون دیوار دەوریان گرتبووم، بێ ئامانج بەو ئاڕاستەیە ملم نابوو کە زۆرینەی خەڵک ڕوویان لێ کردبوو. ئۆتۆمبیلەکان نەیاندەتوانی بڕیار بدەن گڵۆپەکانیان هەڵکەن یا نە خۆ هەنووکە زووە بە پەنای جامخانە ڕۆشنەکانی دووکانەکاندا ڕێم دەگرت. لێ کەلوپەلە جوانەکانیان بە لامەوە سەرنجڕاکێش نەبوون. دڵم لە خەم و خەفەتان ژانی دەکرد، ڕک و کینە گەرووی گرتبووم، ئەمن کە هەمیشە لە تەنیا مانەوە و گومبووندا زارەترەک دەبووم، ئێستا بە بڕیاری خۆم هەموویانم جێ هێشتبوو، بەبی بە ترس و بیمەوە گوتی، ئێستا دەتەوێت بۆ کوێندەرێ بڕۆیت؟ ون دەبی، وەگەڕێوە، هەر چۆنێک بێت ماڵێ لە هەموو شوێنێک چاترە. ئاسی گوتی، نا، ئەوان گەرەکیان نییە بۆ ماڵێمان بەرن، دەیانەوێت بۆ شوێنێکی دوورمان بنێرن، فرە دوور، ئەتۆ مەترسە من لەگەڵتم. وەلێ ئەویش دەنگی دەلەرزی. ناو بە ناو خەڵک تەماشایان دەکردم و قسەگەلێکیان دەکرد، خێرا لێیان دوور دەکەوتمەوە بۆ ئەوەی نەزانن ناتوانم قسە بکەم. لە چوارڕیانێک تێپەڕیم، بەرەو جادەیەک وەرسووڕام، گڵۆپەکانی کزتر و دووکانەکانی لەوی شەقامەکەی دی کەمتر بوون، خەڵکێکی کەمتر بە نێویدا هاتوچۆیان دەکرد، دنیا تا ڕادەیەک تاریک ببوو، ترس و بیمەکەم پتر بوو، پێیەکانم دەئێشان، قینەکەم قوت دەدایەوە. وەلێ فرمێسکم بە بێ ویستی خۆم دەهاتە خوارێ، چەندی تەنیا بووم. بریا یەکێک دەیناسیم و لەتەک خۆیدا دەیبردم، برسێتی و سەرما بڕستیان لێ بڕیبووم، لە پاڵ دیوارێک وەستام، هەستم بە بێ دەسەڵاتی، بێ کەسی و ئاوارەیی دەکرد. تەواوی دونیا دوژمنم بوون، هیچ کەسێک منی نەدەویست، کەس خۆشی نەدەویستم، تەنانەت دایکیشم کە دوا پەناگەم بوو، بێ هیوا بووە و گەرەکیەتی بۆ شوێنێکی دوورم بنێرێت، بە ڕادەیەک لە بیر ڕاچووبووم، نەمزانی ئەو ژنە چۆن و لە کوێوە هات، دەستەکانی کە لە دەستکێشدا بوون بە سەر سەر و قژمدا هێنا و بە دەنگێکی پڕ سۆزەوە گوتی، چیتە کوڕم، چما دەگری؟ لە بەردەمم هەڵترووشکا، ناوت چییە بچکۆل؟ چیتە؟ نەبادا ون بووبێتی، دایکت لە کوێیە؟ هۆن هۆن گریام. بە دەم هەنسکەوە دەستم بۆ ئەو لایە ڕاداشت کە پێیدا هاتبووم. ژنە میهرەبانەکە دەستی گرتم و بە هەمان ئاڕاستەدا بەڕێ کەوتین. باش تەماشاکە، جوان سەرنج دە، بزانە دایکت دەبینیت؟ هێشتا نەگەیشتبووینە کۆتایی شەقامەکە، ژنە ماندوو بوو، دووبارە لەسەر ئەژنۆکانی لە تەنیشتمەوە دانیشت و گوتی، کوڕم بڕوانە، دەشێ تۆ ناوی خۆت و پاشناوەکەتم پێ بڵێی، ناو و نیشانی ماڵەکەتان نازانیت؟ بێ ورتە بۆیم ڕوانی، بەبی گوتی. ئەو دەزانێت ئێمە گێلین و ناتوانین قسان بکەین. ژنەکە ماندوو ببوو، گوتی. نازانم چی بکەم، خۆ تۆ قسە ناکەیت، ئەمنیش پەلەمە، دەتوانی هەر ئا لێرەدا بوێستی تاکوو دێن و دەتدۆزنەوە. دەستی بەردام و ڕۆیشت. دۆخی خنکاوێکم هەبوو کە بینینی یەکێک لە دوورڕا تاقە بەلەمی هیوای ڕزگارکردنی بێت، ترس و بیم بوونیان سیخناخ کردم. بە دووی ژنەکە غارم دا، دامێنیم گرت، بە چاوێلی پڕ لە ڕۆندک و پاڕانەوە تەماشایم کرد. ژنەکە پێیەکانی سست بوون، جارێکی دیکە بە سەر ئەژنۆ کەوت و لە بەردەمم ڕۆنیشت. بڕوانە، ئەگەر دەتەوێت یارمەتیت بدەم و دایکت بدۆزمەوە، دەشێ ناو و ناوونیشانت بزانم، دەبێ بێژیت ناوت چییە؟ بە دەم گریانەوە بۆیم ڕوانی، ژنە ئاهێکی هەڵکێشا و چیتر پێداگریی نەکرد، دەستی گرتم و بۆ لای کۆمەڵە خەڵکێک کە لە دەور پۆلیسێک گرد ببوونەوە ڕۆیشت، لەو قەرەباڵخییەدا نەمژنەفت چی بە پۆلیسەکە گوت، پۆلیسەکە هاتە پێشێ، ناو، ناو و نیشان و ناوی باوکمی پرسی، ژنەکە گوتی. پێم وابێت کەڕولاڵە. چ گرفتارییەکە؟ چار نییە خانم، دەبێت بۆ بنکەی پۆلیسی بەری. ژنەکە گوتی، وای جەنابی ئەفسەر، من هەزار ئیشم هەیە، ئەمە دەمژمێرێکیشە، لەبەر ئەم منداڵە بەم شەقامانەدا وێڵم، شەو میوانم دێ، فرە دواکەوتم، ئەلان هەموویان نیگەرانن. ئەدی من چی بکەم خانم، ئێستا لە کارکردندام، دەشێ بە ئیشی ئەم برایانە ڕابگەم، ناتوانم ئەم منداڵە لەبەر ئەم سەرمایە لێرەدا ڕاگرم، ژنەکە گوتی. منیش ناتوانم بۆ بنکەی پۆلیسی بەرم، تازە ئەم منداڵە بە منەوە نووساوە، لێم نابێتەوە، لەوێندەرێ دەتوانن بە باشی ئاگایان لێ بێت و فریای بکەون. پۆلیسەکە گوتی، دیارە وەکوو تۆ نابن. ئینجا سەرگەرمی گفتوگۆ بوو لەگەڵ ئەو پیاوانەی دەوریان دابوو، ژنەکە لە بیر ڕاچوو. دوای چەند چرکەیەک بە نێو خەڵکەکەدا ڕێگەی بڕی و لە پۆلیسەکە نزیک بۆوە، چەند کەڕەتێک بە دەنگی بڵند گوتی، جەنابی ئەفسەر، تاکوو سەرەنجام سەرنجی پۆلیسەکەی ڕاکێشا. جەنابی ئەفسەر، ئەم منداڵە برسی و ماندووە و لە منیش دڵنیایە، من ناتوانم لە بنکەی پۆلیس یاخود شوێنێکی دیکە جێی بهێڵم، خودا هەڵناگرێ، ئەگەر مۆڵەتم بدەنێ دەیبەمەوە ماڵی خۆم، ناو و نیشانی ماڵەکەم و تەلەفۆن و ژمارەی ئۆتۆمبیلەکەمتان دەدەمێ، ئەگەر دایک و باوکی پەیدا بوون با بێن منداڵەکەیان لە ماڵی ئێمە وەرگرنەوە. پۆلیسەکە سەرێکی لەقاند و جارێکی دیکە لە نێو قەرەباڵغییەکەی دەوروبەریدا هەتڵە بوو. ژنەکە بۆ لای ئۆتۆمبێلێکی بردم کە لە کۆڵانی بەرامبەردا ڕاگیرابوو، لە پشتەوە داینیشاندم، بە خۆی لە شوێنی شۆفێر دانیشت، لە جانتاکەی پێنووسێکی دەرهێنا و لەسەر کاغەزێک هەندێ شتی نووسی، پێی گوتم. ئا لێرەدا دابنیشە تاکوو ناو و نیشانەکە بە کاکی پۆلیس دەدەم و دەگەڕێمەوە. سام دایگرتم، نەبادا ئەویش جێم بهێڵێت و بڕوات، ویستم دابەزم و دووی بکەوم، لێ ئاسوودەیی ئەم شوێنە داخراوە و تاڕادەیەک گەرمی بەسەر ترسەکەمدا زاڵ بوون، لە نێو ماشێنەکەدا مامەوە، بە ڕادەیەک وڕوکاس ببووم، لەگەڵ بەڕێکەوتنی ئوتۆمبێلەکە چوومە خەوێکی قووڵەوە. بەشی 25ەم دایکی شەهاب کاتێک لە تەوالێتەکە هاتمە دەرێ کورسیەکەی شەهاب چۆڵ بوو بێخەم بۆ دەوروبەرم ڕوانی بە سەرسوڕمانەوە لە ناسرم پرسی شەهاب کوانێ بۆ شوێنێکت ناردووە؟ ناسر وتی، ئەدی لەگەڵ تۆ نەبوو؟ وتم، نا، ئا لێرەدا دانیشتبوو، نەمزانی بۆ کوێ ڕۆیشت؟ وتی، نا. لە بەراییدا بە بێتاقەتی و دواتر بە نیگەرانییەوە سەرمان بە هەموو کون و کەلەبەرێکی نۆرینگەکەدا کرد، ئینجا بۆ سەر جادە، دووکانەکان و ئاپارتمانەکانی دەوروبەر ڕۆیشتین. لە ڕێبوارەکان سۆراغی کوڕیژگەیەکی پێنج ساڵانەمان دەپرسی کە ساقۆیەکی نیلی لەبەردایە و کڵاوێکی دەستچنی سوور و نیلی لەسەردایە. وەلێ هیچ ئاسەوارێکیمان دەست نەکەوت، پەرێشان و زارەترەک بەملاولادا غارمان دەدا. ناسر تووڕە و دڵپڕ لە کەسەر چووە ناو ئۆتۆمبێلەکە و هاواری کرد، وەرە سەرکەوە، بە ماشین ئەم دەوروبەرە دەگەڕێین. بە دەم گریانەوە سواری ئۆتۆمبێلەکە بووم. ئەو لە شتێک ترساوە، چیت لێ کرد؟ ناسر وتی، ئەمن؟ من چیم لێ کرد؟ ئەم منداڵە شێتە، بۆ ئەو کارانەی دەیکات هیچ هۆکارێکی ناوێت. پێم وت، هەرگیز وا نییە، ئەو ڕەنجاوە، ئەمن دەزانم، وەلێ بەستەزمانە ناتوانێت دەری ببڕێت، خەم دەخوات، ئەتۆش بە ڕادەیەک بێسۆزی، ئامادە نیت دەستێک بە سەر سەریدا بهێنیت. تاکو تاریکی باڵی داکێشا چ بە پێیان و چ بە ئوتومبێل لە تەواوی ئەو دەوروبەرە منەمان کرد. ناسری یەک بین سمێڵە درێژەکەی دەجوو، منیش نەمدەتوانی بەر بە فرمێسکەکانم بگرم. شادی بە تێگەیشتنی بارودۆخەکە لە سوچێکی دواوەی ماشینەکە هەڵکورمابوو، وێدەچوو ئەویش تۆقیبێت. نەبادا دزیبێتیان، ئەو دەترسێت بە تەنیا تاکوو سەر کۆڵانەکە بڕوات، چلۆن ئێستا بەو ڕادەیە دوور کەوتۆتەوە، داخۆ لە کوێ بێت؟ وای دایکت بمرێ، خەریکە دنیا تاریک دەبێت، ڕۆڵە بەستەزمانەکەم برسی و تینوو و وەیلان بووە، کوڕەکەم چیی بەسەر هاتووە؟ هیچ چارەیەکمان نەبوو، تەنها ئەوە نەبێت پەنا بۆ پۆلیس بەرین. لە بنکەی پۆلیس چەند فۆرمێکمان پڕ کردەوە، نیشانگەلی ویمان دانێ، پێوەندییان بە چەند جێگەیەکەوە کرد. سەرۆکی بنکەکە ئەفسەرێکی ڕووخۆش بوو، بە خەمخۆرییەوە گوتی، خەمتان نەبێت، بە دڵنیاییەوە دەبینرێتەوە، ئێوە بڕۆنەوە ماڵێ، هەر سەرەداوێکمان دەست بکەوێت ئاگادارتان دەکەینەوە. بە دەنگی کردنەوەی دەرگاکە ئارش بە پیرمانەوە هات. دایە چی بووە؟ بۆ ئەوەندە درەنگتان پێچوو؟ بە دەم گریانەوە سەرکەوتمە سەرێ. ناسر ڕەنگ بزڕکاو و بێ ئۆقرە، شادی کە خەوی لێ کەوتبوو، لە سەر قەنەفەکە دانا و بە دەنگێکی گیراوەوە گوتی، شەهاب بزر بوو. ئارش وتی، چلۆن گوم بوو؟ مەگەر لەگەڵ ئێوە نەبوو؟ ناسر وتی، بەڵێ، لە نۆرینگەکە دانیشتبووین، دایکت بۆ سەر پێشاو چوو، ئەمنیش سەرقاڵی خوێندنەوەی ڕۆژنامە بووم، پێم وابوو ئەویش لەگەڵ دایکیدا ڕۆیشتووە، لێ دەرکەوت کە ڕۆیشتووەتە دەرێ و ئێستا خودا دەزانێت لە کوێن دەرێیە. باشە با بڕۆین و بە دوویدا بگەڕێین. ناسر گوتی، ئەدی پێت وایە ئێمە تا ئێستا چیمان دەکرد؟ بنکەی پۆلیسیشمان ئاگادار کردۆتەوە، گوتیان بڕۆنەوە ماڵێ، ئەگەر هەواڵمان لێ زانی ئاگادارتان دەکەینەوە. بە سەرگەردانیی بە نەردەوانەکاندا هاتمە خوارێ. لێ ئەمن ناتوانم ئاوها دەستەوەستان دابنیشم، دەڕۆم منەی دەکەم. تەواوی جەستەم دەلەرزی. ئارش بەرەو ڕووم غاری دا. منیش دێم. شەهابی بەستەزمان خۆ ناتوانێت قسان بکات، ئەگەر بیدۆزنەوە چۆن بزانن مناڵی ئێمەیە؟ ناسر وتی، مریەم کەمێک ئۆقرە بگرە، دەتەوێ کوێ بگەڕێی؟ ئێمە تەواوی ئەو شوێنانەی ئاوازمان بۆی دەچوو پشکنیمان، وەرە شتێک بخۆ، حەبێکی ئارامکەرەوە بخۆ، ئەمن بۆ بنکەی پۆلیس دەڕۆم، بزانم هەواڵیان دەست کەوتووە یان نا. بە دەنگ زەنگی تەلەفۆنەکە هەموو وشک هەڵاتین، ناسر خێراتر بە خۆدا هاتەوە و تەلەفۆنەکەی هەڵگرت، ئەمن وێڕای ئەو ترس و بیمەی ئاوێتەی هیوا بوو، دەستم بە دەممەوە گرت بۆ ئەوەی نەقیژێنم، پچڕ پچڕ پرسیم، لە بنکەی پۆلیسەوەیە؟ ناسر وتی، نا، سڵاو کاکە، نا، ئێستا هاتمەوە، ئاخر شەهاب بزر بووە، خەریک بووین لە دووی دەگەڕاین. دوای پێنج چرکە ماڵی حوسێن ئاغا بە خاو و خێزانەوە گەیشتنە بەردەم دەرگا، هەموو پێکڕا پرسیان. چی قەوماوە؟ ناسر وتی، بڵێم چی کاکە، ماڵم وێران بوو. بۆ جاری یەکەم ڕۆندک لە چاوەکانی ناسردا زایی، سەری لە سەر شانی حوسێن ئاغا دانا و چەند کەڕەتێک شانەکانی هەڵتەکاند. فەتانە خانم لە پاڵ دەستم ڕۆنیشت و گوتی، دەبینرێتەوە، بەڵێنت دەدەمێ. فریشتە لە پەنای دەرگەکە بە چاوی پڕ لە ئەسرین و نیگەرانییەوە بۆی دەڕوانین. خەسرەو بڕوای نەدەکرد، لە ئارشی پرسی. بەڕاستی ون بووە؟ حوسێن ئاغا گوتی. ئێستا دروست بۆم باس بکەن بزانم لە کوێ بزر بوو، کەی بوو؟ ناسر بە کورتی بەسەرهاتەکەی گێڕایەوە، نەمدەتوانی جڵەوی خۆم بگرم، حەجمانم لێ بڕابوو، چوون دایکێکی جگەر سووتاو دەملاواندەوە. ڕۆڵە کڵۆڵەکەم، منداڵە بێ ئازارەکەم، ئەوەندەمان ڕەنجاند تا جێی هێشتین و ڕۆیشت، ئەو بە بێ من شەقاوێکی هەڵنەدەهێنا، وەلێ ئێستا هەڵاتووە، بە خۆی ویستوویەتی بڕوات، جا بزانە تا چ ڕادەیەک دڵی لێمان ئێشاوە تا وای لێهات سەر خۆی هەڵگرێت. ئەوەندەمان بێ سۆزی بەرامبەری کرد بە خودای فەتانە ئەگەر بێژم یەک ساڵیشە باوکی لە ئامێزی نەگرتووە و ماچی نەکردووە بڕوام پێ ناکەیت. ناسر بە کەسەرەوە گوتی، کەمتەرخەمیی من نییە، بە خودای بە خۆی نەیدەویست بێتە باوەشم، دەتگوت ئەمن بێگانەم، خۆ لە تەک خەڵکی نەدیو و نەناسیودا لە من باشتر بوو. بڕێ جاران وەها تەماشای دەکردم هەستم دەکرد لێم وەڕسە، هەندێ جاریش بە ئاوایەک ڕەفتاری دەکرد چون بێژی بوونم نییە. پێم گوت، بە ڕادەیەک پشت گوێت خست و لە سۆزی خۆت بێبەشت کرد، پێت وابوو حاڵی نەدەبوو؟ ئەم منداڵە بەستەزمانە دەتگوت دڕکێکە لە نێوچەوانی خۆی و دایکی. خانم، هەر جارێک ئێمەی دەبینی مەحاڵ بوو نەیەژێ ئەم منداڵە کەم ئەندامە، شێتە، گێلە و هەزاران شتی دیکە، باوکیشی بە تەنێ بە گوێی ئەوانی دەکرد. بە خودای شەها بە هەموو شتێکی دەژنەفت و تێدەگەیشت. ئیمڕۆ بە پێداگری ناسر گەرەکمان بوو بۆ پزیشکی بەرین. قینی لە دکتۆر بوو، لە ڕۆژی ماڵ سووتانەکەی ئێوە بەدواوە ئیدی کایەی نەدەکرد. بە ڕادەیەک خەمبار بوو دڵم نەدەهات بۆی بنۆڕم. دەمکرد و دەکۆشام لە زەینی دەربکەم و بە شتێک دڵخۆشی بکەم، نەدەبوو. لەو بڕوایەدا نەبووم منداڵێک لەو تەمەنەدا ئەم هەموو ماوە دوور و درێژە بە خەم و خەفەت بگلێتەوە. ڕۆڵە بێ پشت و پەناکەم، داخۆ بەم سەرمایە لە کوێندەرەیە؟ ئەگەر لە گۆشەی شەقامەکاندا بمێنێتەوە تا بەیانی ڕەق دەبێتەوە، ئەی ئەگەر ڕفاندبێتیان چۆن؟ ئێژن منداڵ دەڕفێنن و گورچیلەیان دەفرۆشن. فریشتە بە دەنگی بڵند دای لە پڕمەی گریان، فەتانە خانم گوتی، وای گوێی شەیتان کەڕ بێت، ئەم قسانە چین مریەم گیان؟ دەزانم چەند پەرێشانی، لێ خودا گەورەیە، پشت بە خودای ببەستە. منیش گوتم، ئەمن دەشێ بڕۆم بە دوای بگەڕێم، ناتوانم ئاوا لێرە دانیشم. ناسر گوتی، خانم ئێستا دەمژمێر یانزەی شەوە، ئێمە هەموو شوێنێک گەڕاین. پێم وت، ئەی ئەگەر لە قەراغ شەقامێک کەوتبێت چی؟ حوسێن گوتی، دروست ئێژێت، باشە دەڕۆین لە دووی دەگەڕێین، ئەوە باشترە لەوەی دەستەوستان لێرە دانیشین. ناسر گوتی، ئەدی ئەگەر لە بنکەی پۆلیسەوە تەلەفۆنیان کرد چی بکەین؟ گوتم، منداڵەکان لە ماڵن، ئێمەش هەر نیو دەمژمێر جارێک تەلەفۆن دەکەین. بەشی 26 شەهاب سەر لە بەیانی لە خەو ڕابووم لە دەر و دیواری ژوورە نامۆکە تۆقیم سەرم بردە ژێر پەتووەکە لەگەڵ بەیادهاتنەوەی ڕووداوەکانی شەوی ڕابردوودا خەمێکی قورس دڵی داگرتم. لێ لە هەمبەر سڵکردنەوەم لەو شوێنە نامۆیەدا بە زوویی ڕوایەوە. لاپرسان سەرم لە ژێر پەتووەکە دەرهێنا. بە وردی چاوێکم بە دەر و دیوار و کەلوپەلی ئۆدەکەدا خشاند. ژوورەکە ڕووناک و فراوان بوو. لە لایەکیدا دۆڵابی جلوبەرگ، مێزی توالێت و کتێبخانەیەکی لێ بوو کە لە تەختەی سپی دروست کرابوون، لەو لاشەوە مێزێکی گەورەی نووسین دانرابوو کە چەند چەکمەجەیەکی هەبوو. ڕۆژژمێرێک، شوێنی کاغەز و پەرداخێکی چەرمی قاوەیی کە چەند دانە پێنووسی تێدا دانابوو لەسەری بوون، پەردەکان و چەرشەفی سیسەمە پەمەی و وەنەوشەییەکە لە ژێر ڕۆشنایی پەنجەری بان تەختەکە دەدرەوشایەوە، کەیفم بە ژوورەکەدا هات، هەموو شتێکی تێدا بوو، بەڵام وێدەچوو دەمێک بێت چۆڵ بێ و کەسی تێدا نەنووستبێت. لەسەر سیسەمەکە ڕۆنیشتم، غەریبی دایکمم دەکرد. یەکەمین جار بوو بەیانی لە خەو ڕابم و ئەوم لە پەنادا نەبێت. خەم ئەوکی گرتم. گوێم لە دەنگێک بوو. بەسەر ئەژنۆدا دانیشتم و لە پەنجەرەی سەرووی تەختەکەوە بۆ دەرێم ڕوانی. چەندی دار و درەختیان هەبوون. ئینجا چاوم بەو بووکە شووشانە کەوت کە لە بەردەم ئاوێنەکەدا ڕیز کرابوون. چ بووکێلێکی جوان بوون. لە سیسەمەکە هاتمە خوارێ و بۆ لای ئاوێنەکە ڕۆنیشتم و دانەیەکیم هەڵگرت. لە شووشەی بووکەڵەکە و چاوە شینە کاڵەکانی ڕامابووم. دەمێکی دەرگەکە واڵا بوو، ژنەکەی دوێنێ شەو وەژوور کەوت. زارەترەک بووم، بووکەڵەکە لە دەستم بەرەوە بوو. خۆم هەڵدایە سەر سیسەمەکە و لە ژێر پەتووەکە نەپەنیبووم. ژنە میهرەبانەکە بە پێکەنینەوە لە سەر تەختەکە لە پاڵم ڕۆنیشت. لە سەر پەتووەکەوە بە ئەسپایی دەستی بە سەر سەرمدا هێنا و گوتی. ڕابووی؟ ئافەرین کوڕی باش، دوێنێ شەو بە ڕادەیەک شەکەت بووی، بێ شێو سەرت نایەوە، ئێستا ڕابە دەست و دەموچاوت بشۆرە، با بڕۆین بەرچایی بخۆین. هەنووکە نەمدەوێرا لە ژێر پەتووەکە بێمە دەرێ. ژنەکە بە هێوری پەتووەکەی وەلادا نا و درێژەی بە پێکەنینەکەی دا. هەستە کوڕی باش، مەترسە. تەماشای ڕووە خۆش و چاوە پڕسۆزەکانی خانمەکەم کرد. تەمەنی لەوە پتر بوو. کە دوێنێ شەو بەرچاو دەکەوت. ڕەنگی قژی جوان و کەمێک کاڵ بوو. چون ڕەنگ قژی ئەو بووکەڵەیە بوو کە ئێستا لەسەر زەوییەکە کەوتووە. سووراوێکی کاڵی لە لێوی دابوو. سووراوکردن، دایکم بە دەگمەن ئەمەی دەکرد. کراسێکی ئاودامانی گوڵداری لەبەردا بوو. لە باخچە دەچوو. نا، لەم ژنە نەدەترسام. لە سیسەمەکە هاتمە دەر و دەستم لە نێو دەستەکانی نا و بۆ پێشاوەکە ڕۆیشتم. ژنە میهرەبانەکە گوتی، ئافەرین کوڕی باش، بە خۆت دەتوانی کارەکانت بکەی یاخود من یارمەتیت بدەم. سەرم لەقاند و چوومە پێشاوەکەوە، دەرگەکەم خڕ داخست، بەبی گوتی، نازانێت ئێمە گەورە بووین، بە خۆمان دەتوانین کارەکانمان بکەین. لە دیار مێزی قاوەڵتی پیاوێکی تا ڕادەیەک بە تەمەن دانیشتبوو، ڕۆژنامەی دەخوێندەوە، بە دیتنی وی کەمێک سڵەمیمەوە، لەو بڕوایەدا نەبووم کەسی دی لە ماڵەکەدا هەبێت، بێ ویستی خۆم چوومە پەنای ژنەکە، ئەو بە دەنگێکی شادمانەوە گوتی، سڵاو، ئێمە هاتین. پیاوەکە ڕۆژنامەکەی وەلا دانا، بەخ بەخ، چ کوڕیژگەیەکی قۆزت دۆزیوەتەوە، کوڕم باشی، ناوت چییە؟ ئەویش میهرەبان بوو، دەمتوانی تەنانەت بە نیگایەک میهرەبانیی بناسمەوە، ئاسی گوتی. ئەمانە نازانن ئێمە گێلین و ناتوانین قسان بکەین، بۆیە خۆشیان دەوێین. ژنەکە گوتی، پێم وابێت ناتوانێ قسە بکات، مەیڕەنجێنە، ئێمە ناوی شازادە چکۆڵەی لێ دەنێین، چۆنە؟ بە دەنگی بڵند پێکەنی، ها چی دەڵێی؟ پێت خۆشە؟ بەبی گوتی، شازادە چکۆڵە وەکوو فیلمی کارتۆنەکە وایە. زەردەخەنەیەک کەوتە سەر لێوم. ژنەکە گوتی، باشە، کەیفی پێ هات، کەوابێ ئەم کوڕە گوڵە شازادە چکۆڵە دەناسێت و پێی خۆشە پێی بێژین شازادە چکۆڵە، کەوابێت دانیشە بەرچایی بخۆ. ژنەکە یەکبین قسانی دەکرد و پارووی وردی بۆ دەگرتمەوە، پیاوەکە بە خەنینەوەوە گوتی. لە بیرتە نەستەرەن تا پاروویەکی دەخوارد چ ئەدا و یارییەکی دادەهێنا؟ بەڵێ، بە پێچەوانەی بابەک، ماشەڵڵا، هەرگیز پێویستی نەدەکرد بە تۆپز نانی بدەیتێ. ژنەکە گوتی، نا، ئەتۆ بیرت چۆتەوە، ئەویش هەینێ ئەوەندەی ئەم شازادە چکۆڵەیە بوو، لە کاتی نانخواردندا نمایشی دەدا، کاتێ گەورە بوو، کەوتە نانخواردن. پیاوەکە گوتی، لە بیرتە پارووەکان شەمەندەفەر بوون و ئەمنیش سەعاتێ چک چک و تووت تووتم دەکرد و شووتم لێ دەدا، تاکوو ئەوان دەمیان دەکردەوە و قیتارەکە دەچووە تونێلەکەوە؟ ژنەکە گوتی، ئەرێ، کەوا بێ لەگەڵ ئەم کوڕە جوانەش هەمان شت بکەرەوە. پیاوەکە گوتی، نا، ئەم شازادە چکۆڵەیە خاسە کوڕەیە و بە خۆی دەیخوات. لە دوای قاوەڵتی، ژنەکە سەرقاڵی گردکردنەوەی شتومەکەکانی سەر مێزەکە بوو. پیاوەکە ڕۆژنامەکەی لابرد و لە شوێن خۆی ڕابوو، پەنجەکانی بە یەکدا هەڵپێکا و هێندی لە توانایدا هەبوو دەستەکانی بەرەو بنمیچەکە درێژ کردەوە و گوتی. سودابە، کاری دەرێت نییە؟ ژنەکە گوتی، بۆ نا، تا سەر کۆڵانەکە بڕۆ شیر و ساردەمەنی بکڕە. ساردەمەنی بەم زستانە؟ منداڵ کەیفی پێ دێت. ئەها، باشە لە تەک خۆی دەڕۆم دەیکڕم. بەڵێ، باش دەکەیت. وەکوو ئەو دەمەی لەگەڵ بابەک دەڕۆیشتی. ئەرێ، یادی بەخێر، کەوابێ شازادە چکۆڵە، بڕۆ ساقۆکەت لەبەر کە، با بڕۆین شت بکڕین، پێت خۆشە بێیت؟ بە شەرمەوە سەرم لەقاند و ڕۆیشتم ساقۆکەم کە لە ژووری نووستنەکەدا بینیبووم، بیهێنم. کاتێک گەڕامەوە پیاوەکە لە بەردەم دەرگەی موبەقەکە ڕاوەستابوو، لە تەک ژنەکە قسانی دەکرد. پێت سەیر نییە تا ئێستا باوک و دایکی دەنگیان نەبوو؟ ژنەکە گوتی، نا بابە، جارێ زووە. پیاوەکە گوتی، بەستەزمانە چ نازدارێکە، پێت وایە لەگەڵ ئێمە قسان ناکات یاخود لە بنەڕەتدا ناتوانێت بدوێ؟ ژنەکە وتی، پێم وابێت ناتوانێت قسان بکات، ئەگەر بیتوانیبایە دوێ شەو لەو هەلومەرجی ترس و سەرما و ماندوویەدا شتێکی دەدرکاند بۆ ئەوەی بتوانین ماڵەکەی بدۆزینەوە. پیاوەکە گوتی، لەوانەیە بە ڕادەیەک تۆقیوە زاری بەستراوە، چونکێ دەبیستێت. هەموو شتێک بە باشی تێدەگات و کاردانەوە نیشان دەدات. ژنەکە گوتی، نازانم، لێ هەرچییەک بێت لە شتێک ڕەنجاوە، نیگاکانی جۆرە خەمێکی تێدایە. پیاوەکە گوتی، ئاشکرایە، ئەمنیش گەر ون بوومایە دەسڵەمیمەوە و خەم و پەژارە دایدەگرتم. نا، وێدەچێت لەوەش پتر بێت. پیاوەکە ئاوڕی دایەوە، هەینێ منی بینی خەنییەوە و گوتی، سڵاو شازادە چکۆڵە، هاتی؟ تەماشا چەند بە جوانی کڵاو و ساقۆکەی دۆزیوەتەوە، ئەمانە لێرە دابنێ، وەرە پێکەوە بڕۆین با منیش جلەکانم بگۆڕم، بەڕاست ڕیشم نەتاشیوە، قەینا کەی هاتینەوە وێکڕا ڕیشمان دەتاشین، باشە؟ پیاوەکە دەستی لەناو دەستم نا، هەستم بە ئاسوودەیی دەکرد، دوای قەیرێک پیاسەکردن گەیشتینە پارکی یارییەکە، گوتی، حەز دەکەیت بۆ پارکەکە بڕۆین کایە بکەین؟ بێ ئەوەی چاوەڕوانی وەڵام بێت، چووە ناو یاریگەکە و منی بۆ لای یارییەکان برد، لەسەر جۆلانەکەی دانیشاندم، بە ئارامی دەستێکی پێوەنا و خۆشی لەسەر لاتەختەکەی بەرامبەر ڕۆنیشت، بە زەردەخەنەیەکی خەمگینەوە بۆی دەڕوانیم، هەستم کرد بۆ دڵخۆشیی وی دەبێت شتێ بکەم، غارم دا، گورج و گۆڵ بە پلیکانەکانی بەرزترین خلیسکانێدا سەرکەوتم، دەمویست بزانێت چەندی زرنگ و چوست و چالاکم. نازانم چما پەسنیویم بەلاوە گرینگ بوو، لەو بانەوە دەستم بۆ ڕاوەشاند. پیاوەکە خەنیوە و دەستی بڵند کردەوە. غیرەتم وەبەر خۆم دا و خێراتر لە هەموو منداڵەکان لە خلیسکانیەوە خزامە خوارێ. پیاوەکە چەپڵەی بۆ لێدام. دەمێکی لە یاریگەکە وەدەرکەوتین گوتی، ئێستا بڕۆین بۆ سوودابە خانم شت بکڕین. دوکاندارەکە پرسی. موبارەکە ئاغای کەریمی، منداڵتان بوو؟ ئاغای کەریمی گوتی، جا بۆ عەیبە، چما لێم نایەت؟ نەوەڵڵا هەر لە خۆت دەوەشێتەوە، بە مەرجێ نەوەت بێت. بەڵێ، مناڵە زاتە، وا نییە؟ خۆزگە وا بوایە، خودا لە زارت بژنەفێ. ئەگەر نەوەیەکی چوون ئەم شازادە چکۆڵەیەم هەبوایە، ئیدی چ خەمم نەدەما. ئاسی گوتی، چوون ئێمە؟ گەرەکیەتی منداڵێکی وەکو ئێمەی هەبێت، چ گەوجێکە، نازانێت ئێمە کەم ئەندامین. پیاوەکە دانەوییەوە و باوەشی لێوەرهێنام، لە بەردەم مێزەکەی ڕاگرتم و گوتی، شازادە چکۆڵە، بڕوانە، لەم بنێشت و شوکوڵاتانە حەزت لە کامیانە؟ ئەمن ئەم سۆز و نازەم بە خۆ نەبینیبوو، سەرم دانەواند. ئەویش گۆنای ماچ کردم. شەرم مەکە بێژە، بڵێ، ماشەڵڵا قورسی، دەمەوێت لەسەر زەویت دابنێم، بڕبڕەی پشتم دێشێت. لەوەی ترسام نەبادا پشتی پتر بێتە ئێش، گورج ویستم لە باوەشی بێمە خوارێ. پیاوەکە بە سەرسوڕمانەوە لە زەوی دانام. چیتە؟ گەرەکت نییە لە باوەشمدا بیت؟ سەرم بە ئارامی لەقاند. نەبادا خەمی پشت ئێشەکەمت بێت. بە دڵخۆشییەوە چەند جارێک سەرم ڕاوەشاند، ئەویش بە سۆزێکی زیاترەوە بۆی ڕوانیم و دەستی بە سەر سەرمدا هێنا. چ منداڵێکی بە ڕەحمی! باشە ئاغا جەواد، بە خۆت دانەیەک لەو شتە خۆشانەی بدەرێ، شیر و ساردەمەنیشمان بۆ دابنێ. ئاغا جەواد شیر و شتەکانی تریشی لە کیسەیەک نا و گوتی، ئاغای کەریمی، سەرەنجام نەتگوت ئەم منداڵە هی کێیە؟ لە کوێوە هاتووە؟ ئاغای کەریمی دەنگی نەوی کردەوە و بە هێوری بۆی ڕوون کردەوە. دەمزانی سەبارەت بە من دەدوێت، لێ بە ڕادەیەک شادمان بووم کە بە دەنگی بڵند باسی ناکات. لەو دەمی باوکی ئارێش هەموو شتێکی، تەنانەت شتە خراپەکانیشی کە پەیوەندییان بە منەوە هەبوو، بە دەنگی بەرز دەگوت. پێی وابوو لەبەر ئەوەی قسە ناکەم، ئیدی گوێچکەکانیشم نابیستن. نازانم بۆچی بە بینینی ئەم پیاوە، کە ئێستا زانیم ناوی ئاغای کەریمییە، بێ ویستی خۆم باوکی ئارشم بە زەیندا دەهات. لە کاتێکدا هیچ شتێکی لەو نەدەچوو، ڕەنگبێ میگێزم بوو باوکی ئارشیش چوون ئەم دڵمی ڕابگرتایە. بە درێژایی ڕێگەکە لە تەکم دوا و شتی زۆری پێ نیشان دام. دەمێکی گەیشتینە ماڵێ، سودابە خانم بە پیرمانەوە هات، کیسەکەی وەرگرت و بۆ موبەقەکەی برد. هەینێ خەریک بوو ساقۆکەی لەبەر دادەکەندم، بە خەنینەوە گوتی. بۆ فراوێن مەکەرۆنیم بۆ لێناوی. ڕووی لە ئاغای کەریمی کرد و گوتی، لە بیرتە منداڵەکان لە هەموو شتێ پتر حەزیان لە مەکەرۆنی بوو، ئەتۆش دەتوانیت لەو پاقلە پڵاوەی دوێنێ شەو بخۆیت. ئاغای کەریمی گوتی، پێویست ناکات، ئەمنیش لەو مەکەرۆنییە دەخۆم. دەنگ نەبوو؟ نا. بە پێکەنین و شادمانییەوە فراوێنمان خوارد. سودابە خانم چەند کەوچکێکی لە شەمەندەفەرێکی خەیاڵی و دەنگی شوتدا کردە دەممەوە. هەر وەکوو دایکم دەمێکی خواردنی بە شادی دەدا، ئاوهای دەکرد. دوای نان خواردن سودابە خانم قاپەکانی شۆرد، ئاغای کەریمی منی لە پاڵ خۆیدا لەسەر سیسەمەکە خەواند، قسەی بۆ کردم و بە منداڵەکانیدا هەڵگوت. بە ڕادەیەک کەیفم بە دەنگە پیاوانەکەی دەهات، پاش ئەوەی سودابە خانم کارەکانی تەواو کرد، منی بۆ ژوورە پەمەییەکە برد، لەسەر سیسەمەکە خەواندمی و گوتی. ئەمە ژووری نوێستەرەکەمە، دڵم نایەت شوێنی شتەکانی بگۆڕم، ئەویش پێی خۆشە دەمێکی بۆ ئێران دێتەوە، ئۆدەکەی هەر وەکو خۆی بێت. نوێستەرەنی من هەر لە منداڵییەوە حەزی لە کتێب بوو، با بزانم دەتوانم شتێکت بۆ بدۆزمەوە؟ کتێبێکی تەنکی بە دژواری لە نێو کتێبەکاندا هێنایە دەر و بە دەستیەوە دام، وێنەگەلی جوانی تێدا بوو کە پێشتر نەمبینیبوون، کتێبەکانی دایکم هەمان کتێبە کۆنەکان بوون و زۆریش تاقەتی نەبوو کتێبم بۆ بخوێنێتەوە. سودابە خانم چیرۆکەکەی بۆ خوێندمەوە، کاتێ تەواو بوو چاوەکانی داخستم و منیش خۆم کردە خەو بۆ ئەوەی فرەتر ئەزیەتی ئەم خانمە میهرەبانە نەدەم کە خۆیشی خەو گرتبووی و چەند جارێک دەمی خوێندنەوەی کتێبەکە وەنەوزی دەدا. لە لایەکی دیکەشەوە حەزم دەکرد بە تەنیا بم، کاتێک ئەو وەدەرکەوت چاوەکانم کردنەوە، بەبی گوتی. ئەدی ئێستا دایە لە کوێن دەرێیە؟ داخۆ ئەویش بیرمان دەکات؟ پیش گەرووی گرتم. ئەدی باوکی ئارش چی دەکات؟ وا دیارە لەوەی ئێمە بزر بووینە دڵخۆشە، داخۆ لە دوومان دەگەڕێت؟ بە دڵنیاییەوە شادیش لەسەر سیسەمەکەی ئێمە نووستووە، سەرم ئاخنییە ژێر لەیفەکە و پیشەکەم ترەکی. بەشی 27ەم دایکی شەهاب سبەینێی ئەو ڕۆژە وێڕای ناسڕ و حوسێن ئاغا بۆ بنکەی پۆلیس ڕۆیشتم. نۆرەکارەکان گۆڕدرابوون. جارێکی دی ڕووداوەکەم گێڕایەوە. ئەفسەرە بەرپرسەکە بۆ ماڵەوەی ناردین و بەڵێنی دا لەگەڵ دەستکەوتنی هەر هەواڵێکدا ئاگادارمان دەکاتەوە. بێ هۆش لەسەر قەنەفەکە کەوتبووم. دەنگی منداڵەکانم لە ژوورەکەی ئارشەوە دەژنەفت. دایکم دروست ئێژێت دیارە بەڵایەکیان بەسەردا هێناوە، چونکێ ئەگەر یەکێکی ئاسایی دەیدۆزیەوە و بۆ بنکەی پۆلیسی دەبرد، ئەوانیش ئێمەیان ئاگادار دەکردەوە، کەوابێت ڕفاندوویانە. هەنسکی گریانی فریشتە بەرز بووەوە. بەستەزمانە منداڵێکی فرە باش بوو، بەڕاستی ئەگەر ئەو نەبوایە هەرگیز ئەمنتان نەدەدۆزیەوە، من گەرەکم بوو هەڵبێم، ئەمن بە ژیانم قەرزداری ویم. خەسرەو بە تووڕەیی و گاڵتەجاڕییەوە گوتی، قسەی قۆڕ مەکە، بە خۆم دەمدۆزیتەوە، ئێستا ئیدی ئەو گێلە بێهاوتایە بۆتە سوپەرمان؟ ئارش بە سەر خەسرەودا گوڕاندی، بە هیچ شێوەیەک گێل نەبوو، تۆ ئەو ناوەت بە باڵایدا بڕی. ئۆباڵی بە ئەستۆی تۆیە، هەمیشە خەفەتی دەخوارد. خەسرەو گوتی، بە من چی، خەفەتی دەخوارد، لە بنەڕەتدا لە ماڵ ئێوەدا هەمووان خەفەت دەخۆن، دایکت هەمیشە خەمبارە، کەم دەدوێت و بە دەگمەنیش پێدەکەنێت، باوکت هیچ کاتێک لە ماڵ نییە، دەمێکیشی دێتەوە تووڕە و شەکەتە، ئەتۆش یەکبین لە ئۆدەکەتدا سەرگەرمی خوێندنی، ڕاستت دەوێت، کاتێ ئەمنیش دێم بۆ ماڵتان خەم دامدەگرێت، لە ماڵی ئێمەدا هیچ نەبێت جارناجارێ شەڕێک دەکەین، هاوار دەکەین، هەندێ جاران باوکم تێم هەڵدەدات، هەر چۆنێک بێت قسەیەک دەکات، نوکتە و قسەی خۆشیشمان بۆ دەگێڕێتەوە. تاکو دەمی نیوەڕۆ خزم و کەس هەمووان لە ماڵی ئێمەدا کۆبوونەوە، من چیتر هێزی ئاخافتنم نەمابوو. فەتانە بە دەم پێشوازی و خزمەتکردنی میوانەکان، بەسەرهاتەکەی بە گەرموگوڕییەوە بۆ میوانە نوێیەکان دەگێڕایەوە. فریشتە خۆی لە ژوورەکەی شەهابدا زیندانی کردبوو. دایەگەورە ڕوون نەبوو پتر لە خەمی شەهابدایە یاخود کوڕەکەی. یەکبین دەیگوت. کوڕەکەم چی دەکێشێت، لەبەرت مرم، کوڕەکەم چەند پیر بووە. فەریدە خانم لە ڕێوە هات و لە ئامێزی گرتم. دڵنیای کردمەوە کە کوڕەکەم دەدۆزرێتەوە. دەرزییەکیان لێدام بۆ ئەوەی هێوەر ببمەوە. نەمدەویست بۆ نهۆمی سەرێ بڕۆم. لەوەی دەترسام هەواڵێک بێت و ئاگام لێ نەبێت. بە تۆپزک لە ژوورەکەی ئارش خەواندیانم. بە وردی گوێم بۆ دەنگەکانی دەرێ ڕادەدێرا. شەهێن گوتی، ئاخر چۆن گوم بووە؟ ئەم بە بێ دایکی نەیدەوێرا بە شەقامدا بڕوات. فەریدە خانم وەکوو ئەوەی ڕازێک بدرکێنێت گوتی، پێم وابێت ڕفاندوویانە. دایەگەورە بەو هەستەوەی کە هەمیشە دژ بە شەهاب بوو گوتی، نا، خوا نەکات، وەلێ کێ منداڵێکی لاڵ و کەمئەندامی دەوێت؟ فەتانە درێژەی پتری دا. لە دوای ئاگرکەوتنەوەکەی ماڵی ئێمە گەلێک خەمبار و جاڕس بوو، ئەوانیش ویستیان بە زۆر بۆ لای دکتۆری بەرن، ئەویش هەڵاتووە. بارام بە تەشەر و تێزجاڕییەوە بە خەسرەوی گوت. دەبێژە ئەو نەبوو. گوناهە، دەشێت بڵێیت. کەمێک ڕابووم، گوێم شل کرد. ئەتۆ چۆن دەزانیت ئەو نەبوو؟ خۆ ئێمە لە ژوورەکەدا نەبووین. ئەو جارێکی دی چۆتە سەرێ و شقارتەکەی هەڵگرتووە و ئاگری کردۆتەوە. نا، بە خۆتیش دەزانیت، پیاوی ئاگرکوژێنەوەکە گوتی ئاگرەکە پێش ئەوە لە ناو چەکمەجەکەوە دەستی پێ کردووە، پاشان هێدی هێدی بە جلەکانی دەوروبەری گەیشتووە و کڵپەکەی پەرەی سەندووە. لە ژوورەکەوە دەرکەوتم، قسەکان سەرنجی ناسر و حوسێن ئاغا و ئارش کە بە دەور مێزی نانخواردنەکەدا دانیشتبوون، ڕاکێشابوون. ناسر هەڵسا، بە دیار بارامەوە وێستا و گوتی، بارام گیان، بە جوانی ڕوونی بکەرەوە، چ زانیارییەکت لایە؟ ئەوێ شەوێ چی قەوما؟ خەسرەو بە شڵەژاوییەوە گوتی، هیچ مامۆ گیان، وڕێ نەدەکات، قسەی هەلەق و مەلەق دەکات. پێی وایە بەم ئاوایە شەهاب دەبینرێتەوە. ناسر گوتی، ئەگەر نەشدۆزرێتەوە بەلای کەمەوە ڕاستییەکمان بۆ دەردەکەوێت و دەزانین چی ڕوویداوە. ئەو لە چی زویرە، بەدبەختە خۆی ناتوانێت قسان بکات. ئێوە گەل کە دەزانن دەبێت بێژن. ئەمە ئەرکی هەموو مرۆڤێکی خاوەن ویژدانە. هەمووان کپ و بێدەنگ بوون. دەنگە لێبڕاوەکەی بارام لە گوێمدا دەزرینگایەوە. ئەرێ، ئەمن گەرەکم بوو بێژم، لە ڕاستیدا لە نواوە فرە قەڵس بووم، ئیدی پێم وابوو شەهاب تێناگات و هەموو شتێک بەسەر چووە. ئەمنیش پشت گوێم خست، وتم با لە خۆوە گۆبەندێک نەنێمەوە و پوورە فەتانەش زویر نەکەم تاوەکی ئەمڕۆ، کە ژنەفتمان شەهاب بزر بووە. من دەزانم ئەو لەوەی سوجبار کرا زویر بووە و ڕۆیشتووە، چونکی ناتوانێت قسان بکات و بڵێت ئەو نەبووە. باشە، ئێستا ڕاستییەکەی بێژە. ئەو شەوە چی ڕوویدا؟ هەمووان لە بارام ڕامابوون. خەسرەوم بە هەلی زانی و بێ ترپە لە هۆڵەکە چووە دەرێ. ئێمە پێش نانی شیوان هەموومان لە ئۆدەکەی خەسرەو بووین. خەسرەو جگەرەیەکی هەڵکرد، بۆ پەوەز لێدان بوو، نەیدەویست بیکێشێت. ئینجا هێکڕا فریشتە لە دەرگەکەی دا و گوتی، چما دەرگەکەتان کڵۆم داوە، خێرا بیکەنەوە. خەسرەو لە ترساندا جگەرەکەی توڕ دایە ناو چەکمەجەکە. ئێمە بۆ دەرێ غارمان دا، ئەمن پێم وابوو جگەرەکە کوژاوەتەوە، لێ پاش نیو دەمژمێر ئاگرەکە لە هەمان شوێنەوە کەوتەوە، ناسر لە خەم و خەفەتان سوور هەڵگەڕابوو، ئینجا ئەمنیش بە بەرچاوی هەمووانەوە بەو شێوەیە لەو منداڵە بێ تاوانەم دا. وەرسووڕا، لە لای مێزی نانخواردنەکە ڕۆنیشت، سەری بە دەستەکانی گرت و دەستی بە گریان کرد، ئەوانی دی تش و مات بوون، ئەمن چوون یەکێک وابووم کە ئازیزێکی پاش لە سێدارەدانی بڕیاری بێتاوان بوونی بۆ دەربکەن. بەشی 28 شەهاب دوای نیوەڕۆ سودابە خانم دنەی ئاغای کەریمی دا کە بەسەر پەیژەکەدا سەربکەوێت و تەواوی چەمەدانە کۆنەکانی سەر کەنتۆرەکە دابگرێتە خوارێ، دانە دانە هەمووی پشکنی، سەرەنجام ئەوەی منەی دەکرد لە یەکێکیاندا دۆزییەوە. ئا، دۆزیمەوە، دەمزانی تۆڕم نەداوە، کەریمی دێتەوە یادت؟ ئەم چاکەت و بلوزەم لە بەریتانیاوە بۆ بابەک هێنابوو، چەندی لێ دەهات؟ بەڵێ یادی بەخێر، چ زوو گەورە بووین، دەڵێی دوێنێ بوو ئەم جلانەمان لەبەر کرد و بۆ ماڵی خوشکت ڕۆیشتین. لە قوژبنێکدا هەڵتروشکابووم، بۆ ئەوانم دەڕوانی کە بە ناڵە و حەسرەتەوە سەبارەت بە منداڵەکانیان دەدوان. ئاسی گوتی، خۆ ئەمان منداڵەکانیان خۆش دەوێت، ئیدی ئەوان بۆچی هەڵاتوون؟ بەبی وەڵامی دایەوە. وێ دەچێ نەیانزانیوە دایک و باوکیان بەو ڕادەیە خۆشیان دەوێن. ئاغای کەریمی بۆ گەرماوەکەی بردم. بانیۆکەی پڕ لە ئاو کرد، تاوێک لە نێو ئاوە گەرمەکەدا هەڵاژیام، باسی منداڵەکانی کرد، دەتگوت بەدەر لە منداڵەکانیان هیچ باسێکی دیکەیان نییە، قەیرێک بە ئاو کایەمان کرد، بڵقی کەفەکەمان لە هەوادا بڵاو کردەوە، بە دەنگی بڵند پێکەنین. سودابە خانم لە پشت دەرگەکە بە خاولییەوە وێستابوو. منی وشک کردەوە، هەموو جەستەمی بە باشی پشکنی، بە هێمنی چپاندی بە گوێچکەی مێردەکەیدا، نەیدەزانی تا چ ڕادەیەک گوێم سووکە، تەنانەت چرپەش دەبیستم. ئاسەواری لێدان یان زام بە جەستەیەوە نییە. سیپاڵە پاک و جوانەکەی کە بڕێک بۆنی نەفتالینی لێ دەهات، لەبەر کردم، قژی داهێنام، کەمێک دوور کەوتەوە، بە چاوێکی پەسەند ئامێزەوە تەماشایەکی کردم و گوتی، بەڕاستی کوڕێکی قۆزی، ئێستا بەم جلانەوە بووی بە پیاوێکی تەواو. ئاغای کەریمی، بڕوانە چەندی لێ دێت. ئەرێ ماشەڵڵا. ئەوی شەوێ بۆ میوانی ڕۆیشتین. ئەمن کڕۆکی دانیشتنەکە بووم. هەمووان بە لاپرسەنییەوە لێیان دەڕوانیم، زەردەخەنەیەکی پڕ سۆزیان لێ دەدا و جارناجارێ دەستێکیان بەسەر سەرمدا دەهێنا. منیش لە شەرماندا خەریک بووم ببم بە تنۆکێ ئاو. نەمدەتوانی سەر بڵند بکەمەوە، بە ڕادەیەک لێوی خۆم مژی بوو، هێندی نەمابوو بریندار بێت. منداڵەکان کە هەموویان لە من گەورەتر بوون، بە دەورمدا کۆ بووبوونەوە. سوودابە خانم گوتی، مناڵێن، ئەمە کوڕە قۆزەکەی منە. ناوی شازادە چکۆلەیە. بڕۆ لەتەک منداڵەکاندا یاری بکە. دەی کوڕە جوانەکەم، نازەنین، بە دەستی تۆی دەسپێرم. ئاگاداری بە. بیبە لە ژوورەکەت سەرگەرمی بکە. باشە؟ چاوێکم لێ کرد. چەندی لە فریشتە دەچوو. دەستم لە نێو دەستە سپییەکەی نا و بۆ ژوورەکەی ڕۆیشتم. لەسەر نانی شێوان یەکێک لە ژنەکان گوتی. بەڕاستی دایک و باوکی سەیر و سەمەرە هەن. چلۆن بە دووی منداڵەکەیان ناگەڕێن؟ بۆ لای پۆلیس نەچوون؟ ئەگەر ئێمە بووینایە، ئێستا دەرگەی بنکەی پۆلیسەکەمان لە بن ڕا هەڵتەکاندبوو. سودابە خانم بە سەر و دەست ئاماژەی بۆ ژنەکە دەکرد لە بەردەم من قسان نەکات و منی کە کز و مات ببووم ماچ کرد و بە قاپێک خواردنەوە بۆ سووچێکی ژوورەکەی بردم. لەسەر قەنەفەکەی دانیشاندم، چەند کەوچکێکی کردە دەممەوە. لێ ئیشتیای خواردنم نەمابوو، وێڕای شەرمەزاری، خەمێکی قووڵ ئازاری دەدام. ئەو شەوەش نەمزانی کەی گەیشتینەوە ماڵێ. لە ئۆتۆمبێلەکەدا خەو بردمیەوە. لێ بەیانی لە پێش هەموویانەوە ڕابووم. ئۆدەکە وەکی ڕۆژی پێشووتر بەلامەوە نامۆ نەبوو، کەچی تاسەی ژوورەکەی خۆم و دەنگی دایکمم دەکرد. سەرم خستە ژێر لێفەکە و دەستم بە گریان کرد. لەسەر سفرەی قاوەڵتی سودابە خانم بە دەنگێکی نزم بە ئاغای کەریمی گوت. ئەم منداڵە دڵتەنگە، دایکی دەوێت. ئەم بەیانییە دەگریا. دڵم بوو بە کەباب. پێت وا نییە باشتر بێت خۆمان بۆ بنکەی پۆلیسی ببەرین؟ گوتت ناوی ئەفسەرەکە چی بوو؟ شکۆیی. ئێستا ژمارەی تەلەفۆنی بنکەکە لە 180 وەردەگرم، قسەی لەتەکدا دەکەم، بزانم دەبێت چی بکەین. ئاغای کەریمی دوای چەند هەوڵ و تەقەلایەک توانی پەیوەندی بە بنکەوە بکات. بە نیگەرانییەوە چاودێری کار و قسەکانیم دەکرد. دڵم بە تەپەتەپ کەوت. سڵاو بەڕێز، دەمویست لەگەڵ جەنابی ئەفسەر شکوهی قسە بکەم. ئێ، لەوێ نییە؟ ئەدی چلۆن بیدۆزمەوە؟ سبەی؟ نە بەڕێز درەنگ دەبێت. ئەمن کارێکی گرنگیم پێیەتی. سەرۆکەکەی کێیە؟ دەتوانم لەگەڵی بدوێم؟ واتا ڕۆژانی هەینی بنکە داخراوە؟ کەواتە دەمژمێرێکی تر تەلەفۆن دەکەم. سودابە خانم کە وەکوو من بە پەرۆش بوو پرسی، چی گوت؟ هیچ، بە خۆت گوێت لێ بوو، ئەمڕۆ هەینییە، ڕۆژانی ئاسایی کار ناکەن و دروست وەڵامی خەڵک نادەنەوە. بە تەمای ڕۆژی هەینی ئیش بەڕێخەن، ئەو جەنابی سەروانەی تۆش ئیمڕۆ هەر نایەت. ئەی چی بکەین؟ هیچ، ئەوەی لە دەستمان هات کردمان، منداڵێکمان دۆزییەوە، بنکەی پۆلیسمان ئاگادار کردەوە، ژمارەی تەلەفۆن و ناو و نیشانی خۆمانیشم وێدان، بۆ ئەوەی ئەگەر باوک و دایکی بە سۆراغی هاتن بیبەنەوە، ئیدی دەشیا چیمان بکردایە، ئەتۆ بۆ هێندە نیگەرانی؟ دەبێ ئەوانە بە پەرۆش بن. کە دیاریان نییە. من تا هەنووکە دایک و باوکی ئەوهام نەبینیوە. ئێمە خۆشی بەسەر دەبەین. ناشێ لە شازادە چکۆڵەوە ڕز بووبی. وای نا، زۆر جێگەی خۆی لە دڵمدا کردۆتەوە. دوو ڕۆژی تر بیبەنەوە خەم دامدەگرێت. دە ئێستا خۆت ئامادە بکە، دەبێ بۆ شوێن مەحموود و ئەوانیش بڕۆین. ئەی ئەگەر تەلەفۆن بکەن و ئێمە لە ماڵ نەبین چی؟ چۆنە خۆمان یەکەوڕێ بۆ بنکەی پۆلیس بڕۆین؟ بنکەی پۆلیس؟ هەرگیز، بەندە کە نایەم. دێتەوە یادت وەختارێک ئەو کەسەی لە پێکدادانی ئوتومبێلدا زامدار ببوو بۆ نەخۆشخانەمان برد چ بەڵایەکیان بەسەر هێناین؟ تەنانەت تا کونجی گرتیکەش ڕۆیشتم تاکو ڕوون بۆوە کە من تەنیا یارمەتیم داوە و هۆکاری پێکدادان نەبووم. خودا ڕەحمی کرد یارۆ نەمرد و ڕاستییەکەی پێ گوتم. دەنا هەروا لە خۆڕا لە سێدارەش درابووم. لەو کاتەوە سەر دەستی خۆم داخ کرد گەر ناچاریش بم پێ نەخەمە نێو بنکەی پۆلیسەوە. تۆش گەلێک گەورەی دەکەیتەوە. ئێجگار بەو ئاوایەش نەبوو. چلۆن نەبوو؟ لە بیرت چووە؟ لەوێ گەڕێ. ئێستا بۆ ئەم منداڵە چی بکەین؟ هیچ، چاوەڕێ دەکەین تاکوو هەواڵێک دەزانین. لێ دوو ڕۆژە هیچ هەواڵێکیان نەبووە. نەکا تەلەفۆنیان کردبێت و ئێمە لە ماڵ نەبووین. ئەگەر تەلەفۆنیان بکردایە پەیامیان دادەنا. ئەمن بە خۆم پەیامگیرەکەم هەڵکرد و پێیدا چوومەوە. خۆ نابێت ئێمە بە دووی وان غار بدەین. با ئەوان بە شوێن منداڵەکەیاندا بێن. ئێستا خێراکە خۆت ئامادە بکە. بەم پەلە پەلە دەتەوێت بۆ کوێ نەرێ بڕۆیت؟ ئەدی دوێنێ شەو بڕیار نەدرا لەگەڵ مەحموود و ئەوان بۆ کەناری چەمەکە بڕۆین، پیاسە بکەین و هەر لەوێیش براوێن بخۆین؟ ئەگەر پێت خۆشە بۆ مەهنازیش تەلەفۆن بکە با بێن، دوێنێ شەو منداڵەکانیان لەگەڵ شازادە چکۆڵە بوون بە هاواو. لەو ڕۆژە درەوشاوەییەی زستانێدا لە ئاووهەوایەکی تەندروستدا پیاسەمان کرد، کایەمان کرد و خەنینەوە. ئەمن دوو هێندی کاتی ئاسایی نانم خوارد، تەنانەت ئاسی و بەبیش بە زەینمدا نەهاتن. وێدەچوو ئاتاجی وان نەبووم. لێ جارێکی دی کە شەو داهات، سوودابە خانم گڵۆپەکەی کوژاندەوە و دەرگاکەی داخست، خەمی دنیا دڵی سیخناخ کردم و بە بێدەنگی گریام. چما بە دووم نایەن؟ سپێدەی ڕۆژی دواتر هەستم دەکرد چیتر بە بێ دایکم هەناسەم بۆ نادرێت، تەنانەت یادی شادی و ئارشیشم دەکرد. چیتر نەمدەتوانی ئەو هەستەم بشارمەوە و پەراوێزی بخەم، بێ ویستی خۆم دەستم بە گریان کرد. سودابە خانم بە دەنگی گریانەکەم بۆ ژوورەکە هات، باوەشی لێ وەرهێنام و. بۆ ژووری نووستنەکەی خۆیانی بردم، ئاغای کەریمی ڕاببوو، وەلێ لەناو جێگەکەی تلی دەدا. سودابە خانم بە سەرزەنشت کردنەوەوە گوتی، ڕابە پیاوەکە، ئەم منداڵە بێتاقەتە، خەفەت دەخوات، دەبێ هەر چۆنێک بووە دایک و باوکی بدۆزینەوە، ئیدی ئەمڕۆ شەممەیە و هەمووان کار دەکەن. ئاغای کەریمی گوتی، هیچ نەبێ با ڕۆژ بێتەوە. چیتە کوڕم، خەفەت مەخۆ، باشە دەڕۆم، لە بەر دڵی تۆیش بووە دەڕۆم، وەلێ هەموو شتێکی ئەم جیهانە گۆڕاوە، لە بری ئەوەی ئەوان بۆ شوێن ئێمە بگەڕێن، ئێمە بە دوای وان دەڕۆین. دوای قاوەڵتی، ئاغای کەریمی جلەکانی گۆڕی و ماچی کردم و گوتی. ئەرخایەن بە، ئەگەر لە ژێر ئەرزیش بێت دەیاندۆزمەوە. ڕووی لە سودابە خانم کرد. بەڵام ئەگەر تووشی سەرئێشە بووم، لە چاوی تۆی دەزانم. سودابە خانم گوتی، سەرئێشەی چی؟ مەترسە، کەس کاری بە تۆوە نییە. خاتر جەم بە. گەلێکیش سوپاست دەکەم. لە بنەڕەتدا پێم خۆش نییە بۆ بنکەی پۆلیس بڕۆم. نازانم دەبێت چلۆن لەگەڵ ئەمانەدا قسان بکرێت. لە بری ئەوەی لە خزمەتی خەڵکدا بن، کەچی دەیانەوێت پیاو ئەشەوبیلا و بەڵێ قوربانیان بۆ بکات. لە کۆتاییشدا شتێکمان دەدەنە پاڵ. جا بزانە. سودابە خانم گوتی، لە خۆڕا ئەوەندە جەنجاڵی مەکە. بە پێچەوانەوە، زۆریش بەڕێز و چاکن. ئیدی بڕۆ. بەشی 29 دایکی شەهاب دوو ڕۆژ گوزەرا، لەگەڵ گۆڕینی هەر نۆرەکارێکدا خۆمان بە بنکەی پۆلیس دەگەیاند، بەسەرهاتەکەمان دەگێڕایەوە. نیشانەکانیمان دەگوتنەوە. کار بەدەستەکان لە زانیارییەکان دەکۆڵینەوە، ناو و نیشان و ژمارە تەلەفۆنمان وێ دەدان و جارێکی دیکە دەگەڕاینەوە. بارودۆخی من و ڕۆژگارم سات دوای سات خراپتر دەبوون. تەنانەت نیگەرانی بنکەی پۆلیسیش باڵای دەکرد. شەوی هەینی سەرۆکی بنکەکە بە حوسێن ئاغای گوتبوو. هێدی هێدی خەریکە بابەتەکە لە شێوازی گومبوونی ئاسایی دەردەچێت. ئەگەری ڕفاندنی فرەترە، لە باری ئاساییدا ئەوانەی منداڵ دەدۆزنەوە ئەگەر نیازی خراپیان نەبێت یەکەوڕێ ڕادەستی بنکەی پۆلیسی دەکەن، لە کاتێکیشدا کێشەیەک هەبێت و لەبەر 1001 هۆ نەتوانن هەمان کات ئەو کارە بکەن ڕۆژی دواتر هەر ڕادەستی دەکەن، خودا بکات ئەم منداڵە تووشی خەڵکی نامەرد نەبووبێت و بەڵایەکیان بەسەر نەهێنابێت، دەزانیت ئەو منداڵانەی ناتوانن قسە بکەن یاخود کەم ئەندامن کەمتر بەرگەی ئازار دەگرن؟ نەک بە تەنیا ئەو کەسانەی تەواو نین، بەڵکو ئەوانەی تۆزقاڵێکیش کێشەیان هەیە بە بینینی وان دڕدۆنگ دەبن، چوون دەزانن هیچ مەترسییەکیان نییە و تووش نابن، ئیدی بە ئاسوودەیی مەرامە چەپەڵەکانی خۆیان لەگەڵیاندا جێبەجێ دەکەن. ئەوێ ڕۆژێ ئەم قسانەیان بۆ من نەکرد. لێ ناسر هەمووی ژنەفتبوو، گەلێک پەرێشان بوو، شەو و ڕۆژمان لێ بوون بە مۆتەکە و چیتر توانای گریانم نەمابوو. زۆربەی کات بە دیار ئەو وێنە ترسناکانەی بیرم لێ دەکردنەوە ئەبڵەق دەبووم و چاوم لە پنتێک دەبڕی، ئارش بە شپرزی و بێ ئەوەی دەست و دەموچاوی شادی بشۆرێت خۆراکی پێ دەدا، شیرازەی ماڵەکە لە دەست هەمووان دەرچووبوو، فەتانە هات، گردوکۆیەکی کردەوە، شیوی بۆ ناردین، کەس دەستی بۆ نەبرد و لە شوێن خۆیدا مایەوە. ناسر خوڵقی هیچ ئیشێکی نەمابوو، تەنانەت ڕیشیشی نەدەتاشی. بە درێژایی شەوەکە ئەلبوومەکانی ژێر و ژوور کرد تا وێنەیەکی گەورەی ڕوونی شەهابی دۆزییەوە. بە ئارشی گوت، سەیرە، چەند کەم وێنەی ئەم منداڵەمان هەیە، هەرچی هەیە هینی تۆ و شادییە. شەممە بەیانی زوو کە سیوادی دا، لە ماڵ وەدەرکەوت. سەردانی بنکەی چەندین ڕۆژنامەی کرد و. زانیاری سەبارەت بە شەهاب وەکوو منداڵێکی ونبوو پێدان. بەشی سی، شەهاب. دەمێکی ئاغای کەریمی ئێژێت لەبەرچی بۆ بنکەی پۆلیس هاتووە، هەموو لە دەوری گرد دەبنەوە، هەریەکەو شتێکی لێ دەپرسێت، سەرەنجام بۆ ژووری سەرۆکی بنکەکەی دەبەن، سەرۆک بە هەڵچوونەوە دەپرسێت، ئەتۆ شەهاب موختاریت دۆزییەوە؟ دروستم ژنەفتووە؟ بە ئەرک نەبێ جارێکی دی وتەکانی خۆتم بۆ دووبارە بکەوە. وەڵڵا کاکە من نازانم ناوی چییە، ئەو منداڵە قسان ناکات، وەلێ نیشانەکانی هەمان ئەوانەن کە لە لای ئێوە بوون. ئەدی تا ئێستا لە کوێ بووی ئاغا، بیرت لەوە نەکردەوە ئەم بنەماڵە داماوە چیان بەسەر دێت، عەجەب خەڵکێکی بێ دەربایس هەن، تۆ دەبێت لێپرسینەوەت لەگەڵدا بکرێت. ئاغای کەریمی ڕەنگ لە ڕوویدا نەما، لەو دەمی لە تووڕەییدا دەلەرزی گوتی. دەمزانی، دەمزانی نەدەبوا بۆ ئێرە بێم، پیاو خراپیش کراین، منداڵەکەمان لەو سارد و سەرمایەدا دۆزییەوە، بۆ لای پۆلیس چووین، بە تێڕوانینی شیاوی وان، منداڵەکە کە لە هاوسەرەکەم جودا نەدەبۆوە بۆ ماڵێمان برد، هەم ژمارەی تەلەفۆن و هەم ناو و نیشانی خۆمان بە پۆلیس دا، سێ ڕۆژ خزمەتی منداڵەکەمان کرد، دڵنیام لە ماڵی خۆیاندا ئەو خزمەتەی نەدەکرا و چاوەڕوانی هەواڵێک بووین لە ئێوەوە. تەلەفۆنمان بۆ ئێرەش کرد، کەس وەڵامێکی ڕێکوپێکی نەداینێ، ئێستا ئیدی بە خۆمان هاتین بۆ ئەوەی بە شوێن باوک و دایکە بێخەمەکەی بگەڕێین و خۆمان ڕۆڵی پۆلیس ببینین، لە بری ئەوەی بێژن کارتان ڕاست بێت و دەستان خۆش بێت، پیاو خراپ کراین. ئەنگۆ کەی سەردانی پۆلیستان کرد؟ هەمان ئەوی شەوێی هاوسەرەکەم منداڵەکەی دۆزیەوە، بۆ لای پۆلیس چوو، ئەویش ژمارە تەلەفۆن و ناو و نیشانمانی وەرگرتبوو، بڕیار وابوو هەر کاتێ دایک و باوکی منداڵەکە دەرکەوتن تەلەفۆنمان بۆ بکات و ئێمەش منداڵە بهێنین. کامە پۆلیس ئەم مۆڵەتەی بە ئێوە دا؟ ئەفسەر شکوهی، لە شەقامی کەریم خان. ڕۆژی چوارشەممە دەمژمێر نۆی شەو. ئێی ئەفسەر شکوهی ئەو چەند ڕۆژێکە نەخۆشە و بۆ کار نەهاتووە. لە کەیەوە ناساغە؟ وێ دەچێت لە هەمان چوارشەممەوە، چونکە خانم دڵنیایە ناوەکەی هەر ئەوە بوو. سەیرە، ئێوە لێرەدا بمێننەوە، با ئەمن بڕۆم قسەیان لە تەکدا بکەم و بێمەوە. سەرۆکی بنکەکە پاش چەند چرکەیەک گەڕایەوە، بە ڕووی خۆشەوە داوای لێبوردنی کرد و گوتی. نازانن بنەماڵەکەی لە چ بارودۆخێکدان، دەترسام دایکە کڵۆڵەکەی بەرگە نەگرێت، ئەنگۆ بڕۆن مناڵەکە بهێنن و ئەمنیش پێیان دەڵێم بۆ ئێرە بێن. هەمووان بیانووی ڕەوایان هەبوو، وێ دەچوو ئەفسەر شکوهیش لەو شەوە بارانی و پڕکێشیەدا کە دەتگوت تەواوی دنیا و خەڵکی لە شەڕ و قڕە و هەرادا بوون، وێڕای سەرئێشە و ئازاری گەروو تا درەنگانی شەوێ گرفتار بووە. ئەو دەمی بە بنکەکە ڕادەگات، ئیدی هێز و هەناسەی لەبەر دەبڕێت، کاغەزە تێکەڵ و پێکەڵەکانی لە چەکمەجەکە دەنێت و بە تووڕەیی و تەنگاوییەوە بە ئەفسەرە پاسەوانەکە دەڵێت، ئیدی ماندوو بووم، ئەمەش کارە، دەشێت هەمیشە لە ئاڵۆزترین هەلومەرجیشدا ڕووبەڕووی خەڵک ببینەوە، کێشەکانیان لەبەرچاو بگرین، لە کاتی بەگژداچووندا، قۆڵبڕی، تاوان و پیاوکوژیدا، ئێمەیان بەبیردا دێتەوە. هیچ کەسێک لە ساتە خۆش و شادییەکانی ژیاندا پۆلیس ئاگادار ناکاتەوە. هەینێ دەگاتە ماڵ یەکەوڕێ دەخزێتە نێو جێگە و لە ژێر کاریگەری تایەکی بەرزدا تاکو سپێدە خەو بە کوشتن و تاوانەوە دەبینێت، ڕۆژی دواتر هاوسەرەکەی جەنابی سەرهەنگ ئاگادار دەکاتەوە کە ئەفسەر شکوهی نەخۆشە و یەک دوو ڕۆژێک ناتوانێت بۆ سەر کار بێت. بەشی 31 شەهاب دایە ئارێش کە دەستی شادی گرتبوو، فریشتە، فەتانە خانم، خەسرەو و تەنانەت مامۆ گیانیش بێ ئۆقرە لە بەردەم دەرگەی بنکەکەدا وێستابوون. بەڵام چەندی چاوم یێڕا باوکمم نەبینی. هەنووکە ئوتومبێلەکە بە تەواوەتی ڕانەوەستابوو. دایە قاپییەکەی کردەوە و بۆ ئامێزی ڕایکێشام. سەرم لەسەر شانی دانا و گریام. بۆن و بەرامەی وی ئاسوودەیی وێ دەدام. دوای تاوێک سەرنجی ئەوانی دیکەم دا. دڵخۆش بە دیداری ئەم هەموو خەڵکە، هێشتم یەک یەک ماچم بکەن. تەنانەت خەسرەویش. فریشتە بە پاڕانەوەوە گوتی. ئیدی کاری ئاوها نەکەیت ها، داماوت کردین، باوک و دایکت خەریک بوون دەمردن. ئاسی گوتی، بابە، ئەو بە هیچ شێوەیەک لە دوومان نەگەڕاوە. دوای دامرکاندنەوەی دەربڕینە سەرەتاییەکان، هەموو بۆ خانم و ئاغای کەریمیان دەڕوانی کە بە چاوی پڕ لە ئەسرینەوە تەماشای ئێمەیان دەکرد. دایکم چووە پێشێ، دەستی سودابە خانمی گرت و گوتی، شوکور بۆ خوا کە ئێوە دۆزیتانەوە، نازانن چیمان بەسەر هات. ئەمن تاکوو نووکە تەنانەت یەک شەویش لەم منداڵە دوور نەکەوتبوومەوە، مەرگم بە چاوی خۆم بینی. ئاغای کەریمی بەوە دەوروبەری ڕوانی و گوتی، ئەدی باوکی لە کوێن دەرێیە؟ ئەو لە بنکەکەدایە، خەریکی قڕە و هەرایە، ئەم چەند ڕۆژە بە ڕادەیەک لە باری دەروونییەوە داڕمابوو، بە دەست خۆی نییە. بەبی گوتی، خەریکە شەڕ دەکات کە بۆچی ئێمەیان دۆزییەوە؟ سودابە خانم بە دایکمی گوت، بەڵاگەردانی بدەن. دایکم ئەمنی بە سنگی خۆیەوە گوشی. ئەرێ بە دڵنیاییەوە، هێندەم نەزر و نیاز کردووە، نازانم لە کامیانەوە دەست پێ بکەم. بابا تووڕە و تۆسن لە بنکەکە بەدەرکەوت. دەمێ منی بینی کەمێک نێوچاوانی کرایەوە، گوتی، فەرموو خانم، ئەمەش کوڕەکەت. ویستی لە ئامێزی ویم دەربێنێ، خۆمم بە دایکمەوە نووساند، دەستە ڕاداشتکراوەکەی بەملاو ئەولایدا کەوت و ماچێکی پشت گەردنمی پێ بەس بوو. ئەویش سوپاسی خانم و ئاغای کەریمی کرد. سودابە خانم گوتی. پیرۆزباییتان لێ دەکەم، بەڕاستی شەهاب گیان جوان پەروەردە کراوە، چون شازادە چکۆڵەیەکی ڕاستەقینە ڕەفتاری دەکرد. ئەوەش بێژم ئێمە گەلێک خوومان پێوە گرت، مۆڵەتمان دەدەن جارناجارێ بێینە دیدەنی و سەردانی بکەین؟ غەریبی دەکەین. هەڵبەتە دەتوانن، ئێوە چاکەتان بەسەرمانەوەیە. ئاغای کەریمی دەستەکانی ڕاداشت، لە باوەشی دایەوە خۆم لە ئامێزی وی هاوێشت، چپاندی بە گوێمدا. بینیت بەڵێنەکەم بردە سەر و دۆزیمنەوە، ئێستا بە کەیفی؟ دەستەکانم لە دەوری گەردنی گرێدا، پێت خۆشە ناو بە ناو بە دووت بێم و بۆ گەڕان بڕۆین؟ سەرم بە ئاماژەی ڕازیبوون لەقاند، گۆنای ماچ کردم و لە عەرزی دانام. کەوابێ ماڵ ئاوا شازادە چکۆڵە. پاش خواحافیزی هەر کەسە و بۆ لای ئوتومبێلی خۆی ڕۆیشت، ئەمن دەستم لە نێو دەستی دایە تەماشای دواوەم دەکرد بۆ ئەوەی بە دەست ڕاوەشاندن بۆ دواجار ماڵئاوایی لە خانم و ئاغای کەریمی بکەم، ڕوخساریان خەمگین بوو، سودابە خانم هێشتا تنۆکێک ئەسرین لەسەر ڕوومەتی بوو. بەبی گوتی، داماوانە، ئێستا دەبێت بۆ ماڵە چۆڵەکەیان بگەڕێنەوە، ئەوان ئێمەیان خۆش دەویست، دڵنیام هەر وەکوو چۆن بیری منداڵەکانیان دەکەن، ئاوهاش تاسەی ئێمە دەکەن. دڵم داگیرا، دەستم لە دەستی دایە ڕاپسکاند و بۆ لای وانەغارم دا، دەموچاوی ئاغای کەریمیم کە بۆ من داهاتبۆوە ماچ کرد و بە پڕتاو بۆ لای دایکم گەڕامەوە. بابا سەراسیمە لەم ڕەفتارە نائاساییە بە ئاوایەکی تایبەت ماشای کردم، دەتگوت زللەیەکم بە بناگوێیدا کێشاوە. بەشی 32 شەهاب لە ماڵێ هەموو شتێک زۆر بە خێرایی گەڕایەوە سەر باری ئاسایی، ئارش سەرقاڵی خوێندنگە و وانە زۆر و زەبەندەکانی بوو، بابا لە پێناو قەرەبووکردنەوەی کارە جێماوەکانیدا شەوانە درەنگتر دەهاتەوە، شادی هەر وەکوو خۆی قسەخۆش، شاد و شەنگوڵ بوو، یەکبین قسەی دەکرد، دایە مەشغووڵی کاری لەبن نەهاتووی ناو ماڵ بوو کە لە سۆنگەی نزیکبوونەوەی جەژن بێکۆتاییتر دەهاتە بەرچاو، وەلێ شتێک لە دەوروبەرم گۆڕانی بەسەردا هاتبوو، پرسیارێک لە نیگاکانی هەموواندا دەخوێندرایەوە، لەم چەند ڕۆژی دوورییەمدا چیم بەسەر هاتووە؟ ئایا دووبارە ئەم کارە دەکەمەوە؟ گشتیان بە ئاوایەک دڵیان ڕادەگرتم و بە پارێزێکی فرەترەوە مامەڵەیان لە تەکدا دەکردم. دەکۆشام پشتگوێی بخەم و بە ڕووی خۆمیدا نەهێنم، کەچی لە خودی خۆیشمدا هەستم بە گۆڕانکارییەک دەکرد. هەمیشە لە زەینمدا بەراوردی نێوان ماڵی خۆمان و ئاغا و خانم کەریمیم دەکرد. پێم وابوو ماڵی وان ڕووناکتر و گەرموگوڕتر بوو. ئەوان وێکڕا شۆخییان دەکرد، دەمێ بۆ یەکدیان دەڕوانی، نیگاکانیان پڕ لە خەندە و سۆز بوون، گەرچی لەگەڵ هەموو ڕووداوێکدا منداڵەکانیان دەهاتنەوە یاد و ڕۆندک لە چاوەکانیان دەزایی، لێ لە ئێمە گەشتر بوون و ژیان لە چاوەکانیاندا شەپۆلی دەدا. سودابە خانم کاتێ کاری ناوماڵی دەکرد گۆرانی دەچڕی. لە سیمایدا دەتزانی چەند چێژ لە ئیشەکەی دەبینێت، دایکم لە کاتی کارکردندا هەمیشە مڕومۆج بوو، دیار بوو بە ناچاری و نەفرەتەوە کارەکەی بەجێ دەهێنێت، لەو ڕۆژانەدا لە گۆشە نەپەنییەکانی زەینمدا بەو باوەڕە گەیشتبووم کە ئەگەر دایکم بڕێک دڵخۆشتر بوایە. کەمتر خەم و کەسەری بخواردایە و ئاغای کەریمی باوکم بوایە، فرەتر ئاوڕی لە دایکم دەدایەوە و ئێمەی زیاتر خۆش دەویست. خاترجەم بووم تا ئێستا دەمتوانی قسان بکەم. ڕۆژگار بە بێ هیچ ڕووداوێکی سەرنجڕاکێش گوزەرا، ئیدی کەس سەبارەت بۆ فێرگەچوونی من و ئەو بابەتانە نەدەدوا، چەند جارێک ئاغای کەریمی و سودابە خانم بە دوومدا هاتن و بۆ گەڕانیان بردم، لە یاوەری ئەواندا زۆر ئاسوودە بووم. دەمزانی هەروەکو ئەوەی هەم خۆشیان دەوێم، هیچ چاوەڕوانییەکیان لێم نەبوو. لە دوای گەڕانەوەم چەند کاژمێرێک ڕۆ دەچوومە نێو ئەو ساتە خۆشانەی لەگەڵ ئەواندا بووم، لێ ئەو گەڕانانە زوو کۆتاییان پێ هات. بابا بە ساردوسڕی لەگەڵیان دەجووڵایەوە و بە ئاوایەک تێیگەیاندن کە ڕازی نییە من ئاموشۆی ئەوان بکەم. من بیرم دەکردن. بە وشیارییەوە لە ڕۆڵی باوکم لەم پێبڕینە دۆستانەییەدا بەڵگەیەکی دیکەم بۆ سەلماندنی دوژمنایەتیی لەتەکمدا بەدەست هێنا. لە ڕۆژێکی کۆتای ساڵدا سودابە خانم تەلەفۆنی کرد و داوای لە دایکم کرد بۆ سەردانم بۆ ماڵمان بێن. بابا قەیرێک لەگەڵ دایکمدا دەمەقاڵەی بوو کە چما بیانوویەکی نەهێناوەتەوە و ڕێگری لە هاتنی وان نەکردووە. دەمی هاتنیان بە سارد و سڕی پێشوازی لێکردن. ئەمن بۆ قەرەبووکردنەوەی ئەو بەخێرهاتنە دەستەکانم واڵا کرد و خۆم لە ئامێزی ئاغای کەریمی هاوێشت. بە جووڵەیەکی نمایش ئامێز گۆنایم ڕامووسی. بابا دوژمنکارانە تەماشای دەکردین. خۆم زیاتر بە ئاغای کەریمییەوە نووساند. بابا پیشی دەخواردەوە و منیش بە ڕادەیەک ئۆخژنم پێدا دەهاتەوە و چێژم دەبرد. ئەوان بووکەڵەی پیاوێکی ئاسنینی قەبەیان بۆ هێنابووم. هەستم بە شانازی دەکرد. بۆ یەکەمین جار بە تەنێ من مایەی سەرنج بووم. تەنیا من. پیاوە ئاسنینەکەم لە باوەشدا گرت. دەستم پێدا هێنا. بابا بە بەدفەڕییەوە گوتی، هەرچییەکی بۆ دەکڕین زوو تێکی دەشکێنێت، ئیدی ئەمەیان نەشکێنی ها! ئاسی گوتی، چ گەوجێکە، ئێمە کەیفمان بەمەیاندا دێتەوە نایشکێنین. ئەوانی تێکیان دەشکێنین. ئەو لەیستۆکانەن کە خۆی دەمێ گەرەکی بێت کەرمان بکات بۆمان دەکڕێت، ئێمەش ورد و خاشیان دەکەین بۆ ئەوەی خەفەت بخوات، وەلێ کانێ لەیستۆکی ئەمان تێک نادەین چونکێ خۆشیان دەوێین. بە ڕادەیەک شادمان بووم نەمزانی ئەوان بۆ ماڵئاوایی هاتوون، دەیانویست بۆ سەردانی منداڵەکانیان بۆ دەرەوەی وڵات بڕۆن و ڕوون نییە ئایا جارێکی تر دەیانبینمەوە یان نا. بەشی 33 شەهاب جەژن بۆنەیەکی درەخشاوە و وریشەدار بوو، چەندی نزیکتر دەبەوە دایە دڵخۆشتر دەهاتە بەرچاو، فرەتر دەخەنییەوە و کەمتر شەکەتی دەردەبڕی. بە شادمانییەکەی وی، ماڵەکە ڕەنگوڕوویەکی تری لە خۆ دەگرت. ڕۆژ ڕووناکتر دەبوو، کێشە و گرفتەکان کاڵتر دەبوونەوە. جۆرە شەوق و شەماڵێکی نەپەنی لە دەروونماندا شکۆفەی دەکرد. دایکم بە وردی ئەو پارانەی لە قوتووی جۆراوجۆردا لە کون و کەلەپەری جیاوازدا پاشەکەوتی کردبوون، کۆی دەکردنەوە، بۆ بانک دەڕۆیی، یەکبین پارەکەی دەژمارد، هاوکات لە پاڵ دیاری جلوبەرگی جەژنی دەکڕی. بە پارێزەوە دەقی دەکردن و لە چەمەداندا دایدەنان بۆ ئەوەی چرچولۆچ نەبن، هەندێکیانی وەکوو ڕازێک لە بێخی جانتاکەدا دەشاردنەوە و تەنانەت بە بابەشی نیشان نەدەدان. ئەو ڕووداوە خۆشەی ساڵێک چاوەڕوانیمان بۆ دەکێشا، لە پشووی سەری ساڵدا بەدی دەهات. ڕۆژێک دەمێ بابا بە بلیتی شەمەندەفەرەوە بۆ ماڵێ هات، دایە بێ ویستی خۆی لە خۆشییاندا دەیقیژاند. ئێمەش بە دەوریدا دەخولاینەوە، هەڵبەز و دابەزمان دەکرد. پێکەنینێکی بێ هۆ لە سەر سیمای دانەدانەمان ڕوونیشت. بە دیاریکردنی ڕۆژی گەشتەکە ژمارەی پێچەوانە دەستی پێ دەکرد. دەتگوت لە ناو گەردوونەیەکی ئەفسووناویدان. گەردوونە ئەمێرێکی خڕە چەند تۆپێکی ژمارەداری تێدەکرێت بۆ مەخت گرتنەوە هەڵی دەسوڕێنن. ترپەی ژیان بە خورپەتر و ئاهەنگی چالاکییەکان پڕتاوتر دەبوو. هەینێ بۆ لای وێستگەی شەمەندەفەرەکە دەڕۆیشتین، دڵم خۆشبینانە لێی دەدا. ئەم مارە درێژە ئاسنینە بەلامەوە ترۆپکی جوانی و پتەوی بوو. بە چواردەوریدا دەنگێک، بۆن و دووکەڵێکی تایبەتی خەونئاسا دەسووڕایەوە. بە وردی تەواوی گۆشە و بەشەکانیم دەپشکنی، ڕۆدەنیشتم و دەکۆشام ژێرەکەی ببینم. بە ڕوانین بۆ ڕاهێڵە پۆڵایینە لە ڕۆن هەڵکێشراوەکەی و وردە بەردەکەی نێوانیاندا تووشی سەرگێژکە دەبووم. لە وێنای کەوتنە نێویان هەڵدەلەرزیم. پێم خۆش بوو دەستی پێدا بهێنم، لەگەڵ ویدا ببمە یەک جەستە و هەتا هەتایە لە ناو دەروونی ئەم ئاژەڵە مەزنەدا بەرەو جیهانی دوور، گەرم و سیخناخ لە سۆز سەفەر بکەم. ترۆپکی بزوێنەر ئەو دەمەی بوو کە شەمەندەفەرەکە بە جمانێک و شووتێک دەستپێکی گەشتەکەی ڕاگەیاند. لەم ساتەوەختەدا خۆم بەرەو قەراغی پەنجەرەکە دەگەیاند. پێیەوە دەلکام، تەواوی جەستەم دەبوو بە چاو و تەماشای ئەو دیمەنانەی دەکرد کە بە پڕتاو لە گوزەرکردندا بوون. هەموو شتێک سەرنجڕاکێش و دڵڕفێن بوو. ئێستا ئیدی بابا، کە لە دەمژمێری ڕابردوودا لە پێناو گەیشتن لە کاتی دیاریکراو و جێبەجێکردنی کەلوپەلەکاندا گەلێک تەقەلای دا، هێدی هێدی هێور دەبۆوە، چونکوو پەڵە خۆی بە سەر قەنەفەکەدا دەخست. زەردەخەنەیەکی دەخستە سەر لێوانی و بە دایکمی دەگوت، باشە خانم، چیت بۆمان لێناوە بیخۆین؟ ئەم کاتانە لەو ساتە ناوازانە بوون کە بابە پڕقسە دەبوو، بۆ ئارش باسی وێستگەکانی نێو ڕێگا، شێوازی وەگەڕکەوتنی شەمەندەفەر، ژمارەی تونێلەکان، تەرزی بنیاتنانیان و شتی دیکەی باس دەکرد. بابەتگەلێک بەلای منیشەوە فرە سەرنجڕاکێش بوون. گوێیەکانم هەڵدەخست، بەبێ ئەوەی بۆیان بڕوانم، هەموو گفتوگۆکەیانم دەژنەفت و لە زەینمدا دەمپاراست. گەرەکم نەبوو وی بزانێت کە قسەکانی بەلامەوە گرینگن، چونکە بۆ من باسی نەدەکرد. منیش خۆم نەبان دەکرد، وەهام نیشان دەدا کە هۆشم لە شوێنێکی دیکەدایە. لە هیچ هەلومەرجێکدا یاساکانی ئەو جەنگەی بە خۆم سازم کردبوو لە بیرم نەدەکرد. باشوور وەکوو هەمیشە گەرم و دڵگیر بوو. ئاو و هەواکەی ئاوێتەی بۆن و بەرامەی سۆز و خۆشەویستی بوو. لەم شوێنەیدا ئاتاجی ئەوە نەبووی لە سۆزداری و دڵخواز بوون بدوێی، منداڵێکی بێ کەموکوڕی و زرنگ بی، بە تەنێ لە بەر ئەوەی نەوەی ئەوانی. ئیدی ئامێزت بۆ واڵا دەکرایەوە، بە شانازییەوە بە خەڵکیان نیشان دەدای و دەیان ناساندی. نیگاکان نەرم و نیان و زار سەرشار لە وشەی ئەڤین بوون. وشەگەلێک لە ژنەفتنیان تێر نەدەبووم. دایە گەورەکەی ئێرە ناوی بیبی بوو. بە پێچەوانەی دایە گەورەکەی ئەوێ، ئەم بێ پەروا و پڕ بە دڵ منداڵەکانی لە باوەش دەگرت و خۆشەویستی خۆی لە ترسی چاوی پیس نەدەشاردەوە. بە خەندەوە قوربان و باڵاگەردانمان دەبوو، لەوە نەدەترسا لە شکۆی کەم بێتەوە. ئەو شتانەی لە ساڵێکدا بۆی کۆکردبووینەوە فڕێی دەدایە کۆشمانەوە. تاوکە درشت و مزرەکانمان دوور لە نیگاکانی بابا کە لەو بڕوایەدا بوو دەبێتە هۆی ئازاری دڵ، دەخوارد. لە سایەی سەوزایی دار و درەختاندا، سەراسیما بە بۆن و بەرامەی خۆشی بەهارانەی نارنجدا کایەمان دەکرد. هەمیشە دەوروبەرمان قەرەباڵغ بوو، لەم شارەوە بۆ ئەو شار دەڕۆیشتین، هەمووان ئامادە بوون بۆ ئەوەی زێدەتر دڵخۆشمان بکەن. لەو دەمەیدا پێم وابوو دانیشتوانی ئەم گۆی زەویە لە میوانییەکی هەمیشەییدان، لە پشوودان و هەوای دڵگیری بەهاری هەڵدەمژن. دایکم فرەوێژ دەبوو، دەتگوت تەواوی قسەی ساڵێکی کۆکردۆتەوە بۆ ئەوەی لە هەفتەیەکدا هەڵیڕێژێت. تەنانەت بابەی کەمدوو وردەکۆڵ نەیدەتوانی ئاوڕ لەم هەموو سۆز و میواندارییە گەرم و گوڕانە نەداتەوە، لەگەڵ خاڵۆکانم دەدوا، بە شۆخی و گوڵمەزەکانیان دەخەنییەوە. لەوێندەرێ هەستم بە ئاسوودەیی دەکرد، لە لاڵییەکەم قەڵس نەبووم. ئەوان لێم تێدەگەیشتن. بێتواناییم لە قسەکردندا بە ڕادەیەک بێبایەخ دەبوو، ئیدی بەهای خۆی لەدەست دەدا. دەمێ بیرم لەوە دەکردەوە دڵپەشێو نەدەبووم. ترس و بیم داینەدەگرتم. دەمزانی کەس گاڵتەم پێ ناکات. شتەکانم بە هێوری لە ژێر لێوان دەگوتنەوە. وەلێ ڕۆژگار گەلێک کورت بوون. بەر لەوەی ئامادەی بەیانکردنی بم، گەشتەکەمان بە کۆتا گەیشت و دەشیا بۆ ژیانە کپ و خەمگینەکەی خۆمان بگەڕێینەوە. لە ڕۆژانی بەراییدا ماڵەکەمان دڵگیرتر بوو، دایکە ئاهی هەڵدەکێشا و بە گوێگرتن بۆ گۆرانییەکانی ناوچەی خۆیان لە بیر ڕادەچوو. ئەو هەرگیز نەیدەویست لە گەڵ ئەم دوورییە ڕابێت. باباش کە هۆکاری خۆی هەبوو بۆ بەسەربردنی ژیان لێرەدا، هاوکاری نەدەکرد. ڕۆح و ڕەوانی، خۆشی و زمانەکەی خۆی لەوێندەرێ لەو شارەدا جێ دەما و لێرەدا لە تەنیایی و نامۆیی و بێ هاوزمانی بەو لاوە هیچی تری شک نەدەبرد. بابا دووبارە بە کاری بەردەوام سەرقاڵ بوو، گفتوگۆ سەهۆڵ ئاساکانی ناوماڵ هیچ ئارەزوویەکیان بۆ قسەکردن نەدەوروژاند. لە فکران ڕادەچووم داخۆم چما بابەی ئارش و ماڵباتەکەی فێری قسەی خۆشی پڕ سۆز و خۆشەویستی نەکراون، ئەگەر ئەو لەگەڵ دایە قسەی بکردایە بەو بە ئێمە ئازیزەکەم. بە قوربان و گیانەکەمی بگوتبایە، دایکم بەو ڕادەیە خەمبار و گۆشەگیر نەدەبوو، ڕەنگبێ ئەمنیش بمتوانیبایە قسان بکەم. ئاسی دەیگوت. ئەو دەزانێت کاتی خۆی بە دایە گوتووە، بۆیە ئەو بۆتە هاوسەری. لێ چیتر گەرەکی نییە بێژێت. بەبی بە سەرسوڕمانەوە دەیپرسی، ئاخر بۆچی؟ لە سۆنگەی ئێمەوە چونکوو دایە منداڵی وەکوو ئێمەی هەس. ئارش جارێکی دی بە سۆراغی کتێب، پەڕاو و وانە جۆراوجۆرەکانی دەچوو. قەلەندەر خۆی لە بەیەکەم دەرچوون بەولاوە هیچ هەڵبژاردەیەکی دیکەی نەبوو، ئەو دەبوایە بلیمەت و هەڵکەوتوو بێت بۆ ئەوەی قەرەبووی شەرمەزارییەکەی بابە بە بوونی منداڵێکی کەمئەندامی وەکوو من بکاتەوە. منداڵی ئارش لە ژێر ئەم بارە قورسەدا پلیشابۆوە، ئینجا دەیویست نەوجەوانی و گەنجیشی بباتەوە. ئەویش هێدی هێدی خەریک بوو پێکەنین و قسە خۆشەکانی لە زەینیدا کاڵ دەبوونەوە. بە تەنێ شادی هەر وەک خۆی بوو. دڵی بە هەر چییەکەوە بوایە دەیکرد. کەس چاوەڕوانییەکی ئەوتۆی لەو نەبوو بواری هەبوو یاری بکات، پێ بکەنێت و منداڵێکی بەختەوەر بێت. ئەمن لە ماڵێکی ئەوهادا حەوجەم بە قسەکردن نەبوو، تەواوی ئەو شەوق و شەماڵەی لە دوو هەفتەی باشووردا بۆ دەربڕین و بەیانکردن هاتبوونە کایەوە، بە سانایی لە مردندا بوو. بەشی 34 شەهاب لە نێوەندی بەهارێدا پێوەندییەکی تەلەفۆنی هەموو ژیانی شێواندین، دایە وەکو دێوانە هاوار و زەنای دەکرد و دەگریا. فەتانە و فریشتە بۆ ماڵمان هاتن، قەنداویان بە دەم دایکمەوە کرد. بابا لە نێوەندی ڕۆژدا بۆ ماڵێ هاتەوە، دایە بە دەم گریانەوە گوتی، باوکم، باوکم تەندروستی خراپە، دەشێت بڕۆم. بابا دەستی دایکمی گرت و گوتی، زۆر باشە، لە بەردەم منداڵەکان وا مەکە، فریشتە گیان، دەکرێت منداڵەکان بۆ ماڵی خۆتان ببەی؟ ئەمن غارم دا و خۆم بە سەر پێیەکانی دایکدا خست. دایکم بایەخی پێ نەدام. بابا دەستی گرتم و بە دەستی فریشتەی دا. فریشتە لاواندمیەوە و بە دەیان وادە و پەیمان بردمیە دەرێ. فەتانە خانمیش شادی لە باوەش گرت و بۆ ماڵی مامم هاتین. لە ماڵی مامم هەمووان پچە پچیان بوو. لە کون و قوژبن دەوێستان و بە وردی قسەکانیانم دەژنەفت و ئاماژەکانیانم دەخستبووە ژێر چاودێرییەوە. فریشتە گوتی، ئێوە دڵنیان؟ مریەم دەیگوت تەندروستی باش نییە. وایە، ئەوەیان بە مریەم گوتووە. لێ هەینێ تەلەفۆنیان بۆ ناسر کردبوو، گوتبوویان تەواو بووە. وای مریەمی بەدبەخت، ئێستا بە هەزار خۆزگە و هیواوە دەڕوات، کەچی کاتێک دەگاتە ئەوێ، هەموو شتێک تەواو بووە، جا چەندیش باوکی خۆش دەویست. ئاسی گوتی، تێگەیشتی، باوکی دایە تەواو بووە. سیما پڕ سۆزەکەی باپیرەم لەبەر چاو بەرجەستە بوو. ئەو دەمەی لەوێندەرێ بووین هەموو ڕۆژێ بۆ بازاڕی دەبردین و ساردەمەنی بۆ دەکڕین، بەبی گوتی، دەزانیت تەواو بووە یانی چی؟ مانای وایە مردووە. لە تەواوبوون باشتر تێدەگەیشتم وەک لە مردن. ئەو شتەی تەواو دەبوو بۆی هەبوو جارێکی تر سەر لە نوێ دەست پێ بکاتەوە. لە ئاوەزدا سەرگەردان بووم. ئاسی گوتی. ئێستا دایکت دەیەوێت بۆ ئەوێندەرێ بڕوات، جارێکی دی سواری شەمەندەفەر دەبین. جۆش و خرۆشی ڕۆیشتن بۆ ماڵبەندی، دلۆڤانی، خەمی مەرگی یاخود تەواوبوونی باپیرە کە دروست تێنەدەگەیشتم چییە، کاڵ کردەوە. وەلێ نەمدەزانی بۆچی بۆ ماڵی ماممیان ناردین. بەبی گوتی. بیرت نەچێت لەو نوقڵانەی دایە لە ناو یەخچاڵەکەدا شاردویەتیەوە بۆ منداڵەکانی خاڵووی بەرین. بەڕێ کەوتم بە هێوەری دەرگەی هۆڵەکەم واڵا کرد و ڕێگەی ماڵێم گرتە بەر، بیرم لە وشەی مەرگ دەکردەوە و نیگەرانییەکی سەیر ناخمی داگرت. بەبی گوتی. لە بیرتە دایە گوتی، مردن وەکوو خەوتن درێژخایەنە، پێت وایە چەندی دەخایەنێت؟ ئاسی گوتی، هەر زۆر، وەکوو خەوتنی ئاسایی نییە، دەبێت بڕوات لە شوێنێکی تایبەتدا بنوێت. وەکوو کوێ؟ وابزام شوێنێکی چوون نەخۆشخانە. دەکرێت بڕۆینە دیدەنی؟ نازانم. گەیشتمە ماڵێ دەرگاکە داخرابوو، دەستم بە زەنگەکە نەدەگەیشت، بە مشت بەربوومە وێزەی دەرگاکە. دایە هەمیشە دەنگی لە دەرگەدانی منی دەناسی و یەکەوڕێ بۆی دەکردمەوە، کەچی ئەمجارەیان دەنگ نەبوو، بە لەقە بە دەرگاکەمدا کێشا. لەسەر زەوییەکە تەخێڵ بووم و لە ژێر دەرگاکەوە تەماشام کرد. تایەی ماشێنەکەی بابم نەبینی، ئەی باشە ئەمانە بۆ کوێ چوون؟ دایکم هەرگیز بەیانیان بە بێ من بۆ هیچ شوێنێک نەدەڕۆیشت. پیش گەرووی گرتم، ئەمجارەیان بە ڕک و گریانەوە بە شەق لە دەرگاکەم دا، فریشتە بە شڵەژاوی لە ماڵ وەدەرکەوتبوو، قۆپچەی باڵاپۆشەکەی کرابۆوە، لەچکەکەی گرێ نەدابوو، بۆ لای من هەڵات، ئامێزی لێ وەرهێنام و گوتی. شەهاب گیان بۆ بەبێ ئیزن لە ماڵ هاتیتە دەرێ؟ وەرە با بڕۆین. دەستم لە دەستی ڕاپسکاند. کەس لە ماڵتان نییە. باوکت دایکتی بۆ شوێنێک بردووە و لێ دەگەڕێتەوە. وەرە عەزیزەکەم وەرە بڕۆین. پێت خۆشە بۆ یاریگە بڕۆین؟ دوای نیوەڕۆ دەتبەم. لە بیرتە پار ڕۆیشتین تۆ سواری چەرخ و فەلەک بووی؟ چەندت کەیفی پێ هات؟ هەتاکو لەوێ دێینەوە باوکیشت دەگەڕێتەوە، بەڵێنت دەدەمێ شەو لە ماڵی خۆتان دەنوویت. هێور بوومەوە، لە ڕاستیدا هیچم لە دەست نەدەهات، لێگەڕام فریشتە بەرەو ماڵی مامم بەرێت، شادی بە خەیاڵیدا نەدەهات. لەگەڵ فەتانە خانم کاری دەکرد، لێ ئەمن نەمدەتوانی لە غایری ئەو کارە سەیری دایکم کردبووی بێمە دەرێ. مەگەر ئەو نەیدەویست بۆ لای باپیرە بڕوات؟ ئەدی ئێستا بۆ کوێ چووە؟ دەشێ چەمەدانەکانی ئامادە بکات، دەبێت جلوبەرگەکەی ئێمە کۆ بکاتەوە. بەبی گوتی، ڕەنگبێ ڕۆیشتووە خەڵات بکڕێت. دایکم مانگێک بەر لە سەفەری جەژن کەلوپەلی بۆ منداڵەکانی وێندەرێ دەکڕی کە ناوێکی سەیریشی هەبوو. ئەمن پێم دەگوتن خەڵات و بە پێچەوانەی خەڵاتەکانی دی بۆ ئەم شتانە نە بەرهەڵستیم دەکرد نەش ئێرەییم دەبرد. تەنانەت خۆمیش بە شەوقەوە لە دابەشکردنەکەیان هاوکاریم دەکرد. دوای نیوەڕۆی ئەو ڕۆژە مامۆ گیان بۆ یاریگەی بردین، سواری زۆربەی یارییەکان بووین، وەلێ من ئۆقرەم نەبوو، خەمێک ئازاری دەدام. دەمی شەوێ گەڕاینەوە، شادی لە باوەشی فەتانە خانم خەو بردبوویەوە. پێڵاوەکانی لە پێیوە دەرهێنا و لەسەر سیسەمەکەی خۆیان خەواندی. بەلامەوە سەیر بوو، فریشتە دەستی گرتم و گوتی. وەرە با بۆ ماڵی خۆتان بڕۆینەوە، وێدەچێ باوکت هاتبێتەوە. دەستم ڕاپسکاند، غارم دا بۆ ئەوەی شادی هەڵسێنم و لەگەڵ خۆمدا بیبەمەوە. فەتانە خانم بە تووڕەییەوە وتی، دە مەکە، منداڵەکە ڕادەبێ. فریشتە لە مەبەستم تێگەیشت و گوتی، شەهاب گیان نیگەران مەبە، شادی ئەمشەو لێرە دەنوێت. سەرم ڕاوەشاند و دووبارە حەوڵم دا بەرەو لای شادی بڕۆم، فریشتە دەستی ڕاکێشام. دایکت بە خۆی مۆڵەتی داوە تا ئەو ماوەیەی ئەو لەوێ نییە شادی لای ئێمە دەمێنێتەوە. بە ترس و سامێکی فرەوە بۆیم ڕوانی، یانی چی ئەو نییە؟ مانای وایە نامانەوێت شادی بۆ ماڵ باپیرە بەرین؟ بۆچی دایکم ئەم کارە بێ بەزەییانەیە لە هەمبەر شادی دەکات؟ ئاوەزم ئاڵۆز و پەشێو بوو، بەرەو لای ماڵی خۆمان غارم دا، مامم و فریشتەش بە دوومدا هاتن، لەگەڵ یەکەمین لێداندا ئارش دەرگەکەی واڵا کرد، ئۆتۆمبێلەکە لە حەوشەکەدا بوو، بابە هاتە پێشێ، ئەمن هەڵاتم، بە ژێر دەستیدا چوومە ژوورێ، هۆڵەکە موبەق و ژوورەکەی ئارشم لە نهۆمی خوارەوە پشکنی، بە پەلە ڕامکردە سەرێ، دەرگەی ژوورەکەی دایکمم کردەوە، گڵۆپەکە هەڵکرابوو، جلەکان لەسەر سیسەمەکە پەرش و بڵاو بوون، دەرگەی کەنتۆرەکە واڵا بوو، لێ دایکم دیار نەبوو، سەیرە! سەرێکم بۆ پێشا و گەرماوەکەش کێشا، کەچی لەوێ نەبوو، ترس و بیم تەواوی جەستەی داگرتم، نەبادا ئەو ڕۆیشتبێت. چما دەبێت دایە بە بێ من بڕوات؟ بۆ حەوشە گەڕامەوە. بابە، مامم، فریشتە و ئارش لەسەر لاتەختەکە دانیشتبوون. بابە گوتی، بەخت یاوەرمان بوو، بە هیچ شێوەیەک بلیت دەست نەدەکەوت. هەموو پەروازەکان پڕ بوون. لە هێکڕا چاوم بە حیسام حەزرەتی کەوت. دێتەوە یادت؟ ئەوەی لە ئەمیریە هاوسێمان بوو. نازانم لە فڕۆکەخانەدا چ کارێکی بەدەستەوەیە، خودا ناردی، داماوە کە بەسەرهاتەکەی 20، چوو بلیتێکی بۆ پەیدا کردین، سەرەنجام پێش دوو دەمژمێر سەفەری کرد. پێم گوت کە گەیشتی تەلەفۆنمان بۆ بکە، گەلێک دڵی لای منداڵەکان بە تایبەتی شەهاب بوو، دەترسێت من دەڕۆستی نەیەم. بڕوام نەدەکرد، کەواتە دایە ڕۆیشتووە و منی بە باوکی ئارش سپاردووە، چما شتی وا دەبێت؟ فریشتە هەڵگەڕایەوە. ئەمنی بینی و گوتی. شاهاب گیان بێ بۆ ئێرە، وەرە کوڕی باش، دایکت زوو دێتەوە، ناچار بوو بڕوات، ئاخر تەندروستی باوکی خراپە، دەمێ دەگەڕێتەوە یەک حەمکە دیاریت بۆ دێنێت. بە هەموو توانامەوە دەرکەی هۆڵەکەم لێکدا، هەڵاتم، سەرکەوتمە سەرێ و دەرکی ژوورەکەم داخست. چ ناپاکییەک! دایە ئەمنی بە دەست باوکی ئارش سپاردووە و ڕۆیشتووە، ئەدی نایەتەوە یادی، ئەو گەرەکی بوو بۆ خوێندنگەیەکی هەندەرانم بنێرێت، ئەی نەیزانی دەمێکی ون بووم بە دووم نەگەڕا، تاوەکو ئاغای کەریمی ئەوانی دۆزییەوە. کاتێ دۆزرامەوە هەموو دڵخۆش بوون بە تەنێ ئەو نەبێت، کە چووبوو لە گەڵ پۆلیسەکان بە شەڕ بێت، هەستم کرد لەم جیهانە مەزنەدا تەنهام. بە کەوش و جلەکانمەوە خۆم خزانە ژێر لێفەکە و نەپەنی بووم. بابە هاتە سەرێ، دەرگەی ئۆدەکەی واڵا کرد، ڕووم لە دیوارەکە کرد و چاوەکانم توند نووقاندن. لێفەکەی لابرد، لە ڕەخی سیسەمەکە ڕۆنیشت، پێڵاو و گۆرەوییەکانی لە پێمدا کەند و وەلای نا. ئەگەر دایکم بوایە ماچێکی گۆناشی دەکردم. لەو ساتەدا چەندم حەوجێ ئەو ماچە بوو، تەنانەت ئەگەر لە باوکی ئاریشیشەوە بوایە. ئاریشیش هات و گوتی، چلۆن بەم دەم و دەستە خەوی لێ کەوت؟ باوکم گوتی، ئیدی منداڵە، خەنی لە خۆی هیچ نازانێت، شەکەتیش بوو، لە بەیانییەوە لە میوانی بووە، بۆ یاریگەش ڕۆیشتووە. مامت گوتی نانی شێوانیشی خواردووە. ئاخر جلەکەی نەگۆڕیوە، ددانی نەشوشتووە، دایە هەرگیز نەیدەهێشت ئاوها بخەوێت. باوکی ئارش گوتی، لێی گەڕێ بابە گیان، با شەوێکیش ئاوها بنوێ، بە خۆشم خەریکم لە ماندووییدا گیانم دەردێ، ئەتۆش بڕۆ بخەوە، سبەی خوێندنگەت هەس. ئەرێ، ئەی ئەمە چی لێ بکەین؟ باشە، دەمێکی ویستت بڕۆی، ئەم لە ماڵی مامت دابنێ. گڵۆپەکەیان کوژاندەوە، دەرکەی ژوورەکەیان داخست و ڕۆیشتنە دەرێ، لێفەکەم لە بان خۆم لابرد، ژوورەکە چەندی تاریک و تنۆک بوو. بابا لە بیری چووبوو لامپە بچکۆلانەکە هەڵکات. ئاسی گوتی. ئەو بۆی گرینگ نییە ئێمە لە نێو تاریکاییدا زەندەقمان بچێت و بمرین، ددانەکانمان کرم بیخوات، بە جلوبەرگی پیسەوە بخەوین و نەخۆش بکەوین. ڕەنگبێ پێیشی خۆش بێت. فرە غەریبی دایکمم دەکرد. وێڕای ئەوەی لێی دەهری بووم و نەمدەتوانی لە ڕۆشتنەکەی ببەخشم، لێ هێشتا بە هەموو بوونمەوە خۆشم دەویست. دەشمزانی ئەویش منی خۆش دەوێت، کەواتە دەبوو لە خراپییەکانی ببوورم. ئەسرینەکەم بە سەرینەکە سڕییەوە و سەرم لە نێویدا حەشاردا بۆ ئەوەی کەس دەنگی گریانەکەم نەبیستێت. ڕۆژی دواتر سەرگەردان و بێ خۆڵق لە ماڵی مامەم دەسووڕامەوە، نەمدەتوانی دایکم لە زەینم دوور بخەمەوە. بۆچی ئەمنی لەتەک خۆی نەبرد؟ ئیدی من منداڵێکی باش بووم و خراپکاریم نەدەکرد. شەو بابا بە دوومان هات و بۆ ماڵێی بردینەوە. چەند دانە هێلکەی سوورەوە کرد کە بنەکەی سووتاو و ڕووەکەی خاو بوو. دەمم بۆ نەبرد. بابە گوتی، شەهاب بۆچی ناخۆی؟ بخۆ. سەرم داخست. گەرەکتە شتێکی دیکەت بدەمێ؟ بە سەرسوڕمانەوە بۆیم ڕوانی. نەرم و نیان بووبوو. باشە. چیت دەوێت؟ بێژە با بتدەمێ، باشە؟ دۆش دامام و بابە درێژەی پێ دا. لەمەولا ئەوەی کارێکی هەیە دەشێ پێم بڵێت بۆ ئەوەی بۆی جێبەجێ بکەم. ئاوها. ئارش تۆ چیت گەرەکە؟ نان. شادی ئەتۆ چیت دەوێت؟ ئاو. فەرموو شەهاب ئەتۆ چیت دەوێت؟ بێژە تا بتدەمێ. هەرچییەکت بوێت پێتی دەدەم. شتی جۆراوجۆر لە هزرمدا دەخولانەوە. ئاسی گوتی. بەو ئاوایە گەرەکییە لە برسان بمانکوژێت. ئەو دەزانێت ناتوانین قسان بکەین. بە قینەوە لە جێیەکەم ڕابووم. کورسییەکە کەوت. بە تاڵوکە و خێرا بۆ سەرێ ڕۆیشتم. لە پشت دەرکە داخراوەکەی ژوورەکە هێور بوومەوە. لەو ڕۆژەوە شەڕەکەمان بە ئاشکرا بوو. هەرچەند بابە پێداگری لەسەر قسەکردنم دەکرد، ئەمن سەرسەختانەتر بەرگریم دەکرد. ئەو دەیگوت، چیت پێویستە بیڵێ، بۆت دەکڕم، هەرچیت دەوێت بۆت دەکەم، بەس بێژە. چاوم لە خواستەکانم دەپۆشی، تووڕە و تەنگەتاو دەبووم و هیچم نەدەگوت. ئاسی دەیگوت، ئەتۆ بزانە، دەتوانێت ئەم هەموو شتانەمان بۆ بکڕێت ها، وەلێ چونکو قسان ناکەین، نایکڕێت. بەم ئاوایە لە هەموو چرکەیەکدا بایەخی قسەکردن ڕەهەندگەلی فراوانتری لە خۆ دەگرت و ترس و شڵەژانی پتر دەکردم. لە چوارەمین شەوی پێواری دایەدا، بابا ئێمەی بۆ سەندەویچ فرۆشێکی خۆش برد. کە تازەیی لە نزیک ماڵماندا کرابۆوە. ئەمن زۆرم حەز لە سەندەویچ بوو، کەمێک پەسنی خواردنەکانی ئەوانی دا و پاشان گوتی، هەر یەکە بێژێت چی دەوێت تاکوو بۆی بکڕم. ئارش تۆ چیت دەوێت؟ هەمبەرگر. شادی ئەتۆ چیت گەرەکە؟ هامبلگر. ئافەرین. دڵم بە توندی لێی دەدا، گەلێکم برسی بوو. بۆنی خۆشی هەمبەرگەر ئیشتیامی کردبۆوە. ئەی کاکە شەهاب! تۆ چیت دەوێت؟ حەپەساوە بڕوا نەکەر ناهۆیم ڕوانی. باشە ئەو منی بۆ ئێرە هاورد بۆ ئەوەی سەیری نان خواردنی ئەوانی دی بکەم و بە برسیەتی بمێنمەوە؟ بێژە کوڕم تەنیا یەک وشە بڵێ، هەم، بەر، گەر، تا بۆت بهێنم. جا نازانی چەند بەتامە، تووڕە و خەیدی پشتم لێ هەڵکرد، خەریک بوو پیش بمخنکێنێ لە بەلەزەت نان خواردنەکەی خەڵکی ئاو لە دەمم زایی. تەنیا بڵێ هەم ئەمن تێدەگەم چیت دەوێت ئینجا دەڕۆم بۆت دەهێنم. لێوم بزواند، بە بی گوتی. وایە دروست ئێژێت، ئاماژەیەک بکە بۆ ئەوەی بزانێت چیت دەوێت، چلۆن بزانێت حەزت لە چییە؟ بڕوانە چەند بەتامە، یەڵا ئەمن فرە برسیمە. بە شەرم و دڕدۆنگییەوە ئاماژەم بۆ ئەو منداڵەی لەسەر مێزەکەی پاڵ دەستمان دانیشتبوو کرد. بابا دەکۆشا هێور بێت، لێ دەنگی لەرینەوەیەکی تێدا بوو. نا ئاغا، وا نابێت. ئەتۆ زمانت هەیە، دەشتوانی قسان بکەی. زارت بکەوە و شتێک بڵێ. بە هێما و ئاماژە قبووڵ نییە. ئارش کەوتە ناوبژی. ئەرێ بابا، مەگەر گوێت لێ نەبوو ئێستا شەهاب گوتی هەمبەرگەر؟ لەسەرخۆ گوتی، لێ من ژنەفتم. هەمان هەمبەرگەری بۆ داوا بکە. کەڵکی نییە، دەشێ بە دەنگی بەرز بیڵێ بۆ ئەوەی بیبیستم. ئاسی گوتی، بڕوانە، ئارشیش دڵی پێمان سووتا، کەچی ئەو سۆزی نابزوێ. ئەگەر لە برسانیشدا بمرین، قسەی لەگەڵ ناکەین. هەر ئەو قسە و هەڵسوکەوتانە بوو کڵۆمی زارمی دەم بە دەم توند و تۆڵتر دەکرد. بابا ناشیانە خۆی تووشی ئەم دوو هەڵوێستە دەکرد. نە دڵی دەهات بە برسێتی بمهێڵێتەوە، نەش ئەوە بوو بتوانێت بە سانایی لە قسەکەی پاشگەز ببێتەوە. بە بەدزەڕییەوە ڕابوو، ڕۆیشت بۆ هەمووان خواردنی هێنا، بە زیوانە هەمبەرگرەکەی لە بەردەمم دانا و گوتی، هانێ، تۆش بە ژەهری کە. قین و بوغز گەرووی گرتبووم، بە چاوی پڕ لە ئەسرینەوە هەمبەرگرەکەم بە دژواری قووت دەدا. ڕۆژی هەینی بابا مژدەی پێداین کە لەگەڵ هاوکارەکانی بەرنامەیان داناوە، بۆ یاریگەیەکی گەورەی بناری کێوەکان بمانبەن. فریشتە شادی بۆ ماڵی خۆیان برد، شۆردی، جلی لەبەر کرد و قژی لە هەردوو لاوە بە قردێلەی زەرد بەست. ئارش بە خۆی خۆی شۆرد و جلی کردە بەر. بابە بە ناچاری منی لە تەک خۆیدا بردە ژێر دووشەکە و پەلەپەل سەر و گیانی شۆردم. کەوتمە بیری خۆشتنەکەم لەگەڵ ئاغای کەریمی. چەندمان یاری کرد و خەنینەوە. خۆ شوشتنەکانیشم لە تەک دایکمدا خۆش بوون، لە کاتی شۆردندا دەتگوت دەستەکانی دەملاوێنن، دەمێ پاکژ دەبوومەوە ژێر گەردنی ماچ دەکردم و دەیگوت، بەخ بەخ ماچی خاوێنی چ بەتامە. چی وای نەمابوو بۆ دایکم پەڕ و باڵ دەربکەم، چەندم حەوجە بە دەستە لاوێنەر و ماچە پڕ سۆزەکانی وی بوو. پارکەکە گەورە و دڵگیر بوو. گەڵا تازە پشکووتووەکان سەوزاییەکی ناسک و نواڵیان بوو. بڕێک لە دارەکان ئەرخەوانی بوون. تیشکە زەرد و زوڵاڵەکەی خۆرەتاو گەرمییەکی دڵڕفێنی هەبوو. گوڵی وەنەوشە و شەوبۆ هەواکەی عەتراوی کردبوو، منی سیخناخ بەم ڕەنگانە بۆنی کەشی بەهاریم دەکرد. لە نزیک مەلەوانگەی یاریگەکە بە هاوەڵەکانی بابە گەیشتین. سێ پیاو ژنێک و پێنج منداڵی هاروهاجی تەمەن جیاواز دەوریان لێداین. پیاوەکان هاوکات کە لەگەڵ بابە دۆستانە بوون، گەلێک ڕێزیشیان لێ دەگرت. هەینێ یەکێکیان گوتی، بەڵێ جەنابی سەرۆک، حاڵی بووم کە بابە لە بەڕێوەبەرایەتییەکەدا سەرۆکی وانە. ئەو ئارشی بە شانازییەوە ناساند و گوتی، ئەمە ئەو ئارشەیە کە بۆم باس کردن، ماشەڵڵا لە فێرگەیەکەمە، تەواوی نمرەکانی بیستن. بەم نزیکانە. ناوی لە براوەکانی ئۆڵەمپیادی ماتماتیک و فیزیکدا دەبینن، ئەمەش شادیە، کچە بولبول ئاساکەمان، سێ ساڵان و نیوە. ئەمن لە پاڵیدا وێستابووم، لاپرسان چاوەڕوان بووم بزانم باوکم لە بارەی منەوە چی ئێژێت. زیرەکانە بۆ دەوروبەری ڕوانی، شەهابێکیشم هەس، وەکوو ئەوە بوو بڵێ سەگێکیشم هەیە. ئا لەم دەوروبەرەیە، دڵنیا بووم دەزانێت لە پشتی ڕاوەستاوم. لێ ئاگایانە ئاوڕی نەدەدایەوە. باشە عابدی، منداڵەکانی تۆ کامانەن؟ ئیدی گفتوگۆکانی دیکەیانم نەژنەفت، لێیان دوور کەوتمەوە. ژنێک کە هاوسەری یەکێ لە هاوکارەکانی بابە بوو، هاتە پەنامەوە و گوتی، ئەدی بچکۆل، دایکت بۆ نەهاتووە؟ شانم هەڵتەکاند و هەڵاتم. وێکڕا بەڕێ کەوتن. ئارش خێرا بوو بە هاوەڵی دوو کوڕی هاوتەمەنی خۆی، لێ بە ئاوایەک ڕەفتاری دەکرد، دەتگوت ئەویش سەرۆکی ئەوانە. شادی یەکسەر بە قسە خۆشەکانی، هۆش و هەستی خانمێک کە لە تەک ئێمەدا بوو، بە لای خۆیدا ڕاکێشا. بابا وێڕای ئەوانی دیکە، مەشغووڵی قسە و باس سەبارەت بە کاروباری بەڕێوەبەرایەتییەکە بوو. ئەمنی لە یاد کراوە و بە تەنێ بە مەودای چەند مەترێک دوور لەوان بە دوویان کەوتبووم. جێگەی دایکم گەلێک دیار بوو. دوای قەیرێک ڕۆیشتن. هەستم کرد دەبێت بۆ سەرپێشاو بڕۆم. بابا لەم ماوەیەدا تەنانەت یەک جاریش لێی نەپرسیبووم ئایا پێویستیم بە چوونە ئاودەست هەیە یان نا. سەر لە بەیانیش بە ڕادەیەک پەلەی لێ کردم سەرم لێ شێوا و نەمتوانی کارەکەم بکەم. نەمدەزانی چی بکەم. شت گەلێک لە ناو سکمدا کەوتنە جموجووڵ، گوشاریان بۆ دەهێنام. وچانم دا، گوشارەکە کەمتر بۆوە. پاش ئەوەی چەند شەقاوێک ڕۆیشتم، بە توندی سەری هەڵدایەوە. پێچم لە خۆم دا، بێسوود بوو. گورج خۆم بە بابە گەیاند. دەستیم گرت. بە هەمان ئەو شێوەی تەماشای دایکمم دەکرد و یەکەوڕێ پەیی بە گرفتەکەم دەبرد، چاوم لە بابە بڕی. ئەو بە دەم ئاخاوتنەوە بە سەرسوڕمانەوە نیگایەکی لێم بڕی و لە سەر گفتوگۆکەی بەردەوام بوو. دەستیم ڕاکێشا. بە تووڕەییەوە دەستی لە نێو دەستم دەرهێنا و گوتی. چیتە کورە؟ بۆچی وا دەکەیت؟ تۆش چوون ئەوانی دی، بڕۆ یاری بکە. دەستم لە سەر سکم دانا و بە چاوی پاڕانەوە بۆیم ڕوانی. هاوەڵەکەی گوتی، وا دیارە برسییەتی. کوڕێکی قەڵەو کە تەواوی ئەو ماوەیە لەگەڵ باوکی پیاسەی دەکرد، گوتی، ئەمنیش برسیمە، فرە بەڕێوە ڕۆیشتین. ئێستا لێرە ساردی و کێکیان بۆ دەکڕم. بە ڕاکردن بۆ لای ماڵۆکەی فرۆشتنی خواردەمەنی ڕۆیشت. گوشارەکە بە ڕادەیەک بەهێز بوو، چاوەکانم گڕیان لێ دەردەهات و گوێچکەکانم دەزرینگانەوە. پێم لە عەرزی وەژاند. دەستم لەسەر سکم دانا. بابا سەرقاڵی قسەکردن بوو. کێک و ساردییەکانیان هێنا. یەکەمین کێکیان بە دەستی من دا، چیدی بەرگەی گوشارەکەم بۆ نەدەگیرا. نەمدەزانی گەورەکان بۆچی هێندە گەوجن. کێکەکەم توڕ هەڵدا، هەموو سەراسیمە دیقەتی منیان دەدا. بابا مۆڕەی لێ کردم و لچی کرۆشت. بازووی گرتم و لەو دەمی دەیگوشی، بە دەنگێکی هێور بۆ ئەوەی ئەوانی دی نەیبیستن گوتی. سەگباب، دووبارە چیتە؟ دەتەوێت ئابڕووم بەری؟ چەندی لە ئابڕووچوون دەترسێت؟ تا چ ڕادەیەک لە خۆڕا پۆز بەسەر ئەمانەدا لێ دەدا؟ لە چرکەساتێکدا ماسوولکە گرژبووەکانم ڕەها کرد، ئاوێکی گەرم پێیەکانی تەڕ کردم و لە دەرلەنگی پانتۆڵەکەمەوە هاتە خوارێ. ئینجا بۆنێکی ناخۆش لەو ناوە بڵاو بۆوە. پانتۆڵەکەم قورس بوو. هەمووان بە حەپەساوییەوە تەماشایان دەکردم. بابا ڕەنگ و ڕووی لە بەراییدا زەرد و ئینجا سوور و شین هەڵگەڕا. خانمە هاوەڵەکەی باوکم گوتی، وای بمرم، خۆی پیس کرد. بابا بە ڕادەیەک دەستەپاچە بوو، نەیدەزانی چی بکات. بە خۆدا هاتەوە، وەلێ نەیدەتوانی بەری تووڕەییەکەی بگرێت. بە نەفرەتەوە دەستی ڕاکێشام. خانمەکە گوتی، ئاودەستەکەی لەو لایە و دەستی بۆ بەرامبەر ڕاداشت، بە دووی خۆماندا هێڵێکمان لە پیسایی و بۆنێکی ناخۆشمان جێدەهێشت، ئەوەی بە تەنیشتماندا تێدەپەڕی مۆڕەیەکی لێ دەکردین و کەپووی خۆی دەگرت و بە سەر سوڕمانەوە بۆی دەڕوانین. بابا ئاوەکەی بە گوشارەوە بە سەر پێیەکانمدا کرد، ئامادە نەبوو دەستم لێ بدات، لە خۆڕا دژوێنی دەدا. چەند جارێکیش بە توندی بە سەریدا کێشام. لە ڕاستیدا بە ڕادەیەک خەیدی بوو، چی نەمابوو شەق بەرێ و منیش هەستم بە ئۆخژنی و ئاسوودەییەکی سەیر دەکرد. لە باری دەروونی و جەستەییەوە خاڵی ببوومەوە. بەشی 35 دایکی شەهاب سەرەنجام سەفەرە پڕ لە ئازارەکەم کۆتایی پێهات بۆ یەکەمین جار بە تاسەوە بۆ ماڵێ گەڕامەوە بیری منداڵەکان و ماڵ و ژیان یەک چرکە لێم نەدەبۆوە، وێڕای خەم و پەژارە قووڵەکەم لە گێڕانی ئەو ڕۆڵەی وەکوو کچە تاقانەکەی خوالێخۆشبوو پێم سپێردرابوو، وەڕس ببووم. دەبوا بۆ هەموو ئەو کەسانەی لە دەرگاکەوە بە ژوور دەکەون بیسەلمێنم پرسەدارم. ئەمە ڕێگری لە ماتەمینی دەروونیم دەگرت. تەنیا شوێنێک ئاتاجی بووم، ماڵەکەی خۆم بوو. شادی و ئارش بە خۆشییەوە بۆ پێشوازیم هاتن. وەلێ شەهاب هەڵات و چوون هەمیشە لە ژوورەکەی نەپەنی بوو. ناسر گوتی، دیوتە هیچ کارێکی لە مرۆڤ ناچێت، ئەگەر دەزانیت چەندی ئازار داوین. دەمزانی ئەم ڕەفتارەی جۆرێکە لە ناڕەزایەتی. بە دووی کەوتم و ئەوم کە لە پشتی سەمەکەی هەڵترووشکابوو، ڕاکێشایە دەرێ. من پەیم بە تەواوی ڕێکارەکانی دەبرد. هەوڵی دەدا خۆی زویر نیشان بدات. لێ دەمێ باوەشم لێدا و ماچم کرد، کۆتایی بە هەموو بەرگرییەکەی هێنا و سەرمەستانە خۆی لە ئامێزم خست. دەکۆشام هەرچی زووترە ژیان بخەمەوە سەر ڕەوتی ئاسایی. ئەرکەکانی ڕۆژانەم کە هیچ کەیفم پێ نەدەهاتن. بە وردی جێبەجێ دەکرد، وەلێ دڵتەنگیم لە بن نەدەهات. هەموو ڕۆژێک بە تەلەفۆن لەگەڵ دایک و براکانم دەدوام و هۆن هۆن دەگریام. شەهاب فرە ئاگای لێم بوو، بە پێچەوانەی ناسر بە هیچ ئاوایەک بایەخی بە باری دەروونیم نەدەدا. چون هەمیشە کاری دەکرد، بە شەکەتی بۆ ماڵێ دەگەڕایەوە، دەیگوت لە خۆبوردەیی بۆ خێزانەکەی بە لوتکە گەیاندووە. دایمە لەو ئەشکەنجە و ئازارەی دەدوا کە لە نەبوونی مندا کێشاویەتی و چلۆن ناچار بووە سەرەڕای ئەو هەموو کارە چاودێری منداڵەکانیش بکات. گەرەکم نەبوو ئاژاوە بنێمەوە و بێژم کە ئەوە ئەرکی سەرشانی بووە. لێ قورسی ئەو باری تڕ و منەتەش وچانی لە بەرم دەبڕی. ناخی خۆم دەخواردەوە. لە گێڕانەوەی ڕووداوی یاریگەکە تێر نەدەبوو و هەموو جارێ بە تووڕە و تۆسنی و خەمێکی فرەوە ئابڕووچوونەکەی ئەوێ ڕۆژێی باس دەکرد. جاری یەکەم کە ئەم بەسەرهاتەم ژنەفت حەپەسام. هەرگیز بڕوا ناکەم. چلۆن دەبێت شەهاب کاری بەو شێوەیە بکات؟ چۆن دەبێت؟ بەو پەڕی بێشەرمییەوە لە بەردەم هاوەڵەکانم ژن و منداڵەکانیان داوەستا، بۆ چاوی دەڕوانیم و خۆی پیس کرد، نازانم چیم بەسەر هات. دیارە منداڵەکەم نەخۆش بووە، ڕەنگبێ شتێکی خراپی خواردبێت و ژاراوی بووە، خۆی بۆ ڕانەگیراوە. نا، نا، هیچی نەبوو. کەوابوو دیارە سەر لە بەیانی کاری ئاودەستی نەکردووە. دەزانیت بەیانیان چەند زۆری پێ دەچێت تا کارەکەی بکات؟ دەشێ پشوو درێژ بی، ئەمەش بۆ ئەو یارییەکە. هێندێک جار لەیستۆکیش دەبات، هاوکات لەسەر پێشاو دانیشتووە کایەش دەکات. هەینێ دەڵێم منداڵەکەت شێتە، ئێژی نا. ئاخر ئەوێ شوێنی یارییە؟ ئەی بابە، ئیدی منداڵە، دە باشە، ئێستا ئەوەندە گەورەی مەکەرەوە، ئەمە لە هەموو کەسێک دەقەومێت، ئەوان بە خۆیانیش منداڵدارن، تێدەگەن. ئەوە تۆ دەڵێی چی؟ ئیدی ناتوانم لە بەڕێوەبەرایەتی سەر بەرز بکەمەوە. پێت وایە بەڕێوەبەرێک کە پانتۆڵ و گووی منداڵەکەی بە بەرچاو کارمەندەکانیەوە بشۆرێت، ئیدی ئابڕووی بۆ دەمێنێت؟ ئەتۆش گەلێک بە قورست گرتووە. ئەی باشە ئێستا چی بکەم؟ بیکوژم؟ نەخێر، بیلاوێنە. ئەتۆ دەزانی ئەو بە ئەنقەست ئەو کارەی کرد، گەرەکی بوو من تێک بشکێنێت. ئەگەر دەزانیت بە چ شێوەیەک سەیری نێو چاوی دەکردم، لە نیگاکانیدا نەفرەت، سەرکێشی و جۆرێک لە سەرکەوتنی تێدا بوو. چ قسەگەلێک دەکەیت؟ بۆچی دەبێت بە نەفرەت و سەرکەشییەوە بۆ تۆ بڕوانێت؟ چما چیت لێ کردبوو؟ بە ناخێری گیانم بۆ گەرماوم بردبوو، جلی پاکم لەبەر کردبوو، بۆ قاوەڵتی هێلکەم بۆ سوور کردبووەوە، بۆ یاریگەم بردبوو، بۆ فراوێنیش بە تەما بووم بۆ ڕێستۆرانیان بەرم، ئەویش پاداشتەکەی دامەوە. دوای 40 ڕۆژ کە جارێکی دی بۆ ماوەی دوو ڕۆژ بۆ سەفەر دەڕۆیشتم، شەهابم لە هەمبەر خۆم دانیشاند. هۆکار و ماوەی ڕۆشتنەکەم بە وردی بۆ ڕوون کردەوە. بە شێوەیەکی سادەتر لەوەی بیرم لێ دەکردەوە تێگەیشت، قەبووڵی کرد و مافی ڕۆیشتنی وێ دام. بەشی 36 شەهاب دایکم ئەمجارە کڵاوی لەسەر نەنام هەموو شتێکی پێ گوتم لە ئەنجامدا پێواری وی گوشارێکی فرەی بۆ نەهێنام کاتێک دایە وێڕای بیبی وەژوور کەوتن، ئەمنیش چوون ئەوانی تر ڕام کردە پێشێ و پێشوازیم لێ کردن. هاتنی بیبی ڕێکەوتێکی سەیر بوو، هەمیشە ئێمە بۆ ماڵی وان دەڕۆیشتین. بە زەینمدا نەدەهات بۆ ماڵمان هاتبێت. جلوبەرگ، سیما، تەرزی سەر و بەستەکەی، شێوەی ئاخاوتنەکەی، کە لە شارەکەی خۆیاندا بەو ڕادەیە سەرنجڕاکێش و دڵڕفێن بوو، لەگەڵ ئێرەدا نەدەگونجا و خودی بیبی لە هەموو کەسێ پتر ئەمەی دەزانی. بە جۆرێک بڕوا بە خۆبوونی لە دەست دابوو، ئەو ژنە بەو توانایەی لەوێندەرێ فەرمانی بە هەمووان دەدا، لێرە مەحجووبانە هەڵسوکەوتی دەکرد. دەمێکی دایە گەورە بەو هەموو داعیە و فیزەوە، پوورەکان، فەتانە خانم و ئەوانی دیکە، بۆ دیدار و سەرەخۆشی بۆ لای بیبی هاتن، ئەو قەڵستر بوو، بە تایبەتی کاتێک دایەگەورە سەبارەت بە سەرپۆشەکەی، خێزانداری کوڕەکەی و خەرجی زۆری میوان و قسەگەلێ بریندارکەری کرد. ئاسی گوتی، بریا خشتێکی دیکەمان هەبوایە بە سەریماندا بکێشابایە. بابا بۆ یەکەمجار لە تەمەنیدا قسەی دروستی کرد. خانم گەورەی کردین تەشریفی هێنا، نازانم دەمێکی ئێمە بۆ ئەوێ دەڕۆین چەندی ڕێزمان لێ دەگرن، هیوادارم ئێرە بە ماڵی خۆی دابنێت و لە لامان بمێنێتەوە. بیبی سەری داخست و گوتی. مەمنوون کوڕم، وەلێ ئەمن لە ماڵی خۆمدا ئاسوودەترم. ئێستاش مریەم بە زۆر هێنامی، هەرچەند گوتم لێرەش دکتۆر هەیە و. لێرە بۆ لای پزیشک دەڕۆم قایل نەبوو، گوتی دەبێت بۆ تاران بێی و بە خۆم بۆ لای دکتۆری پسپۆڕت دەبەم، ئێستا وێدەچێت بۆ ڕۆژی شەممە کاتی وەرگرتووە، ئەتۆش بە ساقەی دەستت بم، بۆ ڕۆژی یەکشەممە بلیتم بۆ ببڕە با بگەڕێمەوە. دایکە بە پێداگرییەوە گوتی. ئینجا چی؟ ئەم هەموو ئەرکەم کێشا، هێشتا جێگەت گەرمەوە نەبووە دەگەڕێیتەوە؟ هەرگیز چما ئەمن دەهێڵم؟ یەکەم، بڕیار وابوو ئەم هاوینە لە لای ئێمە بمێنیتەوە. دووەم، کاتێ بۆ لای پزیشک دەڕۆین، هەزار جۆر پشکنین و ئیشاعە دادەنێت، کە دەشێ بەجێی بهێنی و کاتێکی زۆری دەوێت. گەرەکمە بگەڕێمەوە چییە؟ سەرەنجام ئەمنیش مافی خۆم هەیە. بەم شێوەیە بیبی ماوەیەک میوانمان بوو. لە هەفتەیەکدا چەند کەڕەتێک لەگەڵ دایە بۆ لای پزیشک، تاقیگەی پزیشکی و شوێنی دیکە دەڕۆیشتن. هەموو کاتێک بوونێکی نەپەنی لەپاڵ ئێمەدا هەبوو. لێ تەنیا و خەمۆک دەهاتە بەرچاو. هەمان ئەو بیبییە نەبوو کە دەمناسی. هەینێ دایە دەستی بەتاڵ دەبوو، لە تەنیشتیەوە دادەنیشت. پێکەوە سەبارەت بە باپیرە قسانیان دەکرد و هێدی هێدی ڕۆندکیان دەڕشت، زۆربەی کات بە جۆرێک لە گۆشە و سووچێکی ماڵەکەدا ڕوودەنیشت و سەری کز دەکرد، بە ڕادەیەک بوونیم لە بیر دەکرد. لە دوای ڕووداوی یاریگەکە، ململانێی ئەمن و باباب ئاشکرا بوو، هەردووکمان بە پارێزەوە بە لای یەکدیدا تێدەپەڕین، وەکوو دوو نەیار لە یەکتریمان دەڕوانی. لە هەر چرکەساتێکدا چاوەڕوانی هێرشی دوژمنانە بووین. ڕۆژێ بابا لە فەرمانگە هاتەوە و گوتی. بەڕێوەبەری گشتی ئاغای ئەربابی لە مەککە هاتۆت و ڕۆژی هەینی بۆ فراوێن هەموو کارمەندەکانی بۆ باخەکەی داوەت کردووە بە نیازی کەبابە. بە دەنگێکی نەوی ڕووی لە دایە کرد و درێژەی پێدا، ڕەنگبێ هەمان ڕۆژ وەکوو یاریدەدەر بمناسێنێت. ئاسی گوتی، ئەی گیان، کەباب. ئاو لە دەمم زایی و بە پەرۆشەوە چاوەڕوانی ڕۆژی هەینی بووم. سێ ڕۆژی ڕەبەق لە تەک دایە لە بازاڕەکاندا منەی دیارییەکی گونجاومان بۆ ئاغای بەڕێوەبەر کرد. سەرەنجام هەردووکمان قاپێکی شیرینی خواردنی گەورە، جوان و بەنرخمان پەسەند کرد. بە فیزەوە هەڵم گرت و بۆ ماڵێم هێنا. گەلێکم پێ خۆش بوو ڕۆژی هەینی زووتر بێت، چونکوو یەکەم، میوانی لە باخدا شتێک نەبوو هەموو جار بۆ ئێمە هەڵکەوێت، دووەم، گەرەکم بوو ئەم هەلە بقۆزمەوە بە ڕادەیەک کوڕە خاسە بم تا دایکم بزانێت ئەوەی لە یاریگەکەدا ڕوویدا کە بابا ئەوەندەی دەڵێتەوە کەمکاریی من نەبووە. ڕۆژی دیاریکراو شادمان و چوست و چالاک زووتر لە کاتی خۆم ڕابووم، دەست و دەموچاوم شۆرد، پانتۆڵێکی کورت و کراسێکی سەوزم کە ڕەنگەکەی چوون جلی سەربازان وابوو، دایکم تازە بۆی کڕیبووم، لەبەر کرد، قژم داهێنا و هاتمە خوارێ، هێشتا ئەوانی دی بۆ بەرچاوی نەهاتبوون، بیبی بە تەنێ لە موبەقەکەدا بوو، سەراسیمە بۆی ڕوانیم، بەخ بەخ چ ئاغا گوڵێکی چاک و پاک و تەمیزی. ئەمڕۆ ئەتۆ یەکەمی، زووتر لە هەمووان ئامادەی. پێکەنیم. وێدەچێت فرە خۆشحاڵی، ئەمڕۆ داوەتن بۆ باخ، مافی خۆتە دڵشاد بی. بە ئیشتیاوە قاوەڵتیم خوارد، ئەوانی تریش هاتن. دایە کاتێ سفرەی بەرچاوی بینی گوتی، بۆچی زەحمەتت کێشا، دەستت خۆش بێت. ئەمڕۆ هەموومان لە خەوماین، درەنگیشە. بیبی بە نیگایەکی خەنداوییەوە تەماشای منی کرد و گوتی، تەنها ئەم کاکۆڵ زێڕە نەبێ. کە لە شەبەقەوە ڕابووە. کاکۆڵ زێڕ، کاکۆڵ زەرد، کاکۆڵ تەڵایی، وشەیەکە بۆ نازپێدانی منداڵی نێرینە بەکاردێ. تەنها ئەم کاکۆڵ زێڕە نەبێ کە لە شەبەقەوە ڕابووە، هەموو کارەکانی کردووە، بەرچاییشی خواردووە، بۆ سەر پێشاو چووە، چاوەڕوانی ئێوەیە، بڕوانە چ قۆزە. بە هاتنە ژوورەوەی بابە و شادی، مەتبەخەکە قەرەباڵغ بوو. دایە ئارشی بانگ کرد. بۆ هەمووان چایی ڕۆ کرد و سەرقاڵی خواردنی قاوەڵتی بوون. بابە گوتی، دەست و برد کەن، خۆتان ئامادە بکەن، بەڵێنم داوە دەمژمێردا لە تەک هاوەڵەکانمدا لەسەر کۆڵانەکە یەکتر ببینین. ئەمن بۆ هۆڵەکە هاتم، لە بەردەم تەلەفزیۆنەکە ڕۆنیشتم، لەوەی بەر لەوان خۆم ئامادە کردبوو، هەستم بە پێشەنگی و ئاسوودەیی دەکرد، هەمووان ڕایان دەکرد، ئارش منەی کراسەکەی دەکرد، هاواری کرد، دایە کراسە شینەکەم لە کوێیە؟ شتێکی تر لەبەر کە. ئاه نا ئەمن هەر ئەوەم دەوێت. ئەوە چڵکن بوو لە نێو جلە پیسەکانم دانا. هێدی هێدی هەموو ئامادە بوون. شادی کراس و پانتۆڵێکی چەرموو سووری جوانی لەبەر کردبوو و قژی لە دواوە بەستبوو. ئارش سەرەنجام بە دەم بۆڵە بۆڵەوە هات. بابا ئوتومێلەکەی لە حەوشە بردە دەرێ و پاشان بۆ بردنی جانتایەک کە جێ مابوو بۆ ژوورێ گەڕایەوە. ئێمە بۆ لای ماشێنەکە غارمان دا. ئەمن لە لای پەنجەرەکە جێی خۆم کردەوە مافی خۆم بوو لە پێش هەمووانەوە ئامادە ببووم دایکم لە بەردەم دەرگاکە بە بیبی گوت ببەخشە دایە هەوڵ دەدەین زوو بێینەوە لە یەخچاڵەکەدا هەموو شتێکمان هەس. بیبی دەستی بڵند کردەوە و ڕایوەشاند بابا سرک و گورج هاتە لای ماشێنەکە. پێش ئەوەی لە جێیەکەی خۆی دابنیشێت، سەیرێکی ناو ئۆتۆمبێلەکەی کرد و وەکوو یەکێ کارەبا لێی دابێت، ڕاچڵەکی و گوتی، ئەتۆ بۆ کوێ دێی؟ بە تووڕەیی و تۆسنییەوە بۆ لای دایکم کە هەنووکە لەگەڵ بیبی قسەی دەکرد ڕۆیشت و گوتی، مریەم، ئەمە بۆ کوێ دێ؟ مەگەر بڕیار وا نەبوو بۆ ماڵی مامی بنێریت؟ بە باوەڕنەکردنەوە بۆیم ڕوانی، دەمزانی دوژمنی منە لێ نەک بەم ڕادەیە. دایکم گوتی، گوناهە لێگەڕێ با بێت، پێوەندی بە تۆوە چییە؟ بۆچی بێت؟ ئەدی پێم نەگوتبووی من گەلێک لەمانە شەرم دەکەم، وەکوو جاری پێشوو نییە کە بە تەنێ فەرمانبەرەکانی خۆمان بن، تەواوی بەڕێوەبەرایەتیەکە لەوێندەرێن، ئەمڕۆ بۆ من ڕۆژێکی گرینگە، ئەگەر چەپەڵکارییەک یاخود ئابڕووچوونێک بنێتەوە چی بکەم؟ ئیدی من ناتوانم سەر بڵند بکەمەوە. دایکم گوتی، ئێستا ئامادە بووە، ناکرێت نەیبەیت، ئەمن بە خۆم دەبمە چوارچاو و ئاگام لێ دەبێت. نەخێر خانم، من لە ڕۆژی یەکەمەوە بە تۆم گوت، بڕیار وابوو بەرنامەیەکی بۆ ساز بکەیت، بە ئەنقەست نەتکرد، بۆ ئەوەی ڕووبەڕووی ڕاستییەکەم بکەیتەوە، وەلێ ئەمجارەیان جیاوازە. ئەمن هەرگیز بڕوام بەم منداڵە نییە، دەشێ دایمە خەریکی ڕوونکردنەوە بم کە ئەمە بۆچی ئاوهایە، چما قسان ناکات، لەبەر چی گێلە، پێمیش خۆش نییە کەس بە چاوی بەزەییەوە بۆم ڕوانێت، ئینجا خاڵی لاوازم بۆ دروست بکەن و پێم بزانن. دایکم گوتی، خاڵی لاوازی چی؟ ئەم قسە قۆڕانە چین؟ ئەی چۆن خاڵی لاوازە، تۆ ئاگات لێ نییە، ماوەیەک پێشتر ئاغای کرمانی ئەو خزمەتکارەی ئێستا ئەندامی ئەنجوومەنی ئیسلامییە و هەموو کارێکی بە دەستە، دەیگوت، ئەوانەی باوەڕیان بە خودا و پێغەمبەر نییە، منداڵەکانیان کەمئەندام دەبن. ئێستا لەم کاتەدا دەتەوێ مۆری بێباوەڕیش بە نێوچەوانمەوە بنێن؟ دایکم گوتی، ناماقووڵی کرد ئەو نامەردە بێ مێشکە، ئەو قسانە تەنها لە هزرێکی نەخۆش و دواکەوتووەوە دەردەچێت، ئەتۆ بۆچی گوێی بۆ دەگریت؟ بە جێی ئەوەی بە نێو دەمیدا بماڵی، گرینگی بە قسە هیچ و پووچەکەی دەدەیت؟ ئەمن ئەم قسە هەلەقومەلەقانەم قەبووڵ نییە، ئێستا ئەمانە ڕۆڵیان هەیە و کاریان بە دەستە، پلە و پایەکەم دەکەوێتە مەترسییەوە. سەرتاسەری کەیف و خۆشییەکەم بوو بە بێهیواییەکی خەمناک. بۆ پاراستنی پاشماوەی شکۆ و نەفس بەرزیم، لە ئۆتۆمبێلەکە دابەزیم و بۆ ماڵێ گەڕامەوە. سەنگینی باری ئەم سوکایەتی پێکردنە لە توانای خۆم بەدەر بوو. ئەوان قەیرێکی تر لە بەر دەرگا مشتومڕیان بوو. ئەمن بۆ ژوورەکەم ڕۆیشتم و لەسەر سیسەمەکەم تەخێڵ بووم. چاوم لە بن میچەکە بڕی. هەنووکە لە ناخەوە ئومێدەوار بووم. پاش چەند چرکەیەک هاتن. بەبی گوتی. بینیت ئەوە هاتن، دایکم بە تەنێ جێم ناهێڵێت. لە ڕەخی سیسەمەکەم دانیشت و گوتی. شەهاب گیان بڕوانە، بە جێی ئەوە سبەی بە خۆم بۆ یاریگەت دەبەم، بۆ فراوێن وێکڕا دەڕۆین پیتزا دەخۆین. بەڵێنت دەدەمێ. تازە هەفتەی داهاتووش هەموومان وێڕای بیبی دەستەجەمعی بۆ سەیران دەڕۆین. وانیە ناسر؟ مەگەر بەڵێنت نەدا؟ ئەرێ، هەفتەیەکی دی لەگەڵ بیبی بۆ یاریگە دەڕۆین. بەڵێنت دەدەمێ، بەتەمام پاسکیلێکیشی بۆ بکڕم. وای بەڕاستە خەنی لە خۆت. بە دڵنیاییەوە بەڕاستمە، پاسکیلێکی سوور، کەواتە کوڕی چاک بە و لە لای بیبی بمێنەوە، ئێمەش زوو دەگەڕێینەوە. دایە گۆنای ماچ کردم. دڵگران مەبە کوڕم، بە جێی ئەوە سبەینێ لە تەک بابە دەڕۆی پاسکیل دەسەنی، خۆزگەم بە خۆت، بریا بکرابایە ئەمڕۆ منیش نەڕۆیشتبام، هیچ تاقەتی ئەم جۆرە بنیادەمانەم نییە، ئەگەر تۆش بێی وەڕس دەبیت. باشە خانم، ڕابە بڕۆین درەنگە. دایە بە شێنەیی لە سەر سیسەمەکە هەستا، بە پەژارەوە بۆی ڕوانیم و لە ژوورەکەوە دەرکەوت. قینم لێ هەستا، چما مافی نەسەندمەوە. چەندی لاواز و ژێردەستەی لێ دەرچووە، دەنگی جووڵەی ئوتومبێلەکە دوا تروسکەکانی هیوای لە دڵمدا خامۆش کرد. بۆ پشت پەنجەرەکە غارم دا، سووچێکی ماشێنەکەم بینی کە لەسەر کۆڵانەکە وەرسووڕایەوە و ون بوو. ئەوان منیان نەبرد. هەنووکە بڕوام نەدەکرد. ددانەکانم لە خەم و خەفەتاندا لە جیڕەوە برد و بە پشتی دەستم فرمێسکەکانی سەر گۆنام سڕینەوە. ئاسی گوتی. هەرچی پاسکیلی سوورە داوەشێ. چی نەمابوو ئاوەزم لە دەست بدەم. خۆم بە ژووری نووستنەکەی دایک و باوکمدا کرد. لێ دەرگەکە کڵۆم درابوو. تاوێک بە شەق ئینجا بە مشت لە دەرگاکەم دا کە چی بێ کەڵک بوو. بیبی بە شەلەشەل هاتە سەرێ و منی لەگەڵ خۆیدا بۆ خوارێ برد. بە درێژای کاتەکە قسەی بۆ دەکردم و چیرۆکی بۆ دەگێڕامەوە. وەلێ ئەمن یەک وشەم گوێ لێ نەدەبوو. غایلەی ڕەشی تۆڵەسەندنەوە هەست و هۆشی لەبەر بڕیبوو، دەشیا چیم بکردایە هاوسەنگی ئەو غەدرە بێت کە لێم کرا و ئەو قسە ئازاربەخشانەم لە دڵدا دەربهێنێت. ئاسی گوتی، دەیانکوژم، جا بزانە. بەبی بە دەم گریانەوە پرسی، چلۆن؟ ئێمە دەڕۆستیان نایەین، ئێمە هیچمان لە دەست نایەت. بۆ؟ دەڕۆستی شادی دێین. خۆ ئەگەر ئەو بکوژین پتر جەرگیان دەسووتێت، شادی دەبەینە بانێژەکەی پشتەوە و لەوێوە دەیخەینە خوارێ. لێ شادی ئێستا لێرە نییە. ئێستا ماڵەکەیان دەسووتێنین، ئەوەش ئاسانە، چوون خەسرەو شقارتەیەک دەبەین و لە ناو چەکمەجەکەدا دایدەنێین، بەڵام خۆیان هیچیان لێ نایەت. دەمێکی لە خەودان ئاگر بەردەدەین بۆ ئەوەی خۆشیان بسووتێن، ئەرێ ئاگر فرە باشە. بیبی شفتەکانی دوێنێ شەوی گەرمەوە کرد، لەگەڵ ماست و سەوزە و ناندا لەسەر مێزەکەی دانا، ئەمن لە نێوان ئەم دوو بڕیارەدا گیرم خواردبوو، جارێک ئەوانم لە نێو ئاگردا دەسووتاند، جارێکیش بۆ جەستە ورد و خاشبووەکەی شادی، کە لە بانێژەکەی پشتەوە دەمهاوێشتە خوارێ، دەمڕوانی، لەو چرکەساتەدا شادی لە دیدی مندا بووکەڵە خۆشەویستەکەی دایک و باوکی بوو، کە بە شکاندنی دەمتوانی تۆڵەی خۆم بکەمەوە. بۆیە کاتێ لاشە خوێناوییەکەیم لە هزرمدا بەرجەستە دەکرد، نەک تەنها هەستم بە خەم و پەژارە نەدەکرد، بەڵکو تەواوی نیگەرانیم ئەوە بوو نەبادا پەیکەری خۆشەویستی ئەوان بە تەواوەتی تێک نەشکێت. ئاسی گوتی، ئەگەر کەوت و هیچی لێ نەهات، بە چەقۆ سەری دەبڕین. بیبی بە پاڕانەوە پارویەک نان و شفتەی کردە دەممەوە، لە وشکی و بێتامییەکەی سەرم سوڕما. ئەدی چۆن دوێنێ شەو ئەوەندە بەلەزەت بوو؟ دیمەنی باخێکی خۆشم و خواردنی بەتامم هاتە بەرچاو، بۆنی ئیشتیاوروژێنەری کەبابەکەم کرد، شادیم بینی شیشێ کەبابی درێژی بە چێژەوە لە دەمی نا و فیزی بەسەرمدا دەفرۆشت، قاپە شفتەکەم بە تووڕەییەوە تووڕ دا، پارووە وشک و ساردەکەم بۆ سەر مێزەکە تفاندەوە، بیبی لە شوێنەکەی خۆی ڕابوو بۆ لام هات، چنگاڵەکەم لە دەستمدا توند گرت و چاوەڕوان و تەیار بووم تەنانەت ئەویش بکوژم. لەو ساتەدا وزەی وێرانکەر لە جەستەمدا بە ڕادەیەک بەهێز بوو، دەمتوانی ئاگر لە جیهان بەردەم. لێ بە پێچەوانەی ئەوی چاوەڕوانم دەکرد، بیبی هەڵمەتی بۆ نەهێنام، لەسەر کورسییەکەی بەرامبەرم دانیشت، لکی فۆتەکەی بە دەستەوە گرت و لەسەر چاوی داینا و بە دەنگی بڵند گریا، لە میانەی هەنسکەکانیدا گوتی، یاخوا بمرم بۆ تەنیایی و بێکەسیت کوڕم. بریا گیانم دەربچووایە و نەمدیبایە، ئەم دڵڕەقانە چلۆن تۆیان جێهێشت و ڕۆیشتن، هەرچێک بکەیت مافی خۆتە، ئەگەر منیش لە جێی تۆ بوومایە ئەوهام دەکرد. واقم وڕما. بە سەرسوڕمانەوە دیقەتیم دا، هەتا ئێستا هیچ کەسێک مافی تووڕەبوون و هەڵچوونی نەدابووم. دەستەکانم خاو بوونەوە، چەتاڵەکە کەوتە سەر عەرزەکە، بە دەنگی چەتاڵەکە بیبی دەستەکانی لەسەر چاوە پڕ لە ئەسرینەکانی هەڵگرت، دەستی گرتم و بۆ ئامێزی خۆی ڕایکێشام، هەنووکە شانەکانی دەلێرینەوە، سەرم لە سینەی گیر کرد، بۆنی گوڵاو و کلیچەی لێ دەهات، خۆم بەم باوەشە گەرمەی سپارد و ئەو ڕق و کینەیەی لە بەیانییەوە چی نەمابوو بمخنکێنێت، بە دەنگی بڵند هەڵمڕشت، بیبی بە دەستە پڕ سۆزەکەی لاواندمیەوە، لێم گەڕا بڕێک بگریم، دوای قەیرەک گوتی. شەهاب گیان ئەتۆ کوڕێکی فرە خاسی هیچ خەوشێکت نییە لە دیدی مندا تۆ لە هەموو ئەمانە زرنگتری ئەمانە گێلن کە نازانن ڕاستییەکەی ئەگەر منیش بە جێی تۆ بوومایە لە تەکیان قسەم نەدەکرد دیسانەوە گریام ئێستا گەر پێت خۆشە شتێک بشکێنی بیشکێنە ئەمنیش هاوکاریت دەکەم. حەپەسا بوو. بە دڕدۆنگی ئەو پەرداخەی لەسەر مێزەکە بوو هەڵمگرت و بە عەرزیمدا کێشا. بیبیش پەرداخەکەی خۆی هەڵگرت و دای بە زەویدا. ئۆخژنییەکی سەیر بە دەروونمدا هات. سەیرێکی دەوروبەرم کرد، قاپێکم لە ناو دۆڵابی قاپەکان دەرهێنا و بە زەویمدا دا. بیبی قاپەکەی نانی تێدا دەخوارد کە ماست و شفتەی تێدا بوو بە عەرزیدا کێشا. ماستەکە بەسەر زەوییەکەدا بڵاو بۆوە. بڕوام نەدەکرد. پێکەنینم هات. بیبی گوتی، دەزانی چییە؟ ئەم شتانە پتر دایکت بەکاریان دەهێنێت، شکاندنی شتەکانی زۆر کەڵکیان نییە. دڵم ئاو ناخواتەوە، دەمەوێت یەکێ لە کەلوپەلەکانی باوکت بشکێنم. هەستم دەکرد یەکێک لە ناخی منەوە دەدوێت. بە پەرۆشەوە سەرم ڕاتەکاند، دەستی بیبیم گرت و بەرەو لای نەردەوانەکان ڕامکێشا. بیبی بە لاقە پڕ ئازارەکانیەوە هاتە سەرێ. لێ هیچ ناڕەزایەتییەکی دەرنەبڕی. لە پشت دەرگەکەی دایە و بابە وێستام. بیبی گوتی. سوودی نییە، دەرگەکەیان کڵۆپ داوە. ئاماژەم بۆ سەرووی دەرگەکە کرد. سەری کلیلەکە لە لێواری سەرووی دەرگاکەوە هاتبووە دەرێ. چەند جارێک هەڵبەزیمەوە و نیشانیم دا کە دەستم پێی ڕاناگات. بیبیش دەستی بڵند کردەوە. بەڵام بێ ئەنجام بوو. غارم دا و لە ژوورەکەمەوە کورسییە بچووکەکەمم هاورد، بیبی بە سەختی سەرکەوتە سەری، لێ دیسانەوە دەستی نەگەیشت. کاتێک دابەزی کەوتە سەر زەوی. ترسام، چوومە پێشێ، بیبی دەستی ڕاکێشام، باوەشی لێ وەرهێنام و بە پێکەنینەوە گوتی، بڕوانە، ئەمن و تۆ دروست چون شێتان چ کارگەلێ دەکەین. هەردووکمان قەیرێک لە باوەشی یەکدیدا خەنینەوە. تووڕەیی و ئازارەکانی چەند چرکەی لەمەوبەر نەمابوون. بیبی گوتی. ئێرە ژووری تۆیە؟ بگێزم بوو هاوژووری تۆ بم، لێ لەبەر ئەوەی پێم ئێشێت، دایکت کەلوپەلەکانمی لە ئۆدەکەی ئارشدا دانا. پێت خۆشە ژوورەکەتم نیشان بدەی؟ تا ئێستا بە باشی نەمبینیوە. یاریدەم دا تا ڕابێت و لەگەڵ خۆم بۆ ژوورەکەم برد. بیبی سەیری هەموو شوێنێکی کرد و گوتی، چ ژوورێکی دڵگیر و باشە، پێم خۆشە بۆ ئێرە بێم، ڕێگەم دەدەی؟ بە پەرۆشەوە سەرم لەقاند، کەواتە بڕۆین شتومەکەکانم بێنین. ئازاری پێیەکانیم بە زەیندا هات، بە خەمەوە دەستم بۆ ئەژنۆی ڕاداشت. بیبی گوتی، خەمت نەبێ، ئەگەر لە کاتی چوونە خوارەوە و هاتنە سەرەوەدا یارمەتیم بدەیت، پێم نایەشێت، یارمەتیم دەدەیت؟ چەند جارانم سەرلەقاند، وێکڕا بە شەلەشەل بە نەردەوانەکاندا چووینە خوارێ و هەر چۆنێک بێت کەلوپەلە پێویستەکانی بیبیمان هێنایە سەرێ. گەرەکم بوو چەمەدانەکەشی بهێنم، لێ بیبی گوتی. لەمەیان گەڕێ، حەوجەم پێی نییە، هەر کاتێ شتێکم ویست دێم لێی دەردەهێنم، پێت وایە ئێستا چی بکەین، موبەقەکە پاکەوە بکەین و بڕۆین بنووین؟ یاخود لێی گەڕێین هەروا بمێنێتەوە. لە فکران ڕاچووم، ئارەزووی بەردەوامیدانم بە شەڕ لەدەستدابوو، نەمدەزانی چی قەوماوە، لێ ئەوانە بەلامەوە بایەخیان نەمابوو، شانم هەڵتەکاند. بیبی گوتی. من هەمووی کۆناکەمەوە، وەلێ ئەم وردە شووشانە لابەرین بۆ ئەوەی دواتر لە پێی خۆمان نەچەقن، باشە؟ ئەتۆش هاوکاریم دەکەیت زووتر تەواو بێت و بڕۆین بخەوین؟ دەمەوێت چیرۆکێکی زۆر خۆشت بۆ بگێڕمەوە. هەردووکمان مەتبەخەکەمان زۆر بە خێرایی کۆکردەوە. بیبی بە هاوکاری من بە قادرمەکاندا سەرکەوت، پەتوویەکی لەسەر زەویەکە ڕاخست و سەرینی هەردووکمانی بە تەنیشت یەکدییەوە دانا. سەرم لەسەر بازووی دانا. چەندیم کەیف بەمەدا دەهات. شادی دایمە ئاوها لە ئامێزی دایە دەنووست. لەو کاتەوەی ئەو هاتووە، ئیدی لە باوەشی دایەدا جێگە بۆ من نەمابوو، سەرم پتر خزاندە ئامێزیەوە. بە دەم چیرۆکە خۆشەکەیەوە چوومە خەوێکی شیرینەوە. بەشی 37 دایکی شەهاب ئەم قادرمانە بۆ تۆ باش نین ئەگەر لە ژوورەکەی ئارشدا ئاسوودەنیت ئارش دەهێنمە سەرێ با ئەتۆ لە ئۆدەکەدا بە تەنیا بیت نا، من دەمەوێت ئا لەم ژوورەدا لە لای ئەم منداڵە بم. ناسر گوتی، نەردەوانەکان لەولا بوەستن، ئەگەر کارێکت هەبێت، ئەم قسان ناکات، تێناگات، ناتوانێت یارمەتیت بدات. دایە بە قینەوە گوتی، زۆریش تێدەگات، ئەوەی ئازارم دەدات نەردەوانەکان نین. ڕووی وەرگێڕا، بە سەرسوڕمانەوە بۆ ناسرم ڕوانی، لە دوای ڕۆیشتنی وی بە دایەم گوت. بۆچی وەڕس بووی؟ ناسر مەبەستی نەبوو، لەبەر تۆ وای گوت. بە پەژارەوە سەری ڕاوەشاند و گوتی، بڵێم چی دایە، چی بێژم، ئێوە بە هیچ شێوەیەک نازانن چی دەڵێن، فرە خەمی ئێوەمە، دەڵێی ئاگاتان لێ نییە. ئاگامان لە چی نییە؟ ئاگاتان لە منداڵە، لە ئارش، لە خۆتان، ئاخر ئەمەش بوو بە ژیان، حەیف بۆ ئەو هەموو وانەی ئێوە خوێندتان. لە مەبەستی نەدەگەیشتم، بە خەمخۆرییەوە گوتم. چما چی بووە؟ لە چی بێزاری؟ لە هەموو شتێک. ئەمە سێ هەفتەیە من لێرەم، هەرچەند دەڕوانم دیقەت دەدەم، ئەم ماڵە شتێکی نوقسانە. ئێژیت هەمووتان لە یەکدی زویرن، هەر کەسە و بۆ خۆی گۆشەیەکی هەیە و سەرگەرمی کارێکە. نە گاڵتەوگەپێک، نە یارییەک. لە تەواوی ئەم ماوەیەدا یەک کەس گۆڵمەزێکی نەگوتووە بۆ ئەوەی دەنگی پێکەنین لەم ماڵەدا بڵند بێتەوە. ئێوە چ ژن و مێردێکن وا پێکەوە قسە ناکەن؟ تۆ سەرتاسەری ڕۆژەکە لە ناو ماڵ ئیش دەکەیت، لێ دایمە ڕووگرژیت و لە ناو بیر ڕاچووی. ئەمن ناوێرم لێت نزیک ببمەوە، وای بۆ منداڵەکانت، تۆ بۆچی هێندە وەڕزی؟ من وەڕز نیم، تەنها ئەوەیە کەیفم بە ئیشی ماڵ نایەت، هەست بە بێهودەیی دەکەم، ئەوەندەم خوێند، کەچی لە ئاکامدا چوون ژنانی سەدساڵ لەمەوبەر بووم بە کەیبانوو. ئێ با ببی، لە پێناو منداڵەکانتە. تەنها لەبەر ئەوەی بڕوانامەت هەیە ئیدی دەشێت منداڵەکانت برسێتی بچێژن؟ باشە چما کەمم بۆیان کردووە؟ لە بەیانیەوە تاکو شەوێ خەریکم کۆڵبەریان بۆ دەکەم، چێژ لێ دەنێم، جل دەشۆرم، ڕەنج دەدەم، لە پێناو ئەمانەدا تەواوی ویست و ئارەزووەکانی خۆمم لە ژێر پێ نا، تازە بە تازە دەڵێی دایکێکی خراپم و لە ژیانم ڕازی نیت؟ بێگومان ڕازی نیم، ئیشێک تۆ بەم مڕومۆچی و منەتەوە بیکەیت بۆ منداڵەکانت چون ژەهرە، تۆ ئەرکی خۆت ڕادەپەڕێنیت. هونەرت نەنواندووە، ئێستا لەبەر ئەوەی بڕوانامەت هەیە نابێت خواردن بۆ منداڵەکانت لێبنێیت یاخود ماڵەکەت بە پاک و تەمیزی ڕابگریت؟ من کەی گوتم نابێ بیکەم، وەلێ گەرەکم نەبوو کارم تەنها ئەمانە بێت. باشە ئەگەر ئەوەندە کارامەیت ئیشەکانی دیکەش بکە، ئێستا ئەگەر توانات نییە هیچ نەبێت ئەم ئەرکەت بە دروستی بەجێ بێنە، هەم بۆ خۆت باشە هەمیش بۆ منداڵەکان، بە خودای ئەو ئیشەی بنیادەم بە زەوق و شەوقەوە دەیکات ئاسانترە، ماندوویی کەمترە، ئەو پیاوەشت ئێژیت تاقە پیاوێکە لەم دنیایەدا ئیش دەکات. دەمێکی دێتەوە وەهای نیشان دەدات دەڵێی کێوی بڕیوە، یەک قسە لەگەڵ کەسدا ناکات. باشە دایە شەکەتە لە سێ شوێن کار دەکات قسەی هیچ ناتوانێت با نەیکات ئێوە ئیشکردنتان کردوە بە کراسەکەی عوسمان بە ڕوی هەموانیدا دەدەن منداڵەکان زویر دەبن تۆسقاڵێ بیر لەوانیش بکەنەوە. خەم و بیروهۆشی ئەم منداڵانەیە کە خەریکە دەمانکوژێت دەروونم هەراسان دەکات. لە خۆڕا بیانوو مەدۆزەرەوە منداڵەکانت بێ خەوشن درێغی لە خۆتانە دایک و باوکی کەم خوڵق منداڵی بەدخوویان دەبێت. ئێوە ئەگەر خۆتان چاکەوە بکەن منداڵەکانیش تەندروست دەبن. کەواتە دایە کەمتەرخەمی ئێمەیە شەهاب بەم جۆرەیە؟ کام جۆرە؟ هیچ جۆری نییە، ئەگەر جارێ تر یەکێ بێژێ ئەم منداڵە خەوش و دەردێکی هەیە بەم دەستەم بەسەر دەمیدا دەکێشم، سەراسیمە بۆ دایکمم ڕوانی کە چون شێر لە بەردەممدا وەستابوو، لێ بە پێچەوانەی هەمیشە وا لە بچووکترین شت زویر دەبووم، لە قسەکانی نەڕەنجام. بەشی 38 شەهاب بیبی ژوورەکەی لە تەکەم دابەش کرد، بۆ یەکەمین جار لە پەنای کەسێکدا بووم، لە سەراپای نائاکامییەکانم دەگەیشت، نە ئاخاوتنم بۆ بیبی گرینگ نەبوو، هیچ کێشەیەک لە ڕایەڵەی پەیوەندیماندا نەبوو، لەو ئۆدەیەدا پێکڕا جیهانێکی تایبەت بە خۆمان هەبوو، دەمێ دەرگەمان دادەخست. هەستی ئاسوودەییەکی دڵگیر کەشەکەی دادەگرت، بیبی هیچ پێداگرییەکی لەسەر بەقسەهێنانم نەبوو، لە تەک ویدا نەدەپرینگامەوە، دڵەڕاوکێم نەبوو، بڕیار نەبوو بە تاقیکردنەوەدا تێپەڕم، شەوێکیان لە باوەشیدا ڕۆکەوتبووم و بۆ چیرۆکێکی خۆش گوێم شل کردبوو، گوتی، ئەگەر خەوت دێت با بەشەکەی تری بمێنێتەوە بۆ سبەی. سەرم لەقاند. بیبی دووبارە پرسییەوە، ئەمجارەش سەرم ڕاوەشاند. بیبی گوتی. گوڵەکەم بڕوانە، لە تاریکیدا سەرەلەقێکەت نابینم. یان بە سەر دەستمدا بدە، یاخود دەنگێک دەربێنە. بۆ نموونە ئەگەر مەبەستت بەڵێیە، چون یەکێ بیەوێت سینەی پاکەوە بکات، بێژە ئەها. ئەگەریش بە تەمای بڵێی نە، دەنگێکی دیکە دەربێنە. بۆ نمونە هۆڕن لێدە چوون ئوتومبێل باشە ئێستا چیرۆکەکە تەواو بکەم یان نا؟ زللەیەکم لە دەستی دا و گوتم ئەها. بیبی لە گێڕانەوەی چیرۆکەکەی بەردەوام بوو، داستانی منداڵێک بوو جادووگەر تەلیسمی خستبووە سەر و توانای قسەکردنی لێ سەندبوو، لێ منداڵەکە ئازایانە کلیلی تەلیسمەکەی پەیدا کرد و هەمووانی ڕزگار کرد. گەلێک کەیفم بەم چیرۆکەدا هات. حەزم دەکرد بیبی هەر ئەوەیان بڵێتەوە، وەلێ وەکی ئەوەی ئەویانی لە بیر چووبۆوە. نیوەڕۆی ڕۆژی دواتر خۆم لە ئامێزی هاوێشت، دەستم لە گەردنی نیشانم دا کە ئامادەی گوێگرتنی چیرۆکم. ئەویش دەستی پێ کرد، بەڵام چیرۆکگەلی دیکەی دەگێڕایەوە. ئەمنیش وەکوو ناڕەزایی سەرم ڕادەتەکاند. بیبی گوتی. ئێ باشە من بڵێم چی؟ نازانم تۆ مەبەستت کامە چیرۆکە، ئەگەر تەنها یەک وشەی بڵێیت تێدەگەم، یەک شتی بچکۆلە. بە پرتەپرت گوتم، جا، جا، جادوو. ئەها، بەڵێ جادووگەرەکەی زمانی منداڵەکەی بەستبوو. بە شادمانییەوە گوتم، ئەها، بیبی زۆر لەسەرەخۆ و ئاسایی دەستی بە گێڕانەوەی چیرۆکەکە کرد. دەتگوت شتێکی سەیر ڕووی نەدابوو، شەو پرسیم. ئێستا کامە چیرۆک بێژم؟ من بێ کێشەتر لە نیوەڕۆ گوتم، جادووگەر! ڕۆژی دواتر بە نیگەرانییەوە چاودێریی بیبیم دەکرد، لە سووچ و کەلەبەر خۆم دەشاردەوە، تا بێ ئەوەی ببینرێم قسەکانی ئەو و دایکم بژنەفم، وەلێ بیبی هیچی لاوی نەدرکاند. لە ڕازدارییەکەی شاگەشکە بووم و بەشێکی تری ترسەکەم ڕەوییەوە. نیوەڕۆ خۆم خزاندە باوەشی و بە هێورییەکی پتر و پرتەپرتێکی کەمترەوە گوتم. بیبی، جادووگەر! لە پاڵ کەمتربوونەوەی ترسەکەم وشەی فرەتر بە سەر زارمدا دەهات. بیبی هێمن بوو. بە ئاخاوتنەکەم نەدەورووژا. خۆشحاڵییەکی نائاسایی نیشان نەدەدا. گاڵتەی پێ نەدەکردم، هەر وەکی ئەوەی بە قسە هاتنم شتێکی سرووشتییە و هەرگیز کێشەیەکی ئەوتۆم نەبووە. پاش مانگێک من و بیبی بە سانایی وێکڕا دەدواین، ئەمەش نهێنییەکی شیرینی نێوانمان بوو. بیبی گەرەکی نەبوو پۆزی قسەکردنم بەسەر کەسدا بفرۆشێت، نەیدەویست هیچ شتێک بسەلمێنێت، بە پێویستی نەدەزانی من نیشانی کەس بدات، لە هەمووشی گرینگتر ناپاکی لەگەڵمدا نەدەکرد. بەشی 39. دایکی شەهاب. شەهاب زۆر گۆڕاوە، هەینێ لە تەک تۆدایە جۆرێکی دیکەیە، دەڵێی خووخدە دروستەکەی دۆزیوەتەوە. ئەدی تۆ بۆ نەتتوانی ڕەوشەکەی بدۆزیتەوە؟ وەڵڵا ئەم منداڵە ئەوەندە ئاڵۆزە پیاو نازانێت چلۆن ڕەفتاری لەگەڵدا بکات. تاقە ڕێگە چارەکەی سۆز و خۆشەویستییە کە ئێوە بەم منداڵەتان نەبەخشیوە. ئەم قسەیە چێدایە؟ ئەمن بیر و هۆش و کەسەرم بۆ ژیانی ویە، تۆ نازانی چەندی خەم لێ دەخۆم. بۆ هەر شوێنێک دەڕۆم چاوێک دەکەمە چوارچاوان، چاودێری دەکەم نەوەکو ئازاری یەکێک بدات. چ خۆشەویستییەک! تۆ تەنها نیگەران و چاودێری ویت، لێ لە بوونی چێژ نابەیت، خەمەکەت دەردەخەیت، نەک سۆز و خۆشەویستییەکەت. تا هەنووکە نەمبینی بەو ئاوایی شادی لە ئامێز دەگریت، ماچی دەکەیت، ئەم منداڵەش ماچ بکەیت و نازی بکێشیت. ئاخر دایە شادی منداڵە، ناتوانم پشتگوێی بخەم، خۆ شەهاب تا بەلایدا دەڕۆیت، هەڵدێت. ئەمن ناڵێم ئەو پشتگوێ بخە، لێ چاوێکت لەمیش بێت. بزانە بۆچی ڕادەکات. دایە باوەڕ بکە هێند لەبەر ئەم منداڵەی بۆ دکتۆر چووم و کتێبم خوێندەوە کەچی کەڵکی نییە هەر ڕێگەیەکمان گرتە بەر بە ئەنجام نەگەیشتین. دایکم گوتی، ئێمەی قەدیما وێڕای ئەوەی بە ئەندازەی ئێوەمانانمان نەخوێندووە بێ دەردی سەرتر لەگەڵ منداڵەکانماندا دەژیاین، گێرە و کێشەیان کەمتر بوو، سروشتیتر گەورە دەبوون. دەزانیت ڕاستییەکەی چییە؟ ئەمانە شتێلێکن لە پەڕاو و کتێبدا نەنووسراون، ئەمانە داستانی عەشقن کە لە ناخی مرۆڤدا دەنووسرێن، خوێندنەوەیشی پێویستی بە خوێندەوارییەکی فرە نییە. لە ڕاستیدا دایە بە ڕادەیەک خەفەت دەخۆم چون چیتر عەشقم لە زەیندا کاڵ بۆتەوە. دایکم گوتی، ئا ئەوەیە، تەنها دەزانیت خەم کڵافە بکەیت، خەوش و ئۆباڵیش لە گەردنی منداڵەکەت بنێی و باسی بکەیت، هێندەت گوتەوە و دووبارەت کردەوە تا خۆدی منداڵەکەش باوەڕی کرد کە عەیبێکی هەس. واتە تۆ پێت وایە نییەتی؟ دایکم گوتی، نا نییەتی. واتە کەم ئەندامیش نییە؟ بە دڵنیاییەوە کەم ئەندام نییە. ئەوە تۆ چی دەڵێیت؟ فرە وریا و زرنگە. وەڵڵا ئەمنیش بە هەمووان ئەمەم گوتووە، وەلێ ڕاستت دەوێت بە خۆشم چیتر بڕوا ناکەم، ئەوەندە کارگەلی سەیر و سەمەرە دەکات، بەدفەڕی بێ هۆ، ئازاردانی کەسێلێک کە کاریان بەو نییە، تەنانەت شتی ترسناکیش. دروست نییە بێژم، لێ بڕێ جاران هەست دەکەم لێی دەوەشێتەوە بنیادەم بکوژێت، ئەگەر دەڕۆستی بهاتبایە تا ئەلان بەڵایەکی بەسەر باوکیدا هێنابوو. دایکم گوتی، ئەم منداڵە هیچ شتێک لە خۆڕا ناکات، کێشەکە لەوەدایە کە ئێوە نازانن بۆ وا دەکات، ڕەفتارتان لەگەڵیدا نائاساییە. باشە چوون خۆی منداڵێکی نائاساییە. لەم قسە قۆڕانە گەڕێ. ئەو لە تەک ئەوانی دیکەدا هیچ جیاوازییەکی نییە. چلۆن نییەتی؟ منداڵانی ئاسایی هاوتەمەنی وی ئەمساڵ دەچنە پۆلی یەک، لێ ئەم بەو حاڵەوەی ناتوانێت بۆ فێرگەی ئاسایی بڕوات، هیچ شوێنێک وەری ناگرێت. لەم هاوینەدا سەردانی سەد فێرگەم کرد، ڕق و کینەکەم ترەکی. دایکم گوتی، گوویان خوارد. ئەتۆ دەبێت بۆیان بسەلمێنیت کە ئەمیش چون ئەوانی دیکەیە، هەتا زووە بیبە ناونووسی بکە. بەشی 40. شەهاب. نیوەڕوانێک من و بیبی لە ژوورەکەماندا بە تەنێ بووین. سەبارەت بە خوێندنگە دوا و پرسی، پێت خۆشە بچیتە قوتابخانە؟ بە دڵنیاییەوە وەڵامم دایەوە، نا، کەیفم پێ نایەت. چما ڕۆڵە؟ خوێندنگە گەلێک باشە. نا، گەرەکم نییە، ماندوو دەبم. ماندوو دەبم یانی چی؟ لەوێندەرێ منداڵەکان هاوتەمەنی خۆتن، فێری خوێندن و نووسین دەبیت، دەتوانیت بۆ خۆت کتێب بخوێنیتەوە، ئەوەی خوێندەوار نەبێت، وەختارێک گەورە دەبێت، هیچ کارێکی دەست ناکەوێت. لە فکران ڕۆچووم، هیچ کام لە قسەکانی بیبی بەڵگەی ڕازیکەر نەبوون بۆ چەشتنی ئازاری فێرگەچوون. منداڵانی هاوتەمەن بۆ من غەوارە بوون، پتر دەیانترساندم. خوێندنەوەی کتێب هیچ چێژێکی نەبوو، تاقە شتی سەرنجڕاکێشی کتێب وێنەکانی بوون، کە لە هەر کاتێکدا ئارەزووت لێ بوایە دەتوانی سەیریان بکەیت و چێژیان لێ وەرگریت. گەورەبوون و بەدووی کاردا چوون هەزاران ساڵ لە منەوە دوور بوون. تەنیا وێنایەکی لە گەورەبوون دەمبینی بیچمە بەدفەڕەکەی بابە بوو. کاتێ لە کار دەگەڕایەوە پرتە و بۆڵەی بەسەر دایەدا دەکرد، مافی غاردان، کایە و هەڵبەز و دابەزی لە منداڵەکان زەوت دەکرد. نا، هیچ شەڕ و شەوقێکم بۆ گەورەبوون و وەکوو ئەو بوون نەبوو. گوتم، م-م-من دەمەوێت هیچ کارێکم نەبێت. ئێی، وای، ئەمە چ قسەیەکە ڕۆڵە؟ خودا نەکات، ئەتۆ پیاوی، دەمێکی گەورە بووی دەبێت ژن بهێنیت، ئەگەر کار نەکەیت چلۆن دەتوانی خەرجی ژن و منداڵەکەت بدەی؟ بیبیش چ قسەگەلێکی دەکرد، ژن و منداڵ! ئەمن هەرگیز ژن ناهێنم، ڕقم لە کچان دەبێتەوە، فرە بە ناز و لووزن. چون شادی، ئەو دوا ڕۆژە دوورەی بیبی وێنای دەکێشا، بۆ من شیاوی بەدیهێنان نەبوو، دنەی نەدەدام. نا، ناڕۆم، ماندوو دەبم. مەبەستت چییە هەر دەڵێی ماندوو دەبم؟ باشە مرۆڤ هەر کارێک بکات سەرەنجام هیلاک دەبێت، شەو دەنوویت و ماندووییت دەحەسێتەوە. نابێت لە ترسی ماندووبوون هیچ کارێک نەکرێت. جا بۆ نا؟ ئاسی گوتی، چما بیبی نابینێت باوکی ئارش ڕۆژانی پشوو ڕووخۆشترە، ئارش تەندروستی باشترە، ماندوو نابێت، لێ کاتێک لە فێرگە دێتەوە شەکەتە، تازە دەشێ کۆڵێ کار بکات، بڕێ جار لە ماندووییدا دەست بە گریان دەکات. کوڕم بڕوانە، خوێندنگە بەو ڕادەیەش قورس و ماندووکەر نییە، بە تایبەتی پۆلی یەکەم، کە پتر یاری و پشووە، ئەرک و مەشقی زۆریشتان نادەنێ. بیبی هەموو ڕۆژێک سەبارەت بە خوێندنگە قسانی دەکرد. نەمدەزانی بۆچی ئەو هەموو پێداگرییە دەکات، تاکوو تووشی داوی قوتابخانە بکات. هەر چۆنێک بێت، هەمان ئەو قسانە وێنەی خوێندنگەی، ئەگەرچی بە کەموکوڕیشەوە بوایە، بڕێک ئاشناتر و شیاوی بەرگەگرتن دەکرد. بەشی 41 شەهاب دایە وەڕز توڕە و تۆسن هاتەوە ماڵێ سەرپۆشەکەی توڕدایە سوچێک و بە حرسەوە گوتی بینیت گوتم وەری ناگرن بە هیچ کڵۆجێک نایانەوێت ناوی بنووسن ئێژن دەبێ بۆ خوێندنگەی تایبەتی بڕوات. مانای چییە؟ چما تۆ گوتت منداڵەکەت چۆنە؟ هیچ، تەنها گوتم قسان ناکات. دایکم گوتی، خوێندنگەکە لە کوێندەرێیە، بە خۆم دەڕۆم، شەهاب بگۆڕە لەگەڵ خۆم دەیبەم. بۆ کوێ دایە؟ ئەتۆ بۆ ناونووسکردنی ئێمەش بۆ فێرگە نەدەهاتی، ئێستا لە پێناو ئەمدا دەتەوێت ڕوو لەمانە بنێی کە نایانناسیت؟ جا دەتەوێت چیان پێ بێژیت؟ خۆ ناتوانین درۆیان لە تەکدا بکەین. تۆ خۆت لەمە هەڵمەقورتێنە، ئەمن هیچ درۆیان بۆ ناکەم. دایکم باوەڕ نەکەردە جلی لەبەر کردم و گوتی، ئەمنیش لەگەڵتان دێم. بیبی گوتی، چ، پێویست ناکات، دەشێت بە تەنێ بڕۆم، ئەگەر تۆ بێی هەموو شتێ تێک دەچێت. دەستی گرتم و لە ماڵێ وەدەر کەوتین. دروست نەمدەزانی چی ڕووی داوە. بە نیگەرانییەوە گوتم. بیبی، چی بووە؟ بیبی گوتی، با جارێ بۆ ئەم پارکە بڕۆین بۆ ئەوەی بۆت باس بکەم، گەرەکمە بە پلانێکی ڕێک و پێک هەموویان شەرمەزار بکەین، تاکوو لووتیان بتۆزێنینەوە و چیدی نەڵێن شەهاب ئاوها و ئەوهایە. کێ شەرمەزار بکەین؟ باوکت، دایکت، دایەگەورەت، مامت، پوورت و هەموویان. چلۆن؟ وەرە، با لەوێندەر دانیشین بۆ ئەوەی پێت بێژم. لەسەر لاتەختەی پارکێکی بچووک کە لە نزیک ماڵماندا بوو دانیشتین، بیبی هەناسەیەکی هەڵکێشا و گوتی، شەهاب گیان بڕوانە، ئەتۆ زرنگترین منداڵی من لە ژیانمدا بینیبێتم. م، من، نا. جا بۆ نا؟ تۆ بە ڕادەیەک زیرەکی توانیت هەموویان بخەڵەتێنی. ئەمن خەڵەتاندمن؟ ئەی چی؟ تۆ بە درێژای ئەم ساڵانە دەتتوانی قسان بکەیت، کەچی نەتکرد. چونکی لەمان توڕە بووی، ئەمانە پێیان وابوو ئەتۆ گێلی و لەتەکتدا چوون گەوجێک ڕەفتاریان دەکرد، تۆی بەدڤەڕیش بە ڕووی خۆتدا نەهێنا و مێشێکیش میوانت نەبوو، بەم ئاوایە گاڵتەت پێ کردن. من گاڵتەم پێ کردن؟ ئەرێ، ئافەرین، چ سەگێکی، بە تەنێ پیاوی فرە زرنگ دەتوانێت کاری ئاوها بکات. لێ من ناتوانم قسان بکەم. ئەدی چلۆن لەگەڵ من دەدوێی؟ چۆن پار بە بەردەم هەموویانەوە دژوێنت دا؟ ئەتۆ دەتتوانی بئاخفێی و دەتوانی. تەنها لە ترسی ئەوەی ئاشکرا نەبیت هیچ نایەژیت. ئەمنیش بە کەسم نەگوتووە تۆ دەتوانی قسان بکەیت. با هەروا بیانخەڵەتێنین. لە فکران ڕۆچووم. ئەو دروستی دەگوت. ئەمن دەتوانم قسان بکەم، وەلێ بە تەنێ لەگەڵ ویدا. لە ناخەوە کەیفم بە گوتەکانی بیبی دەهاتەوە. ئایا بە ڕاستی ئەمن گاڵتەم پێ کردبوون؟ بە دڕدۆنگییەوە گوتم، چۆنی بیان خەڵەتێنین؟ بیبی گوتی، ئەمانە بە هەموو کەسێکیان گوتووە ئەتۆ ناتوانی قسان بکەیت. لە سۆنگەی ئەوەوە خوێندنگە ناوت نانووسێت. ئێستا ئێمە دەستیان دەبڕین، دەچین بۆ فێرگە، هەر پرسیارێکیان کرد وەڵام دەدەینەوە، ناونووست دەکەین و دەگەڕێینەوە. هەموویان تەریق دەبنەوە، پێیان ناڵێین چلۆن ناومان نووسیت. لێ ئەمن ناتوانم بئاخفم، دەترسم زمانم دەگیرێت. تۆ ئێستا بە جوانی خەریکی قسان دەکەیت. ئاخر تۆ بیبیت، بە تەنێ لە تەک تۆ دەتوانم بدوێم. لەوێندەرێش لەگەڵ من قسە بکە، حەوجە ناکا لە تەک ئەوان قسان بکەیت. ئەگەر هەناسەم تەنگ بوو، دەنگم دەرنەهات چی بکەم؟ هیچ گرینگ نییە. ئەگەر کرا قسە دەکەین، نەکرا نایکەین. خۆ زۆربەی منداڵان لە بەردەم بێگانان شەرمێ دەکەن و زمانیان دەگیرێت. ئەمە لە بۆ بەڕێوەبەر و مامۆستاکان کە زارۆکی فرەیان بینیوە نوێ نییە، قەڵس نابن و سەیریان لێ نایەت. پتر لەوی خەمی قسەکردنم لە فێرگە هەبێت، نیگەرانی ماڵی خۆمان بووم. بەبی گوتی، ئەگەر دایک و باوکی ئارش بزانن چی دەقەومێت، ناچارمان دەکەن لە هەمبەر هەمووان بێینە قسە، زارمان دەگیرێت، دەنگمان دەبەسترێت، پێمان دەخەننەوە، ئینجا دەڵێنەوە گێلین. دڵم داخورپا، بە ڕادەیەک شڵەژام بە هەناسکەبڕکێ کەوتم. بیبی گوتی، باشە چ دەڵێی؟ ئەتۆ خەمت نەبێت، بە خۆم وەڵام دەدەمەوە، ڕەنگبێ تەنها نێوەکەت لێ بپرسن. ئامادەی بڕۆین؟ نا، نا، ئەگەر هاتوو با بابای ئارش بزانێت چی؟ دەمێکی سەبارەت بە باوکی ئارش دەدوام، یاخود تەنانەت بە بیریشمدا دەهات، پرتە پرتەکەم فرەتر دەبوو. بیبی لە بیر ڕاچوو، قەیرێک بێدەنگ بوو، ئینجا بە هێوری گوتی. بۆچی هێندی لە باوکت دەترسیت؟ چما چی لێت کردە؟ ئەوێکی نە شەڕت لەگەڵدا دەکات، نە تا ئەلان بینیومە لە وێزەت دبەر بێ، خۆ ئەگەر بە شەڕیش بێت گەلێک گرینگ نییە. هەموو دایک و باوکان لەگەڵ منداڵەکانیاندا هەرا و زەنایان دەبێت، ئەدی چلۆن بە حاڵی ئێمە، باوکمان تێرە کوتەکی دەکردین بە شەڕێ دەهات، دیسانەوە خۆشمان دەویست و ڕۆژی دواتر هەموومان لە بیر دەکرد، بە خۆمان لە تەک منداڵەکانمان دەمەقاڵێمان دەبوو، جار جارێ لێشمان دەدان. خودایی دەزانێت خاڵۆ موحسینێک کە فرە هاروهاج بوو، چەندی لێدان خواردووە. لێ دووبارە دەهاتەوە ئامێزی خۆم، ئاخر ئەتۆ چیت بینیوە وا ناتوانی لە بیری بکەیت؟ ئەگەر لە خاڵمت دەدا هەمدیسان خۆشت دەویستەوە؟ بە وردی و سەرسوڕمان بڕێک بۆیم ڕوانی. نازانم لە مەبەستم گەیشتبوو یاخود لە خۆڕا حاڵی بوو کە دەشێ ئێستا ڕێز لە هەست و نەستم بگرێت، بە پێداگرییەوە گوتی. فرە خاسە، دروست ئێژیت، نابێ باوکت بزانێت تۆ قسان دەکەیت، خاترجەم بە، نایەڵم پەی پێ بەرێت، هەر ئەوەندە دەڵێین، چونکێ ئەوان بینیان ئەتۆ کوڕێکی زۆر باش و گەلێک زرنگی، یەکەوڕێ ناویان نووسیت، گوتیان حەوجێ ناکات قسان بکات، تەنها دەشێ گوێ ڕادێری، جا بزانە چەندی دەهری دەبن، لە حەپەساویدا شاخ دەردێنن، ئێمەش پێیان پێ دەکەنین، باشە؟ دڕدۆنگ بووم، وەلێ لە پێناو خەمبار کردن و دەهری کردنی ئەواندا بۆ فێرگە چوون بیانوویەکی دروست بوو. وێڕای تۆزێ شەبڕێوی، شان بە شانی بیبی ڕێگەی فێرگەم گرتە بەر. بەشی 42 دایکی شەهاب تا بۆ ماڵێ گەڕانەوە دڵم هەزار ختوورەی کرد بە نیگەرانی و تووڕەییەوە چوومە پێشێ و گوتم لە کوێ بوون بەم گەرمایە و بەو ئازارەی پێیەکانتەوە ئەتۆ دەبێت وچانێک بیت، بۆچی لە خۆڕا خۆت ماندوو دەکەیت؟ ماندوویی چی؟ ئێمە یەکەوڕێ بۆ خوێندنگەکە ڕۆیشتین، شەهاب دەیویست ڕێگەی فێرگەکەی بناسێت. ئینجا بە زەردەخەنەیەکی فرەزانانەوە چاوێکی لە شەهاب داگرت. دایە، لە هەمبەر مناڵەکە لەم قسانە نەکەیت، ئەمن پێم گوتی ئەمساڵ ناوی ئەم نانووسن، ئیشەڵا بۆ پۆلی ئەخاوتنی دەرمانی، تێراپی ئەخاوتن، دەڕوات، ساڵێکی تر هەینێ چارەسەری وەرگرت، بە خۆم لە خوێندنگا ناونووسی دەکەم. دایکم گوتی، بەڕاستی ئێوە گەلێک سەیرن، جارێ بڕۆن خۆتان چارەسەر بکەن، ئەم منداڵە بۆ هیچ پۆلێکی دی ناچێت، لە خوێندنگەش ناونووسم کرد، فەرموو ئەمەش ئەو کارانەی دەشێ بیکەن و ئەو کەلوپەلانەی دەبێت بۆی بکڕن. کاغەزێکی بۆ ڕاداشتم. تاوێک دۆش دامام، حەپەساو و سەرسام بووم. دایە، ئێوە چیتان کرد؟ درۆت لە تەکیاندا کرد؟ ئەوان سەرەنجام دەزانن چ کێشە و گرفتێکی هەیە، ئەوساوە دەری دەنێن، وەی لەوەی خراپتر. ئەم منداڵە لە ئێوە بەولاوە هیچ گیروگرفتێکی دی نییە. یانی چی؟ یانی هەمان ئەوەی گوتم، کێشەی ئەم منداڵە ئێوەن، ئەوان شاهەبیان بینی، تاقییان کردەوە، گوتیان هیچ خەوشێکی نییە، فرە باشیشە، ناویشیان نووسی، ئێستا ئەتۆ ناڕازیت؟ شەهاب وەرە بۆ سەرێم بەرە، لە پەلوپۆ کەوتن. لە ژوورێ دەنگی وتووێژ دەهات، بە ئەسپایی دەرکەکەم واڵا کرد، پەرداخی شەربەتی لیمۆکە لە دەستم دەلەرزی، شەهاب بە خۆشییەوە هەڵبەزودابەزی دەکرد و دەیگوت، دەنووسم، دەنووسم. بیبی دەخەنییەوە، لەگەڵ بینینی من هەردوو بێدەنگ بوون. پەرداخەکەم لەسەر مێزەکە دانا، ئەسرین بەری لیێی گرتم، بە دەستی واڵاوە بەرەو لای شەهاب ڕۆیشتم، گورج بە ژێر دەستمدا فرتەی کرد، لە ژوورەکەوە دەرکەوت و بە نەردەوانەکاندا شۆڕ بۆوە خوارێ، لەسەر سیستەمەکە ڕۆنیشتم. ئەدی چما تا ئێستێ پێت نەگوتم ئەمن نامۆم؟ ئەم هەموو ساڵە مگێزی زمان پژانی بووم لە پڕمەی گریانمدا. دایکم گوتی، بۆ لێم تێناگەیت کچم؟ نەمدەتوانی هیچ بڵێم، بەڵێنم وێ دابوو ئەگەر ناپاکیم لەگەڵیدا بکردبایە ئیدی باوەڕی بە هیچ کەس نەدەما. ئاخر بۆچی ئەو بەو شێوەیەیە؟ چما هێندی بەلاوە گرینگە هەموو منداڵەکان چون بولبول قسە دەکەن و چ کێشەیەکیشیان نییە؟ بۆیە بەلایەوە گرینگە چونکی بەلای ئێوەوە گرنگە. باشە، ئاساییە بەلامانەوە گرینگە، جەرگمانە. لە پێشتر وای بۆچووین لەبەر ئەوەی پزیشکیارەکەی بە تورکی دواوە منداڵەکە گێژ بووە، ماوەیەکی پتری بۆ فێربوونی زمان گەرەکە. ئینجا پێیان وابوو لەبەر لەدایکبوونی شادی ئاساییە زمان گرتنی دوابکەوێت. لێ دواتر دەمێکی هەر قسەی نەکرد ئەرخایان بووین کە کێشەی هزری هەیە. بەڵام ئەو هیچ گرفتێکی نییە. ئێوە هێندەتان گوتەوە و کاری سەیر و سەمەرەتان کرد، منداڵەکەش تۆقی و توانای ئاخاوتنی لەدەست دا. لە منیش، واتا لە منیش ترسا، منێک کە لە هەموو شوێنێکدا بەرگریکاری بووم، دەزانێت چەندم خۆش دەوێت، چما نامدوێنێت؟ نا، نازانێت چەندت خۆش دەوێت، چلۆن بزانێت؟ خۆشەویستی دەشێ گوزارشت بکرێت، پێت وایە گریان و خەم و خەفەت مانای سۆز و ئەوینە؟ دەمێکی گەرەکت بێت فرە خۆشەویستی نیشان بدەیت، ئاخ و ئۆف هەڵدەکێشی و ئێژیت لەبەرت مرم، کە سەری تۆ سەرەنجام دەمکوژێت. ئەمن لەم ماڵە کش و ماتەتان ماندوو بووم، وەی بە حاڵی منداڵەکانتان. تۆ چیت لێ قەوماوە کەنیشکە دایمە نێوچاوانت بەیەکدا داوە ئەتۆ منداڵی ماڵی ئێمەی کە بۆ هەموو شتێک شیعرێکمان دەگوت و چەقەنەیەکمان لێ دەدا ئەوەندەی هەموو پێکڕا دەدوان نەدەزانرا کێ چی دەڵێت. دایە کێشەی منیش ئا ئەوەیە ئەمن لەو ماڵەوە بۆ ناو خێزانێک هاتم هەموو وردە کۆڵ و کەمدوو، ئەگەر من قسان نەکەم ناسر دەتوانێت یەک هەفتە لە شوێنێک دابنیشێت و نقەی لێوە نەیەت، من تەواوی ورەم لە دەست داوە. واتە تۆ بەو ڕادەیە ترسنۆکی؟ من پتر پشتم بە تۆ ئەستوور بوو، ئەگەر ئەو قسە ناکات تۆ قسە بکە، دنەی بدە وەڵامت بداتەوە. چما ئەمن چەندی دەتوانم قسە بکەم، وێ دەچوو قسەکانم بەلایەوە سەرنجڕاکێش نەبوون، ئەمنیش دڵم ساردەوە بوو، چەندی دەتوانی لە تەک بەردێکدا بدوێی، منیش چیتر خۆم سووک ناکەم. خۆم سووک ناکەم، ئەمەش بوو بە قسە؟ مرۆڤ لەگەڵ نزیکترین کەسی خۆیدا گلە و گازندەی دڵی بکات سووک دەبێت؟ دایە، من ناتوانم بە تۆبس قسەی لە زاران دەربێنم، ئەگەر فرەش هەڵیپێچم تووڕە و تەنگەتاو دەبێت، ئەمنیش حەوسەڵەم نییە، چاکتر وایە دەنگی یەکدی دەرنەهێنین، تەواوی کات ئاگاداری ئەوەم کەشی ماڵەکە هێور و ئارام بێت، بۆ ئەوەی کاریگەری لەسەر منداڵەکان دانەنێت. بەخودای ئەگەر هەراو زەناتان بێت لەم بێدەنگیە چاکترە، بەم ئاوایە دەڵێی لە یەکدی زویرن، قینتان لە یەکترە، باشە گەرەکمە بزانم ئەتۆ مێردەکەت خۆش ناوێت؟ خۆ ئێوە بە ئەوین و ئارەزووی دڵی خۆتان هاوسەرگیریتان کرد، من و باوکت وێڕای ئەوەی چ کەیفمان بە دایکە بەدفەڕ و لەخۆباییەکەی نەدەهات، هەرچەندە گەلێکمان پێ خۆش بوو لە لای خۆمان بیت، تەنها لەبەر ئەوەی دەمانزانی یەکترتان خۆش دەوێت بۆیە ڕازی بووین، ئەدی چی قەوماوە بەم ڕۆژە گەیشتن؟ چوزانم دایە ئەم هەموو بیر و خەیاڵ و گرفتارییە هیچ جێگە بۆ عەشق و ئەوینداری ناهێڵێتەوە. ئەم قسە قۆڕانە وەلانێ، کاتێ گرفتاری زۆرە بنیادەم پتر ئاتاجی هاوزمان و هاوخەمە. ئاخر دایە تۆ نازانیت بڕێ جار بێدەنگی باشترە، دەمێکی قسان دەکەین لە یەکدی زویر دەبین، بە شەڕ دێین، شت گەلێک بە یەکدی ئێژین کە نابێت بێژین. هەمیشە هەر وا بوون یاخود تازەیی ئاوهاتان بەسەر هاتووە؟ ڕاستت دەوێت دایە، لەگەڵ سەرهەڵدانی بەسەرهاتەکەی شەهاب دەستی پێ کرد، ناسر بە جۆرێک لە بەری گران بوو، منداڵەکەی بەو شێوەیەیە، هەست بە شەرمەزاری دەکات، بتەوێت و نەتەوێت ئەمن بە خەتابار دەزانێت، ئەو هیچی نەدەگوت، لێ من هەستم بەوە دەکرد. پەنا بە خودا ئەمن دەزانم پیاوان لە خۆبایی و گەوەزەن، قبووڵی ناکەن توخم و تۆرەمەیان خەوشێکی هەبێت. لێ پێم وا نەبوو پیاوە خوێندەوار و تێگەیشتووەکانیش بەم شێوەیە بن. جا دایە بۆ نا؟ لەم سەردەمەیشدا هەر وایە، وەلێ لە ڕوویان هەڵنایەت دروست و ڕاستەوخۆ بێژن. دێتەوە بیرت عەباسە کوڵە دەمێکی منداڵەکەیان لە دایک بوو هەی نێزانی شەش پەنجەی هەیە چ هەرا و زەنایەکی نایەوە گوایە ئەمە منداڵی وی نییە و دەست بەجێ ژنەکەی تەڵاق دا ناسنامەی بۆ منداڵەکەش دەرنەهێنا ئێستاش هەر بەو جۆرەیە. بە تۆ چی؟ خۆ تۆ ژنەکەی عەباسە کوڵە نیت دەستە پاچە دانیشیت تاکو تەڵاقت بدەن. ئۆی دایە ئەمن بە ڕادەیەک شەکەت و خەمبارم ئەوەی بڕوایە بە خۆمم نەماوە، سەردەمانێک ڕووبەڕووی هەمووان دەبوومەوە، وەلێ ئێستا چیتر لە توانامدا نییە، ئێژیت لە ناخەوە خۆشم باوەڕم بەوە هێناوە کە خۆم خەتابارم، هەڵبەتە ناسر هیچ ناڵێت، ها! پێت وا نەبێ، عانە سەرکۆنەم دەکات، وە خۆی لە ڕووی هزری و زانستییەوە پەی بەوە دەبات کە من هیچ گوناهێکم نییە، لێ هەر چۆنێک بێت شانازی بە بوونی ئەم منداڵەوە ناکات، پێی خۆش نییە بێژێت ئەمیش کوڕمە. کەواتە لە خۆڕایی نییە ئەویش نایەوێت بە بابە ناوزەدی بکات، دەڵێت باوکی ئارش. بەڕاستە؟ ئێژێت باوکی ئارش؟ شەهاب لە من و تۆ گەلێک وشیار و زیرەکترە، هەموو شتێکی، چون دەنگ تۆمارکەر و کامێرای فیلمگرتن، تۆمار کردووە و لە هزریدا پاراستوویەتی، لەو بڕوایەدا نیم لە سۆنگەی ئەم جۆرە بیرکردنەوەیەوە هەرگیز لە باوکی خۆش بێت. بەڕاستی خۆی دەڵێت باوکی ئارش؟ ئەرێ. واتا ئێژێت گلە و گازندە دەکات، ئەم شتانەش دەگێڕێتەوە؟ بە خۆت ژنەفتت، قسان دەکات، چاکیش قسان دەکات. ئاخر چلۆن بەم دەم و دەستە فێر بوو؟ ئەو بەم خێراییە فێر نەبوو، ئەو بەلای کەمەوە چەند ساڵێکە دەتوانێت قسان بکات، لە زەینیدا دایم و دەرهەم گفتوگۆ دەکات، لەگەڵ هاوەڵە خەیاڵییەکانیدا، لەتەک خۆی و ئەو کەسانەی بتوانێت باوەڕیان پێ بکات. ئەدی چما لەگەڵ من قسان ناکات؟ لە خۆت بپرسە، لێتان دەپرینگێتەوە. ئێستاش ئەگەر گەرەکت نییە جارێکی دی بێدەنگی بکەیتەوە، دەشێ لە هەڵسوکەوتتدا وریا بی. وەک جارەکەی تر نەڕۆی لە کوچە و کۆڵاناندا جاڕ بدەیت، مەیبەرە نێو خەڵک، هەموو چاوێ بکەنە چوارچاوان و بۆی بڕوانن، وەهای لێ مەکە وەکوو عەنتەر لەسەر چوارڕیانی 60 مەتریدا خۆی بنوێنێت. ئەوەی تۆ ئەوسا کردت ئەمنیش دەتۆقێنێت، من ژنێکی زل و زەبەلاح لە هەمبەر ئەم خزمە لەخۆباییانەی ئێوەدا کە لە نیگاکانیاندا زەڕڕەیەک سۆز و خۆشەویستی بەدی ناکرێت، دەست و پێم بەیەکدا دێت و زارم دەبەسترێت. بە خۆی ئەمانەی بۆ باس کردی؟ بەڵێ، بڕێکی گێڕایەوە، بە خۆم مەزەندەی ئەوی دیکەم کرد. بەشی 43 شەهاب بیبی لەسەر ئەو پەتوەی کە لە پاش هاوژووری بوونیەوە لەگەڵ مندا هەمیشە لە گۆشەیەکدا ڕاخرابوو تخێڵ بوو. چارشێوەکەی دانا و گوتی. چاوت لێ بوو چەند حەپەسا؟ بە هیچ شێوەیەک بڕوای نەدەکرد ئەو قەڵس بوو. نا کوڕم، سەری سوڕما، ئێستا گەر بزانێت چی ڕووی داوە زۆریش خۆشحاڵ دەبێت، لێ ئەتۆ لەوێندەرێ فرە باش ناوی خۆت گوت ها. بەڕاستە؟ هەموو دەنگمیان 20؟ ئەی چی، قوربانی ئەو دەنگەت بم. ئیدی دەشێ لە خوێندنگە لەتەک هەموویاندا قسان بکەم؟ ئەگەر زمانم گیرا چی بکەم؟ هەموو دەخەندنەوە. نە گیانەکەم ناگیرێت، دیتت ئەمڕۆش نەگیرا، خۆ هەموو منداڵەکانیش وەکو خۆتن. ئەگەریش پێبکەنن گرینگ نییە، ئەتۆش بەوان پێبکەنە، لەبریدا فێری خوێندن و نووسین دەبی، ئەو دەمی دەتوانی قسەکانت بنووسی، لە هەر شوێنێک کەیفت بە قسەکردن نەهات، بنووسە. بنووسم؟ بەڵێ، دەتوانم قسان نەکەم، لەبریدا بنووسم، دروست ئێژێت. چ باش! لە هێکڕا دەروازەیەکی دی لە باتی قسەکردن کە بەو ڕادەیە دژوار بوو، بە ڕوومدا واڵا بوو. چ دۆزینەوەیەکی مەزنە! ئەمە باشترین هۆکاری چوونە خوێندنگە بوو، قیژاندم. ئەرێ بیبی، دەنووسم، دەنووسم! دایە لە هەمان کاتدا وەژوور کەوت و زانی کە قسە دەکەم. بیبی هەتاکوو دوو هەفتەی پاش کرانەوەی خوێندنگە لە تاراندا مایەوە. دەمێکی ئەرخایەن بوو کە هیچ گێرە و کێشەیەکم نییە و دەتوانم چوون مناڵێلی دیکە بۆ خوێندنگە بڕۆم، کەلوپەلەکەی پێچایەوە و بۆ ماڵەکەی خۆی گەڕایەوە، کاتی ماڵاوایی نەمدەتوانی لە ئامێزی بێمە دەرێ. ئەو تاقە کەسێک بوو ئەمنی بەو ئاوایەی هەم خۆش دەویست و لێم حاڵی دەبوو، لە سەر ڕێگەی گەڕانەوەمدا بۆ ماڵێ نەمدەتوانی بەر بە کوڵی گریانەکەم بگرم، بابا لە ئوتومبێلەکەدا بە هێوری گوتی. بە هیچ شێوەیەک پێم وا نەبوو ئەم منداڵە بێ هەستە بەو ڕادەیە هۆگری کەس بێت. دایە وێڕای ئاماژە بۆ من لە ژێر لێوانەوە گوتی، وس. لەو کاتەوەی دەیانزانی قسان دەکەم هەندێ شتیان لە بەردەم من نەدەگوت. ئێستا ئیدی هەموو بۆیان دەرکەوت قسە دەکەم. لێ بە پێی فەرمانی بیبی کە بە وردی لە لایەن دایکمەوە بەڕێوە دەبرا، بە ڕووی خۆیاندا نەدەهێنا. بە پارێزێکی فرەوە لە تەکمدا دەجووڵانەوە. کەس پرسیاری لێ نەدەکردم. کەچی پلانێکیان دادەنا بۆ ئەوەی بە ئاوایەکی ناڕاستەوخۆ گوێ بۆ دەنگم ڕادێرن. چەندی لەگەڵ ئاسی و بەبی پێدەکەنین. ئاسی گوتی، پێیان وایە نازانین چاوەڕوانی چی دەکەن، بۆمان ناڕوانن، واتە گوێمان پێ نادەن، لێ گوێیان هەڵدەخەن. بەبی گوتی، ئەرێ، هەر کاتێ زار هەڵدێنین هەمووان هێندی کپ دەبن، دەنگی هەناسەیان دەژنەفین. وەلێ چیتر بایەخی نەبوو. باسی قسەکردن هێدی هێدی گرنگیی خۆی لەدەست دا. چیتر سڵم نەدەکردەوە و بەلامەوە گرینگ نەبوو وەڵامی هێندێک قسە بە ئاوایەک بدەمەوە کە ئەوانی تریش بیبیستن. پرتە پرتەکەم ڕۆژ بە ڕۆژ کەمتر دەبۆوە و بێجگە لە کاتە هەستیارەکان بەو لاوە ئیدی بەرجەستە نەدەبوو. لە ماڵێ لە تەک دایە و شادی ئاسانتر دەدوام. دوای ماوەیەک هەمووان بە شێوەیەک دەنگمیان 20 لە قسەکردنم ئەرخایان بوون و بێ زمانی من لە بابەتی گفتوگۆی خێزانی و خزم و کەس و کار دەرچوو. تاقە کەسێک لەم نێوەندەدا کە سەرکەوتوو نەبوو لە دووانی من و تەنانەت دەنگیشی نەبیستم، بابە بوو. بە وردبینییەکی لە ڕادە بەدەر ئاگادار بووم، هیچ جۆرە پەیوەندییەکی لەگەڵدا نەبەستم. چوون دوو غەوارە بە پەنا دەستی یەکدیدا تێدەپەڕین، تەنانەت لە تەک مامم و دایەگەورەش قسەم دەکرد، لێ ئامادە نەبووم وەڵامێکی کورتی ئەرێ و نەرێی وی بدەمەوە. ئەویش دەستپێشخەری نەدەکرد و منیش ملم نەدەنا و هیچ دڵم پێوە نەبوو خۆشحاڵی بکەم. لە دوای ترس و دڵەخورتێکانی یەکەم ڕۆژەکان، کەیفم بە خوێندنگە هات. دڵگەرمی و هۆکاری بەهێزم بۆ چوونە فێرگە هەبوون. گەرەکم بوو هەرچی زووترە فێری نووسین بم، بۆ ئەوەی ئەگەر جارێکی دی توانای قسەکردنم نەما، یاخود نەمویست قسە بکەم، بتوانم نووسین بەکار بهێنم. تومەز قسەکردن هەنووکە لە هزرمدا چون مۆتەکەیە، لە لایەکی دیکەوە بەڵێنم بە بیبی دابوو نامەی بۆ بنووسم، هەستم دەکرد تەنها بەم شێوەیە دەتوانم شوکرانەبژێری بم و بە بارتەقای ئەو هەموو سۆز و خۆشەویستییەی کارێکی بۆ بکەم. وشەکان بەلای منەوە بە تەنێ کۆمەڵە پیتێک نەبوون، بەڵکو هەر یەکەیان جیهانێکیان هەبوو. بە درێژایی ساڵێلی بێزمانیمدا لە تەک هەر وشەیەکدا لە جوابەجەنگێدا بووم، کێشیم دەزانی، ڕەنگیم دەناسییەوە و هەستم بە بارستاییەکەی دەکرد. چلۆن بمتوانیبایە تەواوی تایبەتمەندییەکانی وشە لە نووسیندا بەرجەستە بکەم، بۆیە نووسین بە یەک ڕەنگ بۆ من مەیسەر نەبوو، بۆ بەجێهێنانی ئەرکەکانم دەشیا پێنووسە ڕەنگاوڕەنگەکانم لە پاڵ دەستدا بوونایە. ڕەنگی ڕەش تەنها بۆ مردن خاس بوو، کەسک بۆ ئەوین و خۆڵەمێشی بۆ خەم و خەفەتان. بابا لە دیدی مندا هەمیشە ڕەنگی قاوەییەکی نالەباری هەبوو، دایە بەلای زەردی ماتدا دەشکایەوە. چون خۆرەتاوێ دەمێکی هەورە لێک ئاڵاوەکان وریشە و ڕایەڵەی ژیانی لێ دەشاردەوە. تاکوو ماوەیەکی زۆر گرفتم ڕەنگی چەرمووی سۆز و خۆشەویستی بوو کە نەمدەزانی چلۆنی بهێنمە سەر کاغەز. دوای قەیرێک لە تێڕامان و تاقیکردنەوە، ڕێگەچارە دۆزرایەوە، بەو ئەنجامەی گەیشتم ئەگەر بە شێوەی وشەی ناواخن بەتاڵ بینووسم و، دەوراندەوری بە ڕەش ڕەنگ بکەم، بەو شێوەیە دەتوانرێت سپییەکان بخوێندرێنەوە. کاتی نووسیندا دەکۆشام بە جوانترین شێوە و بە گونجاوترین ڕەنگ وشەکان لەسەر کاغەز بنەخشێنم. مامۆستا بێئەزموونەکەم مەشقە ڕەنگاوڕەنگەکانمی بە کایەکردن لێکدەدایەوە و گاڵتەجاڕانە بە نیگارکێشانی ناوزەد دەکرد. سەرەنجام بە سکاڵا و گازندەکردن لای دایکم ناچاری کردم ڕێنووسەکانم بە پێنووسی ڕەش بنووسم، دەنا لە مەشقەکانم دوا دەکەوتم. ڕەنگی ژمارەکانیش بەلامەوە ڕوون بوون و پێم وابوو هەموو کەسێک دەیانبینن. چلۆن دەبوو یەکێک ڕەنگە سەوزە شیرینەکەی ژمارە هەشت نەبینێت و نەزانێت حەوت کاکڵی پستەیە، لێ سەبارەت بە ڕەنگە شینەکەی سێ هەمیشە دوودڵ بووم و گومانم هەبوو، چونکوو شەبەنگی جۆراوجۆری لە خۆ دەگرت. ڕۆژێک دایکم سەرقاڵی کارکردن بوو، ئەمنیش لەسەر مێزی مەتبەخەکە ژمارەکانم دەنووسینەوە، بە سادە و ساکارییەوە ئەم کێشەیەم لە تەک ویدا هێنایە ئاراوە. دایە، سێ شینی کاڵە یان تۆخە؟ دایکم ئاوڕی دایەوە و گوتی، چی؟ گوتم، سێ شینی کاڵە یان تێرڕەنگە، ئاخر بڕێ جاران تۆخە، بە تایبەتی دەمێکی دەبێتە سیانزە. لە نیگاکانی دایکمدا سەرسامی شەپۆلی دەدا، پاش وچانێکی کورت گوتی، وای خودا بمکوژێ، ئەمە تۆ چی ئێژیت، دووبارە دەستت پێکردەوە، تازە خەڵک بڕوایان کرد کە تۆ ژیری، ئەگەر ئەم قسانە بژنەفن جارێکی تر دەڵێن ئاوەزی لە دەست داوە. چما ئەمن چیم گوت؟ هەر ئەوەی سێ شینە، ئاخر ئەمە کەی قسەیە، خۆ ژمارە ڕەنگی نییە، چیتر لەم هەلەق و مەلەقانە نەڵێی ها. بە حەپەساوییەوە بۆیم ڕوانی. بە بی دەتگوت شتێکی گرنگی دۆزیوەتەوە. گوتی، ئەو ڕەنگی ژمارەکان نابینێت؟ ئاسی گوتی، وێدەچێت کەس نایبینێت. ئەدی بۆ ئێمە دەیانبینین؟ چونکێ ئێمە شێت و گەوجین. باشتر ئاواین، مرۆڤە ژیرە کڵۆڵەکان چ جیهانێکی بێ ڕەنگیان هەس. وەلێ لەوە دوا ژمارەکانم تەنها بە ڕەنگی ڕەش نووسی، هەرچەندە هێشتا ڕەنگاو ڕەنگ بوون. بەشی 44 دایکی شەهاب بڕوانامەکەی شەهاب تەواوی گرێ دەروونییەکانی چەند ساڵەمی کردەوە، ئەوم بە دایە گەورە، مام و دنیا و عالەم نیشان دا، هەینێ دڵگەرم دەبووم و گەرەکم بوو تۆڵەیەکی بە زەبر بکەمەوە، دەمگوت پێم وابێت لە ئارشیش زیرەک و وشیارترە. بەو سەرکەوتنەی ئەو هەستم دەکرد بەهێزترم، ورەیەکی بەرزتر بە سەر ماڵەکەدا زاڵ بوو، شکۆ زامدارەکەی ناسریش بە بیستنی کۆی نمرەکانی خۆشەوە بوو، لێ شەهاب هەنووکە یەک قسەی لەتەک باوکیدا نەدەکرد. نەمدەزانی ناسر بەم دۆخە فرەتر تووڕە یاخود خەمبار بوو، هەر چۆنێک بێت بە دەماری وی بواری نەدەدا دەستپێشخەری بکات، دەتگوت لەم منداڵە حەوت ساڵانەیە شەرمێ دەکات، تاقە ڕێگەی پاراستنی شکۆ و کەسایەتی خۆی لە پەراوێزخستن و چاوەڕوانی شەهاب بوو، بەو ئومێدەی ئەو هەنگاوێ هەڵبێنێت، بە ناوی خەڵاتەوە پاسکیلێکی سووری بۆ کڕی، بە بینینی گەلێک شادمان بوو، کەچی سەعی دەکرد دڵخۆشییەکەی لە باوکی بشارێتەوە و لە هەمبەریدا ساردوسڕ بێت، ئەو هەلەم قۆستەوە و گوتم. باشە ئاغا شەهاب گەرەکت نییە سوپاسی باوکت بکەیت، بڕوانە چەندی خۆش دەوێیت وا خەڵاتێکی ئاوهای بۆ کڕیوی. بە هێمنییەوە گوتی. بۆ منی نەکڕیوە، بۆ بڕوانامەکەی کڕیوە. یانی چی؟ دەزانی چی ئێژیت؟ خۆ بڕوانامەکەش هی تۆیە، لەبەر ئەوەی نمرەی باشت وەرگرتووە دیاری بۆ کڕیوی. دەزانم بۆ نمرەکانمی کڕیوە. ئەمن حاڵی نابم مەبەستت چییە، ئەم قسانەش ناچنە مێشکمەوە. دەشێت سوپاسی بکەیت، تاکو سوپاسی نەکەیت بۆت نییە سواری پاسکیلەکە ببیت، تێگەیشتی؟ ئەرخەیان بووم ئەم کاری ناسر کاری تێکردووە و تا ڕادەیەک نەرمی کردۆتەوە، دەستبەرداربوون لە پاسکیلەکە بەلایەوە ئاسان نەبوو، هەر زوو قەبووڵی کرد بۆ سوپاسگوزاری بێت. هەرچەندە وەهای دەنواند کە ئەوە منم دەستی ڕادەکێشم، سەری داخست، لە بەردەم ناسر وەستا و بە نزمترین دەنگێ کە لە توانایدا بوو گوتی، سوپاست دەکەم. ئەوم بۆ لای باوکی ڕاکێشا و گوتم، نا، سوپاست دەکەم هەروا بە وشکی نابێت، دەشێ ماچی بکەیت، وەرە پێشێ. لە ژێرەوە بۆ ناسری ڕوانی و بە دژواری بۆ پێشێ هات. ناسر هیچ نەبزوا، بە سارد و سڕییەوە ڕۆنیشتبوو، وەهای دەنواند کە ڕۆژنامە دەخوێنێتەوە و نامانبینێت. پێی وابوو سوپاسکردن ئەرکی بێ سێودووی شەهابە و بەلای ئەوەوە هیچ گرنگ نییە. دەستی شەهاب لە نێو دەستمدا دەلەرزی، لێوەکانی گەست، ئەو هەستە ئەرێنییەی پاسکیلەکە لە ناخیدا بەدی هێنابوو، بە دیتنی ڕوخسارە سارد و سەرکەوتووانەکەی باوکی، کرچ و کاڵەوە بوو. شەهاب دەستی ڕاپسکاند، دەیویست هەڵبێت. ناسر دانەنێوییەوە. شەهابم بڵند کردەوە و دەموچاویم بە ڕوومەتی باوکیەوە چەسپاند. ڕووی وەرگێڕا و تەقەلای هەڵاتنی دا. بە جووڵەیەک خۆی لە دەستەکانم دەرباز کرد و بە نەردەوانەکاندا چووە سەرێ. ناسر بە نیگایەکی سەرزەنشتکارانە گوتی. فەرموو ئەمەش سوپاسی کوڕە نازدارەکەت، بڕوانە چەندی سەرشەق و لاسارە. ئەرێ دروست لە خۆت دەچێت، سەرشەق و بوغزاوی. بەشی 45 شەهاب خانمە مامۆستاکەی پۆلی دوو گەلێک زوو سەرنجی دەست و خەتی دام، هەمیشە پێیدا هەڵدەگوت، تەنانەت هەندێ جار بە گومان و دڕدۆنگییەوە دەیپرسی، ئەمە بە خۆت نووسیت؟ بە شانازییەوە سەرم ڕادەتەکاند و بە بێدەنگی وشەکەم لە بەردەمیدا دەنووسی. مامۆستا دەوروژا، دڵگەرمی دەکردم و دنەی دەدام. منیش دەکۆشام جوانتر و باشتر بنووسم. ڕۆژێک بە دلۆڤانییەوە گوتی. شەهاب گیان، بە باوکت بێژە سبەینێ بۆ خوێندنگە بێت، کارم پێیەتی. بە پەشۆکاوییەوە بۆیم ڕوانی، باوکمی بۆ چییە؟ گوتم، پێویست ناکات. یانی چی پێویست ناکات؟ دەبێ بێت، کارم پێیەتی، دەمەوێت سەبارەت بە تۆ کە کوڕێکی هێند چاکی بدوێم. دایکم دێت. وەلێ ئەمن پتر پێم خۆشە باوکت ببینم، دەشێت بۆ بڕێک شت مۆڵەتی لێ وەربگرین. گەرەکم نییە. خانمی مامۆستا بە لاپرسەن و حەپەساوییەوە گوتی. بۆچی گەرەکت نییە؟ ناتەوێت باوکت بێت و کارەکانت ببینێت و دڵی خۆش بێت؟ نا. ئۆی بۆچی؟ باوکێک بەو باشییە، هەموو ڕۆژێک بۆ خوێندنگەت دەهێنێت. نا، نامەوێت. ئای بابە، مەگەر باوکت نییە؟ نا. ئێ ئەمە چ قسەیەکە، ئەدی ئەوە باوکی کێ بوو ئەمڕۆ سڵاوی لێ کردم؟ باوکی ئارش بوو. ئارش؟ ئەو برایەت کە لە ناوەندی دەخوێنێت؟ ئەرێ. لەمە پتر حەوسەڵەی قسەکردنم نەبوو، پسکیتەکانم لە گیرفانم هاوێشتن. هەینێ لە دەرکەوە دەرکەوتم مامۆستا هێشتا بە سەرسوڕمانەوە تەماشای دەکردم. چون هەمیشە لە حەساری خوێندنگاکەدا دەخولامەوە و بۆ کایەی منداڵەکانم دەڕوانی، گەلێک مگێزم بوو منیش لەگەڵ ئەوان یاری بکەم، لێ شتێک لە ناخمدا ڕێگری لێ دەکردم. هێشتا هەستم دەکرد لە تەک واندا جیاوازییەکم هەیە، نەمدەتوانی لە بیری بکەم کە منداڵەکانی دی زرنگن و ئەمن گێلم. سەرگەرمی خواردنی پسکیتەکانم بووم، دەمێ نیگاکانم بە سەر سەرووی ئەو پلیکانانەدا کەوتن کە حەساری خوێندنگەکەی لەو هەیوانە گەورەیەی هەمیشە ئاغای عەتایی بەڕێوەبەر و خانم ڕەسووڵی یاریدەدەری لەوێ دەوەستان جیا دەکردەوە. مامۆستای پۆلی سێیەم، مامۆستاکەی ساڵی پاری خۆمان و خانم ڕەسووڵی لە سەرێ وەستابوون و بە ئاماژە منیان بە یەکتری نیشان دەدا، لە پشت پەنجەرەی ژووری بەڕێوەبەریش چەند مامۆستایەک بۆ دەرێیان دەڕوانی. سووکە شڵەژانێک ناخی داگرتم، کۆشام لە نێو منداڵەکاندا خۆم نەپەنی بکەم. بەشی 46 شەهاب دایە ماوەیەکی زۆر بوو دەستی بەکارکردن کردبوو. بەیانیان هەموو سواری ئوتومبێلەکەی بابە دەبووین. لە بەراییدا بۆ باخچەی ساوایان دەڕۆیشتین شادیمان دادەگرت. لەسەر شەقامی سەرەکی دایکم دەهاتە خوارێ و بە ماشێنی خزمەتگوزاری بەڕێوەبەرایەتییەکەی دەڕۆیشت. ئینجا ئارشمان دەگەیاند و دوا کەس من بووم کە دادەبەزیم. ئەوێ ڕۆژێ دایکم نەهاتە خوارێ. پێم وابوو بۆ شوێنێکی دیکە دەڕوات و بایەخم پێ نەدا. بابە لە شتێک دڵگران بوو. لێ ئەمە تازە نەبوو، سەرەنجام لە دوای دابەزینی ئارش بە قسە هات و بە دایەی گوت. باشە لێی بپرسە، بزانە چی کردووە وا بە پێداگرییەوە ئێمەیان ویست، منی داماو هەزار کارم هەیە، ئەمڕۆ کۆبوونەوەم هەس. دایکم گوتی، وس، دیارە ئیشێکیان هەیە، چما ئەوەندە جەنجاڵی دەکەیت، ئەگەر نیو دەمژمێریش درەنگ بێت ئاسمان ناڕووخێت. ئێستا نەدەبوو ئەتۆ بە تەنێ بڕۆیت؟ دایکم گوتی، وەڵا وێدەچێت ئەوان کاریان بە تۆیە، گوتم تۆ گرفتاری، لێ بەڕێوەبەر گوتی یان پێکڕا بێن یاخود ئاغای موختاری بە تەنێ بێت. بەم ئاوایە زانیم بۆ خوێندنگەکەم دێن، چاو لە دوو بووم. لە ژووری بەڕێوەبەردا هەرسێکمان چوون مناڵێلی زوجبار وەستای، پێم وابوو دایە و باوکی ئارش بە ئەندازەی من ترسابوون. تازە زەنگ لێ درابوو، منداڵەکان پێوە بوون بە ڕیز بۆ پۆل دەڕۆیشتن، مامۆستاکان ژوورەکەیان جەنجاڵ کردبوو. ئاغای بەڕێوەبەر بە خوو و خدێی خۆی گوتی. فەرموون ئاغا و خانمی موختاری دانیشن. مامۆستاکان بێدەنگ بوون و بۆ دایە و بابەیان دەڕوانی، ئەوانیش خەم لە دڵ و چاوەڕوان لە سەر دوو کورسی لە پاڵ دەست یەکدیدا دانیشتبوون. ئەمن لە پەنای دایکم وەستابووم و خۆم بەودا نووساندبوو. مامۆستای پۆلی پێنج سڵاوی لە بابە کرد و هەواڵی ئارشی پرسی. بە ژنەفتنی ناوی ئارش، بابا هێورەوە بوو، چاوەکانی بریسکانەوە و گوتی، ماشەڵڵا باشە، چون هەمیشە یەکەمە. بە دڵنیاییەوە لە داهاتوودا مرۆڤێکی سەرکەوتوو دەبێت. مامۆستاکان یەک لە دوای یەک بۆ پۆل ڕۆیشتن. ژوورەکە چۆڵ بوو. خانمی ڕەسووڵی لەو سەری ئۆدەکەدا گوڵ و چڵەدارەکانی ڕێکوپێک دەکرد و وەهای دەنواند کە سەرقاڵی کارە. لێ هەست و نەستی بەلای ئێمەوە بوو. بە چۆڵبوونی ژوورەکە بەڕێوەبەر بە دەم ئەوەی دەکۆشا هێوری کێشەکە ڕابگرێت گوتی، ئاغای موختاری، بیستوومە هەتاوەکو دوو ساڵ پێشتر ئەندامی ئەنجومەنی ماڵ و خوێندنگە بووی، بەداخەوە من ئەو دەمی لەم خوێندنگەیەدا کارم نەدەکرد و شانازیی هاوکاریم لەگەڵ ئێوەدا نەبوو، وەلێ ئاغای عەتایی و خانمی سەداقەتی مامۆستای پۆلی پێنجەم گەلێک سەبارەت بە چالاکییەکانی ئێوە بۆ خوێندنگە و چاودێری پەروەردەی ئارشی کوڕتان هەڵدەگوت. لە خۆڕا نەبوو هەمیشە یەکەم بوو. پێم وابوو باڵای بابا بڵندتر بوو. بە پۆزەوە گوتی. ئاغای عەتایی و خانمەکان چاکی خۆیانە. ماشاڵا ئارش فرە زرنگە. ڕەنگبێ کەم منداڵی چون ئەوتان هەبێت. قۆناغی ناوەندیشدا دایمە یەکەمە. هەمووان پێیان وایە دەبێت بۆ خوێندنگەی بەهرەمەندان بڕوات. ڕاوبۆچوونی ئێوە چییە؟ وەڵا ئەمن زۆر لە گەڵ خوێندنگەی بەهرەمەنداندا هاوڕا نیم، ئەمە جێی قسەوباسی خۆی هەیە، من ئەمڕۆ گەرەکم بوو دەربارەی شەهاب بدوێم. سیمای بابا دیسانەوە کرژەوە بوو گوتی، دیسانەوە چ دەستە گوڵێکی بە ئاودا داوە؟ ئێی بۆچی زۆر دەستە گوڵیش بە ئاودا دەدات؟ سەرم لە پشت کورسییەکەوە دەرهێنا. ئاغای بەڕێوەبەر بینیمی و گوتی، شەهاب گیان، زەنگ لێیدا ئەتۆ بۆ پۆلێ بڕۆ. پەرێشان و ناڕازی، لە کاتێکدا بۆ دواوەم دەڕوانی لە ژوورەکەوە دەرکەوتم، ئاسی گوتی، بریا تا کۆتایی لە پشت کورسییەکەدا خۆمان مەڵاس دەدا، ئێمەی نەدەبینی. بەشی 47 دایکی شەهاب دەمێکی ئاغای بەڕێوەبەر گوتی ئێوەم بۆ پرسیارێک لەبارەی شەهابەوە ویست دڵم داخورپا ناسر گوتی دیسانەوە چ دەستە گوڵێکی بە ئاودا داوە؟ بەڕێوەبەر دەرفەتەکەی قۆستەوە و گوتی، چما، چلۆن، فرە جار دەستە گوڵ بە ئاودا دەدات؟ ئەمن خۆم تێ هەڵقورتاند و گوتم، بەڵام من بەردەوام لە تەک مامۆستاکەیدا لە پێوەندیدام، ئێژن منداڵێکی چاکە و هیچ گلە و گازندەیەکیان لێ نییە. بەڵێ، منداڵێکی چاکە، لێ پێدەچێت فرە شەرمن بێت، بە دژواری پێوەندی لەگەڵ دەوروبەردا دادەمەزرێنێت. بەڵێ دەزانم، لە منداڵییەوە هەر وا بوو، ئێستا گەلێک باشتر بووە. سەیرە، دیارە مافی خۆیەتی، بەو هەلومەرجەی لە ماڵێ هەیەتی، دەبێت هەروا شەرمن و کەمدوو بێت. ناسر بە گرژییەوە گوتی، هەلومەرجی چی؟ لە ماڵێ هیچ کەموکوڕییەکی نییە، ئێمە هەموو ژیانمان بۆ خزمەتی ئەم منداڵانەمان تەرخان کردووە. ئیدی دەشیا چیمان لە دەست بێ و نەمان کردووە، دەزانیت بۆ ئەو قسە نەکردنەشی بۆ لای هەزار پزیشکمان بردووە. مەبەستم لایەنی مادی نییە، کێشەی سۆز و مرۆڤدۆستییە. ناسر گوتی، واتە بە خراپی لەتەک ئەم منداڵەدا ڕەفتار کراوە، یاخود درێغیمان کردووە، دایکی بە ڕادەیەک نازی داوە نەک بە تەنێ من، تەنانەت هیچ کەس لە خزم و کەس و کاریش ناوێرن پێی بێژن بان چاوت برۆیە. ئاغای موختاری دڵگران مەبە، چما سەنگەر دەگریت؟ ئەمن ڕێزم بۆ ئێوە و مرۆڤدۆستیتان هەیە، لێ بریا کەمێک ئاگاداری باری دەروونی دەبوون، وێدەچێت بڕێ جاران لە یادی دەکەن و جیاوازی دەخەنە نێوان ئەم و منداڵەکانی خۆتان. کە خۆتان دەزانن منداڵ گەلێک هەستیارە و پەی بە شتگەلێک دەبات ئێمە تەنانەت بە زەینیشماندا نایەن، ئەمن خۆم بە بەرپرسیار دەزانی بە بیرتانی بهێنمەوە، ئەمە ئەرکی منە. من و ناسر هاوت و سەرسام بۆ ئاغای بەڕێوەبەرمان ڕوانی. ناسر بە ناڕەحەتییەوە گوتی، ببوورن، ئەمن سەرنجم بەلای قسەکانی ئێوەوە نەبوو، فەرمووتان جیاوازی دەخەمە نێوان ئەو و منداڵەکانی خۆم، مانای چییە؟ ئێوە بە خۆتان دەزانن چی ئێژن؟ بەڕاستی ببەخشە، دەزانم لەبەرت گرانە ئەم باسە بێتە ئاراوە، وەلێ ئێمەش جێی متمانەین، دەشێ هەموو شتێک دەربارەی منداڵەکان بزانین بۆ ئەوەی بتوانین لە کاتی پێویستدا یارمەتییان بدەین. دەربارەی کامە شت؟ دەربارەی شەهاب، ئەو باش دەزانێت کە منداڵی ئێوە نییە. ناسر وەکوو چەوەنەر سوور هەڵگەڕا، هاژ و وەش تەماشای بەڕێوەبەری کرد. ئەمن تا ڕادەیەک مەزەندەی بابەتەکەم کرد و گوتم، بە خۆی شتێکی گوتووە؟ بەڕێوەبەر گوتی، بەڵێ. ناسر لێوی کرۆشت. ڕووی لە من کرد و گوتی، ئەمانە چ دەڵێن؟ منیش دروست تێناگەم. دیارە مەزەندەی دەکەم، وەلێ پێم وا نەبوو بابەتەکە تا ئەم ڕادەیە بە لای شەهابەوە جددی بێت و بۆ غەریبەشی باس بکات. ناسر گوتی، کام بابەت؟ بە منیش بێژە با حاڵی بم. لێ بە خۆم ئەرخایەن نەبووم. ڕووم لە بەڕێوەبەر کرد و گوتم، زەحمەت نەبێت ڕێک و ڕەوان بڵێن چی بووە، چلۆن بەم ئەنجامە گەیشتن؟ بەڕێوەبەر گوتی، وەڵا بە خۆی بە مامۆستاکەی گوتووە. ناسر سات لە دوای سات تووڕە و تەنگەتاوتر دەبوو، بە دەنگی بڵند گوتی، ئاغا ئەم قسانە چین؟ ئەمن بۆ ئەوەی ئەو بێدەنگ بێت گوتم، ئاغا ئەم مێردی بەندە و باوکی ئارش و شەهاب و شادی کچمە، هیچ بابەتێکی تایبەتی و نائاسایی لە ئارادا نییە، دروست نییە لەبەر قسەی منداڵێک هەموومان بخەیتە ژێر پرسیارەوە، بۆچی لە خۆمتان نەپرسی؟ بەڕێوەبەر بە منجەمنجەوە گوتی، خۆ ئێمە بڕوامان نەکرد، لێ درۆی دەکرد، بۆیە ئێوەم بانگ کرد. ئەم منداڵە دەڵێت ئەم پیاوە باوکی ئارشە و باوکی وی نییە، ئێمەش بە دروستمان زانی ئێوە بهێنینە ناو بابەتەکەوە، سەرەنجام گرینگ ئەوەیە ئێوە بزانن چلۆن بیر دەکاتەوە، چ هەستێکی بەرامبەر دایک و باوکی هەس. ئێستا داوا دەکەم مامۆستاکەی بێت و بە خۆی ڕوونی بکاتەوە. خانمی چاودێر لەو بەری ژوورەکە ڕۆنیشتبوو، ئیدی تەنانەت وەهای نیشان نەدەدا سەرقاڵی کارە، هەستم کرد نەک لەبەر دڵسۆزی، بەڵکو پتر لە کونجکۆڵییەوە چاودێری ئەم کۆبوونەوەیە دەکات. ناسر چی نەمابوو شێت دەبوو، گوتی. ئێژێت من باوکی نیم؟ بەداخەوە بەڵێ. دەرکەی ئۆدەکە کرایەوە و خانمی مامۆستا وەژوور کەوت. ئەمن نەمتوانی وەڵامی سڵاوەکەی بدەمەوە بەبێ پێشەکی گوتم. خانم کەماڵی، تکایە دروست بێژە، شەهاب چی پێ گوتی؟ ئەگەر دەکرێت بەسەرهاتەکە لە بەراییەوە و بە وردی بگێڕەوە. ڕواڵەتی کەسێکی سووچباری لە خۆ گرت، بە سەراسیمەییەوە گوتی. ڕاستییەکەی من گەرەکم بوو ئێوە ببینم. کە ئەگەر ڕازی بن خەڵاتێک بۆ شەهاب ئامادە بکەین. دەزانن خوێندنگە لەم جۆرە بوجانەی نییە. هەمیشە دایک و باوکەکان بە خۆیان خەڵات دەکڕن و ئێمە لە پۆلدا بە منداڵەکانی دەدەین. ئینجا مۆڵەتیش وەرگرم لە خولێکدا ناونووسی بکەین. ڕاستتان دەوێت شەهاب دەستوخەتی لە ڕادەبەدەر جوانە، دەمویست دڵگەرم بێت و لە ئێستاوە بچێتە خولی فێربوون. هەر ئەوەندە گوتم، شەهاب گیان، بێژە بە باوکت بێتە خوێندنگە کارم پێیەتی. گوتی، نا، پێویست ناکات. دەمێ پێداگریم کرد، گوتی، دایە دێت. ئەمن پێم سەیر بوو، چونکوو لە یادمە باوکی بۆ فێربوونی کوڕە گەورەکەتان چەندی ئارەزوومەند بوو. دایما بۆ ئێرە دەهات و ئەوتان بۆ خولی جۆراوجۆر دەنارد. لەو باوەڕەدا بووم ئەو بۆ چوونە خولی فێربوونی شەهاب پتر لە ئێوە پێشوازی لێ دەکات. بۆیە گوتم، نا، دەشێ باوکت بێت. ئەدی ئەتۆ باوکت نییە؟ گوتی، نا. گوتم، ئەی ئەو کەسەی بەیانیان دەتگەیەنێت کێیە؟ گوتی، باوکی ئارشە. گوتم، یانی باوکی تۆ نییە؟ گوتی، نا. ناسر دەتگوت لەگەڵ هەموو وشەیەکدا دەبێت بە دڵۆپێک ئاو. لەسەر کورسییەکە هەڵکوڕمابوو. بە تووڕەییەوە ڕابوو و گوتی، هەستە خانم، ڕابە بڕۆین، ئەمن چیتر ناتوانم لێرە ئۆقرە بگرم. ڕێگەی گرتە بەر و ڕۆیشت. جانتاکەم لە ژێر هەنگڵم نا و بە بەڕێوەبەر و مامۆستاکەیم گوت، دواتر بە خزمەتتان دەگەم، بە تێر و تەسەلی گفتوگۆتان لەگەڵ دەکەم، ئێستا بە یارمەتیتان. بە شوێن ناسر غارمدا، ئەو گەلێک تێکچوو بوو، لە توانایدا نەبوو جڵەوی خۆی بگرێت، بلەز سواری ئوتومبێلەکە بوو و گوتی، ئەتۆ دەتزانی بە تۆشی گوتبوو؟ بە من نا، وەلێ بە بیبی گوتبوو. ئێستا بیری لێ دەکەمەوە، هەرگیز بە بابە بانگی نەکردووی. ئێوە چیتان کردووە؟ وا ئەم منداڵە ئەو تێڕوانینەی سەبارەت بە من لەلا دروست بووە. ئێمە چیمان کردووە؟ لە خۆت بپرسە، بە خۆت چیت کردووە کە ئەم منداڵە ناتوانێت تۆ بە باوک وەرگرێت؟ ناسر گوتی، چیم کردووە؟ بێژە چیم نەکردووە، ئەمنی گەمژە، ئەوەندەم خەمی خوارد، ئەو هەموو خەرجەم بۆ کرد، چی نەمابوو خۆم بکوژم. بۆ ئەوەی پارە کۆبکەمەوە و بۆ چارەسەری بۆ دەرەوەی وڵاتی بەرم، ئەمەش پاداشتەکەمە. لە بنەڕەتدا ئەو بە ئاگاییەوە ئەم کارانە دەکات، گەرەکیەتی ئازارم بدات، تا ئێستا قسەی نەدەکرد و لاڵ بوو، خۆمان بە دار و بەرددا دا بۆ ئەوەی چاکەوە بێت، چەندمان بۆ دکتۆر برد، کەچی ڕوون بۆوە ئاغا لە قین ئێمە قسان ناکات، ئێستاش زمانی گرتووە و ئەم قسە پڕوپوچانە دەکات، ئەمە باوکی من نییە، قیر و سیا. منیش هیچ کاتێک ئارەزووی توتکە سەگی ئاوهام نەدەخواست، باوکی من یەکێکی دیکەیە. وا دیارە ئەو ئاغای زیندانەیە کە دۆزییەوە. لە بیرتە چلۆن لە قینی من دەچووە باوەشی، گەرەکی بوو گڕم تێ بەردا. ئەو حەسرەتە لە دڵم ما جارێکیش لەگەڵم بدوێ و بە بابەم بانگ بکات. دەنگی بە لەرزە کەوت و بۆ ئەوەی من فرمێسکەکەی نەبینم ڕووی وەرسووڕاند. ناسر گیان، ئەو منداڵێکی هەشت ساڵانە. بەڵێ، بەڵام گەورەترین دوژمنی منە. کەس ناتوانێت وەکوو ئەو ئەشکەنجەم بدات. تۆ دەبێت هەوڵ بدەی لێی تێبگەیت. دەشێ لەگەڵیدا پشوودرێژ بیت. دەبێت بزانیت بۆچی وا بیر دەکاتەوە. ڕەنگبێ بە ئەندازەی پێویست سۆز و خۆشەویستیت نەداوەتێ. پێت وا نییە کەمتەرخەم بووی؟ ناسر گوتی، چی ئێژیت؟ لە کوێ کەمتەرخەم بووم؟ تەواوی ژیانمان لەبەر ڕۆشنایی بارودۆخی ئەم منداڵەدا بوو، ئارش و شادی هیچ کێشەیەکیان نەبوو، بە تەنێ ئەم بوو، کە بیر و هۆشی نائارام دەکردین. جا ئێستاش هیچ نەبووە، منداڵە، قسەیەکی کردووە و بڕایەوە. ناسر گوتی، چلۆن دڵگران نەبم، خەڵکی باوکیان نییە، بە درۆ دەڵێن باوکمان هەس، ئێمە زل و ملقەوی وەستاوین، چون نۆکەر خزمەتیان دەکەین، ئاگامان لێیانە کەموکوڕییان نەبێت، لە دەم خۆمان دەگرینەوە بۆ ئەوان، ئینجا کوڕەکەمان دەچێت بەم و بەو ئێژێت باوکم نییە، ئەو باوکی من نییە، هەر مەپرسە، چ ئاگرێکی لە جەرگم بەردا. دووبارە لە پڕمەی گریانی دا. بەشی 48ەم شەهاب دوای نیوەڕۆی ئەو ڕۆژە لە مەبەقەکەدا سەرقاڵی نان خواردن بووم. دایە پێی گوتم، بزانە باوکت چەندی دڵگرانە. شانم هەڵتەکاند. دەزانیت بۆچی خەم دەخوات؟ بێ مەیل و ڕووم وەرگێڕا. لەبەر قسەکانی تۆ خەمبارە، ئەتۆ گەلێکت ڕەنجاند. بە سەرسوڕمانەوە بۆ دایەم ڕوانی و گوتم، ئەمن؟ بەڵێ ئەتۆ. دەمزانی پەیوەندیی بە خوێندنگەوە هەیە. پێم وابوو لە سۆنگەی ئەوەی جنێوم بە یەکێ لە منداڵەکان داوە تووڕەیە. بە بێبایەخییەوە گوتم، قەی نا، ئەو هەمیشە لە من تووڕەیە، خۆ هەموو منداڵەکان جنێو دەدەن. نا ڕۆڵە گیان، ئەمە پێوەندیی بە جنێوەوە نییە، ئەو لەوە دڵگرانە کە تۆ لە خوێندنگە گوتووتە باوکی من نییە. هەر لەبەر ئەوە، جا خۆ وایە باوکی من نییە. ئەمە کەی قسەیە، ئەم هەموو ڕەنجەی بۆ کێشاوی، گەورەی کردووی، پارەی بۆ خەرج کردووی مەسرەفی خوێندنگە و جلوبەرگ و پزیشک، دەرمان و هەزاران شتی دیکە. ئەوەندەی پەرۆشی تۆیە و خەمت بۆ دەخوات، ئینجا تۆ چوویتە گوتووتە باوکی من نییە و ئابڕووت بردووە. من دایمە ئابڕووی دەبەم، بۆچی مەگەر دوژمنیت؟ نا، ئەو باوکی ئارشە، کە منداڵێکی باشە، ئەمن خراپم، من گێلم، ئەگەر منداڵی وی بم ئابڕووی دەچێت، بە دەستی من نییە. ئەم قسەیە چییە؟ هیچ گێل نیت، فرە زرنگیشی. نا وا نییە، ئەمن تەنها منداڵی تۆم. ئەم قسە حەلەق و مەعلەقانە چین؟ تۆ هەم منداڵی منی و هەمیش هی ئەو. وەلێ منداڵە باشەکان هی باوکەکانن و منداڵە نالەبارەکان هی دایکەکانن. دایکم وتی، کورە ئەم قسە پڕوپوچانە لە کوێ دەهێنیت؟ کێ گوتوێتی ئەتۆ خراپی؟ تۆ گەلێک کوڕی چاکی، هەمووان ئارەزووی ئەوە دەکەن منداڵی چوون تۆیان هەبێت. چوون من؟ ئەرێ چوون تۆ. باوکت گەلێک خەم دایگەر هەینێ گوتت کوڕی وی نیت. درۆ مەکە، باوکی ئارش خەم دەخوات چونکە من ئابڕوویم بردووە. نا ئازیزەکەم، ئەو بەوە دڵخۆشە کە باوکی تۆیە، ئەدی ئەگەر باوکت نییە کێ باوکتە؟ خۆ بێ باوک نابێت، سەرەنجام هەموو منداڵێک باوکێکی هەس. وتم، نا مەرج نییە باران باوکی نییە خۆ. باران کێیە؟ ئەوەی ماڵیان لەسەر کۆڵانەکەیە. ئاخر باوکی ئەو عەمری خوای کردووە، دەنا باوکی هەبوو. عەمری خوای کردووە یانی چی؟ واتە مردووە. دەی کەوابێ ئەوی منیش مردووە. وای خوا نەکات بۆ وا دەڵێیت، باوکت ماشەڵا لە ژیاندایە، دەبێت خۆشت بوێت، ئەو هەموو کارە و گیانەهاریتان بۆ دەکات. جا ئەگەر باوکت نەبووایە پارەمان لە کوێندەرێ دەهێنا، خواردن و جلوبەرگمان دەکڕی، ئەو کاتە دەشیا بەسەر شەقامەکاندا بکەوین، لە برساندا دەمردین، دەبێت شوکرانەبژێر بین کە باوکمان هەیە. بە سەرسوڕمانەوە گوێم بۆ دایکم ڕادێرا. پێم وابێت هیچ پەیوەندییەک لە نێوان خۆشویستن و لە برسان مردندا نەبوو. لە خۆڕا چ قسەگەلێکی دەردەهێنا. قەیرێک بەسەر بێدەنگیدا گوزەرا. سەرەنجام گوتم، مەترسە، باران باوکی نییە، بەڵام ماڵی هەیە و نانیش دەخوات، لە برسانیشدا نەمردووە. بەشی 49ەم دایکی شەهاب پاش چەند ڕۆژێک جارێکی دی بۆ خوێندنگە ڕۆشتمەوە لەتەک بەڕێوەبەر و مامۆستاکان قسەم کرد. وێدەچوو بە ئاوەژوو تێگەیشتنەکە وەلادا نرابوو، ئاغای بەڕێوەبەر خاترجەم بوو کە من لە یەک هاوسەر پترم نییە. خانمی کەماڵی داوای لێبوردنی کرد و وتی، من بە هیچ شێوەیەک نەمدەویست ئاوهای لێ بێت، لێ ئەوەندەی لە زارم هاتە دەرێ کە ئارش موختاری و شەهاب زڕ بران. بابەتەکە بە ڕادەیەک سەرنجی مامۆستاکانی ڕاکێشا، هەر یەکەو بۆچوونێکی هەبوو. هێندێک دەیانگوت ئەتۆ دوو جار شووت کردە. بڕێک دەیانگوت سێ جار، وەلێ ئەوەی چما لە لای مێردی یەکەمت نەمایتەوە، بۆ هەمووان جێگەی پرسیار بوو. سەیر بوو، کەس بە زەینیدا نەدەهات ئەگەری ئەوەی هەبێت ئەم منداڵە درۆ بکات. باشە خانم لەوەی گەڕێین، بەڵام ئەم بابەتە گەلێک کاری لە باری دەروونی مێردەکەم کردووە. دەبێت بمانبەخشن. گرینگ نییە، ئێستا هاتم بۆ ئەوەی بە وردی بزانم چ ئیشێکتان بە ئێمە هەبوو. هەر وەکوو گوتم، شەهاب بەهرەی لە ڕادەبەدەری لە خۆشنووسی و نیگارکێشاندا هەیە. ئەمن 20 ساڵە، 20 ساڵە مامۆستای پۆلی دووەمم. تاکوو ئێستا منداڵی ئاوها دەست و قەد جوانم نەبووە. هاوسەرەکەم خۆشنووسە. نموونەی دەستنووسی شەهابم بۆی برد، گوتی، گەلێک سەرنجڕاکێشە. ئەم خەتە فرە پێگەیشتووە. بڕوای نەدەکرد منداڵێکی پۆلی دووەم نووسیبێتی. گوتی، ئەگەر دەیانەوێت من لە ئێستاوە ئامادەم فێری بکەم. لە پای نانی شێوان بە شانازی و دڵخۆشیەوە گفتۆگەکانی ئەو ڕۆژەم بۆ هەمووان گێڕایەوە. ئارش گوتی، خۆ منیش دەست و خەتم باش بوو، لە بیرتانە هەموو بڵاوکراوە دیوارییەکانی خوێندنگەم دەنووسی؟ وتم، ئەرێ بە ڕێکۆت مامۆستای پۆلی پێنجەمت لە یادی مابوو، لێ خانم کەماڵی گوتی، منداڵی دەست و خەت جوانمان زۆر هەبوون و هەمانن، بەڵام ئەم شتێکی دیکەیە، بەهرەیەکی تایبەتی هەس. شەهاب وای دەنواند کە سەرگەرمی نان خواردنە، دەکۆشا پۆز و دڵخۆشییەکەی بشارێتەوە، بە لاچاوێکەوە بۆ باوکی ڕوانی. ناسر هێمن بوو و پەرچەکردارێکی ئەوتۆی نیشان نەدا. گوتم، باشە ناسر چی ئێژی؟ خانم کەماڵی دەیگوت ئەگەر باوکی مۆڵەت بدات دەتوانێت هەفتەی دوو کەڕەت بۆ فێرگەکەی وی بێت، چی بکەین؟ بڕوات یان نا؟ باوکی ئارش گوتی، ئەمن نازانم خۆ من باوکی نیم. هەموو کش و مات بووین. شەهاب قەیرێک قاپەکەی بەردەستی خولاندەوە. ئینجا کەچکەکەی دانا، بە هێوری هەستا و لە مۆبەقەکە وەدەرکەوت. شەو لە ڕۆخی سیسەمەکەی دانیشتم. شەهاب، ئەم ڕەفتارانە چین؟ ئەگەر پێت خۆشە بۆ ئەو خولە بڕۆی، کەیفت بە خۆشنووسی دێت؟ بە باوکت بێژە بچە ناوت بنووسێت. پشتی لێ کردم و خۆی لە خەو دا. وتم، کەواتە دیارە گەرەکت نییە. باشە من سبەی بۆ خوێندنگە دێم، بە مامۆستاکە دێژم باوکی دەیەوێت ناوی بنووسێت، لێ خۆی پێی خۆش نییە. بەرزەپێ هەڵسام بۆ ئەوەی لە ژوورەکە بڕۆمە دەرێ. لە ژێر لێفەکەوە بە پاڕانەوەوە گوتی، خۆت ناوم بنووسە. من بینووسم چ جیاوازییەکی هەیە؟ ئەتۆ بینووسە، گەرەکم نییە ئەو بێت. ئەو باوکتە. تاکو ئەو مۆڵەت نەدات و خەرجەکەی نەدات من ناتوانم بینووسم، مۆڵەتی منداڵەکان بە دەستی باوکیانە، ئەگەر بیبی لێرە بوایە بە خۆی دەیبردم ناونووسی دەکردم. دڕدۆنگ بووم، پێم خۆش نەبوو لە بیبی کەمتر و بێتواناترم بزانێت، هاوکات نەمدەویست ڕۆڵی باوکی بێنرخ بکەم، گوتم. باشە مۆڵەت لە باوکت وەردەگرم، ئەگەر ڕازی بوو خەرجەکەی دا بە خۆم دەڕۆم ناونووست دەکەم. بەشی 50 شەهاب قۆناغی سەرەتایی بە هێوری گوزەرا، ئەمن فێرخوازێکی باش بووم، بە یەکەم دەرنەدەچووم، واتە نەدەکۆشام یەکەم بم، چونکو هەمیشە لە پۆلەکەماندا منداڵگەلێک هەبوون لەبەر دایک و باوکەکانیان لە بەیەکەم دەرچوون بەولاوە ڕێگەیەکی دیکەیان نەبوو بۆ گەیشتنیش بەم ئەنجامە بێبەزەییانە لەگەڵ خۆیان و ئەوانی دیکەدا لە جەنگدا بوون. من بەو ڕادەیە گەوج نەبووم کە لەبەر بابەتێکی منداڵانی بەو جۆرە خۆم تووشی دەردەسەری بکەم. خۆشبەختانە کەسیش ئەو چاوەڕوانییەی لێم نەبوو. ئەم ئەرکە لە بەراییدا بە ئارشی دەمەوە سپێردرابوو، لە پێناو ئەوەدا بۆ خولی جۆراجۆر دەڕۆیشت و بواری سەرخوراندنیشی نەبوو، خولێکانێ بۆ خولی خۆشنووسی دەڕۆیشتم. ئەو ڕۆژانەی خولەکەم هەبوو، لە سپێدەوە بە کەیف دەبووم، کاتی فێربوونەکەم بە خێرایی دەگوزەرا و هەمیشە سەیرم پێ دەهات، ئەمن بوارم هەبوو شتی دیکەش بخوێنمەوە، تێهزرم، تەنانەت کایەش بکەم، لێ سەرم سوڕ دەما کە دەمێکی دەمدیت ئارشی بەهرەدار گەلێک لەو شتانەی ئەمن دەیزانم ئەو نایزانێت، بۆ نموونە یاری کردن، دەستەواژەی منداڵانەش حاڵی نابێت. چونکە بۆ بە یەکەم دەرچوون دەشێ هەمیشە سەرت لە کتێبدا نوقم بکەیت و لە دڵەڕاوکێدا بیت، دەنا ئەگەری ئەوەی هەیە یەکێکی دی پێش بکەوێت، ئەو دەمی ناچار دەبی لە ئیرەییدا دیق بکەیت، شەوانە خەونی ناخۆش ببینی. یانەکوو وەکوو ئارش کە ئەو ساڵە بە دووەم دەرچوو نەخۆش کەوت و لەو کاتەوەی ئەمن چیتر گێل نەبووم. ئارشیش بڕێک بارودۆخی باشتر ببوو، چوون ئیتر بابا ئەو هەستیاریی جارانی سەبارەت بە بەهرەمەندی و وشیاری وی نەمابوو، دەتگوت ئەگەر بە یەکەم دەرنەچێت ئیدی مرۆڤ نییە. دەشیا هەمیشە بیسەلمێنێت کە بیرتیژە، وەهای دەنواند گوایە لە هەمووان زۆرتر دەزانێت، لێ بە خۆیشی سڵی دەکردەوە، چوون دەیزانی کە نازانێت. زۆرم بەزەیی پێدا دەهاتەوە، بەستەزمانە بۆی نەبوو هیچ هەڵەیەک بکات. لەو ڕۆژەوەی لە قۆناغی ئامادەیی وەرگیرا، مۆتەکەیەکی دیکەی بە ناوی کۆنکوورەوە بۆ پەیدا بوو. کۆنکوور واتە تاقیکردنەوەیەکی سەرتاسەرییە لە ئێراندا بۆ ئامادەکاری چوونە زانکۆ ئەنجام دەدرێت. ئەویش چوون میکرۆب کەوتە وێزەی و لە سۆنگەیەوە دووچاری ئازارێکی زۆری گەدە بوو. هەمیشە دەستی لەسەر سکی بوو، خواردنی بە بەرنامەوە دەخوارد. چوون پیاوە پیرەکان بەڕێوە دەڕۆیشت. هیچ هاوڕێیەکی ڕاستەقینەی نەبوو. نزیکترین هاوەڵی ئەگەر نمرەیەکی بەرزتری لە خۆی بهێنایە دەبوو بە دوژمنی. زۆربەی کات بە تەنێ دەمایەوە و لە سۆنگەی ئەمەوە ناچار بوو فرەتر پەنا بۆ کتێبەکانی ببات. ئەو کتێبانەی کە دەمزانی چیتر کەیفی پێیاندا نایەت. لێ دەتگوت ئەگەر لەوانە بترازێت شتێکی کەمە، شتێک وەک دەست یان پێ، ئیدی لەمەولا ئەو خەمی گەورەی دایکم بوو. جارێکیان بە بابەی گوت. ئەم منداڵە قەڵس و نەخۆشە، دەترسم سەرەنجام ڕۆژێک لە هەموو شتێک پاشگەز بێتەوە. باوکم وتی، هەر کاتێک لە کۆنکوور وەربگیرێت چاک دەبێتەوە، نیگەران مەبە. دایکم وتی، ئەی ئەگەر دەرنەچێت، دەزانیت چی دەقەومێت؟ باوکم وتی، بۆ دەرچوون دەردەچێت، گرنگ ئەوەیە لە ڕیزی سەت کەسی یەکەمدا بێت. دەشێ لە ڕشتەی پزیشکی زانکۆی تاران وەربگیرێت. دایکم وتی، ڕاستت دەوێت ناسر، هەندێک جاران کاتێک تەنیایی، بێزاری، ژیانە بێ گەڕان و سەیران و خەمۆکیەکەی دەبینم، ئاوات دەخوازم وێڕای تەواوی ئاکامە ترسناکەکانی، ڕۆژێک یاخی بێت، پشت لە هەموو شتێک بکات و لە مانای ڕاستەقینەی ژیان و گەنجێتی تێبگات. بڕوا بکە ئێستا گەلێک لە شەهاب و شادی خۆڕانەگرتر، لاوازتر و سسترە. دایکم دروستی دەگوت، هەینێ ئارش لە ڕشتەی پزیشکی وەرنەگیرا، ئیدی چوون دیوارێک داڕما، لە سۆنگەی پەشێوی دەروونی و خەمۆکییەوە گەیاندرایە نەخۆشخانە، لە خوێندن و کتێب نەفرەتی پەیدا کرد، سێ ساڵ لە ژێر چاودێری پزیشکدا بوو. تا هێدی هێدی وەکوو مرۆڤێکی ئاسایی لێهاتەوە. ئینجا زانی کە لە بەراییەوە کەیفی بە دکتۆری نەدەهات و خولیای وێژە بوو. ئەمن ئەم بەدبەختیانەم لە کۆڵ ببوونەوە، لە من بەختەوەرتر شادی بوو، دەتگوت مێشێکیش میوانی نییە و لە دنیادا هیچ غەمێکی نییە، دەیزانی هەمووان وەکوو ئەوەی هەیە خۆشیان دەوێت و بە لایەوە گرنگ نەبوو کە چاکترین بێت، لەو ڕووەوە نە خەمی دەخوارد و نە ئیرەییشی دەبرد. بەو ئاوایەش کەس لە سۆز و خۆشەویستی بەو لاوە هیچ چاوەڕوانییەکی لێ نەبوو، ئەویش هەمان ئینتیزاری لەوان هەبوو. چون من شەرمێون نەبوو، لە تەک هەموواندا قسەی دەکرد و دەخەنییەوە. هاوەڵی فرەی هەبوون. منداڵێکی ئاسایی و بەختەوەر بوو. بە ڕادەیەک کەسایەتییەکی پتەو و بڕوایەکی بێسنووری بە خۆی هەبوو، ئەرخایەن بوو، هیچ شتێک ناتوانێت باشی و بێخۆشیی وی بەرێتە ژێر پرسیارەوە. دایەش لەو کاتەوەی دەستی بە کارکردن کردەوە، بارودۆخی گەلێک باشتر بوو. وێدەچوو هەستی بە گرینگی خۆی دەکرد. وەکوو سەردەمی گێلییەکەی من بەهێز و زەبوون نەبوو. وێڕای ئەوەی لە جاران سەرقاڵتر بوو، کاتی کەمتری بۆ کاروباری ناوماڵ هەبوو، کەمتر پرتەوبۆڵەی دەکرد و ڕازیتر دەهاتە بەرچاو، بواری بیرکردنەوەی لە قسە و باس و کێشەی خێزانی و خزمێلی نەبوو، چیتر ئەوانە بۆی نەدەبوونە سەرچاوەی تووڕەیی و خەمۆکی. ئەو خێرا ڕەنجان و دۆخی هەمیشە بەرگری لە خۆکردنەی نەمابوو، لەگەڵ دایە گەورە و ئەوانی دیکەدا پەیوەندییەکی دۆستانەی هەبوو، قسە و باس و وتەکانیانی زوو لە زەیندا کاڵ دەبۆوە. دەیگوت، زمانیان باش ناهێنێت، لێ لە ناخەوە میهرەبانن، تەنها ئەوەیە کە ناتوانن سۆز و خۆشەویستییەکەیان دەرببڕن. ماڵباتی فەتانە خانم و مامۆ حوسێن کێشە و گرفتە تایبەتییەکان دەست و ئێخەی گرتبوون، لە ترسی ئەوەی نەبادا، فریشتە جارێکی تر بکەوێتەوە داوی ئەوینداری و دووبارە ئابڕووچوونیان بۆ بنێتەوە. ئەویان کە لە 17 ساڵان پتر نەبوو، بە پیاوێکی سی و چەند ساڵێک بە مێردی دا. وێدەچوو زاوا لە هەموو ڕوویەکەوە گونجاو بوو، خاوەن بڕوانامە، پارەدار، سیمایەکی شیاو، خانوو و ئوتومبێل و هەموو پێداویستییەک بوو. مارەییەکی گران و زەماوەندێکی تێر و تەسەلی گرت. کە لە نێو کەس و کاری ئێمەدا بێ هاوتا بوو. ئیدی بە بۆچوونی فەتانە خانم، بەختەوەری و داهاتووی کچەکەی لە هەموو ڕوویەکەوە دابین کرا. فریشتە بە پای بەختی خۆیەوە ڕۆیشت. خاوەنی هەموو شتێک بوو. لێ شەوانە لەگەڵ یادەکانی ڕامیندا خەو دەیبردەوە. چیتر هیچ کەسێک قاقای پێکەنینە شادمانەکەی نەژنەفت. چون دێوانەگەل شتی دەکڕی. دایمە بۆ خۆی جل، خشڵ، زێڕ و شتی ناوماڵی دەکڕی. کەچی هەر زوو چێژی سەروەت و سامان و شت کڕین کاڵ بوونەوە، دەستی بە خواردنی حەبی ئارامکەرەوە کرد. فریشتە هێشتا ناوبەناو لە تەکمدا دەدوا، وەلێ قسەکانی بە ڕادەیەک بە پارێزەوە بوون، ئەمن هیچیان لێ تێ نەدەگەیشتم. پێم وابێ خۆشی چیتر نەیدەزانی دەردەکەی چییە. خەسرەو دوو ساڵ دەرنەچوو لە ئارش بەجێ ما. گرینگترین کێشەی ژیانی مارکەی جلەکانی بوو، پێڵاوی چەند هەزار تمەنی مۆدێلی ڕۆژی لە پێ دەکرد و هیچ بیری لەوە نەدەکردەوە ئایا مامۆ بەدبەختەکەم بۆ ئەم گەنە خەرجییانە پارەی هەیە یان نا، فەتانە خانم هەمیشە پاڵپشتی لێ دەکرد، بە هەزار فرت و فێڵ پارەکەی دابین دەکرد و ئەو شتانەی ئەو دەیویست دەیکڕی. لێ خەسرەو نەک هەر شوکرانە بژێر نەبوو، بەڵکو تەنانەت ڕازی و دڵخۆشیش نەبوو. فرە زوو لە هەموو شتێک تێر دەبوو و لەبەرچاوی سووک دەبوو. لەگەڵ هاوەڵەکانیدا چاولێکەری دەکرد و بۆ ڕووشکێنی ئەوان دەستی بۆ کارێلی ترسناک دەبرد. گەلێک بوێر بوو، ئامادە بوو هەموو شتێکی نوێ تاقی بکاتەوە. ئۆتۆمبێلەکەی باوکی بە بێ مۆڵەت دەئاژوت و وێڕای هاوەڵەکانی لە شەقامە قەرەباڵغ و پڕ هاموشۆکاندا دەسووڕانەوە. بە مۆبایلەکەی کە فەتانە خانم بە هەزار قرچ و قۆڵە بۆی کڕیبوو، دایمە لەگەڵ هاوڕێ کچ و کوڕەکانی قسەی دەکرد. قژە جێڵ لێدراو و سیخ سیخە چون شمشێرەکەی بە چاوی ماممدا دەچوو و ئەوی تا ڕادەی دێوانەیی تووڕە دەکرد. ڕۆژێک بە بابەی گوت. کاتێ بۆ سەروفەساڵی ئەم کوڕە دەڕوانم، ئێژیت یەکێ بە خوشک و دایکم جنێو دەدات. داواکارییەکانی لە بن نایەن. نازانی چ دەردەسەرییەکمان بۆ دەنێتەوە. فرە خەمی دواڕۆژیمە، لێ پێم وابێت ئیدی خێری بەخشراوە، هیچی لە تەکدا ناکرێت. بابە هەرچەندی لە ڕووکەشدا گرنگترین کەسی ماڵەکە بوو، لێ لە ڕاستیدا سێبەرێک بوو، تەنها لە کاتی بوونیدا هەستمان بە قورساییەکەی دەکرد. ئەو خۆی بە ئامێری بەرهەمێنەری پارە دەزانی و ئیدی ئێمەش لەوە پتر چاوەڕوانییەکمان لێی نەبوو. هەمیشە شەکەت بوو. بەڵام کەمتر لە جاران تووڕە و قەڵس دەبوو. پەیوەندی لەتەک دایەدا باشتر بوو، تا ڕادەیەک وەکوو دوو کەسی یەکسان ڕەفتاریان دەکرد. ئەو دەمی هەنووکە فێرخوازی قۆناغی سەرەتایی بوو. دایە بە باسکردنی قوربانیدانەکانی بابە و ئەو ڕەنجانەی لە پێناو ئێمەدا دەیدا، هەوڵی دەدا خۆشەویستی و هۆگری لە ناخمدا بنێژێ. کەچی ئەمنی سەرسەخت و خۆڕاگر هەوڵم دەدا کەمترین بەرکەوتنم لە تەکیدا هەبێت، کورتترین وەڵامم دەداوە و تا ئەوپەڕی توانا هیچم لێ داوا نەدەکرد. تەنانەت خەرجی ڕۆژانەشم لە دایکم وەردەگرت. وای بۆ دەچووم هێشتا چاوەڕوانی بەزینی من بوو، بە وردی چاودێری دەکرد تا شکۆی خۆی لە دەست نەچێ. ئەمن هەنووکە دڵشکاو و ڕەنجاو بووم و هەستی تاڵی دەرکراوی منداڵیم لە زەینێدا کاڵ نەدەبۆوە. بەشی 51 دایکی شەهاب شەهاب هەموو ساڵێک لە پێشبڕکێی خوێندنگەکاندا پلەی یەکەمی دەهێنا و خەڵاتی وەردەگرت. تابلۆکانی ڕۆژ بە ڕۆژ پوختتر و نایابتر دەبوون. هەنووکە وشە بەلایەوە بەهایەکی ئەفسووناوی هەبوو، ساڵانی بێبەشبوون لە توانای دەربڕین، جۆرە ڕەسەنایەتی و سەنگینییەکی بە وشە دابوو، کە چەمکەکانی لە هزریدا قورستر دەکردن و بۆن و ڕەنگێلێکی دەدانێ، کە لە تابلۆکانیدا ڕەنگیان دەدایەوە، مامۆستاکەی دەهاتە خرۆش و دەیگوت. ئەو ڕۆحی وشەکان دەنووسێت، ئیدی کارەکەی خۆشنووسی نییە، پتر نیگارکێشانێکی لێوانلێو لە واتایە، ئەمن پێم وایە ئەگەر مرۆڤێکی نەخوێندەواریش بۆیان بڕوانێت تێدەگات چی نووسیوە. شەهاب مامۆستاکەی زۆر خۆش دەویست، لە تەک ویدا بە ئاسوودەیی و سادەیی قسانی دەکرد، کەیفی پێ دەهات. ساتەکانی دەستبەتاڵی لە پەنای ویدا بەسەر بەرێت. ناسر بە هیچ کلۆجێک رازی نەبوو و بە بیانووی جۆراوجۆرەوە هەوڵی دەدا رێگری لێ بکات. شەهاب تووڕە و تۆسن دەبوو، لە لای من گلەیی دەکرد. دەترسام جارێکی دی باهۆزێک هەڵکاتەوە. دەمکرد و دەمکۆشا پاساو بۆ باوکی بهێنمەوە. شەهاب گیان دەزانیت باوکە داماوەکەت ئێرەی دەبات، هەر پیاوێک لە تۆ نزیک بێتەوە باوکت بە دوژمنی خۆی دەزانێت. بە بۆچوونی من دەمێکی پەیوەندی تۆ و مامۆستاکەت دەبینێت زووخاوەدڵ دەبێت. بە سەرسووڕمانەوە بۆی ڕوانیم و گوتی. چ شتگەلێک زووخاو لە دڵ دەنێت؟ لە بیر ڕاچوو. تازەیی گەیشتبووە پۆلی پێنجەم، هەینێ مامۆستاکەی کارەکەی بە ئاوایەک ڕێکخست تاکوو تابلۆکانی ئەویش لە نمایشگایەکدا کە لە بەرهەمی مامۆستایان پێکهاتبوو نمایش بکرێت. بڕیار وابوو لە کۆتایی نمایشگاکەدا ئاهەنگێک بگێڕدرێت و خەڵات بە هونەرمەندەکان بدرێت. خۆش و کەیفێکی سەیرم هەبوو. داوەتنامەکانم بۆ خزمان نارد. هەمووان هاتن. مامۆ، فەتانە خانم، خەسرەو، پورێ، فریشتە و مێردەکەی. دەمێ نۆرەی شەهاب هات، مامۆستاکەی فرە ستایشی داهێنان و کارە هونەرییەکانی کرد. سەرەنجام گوتی، کارەکانی بۆ نمایشگای مەجەڕستان دەبرێن. ئەمن و شادی لە خۆشیاندا لە پێستی خۆماندا نەدەحەواینەوە. ناسر سەرەڕای ئەوەی دەکۆشا مەند و سەنگین بێت، نەیدەتوانی ئەو پۆز و شانازییەی کە لە ناخیدا دەبزوا نەپەنی بکات. شەهابیان بۆ سەر شانۆکە بۆ وەرگرتنی خەڵاتەکە بانگ کرد، دەمزانی چەندی شەرمێ دەکات. بە تەواوەتی سوور هەڵگەڕابوو. بە شەقاوی گران چووە سەرێ. مامۆستاکەی دانەوییەوە و گۆنای ماچ کرد و خەڵاتەکەی پێ بەخشی. دەنگی چەپڵەڕێزا کۆتایی نەدەهات. سەرەنجام گوتی. ئاغای شەهاب موختاری، هونەرمەندی ئازیز و چکۆڵە، گەرەکت نییە چەند وشەیەکمان پێشکەش بکەیت؟ شەهاب سەری بە ئاماژەی نەرێ ڕاوەشاند. مامۆستا درێژەی پێ دا. کەواتە من داوا لە باوکیان دەکەم تەشریف بۆ ئێرە بهێنێت و چەند وشەیەکمان دەربارەی ئەم هونەرمەندە جەحێڵە پێشکەش بکات. ناسر بە دردڵنگییەوە لە کورسییەکەی ئەملاوئەولای دەکرد. سەراسیمە ببوو. گوتم، ناسر لەگەڵ تۆیانە، ڕابە. تەماشایەکی دەوروبەری کرد. لە شوێن خۆی بەرزەپێ هەستا و بەرەو دووانگەکە ڕۆیشت. پێم وابوو ئەژنۆی دەلەرزی. بەشی 52 کۆتایی شەهاب مامۆستا بە شێوازێکی ئەدەبیەوە گوتی ئاغای موختاری بۆ ئەوەی کوڕێکی چون شەهابتان هەیە پیرۆزباییتان لێ دەکەم ئێمە بۆ جەنابیشت کە باوکێکی وشیار بوویت و توانیت توانای لە ڕادەبەدەری جگەرگۆشەکەتان بەو خێراییە بدۆزیتەوە و گەشەی پێ بدەیت خەڵاتێکمان ئامادە کردووە. ئامادەبووانی بەڕێز، بەڕاستی ئەمە پرسێکی گرنگە. چ بەهرەگەلێک بە هۆی بێ ئاگایی دایک و باوکانەوە لە نێو دەچن و هەرگیز گەشەیان پێ نادرێت. هیوادارم باقی دایک و باوکەکانیش شوێنپێی ئاغای موختاری هەڵگرن و بە سەرنجی وردتر و قووڵتر چاویان لە منداڵەکانیان بێت. بێ ویستی خۆم زەردەخەنەیەکی گاڵتەئامێز لەسەر لێوم نیشت. سەرم داخست. بابا بە ئاغری بەرەو بڵندگۆکە ڕۆیشت. لەوێدا دەنگی نامۆ و گڕتر بەر گوێ دەکەوت. لێ ئەو کینەی لە دەنگیدا هەبوو، پەیوەندی بە بڵندگۆکەوە نەبوو. بە حەپەساوییەوە سەرم بەرز کردەوە. ڕوخساری هەڵبزڕکاو و لیوی دەلەرزی. پاش تاوێکی گوتی، هەبوونی ڕۆڵەیەکی چون شەهاب ئاواتی هەموو باوک و دایکێکە، ئەو بە تەنێ بەم پلە و پایەیە گەیشتووە و ئەمن هیچم بۆ نەکردووە، لێهاتوویی وی گەلێک لەوە پترە کە من پێم بەخشیوە، هیوادارم لێم ببوورێت، چی نەمابوو لە حەپەساویدا شاخم لێ دەربێت. واق وڕماو و باوەڕنەکەردە بۆیم دەڕوانی، تاقە شتێک دەتوانم بێژم ئەوەیە کە شەهاب گیان، تۆم لە هەموو شتێک لە جیهاندا پتر خۆشگەرەکە و شانازی بە بوونتەوە دەکەم. لەو دەمی دەستەکانی لێک ئاڵابوون بەرەو لای من هات، هێندی ڕۆنگێک لە چاوەکانمدا قەتیس مابوون، بە دروستی ئەوم نەدەبینی. بۆ لای ڕۆیشتم. منی بە بازووە بەهێزەکانی گوشی و تەوێڵی ماچ کردم. وێنەگرەکان وێنەی ئەم دیمەنەیان گرت و دایکم وێنەکەی چوون ڕێکەوتننامەی کۆتایی شەڕێکی دڵتەزێن بە ڕادەیەک گەورە کردەوە، بە خۆی و چوارچێوەکەیەوە نیوەی دیواری ژوورەکەی داگیر کردبوو. تۆماس گەرەکی بوو بەوە شوێنی ئەزموونە تاڵەکانی منداڵیم پڕ بکاتەوە. ئەو وێنەیە هێدی هێدی بوو بە سومبولی ڕابردووم و بیرەوەرییەکانم لە پشتی ویدا شاردرابوونەوە. ڕۆژەکانی دواتر بەشێک لە سەهۆڵی نامۆیی توایەوە، هەردوو ئێمەی کە شەرمن و کەم توانا لە دەربڕینی هەستی خۆشەویستیدا، دەکۆشاین بە چاوێکی پڕ لە سۆز و میهرەبانییەوە بۆ یەکدی بڕوانین، وەلێ بۆ فێربوونی هونەری خۆشەویستی بڕێک درەنگ بوو، حەوجەمان بە ماوەیەکی درێژ هەبوو تاکوو هەلە لەدەستچووەکان قەرەبوو بکەینەوە، جا چما قەرەبوو دەکرانەوە؟ بۆ ئەوەی بتوانم باوکم بەو ئەندازەیە خۆش بوێت کە شایستەی پێگەی بێت، دەبوایە گەلێک شتم لەبیر بکردایە. ئینجا دەستم بە سڕینەوەی بیرەوەرییەکانی منداڵیم بکردایە. هەنووکە لە کانگای دڵەوە باوەڕم پێی نەبوو، نەمدەزانی بۆ. ئەمەش هەستی گوناهی لە ناخمدا دەهێنایە کایەوە و بە هیچ کۆجێک نەمدەتوانی لە دەستی قوتارم بێت، کەواتە ئەمن منداڵێکی ناشکور و نالەبار بووم کە باوکمم بە پێی پێویست خۆش نەدەویست. ساڵەکان بە خێرایی تێپەڕین، بە سەرکەوتوویی قۆناغی ئامادەییم تەواو کرد. ئێستا فێرخوازی ساڵی دووەمی ڕشتەی هونەرم، لێ تا ئێستاش بڕوام بە خۆم نییە و ناتوانم بە سانایی پەیوەندی لەگەڵ خەڵکیدا دابمەزرێنم. دەمێ بڕیار بدەم لە کۆڕێکدا قسان بکەم یاخود ڕاوبۆچوونی خۆم دەربڕم، بە ڕادەیەک تووشی دڵەکوتێ دەبم یان لە گوتنی مەبەستەکەم پاشەکشێ دەکەم یا بە دەنگێکی هێند لەرزۆک دەدوێم بە شێوەیەک کەس لە بۆچوونەکەم ناگات. هێشتا خۆم بە گێل دەزانم، لە هیچ هەلومەرجێکدا لە خۆم و ئەو کارەی دەیکەم دڵنیا نیم و ئەم دڕدۆنگییە سێبەر دەخاتە سەر کارە هونەرییەکانم. دایکم هەنووکە خەمخۆر و دڵ لە دووی منە و دەکۆشێت کارێک بکات بۆ ئەوەی پتر لە هاوتەمەنەکانی خۆم نزیک ببمەوە. ئەمڕۆ بە بۆنەی جەژنی 20 ساڵەی لە دایک بوونمەوە ئاهەنگێکی قەشەنگ دەگێڕێت. جومگەکانم ڕەق ببوون. لە سەر سەکۆی ناوەڕاستی پشت بانێژەکە هەستام، پانتۆڵەکەم تەکاند. سەرێکم بۆ ماڵە دراوسێکەی پشتەوەمان کێشا، ڕواڵەتی حەوشە پڕ دار و درەختەکەیان هێشتا لە سەرێ ڕا خەمڵیوتر بوو. شوێنەواری هێلانەی باڵندەکان لە نێو چڵ و پۆی دارەکانەوە دەبینرا. دەستم بۆیان ڕاداشت، هێکڕا دەنگێک لە شوێن خۆم ڕایچڵەکاندم، ترس و بیم تەواوی بوونی داگیر کردم و ئێشێکی زۆر لە کەمەر و پێم هەڵسا. وەرسووڕام. شادی نازدار، شۆخ و شەنگ بە پێکەنینەوە لە بەردەمم وێستابوو. بە تووڕەییەکی ساختەوە گوتی، ئاغا جەنابیان لێرەن، ئێمەش سێ دەمژمێرە منەی دەکەین، ئێوە چیتانە؟ لە لایەکەوە دایە دوو کاژێرە لە ژوورەکەی خۆیدا بە تەنێ دانیشتووە، تۆیش لەم لاوە چوون زارۆکان تۆراوی و بۆ ئێرە هاتووی. ئەم هەموو میوانە چاوەڕێی جەنابتن، لێرە چ دەکەیت؟ وتم، بە بیرەوەرییەکانی 20 ساڵی ڕابردوودا دەچوومەوە. شادی وتی، چەند سەیرە، دایەش هەمان شتی گوت. ژووری میوانەکە جمەی دەهات. گورج لە نێو منداڵەکاندا ون بووم. کوروش هاوپۆلە بزێو و ڕووخۆشەکەم دەستی بۆ ئەو وێنەیەی بە دیوارەکەوە بوو ڕاداشت و گوتی، وەرن بۆ ئەم وێنەیە بڕوانن، شەهاب چ بچکۆلەیە، فرە خوێن شیرینە، ئەو وێنەیە هی کەیە؟ وتم، لە پۆلی پێنجەمی سەرەتایی بووم. ئەی ئەم ئاغایە کێیە بەو شێوەیە لە ئامێز گرتووی؟ لە وێنەکە ڕامام و بە هێمنی گوتم، ئەمە، ئەمە باوکی ئارشە.